به بولتنان و چند جوار را پیش کشت. ل ترکیه ایریشه که دن دجی کارکرین کرد هاتا کرن هجماره که کارکران جمردین و چوبونا باجار دوزجای ترکیه لور گفا کشتن و درخستن وان هاتا کرن. دم پارتی راگهاند او دقا به ناو آخافتنا ناوبرا عبدالله اوجالان و شانده که سرکردین پککل امرالی هاتیا بلاف کرن هاتیا دستکاری کرن جبو تکدانا پیواجویه لیرات ناکیا که شانده که بلند جقندی لیوچوی امرالیه. لپایتخت عراق لبغداد خو پیشاندان در چوین زانینگه و پیمانگه و خودی باورنامه بلند در باسی روژا دویم بو ایرو پفچون دناو براوان و هیزین امنی دادر کد. سروگرکان ارتش پاکستان عاصم منیر چو تهران او دیارترین ناوبنکار دانستاندرین ده ناوبرا ایران و آمریکا دایه. وزیر دروی عمان جی سبه ده سردان تهران بکه. وزارت دروی سوریه پشتراس کرد و شانده که وانیا بلند به سروکاتی وزیر درو اسعد شیبانی روژا یکشنبه اردنه بگه شانده که بلند اسرائیل جوی آیه. هجماره که کارکرین کرد جه مردین باکور کردستان و با کارکریه 13 ساعتان ری چوبون حتی که گشتن باجار دوزجای ترکیه لوی در راستی ایریشی هاتنه. پشتی ایریشا زنگل داگه ایریشا که دنجی به همان آوایی لنافچه جمایر گمشووا یلن سر به نافچه دوزجه سر به پارێزگا دۆزەیە ترکیە قەومیە لە گوری زانیاریان دەماکۆ ماڵباتێکە کورد چۆیە لە حەوشێ ڕونشتنە ماڵێکە بشخۆرە ماڵێک گرتنە بکرێ کارکەرن لە حەوشێ ڕونشت بوون گرۆپێکە خەلکێ وێ ناوچەیە ماڵەوان دۆرپێچ کردبوون کەسێکی وان وەکە دەدیمەنەشدا خویا بکە کێرکێک دەدەستە ویدایە گەفێ لەوێ ماڵباتە کورد دخوا وێ کۆمە ji malbata Kurd xwastina ku ji vir derkevin. Weke Zungul dagê. Dozce jî bajareke ku salane hejmareke zêde ya karkerên Kurd ji Bakurê Kurdistanê ve ji bo derbazkirina debara jiyana xwe bi destxistina pereyekê diçine vî bajarî ji bo karkeriya werzane. Di derbarê vê bûyerê de parêzgariya Dozceyê daxuyaniyek belav kiriye. Di daxuyaniyê de dibêje. Ev bûyer ne li dijî tin nasnameyan e. Lê bûyereke takekesiye. Her wiha lê gorî daxuyaniyê ev kesê ku kêrik di destê wî de bûye û gev xwarine piştî dadgekirinê hatiye girtin. Parlamenterê Dem Partiyê yê Koca Eliyê Omer Faruk Gergerîoglu di derbarê bûyerê de ji rûdawê re ragihand. Ev divê bûyerê ji nizîk ve bişopînin. Dê ji bo rêgirtina li êrişên dijî karkerên Kurd nameyekî bidin Parlemana Tirkiye. Wezîrê Dadê Tirkiye Akin Gürlek ragihand ku li ser êrişa li dijî karkerên Kurd li parêzgeha Zungul dagê lê pirsîna dadweriyê dest pê kiriye. Wezîrê Dadê Tirkiye dibêje ku ji bo tespîtkirina hûrgiliyên êrişa li ser karkerên Şernixî lê pirsîna wan dest pê kiriye. Van karkeran ku ji bo komkirina findiqan çûbûna bajarê Alaplî yê parêzgeha Zungul dagê ji aliyê gropekê ve rastî êrişa bikeviran hatibûn. Gürlek dest nîşan kiriye ku dozgeriya giştî bi hûrgilî ve lêkolînan dike. Rêkarên pêwîst ji wan girtine berxwe. Hişyarî da welatiyan ku li ser torên civakî bi peyamên xirab nebin sedema provogasyonan û alozkirinan. Dibêje ku giring e bûyereke wiha ku bi takekesî bi nav dike nebe sedema têkdana aramiya civakê. Wezîrê Dadê Tirkiye tekez kir ku parastina maf û ewlehiya hemû welatiyan dibin garantiya dewletê de ye. Tawanbar dê li gorî yasayê bêne sizadan.
لجنه چاودری و دستی شانکردنی یا ترکیه که در چارچوبه یا یاسای پیواجو چارەسەری ده هاتیه دامازراندن ده ایرو جوین خویا یکم ساز بکه. برپرس نویسینگه رودابه لانقره شوکت هرکی ده داوین زانیاریان لسر و جوینه بدم. شوکت دم باش ام بزانه بناف جوینه ساعت چند دست پیدا که و بقاسی تو بزانی ده یکم جوینه وان بحثا چه بیده کرن؟ بله دم باش جعفر ساعت سه جوینا و لجنه که و یکم لجنه پشتی یا ساعت یا پسند کردن تی دامزراندن دو لجنه ده بینه درست کردن یک جوان لجنه که حکومیت دولتی که هاتی دامزراندن پیک هاتی زیادتر وزارتان وزارت کار نوخو وزارت داده وزارت بروانی سکرتری دسته نشتمانی لجنه دسته نشتمانی سکرتری سرکوماری جخوالی سرکاتی ویژی آلی کاری سرکوماری ترکیه جودت یلماز دکه یکم لجنهات دامزراندن روی یکم جوین خو صحسی انجام داده دی یکم جوین د زیادتر د نقشه‌ای و کمیسیون و لجنه و هر وا کمیسیون و دی بنا دست نشان کردن جبر کو لجنه و که سیوانه که لجر و لجنه اند کمیسیون دی بنا درست کردن هر یک جوان جدی خودی هر کو د صلاتک به پامو پروسه چاودری نرخاندن و دی جالی وان کمیسیونان و بین شوپاندن تشتیلی هری گرینگ و کو چند روزه کن هم شان دادن پارتیا امرالی جی بحث که همجی مدیاجی بحث که کو ریبری پکه که عبدالله جلانجی دی وک اندام که یک جوان کمیسیونان بیت قبول کردن دی چه به فرمی راست راست وک اندام کمیسیون به چه کمیسیون که هب کو تنه هف آهنگی دیگه امرالی به که هر کو دسلات و او بله داوی استاتیو جلانجی کاری وید و پروسه دیجی دی دست یک جوان کمیسیونان بیت مشان گله گرینگه جبر کو نقاش شکل پشتوی مسئله یا جعفر نقاش استاتیو شواز کارکردن اوجالان یاد پروسه ده به که ایدی کارکردن اوجالان یاد پروسه دیجی دیگه فرمیاته که دیگه رسمیاته که چه کمیسیون سردان امرالیه بکه و که اندام کمیسیون به یا جی نبه ایدی جبر کو فرمیات دندک حساسیتن لی با آوای که پراکتیکی اوجالان دیدنا وان کمیسیونان دا کار بکه دستلات دوی اون کو چاودری پروسه بکه راپور آماده بکه اگر پیوز بکه پارلمان توی آگاه دار بکه لسر روشه و حتی اگر پیوز به پارتی سیاسی جا آگاه دار بکه راپور خو پیشکشیوان بکه پیشکشی لجنه گشتی پارلمان توی بکه هر وها بشوی که گشتی چاودری و پروسه بکه راپوران آماده بکه بلیارن نه قانونی نه و نه قانون نه یاسانه لی و که شیرتن و که پیش نیازن داویه راپور دید جالی لجنه اولکاری نشتمانی مگکای و بین پسند کردن و در روزنامه فرمید جی بین بالاو کردن پشتی به قناق ایدی یاسا به تمامی تبجیه کردن ایدی گری لایم پکه که دست به وگره دکن و او چاکرین و ترفورمین ده یاسا این فاز دهاتی نکردن ایدی به تمامی دکونه مریت با هوایی کی لجنه کدیش دی بیت دامزرانده جعفر اوجی دی جهفده کسان پیکت او لجنه که حکومی زیدتر لجنه که یاسا وات سیاسیه لپارلمنت و دیویت دامزاندن اندام پارلمنت و پارتی سیاسی دی اندام خوب دن وی لجنه حتی نه کارج بو وی لجنه دست پینه کریه لی قاسی که هم دزانن یکی ماه پیشیامه که دی پارلمنت و دست بکار بکه یک سروک پارلمنت و نومان کرتولمش که دی سروکاتیا وی لجنه جی بکه دی بانک الپارتی سیاسی آلین سیاسی بکه که اندام خود دست نشان بکه جبلی ای پارتی اجنو رفاه حتی نه پارتی دی دیاره که آماده نه یک یعنی اندام خوب دنه ویلش نه دیده لگوری کرسی هر پارتی چند اندام بر بکون دی چند کی جان پارتی بنا ندیاره حتی نه لیلش نه کدیجی دل پارلمان توی بیت درست کردن صحت سیه یکم جوینه و که ما گفت زیادتر دی نقشه‌ای و ارکو دستلات و شواز کار کردن و لجنه و هر وا کمیسیون وی دی بنا دیار کردن عالیه کی عالیه که حکومیه و تا بروکراسی دنافده یا وزارت داده یا وزارت کار نافخوی و سکرتری سرکوماریه عالیه که دی سربازیه یه وی کمیسیون اجبر که هم دستگاه استخبارات هم وزارت بروانی همجی بروکراسی اولکاریه دوی کمیسیون د جی دیگرش بروی چنده گله گرینگه راپورن گله گرینگه ندی حکومت دی بریار خود درباره وی پروسه دل گوریوان راپوران بده راست و که مگو نابنه یاسا دی ببینه نقشه
ریک جبو جی بجی کرنا و یاسای عمل بنده بن جعفر ساعت سه دماکو جوین دست بکر رنگ زیده تر آگاهیش بگهنه بردسته ملی کم زیده وکه قناغه پراکتیزه کرنا و یاسایه دیم بحثا وی کتکن کانه او یاسایه دی چوا بکوه مریت دی چوا بیت پراکتیزه کرن چوا دی کار پی بکرن او جی همو آماده کارین وی کنه درست کرنا وان لجنیان وان کمیسیونا دی چارچوه وی یاسای ده تینه کرن هجمار 7595 هجمار وی یاسای کو وکه یاسای آشتی یان یاسای خورد کرنا هف گرتنا جواکی یان وکه یاسای چارچوه گلک نوین جوده هنه دنا مدیه دلی یاسای هجمار 7595 ده چارچوه وی یاسای ده جی ایدی هم ده روز برش کمیسیون و لجنه نو بین هم ده پارلمنت هم در وی پارلمنتو جان قریبت مرموز پاس بو زانیاریند دم پارتی داخوانی که فرمی بلاف کرده داده بیجه او دقین وکه ناوروکا آخافتنا هجماره که سرکردین پککی و عبدالله اوجالان لامرالی هاتیه بلاف کرن دقو گرتنامه راستنین و هاتنه دستکاری کرن. او داخوانی جی پشتی وی که هاته بلاف کرن که دقه که نویسکی یا 44 روپل ده تو رنجواکی دا بلاف بونه. ده گوتن که ناوروکا آخافتنه که ده نوبر عبدالله اوجالان و شانده که بلند یا پکه که لامرالی هاتیه کرن. لگوری وان نوتن که هاتنه بلاف کرن. مها شباتا ای سال شانده که پکه که جقندیلی و برنه بو گراوا امرالیه. شوکه جی لجم عبدالله اوجالان مانه. دیالوگه که دور و دریج دنوبر وان اوجالان ده هاتیه کرن. لگوری و ادعایه شانده پکه که کوچوی امرالیه اف کسن. دوران کالکان، صبری اوک، هلین امید، راپرین و بشار. او به ساعتان به اوجالان را رون نشتنه به آمادابونا برپرسکی ترکیه بحثا گلگ مجاران کرنه. دقاوی دیالوگی جه 44 روپلن. اوجالان پینگا و 15 طباخه به شاش ددزانین و دبیجه. جسادی نوحت شوازا چالاکی 15 طباخه نه او شواز بو کووی دانی بو. جسادی نوحت و 5 و چالاکی جی لدر وی کنترول آوی بو. جدوران کالکان را گوتیه. دبکو 15 طباخه نه هات باکرن چه نبویا. و روشه ری لبر شکست و وندهیان وکر. دری لبر تکچونا به تواهی وکر. ری لبر چیبونا شوازه که گریلا گرت. اوجالان ده همان دمیداد بیجه که دوران کالکان خودی فداکاریه که وکر درویشانه. لی نکاری بو شوازه من یا سیاست ناس بکه و شروع بکه یانجی فهم بکه. عبدالله اوجالان هر واجه صبری اوکرا جی گوتیه تو ندزانی چوا بجی نه چوا شر بکی. اوجالان جوان عاجز دبه. چما چالاکیا توسا شکرنه. او چالاکی و ایریشا که پشتی راگهاندنا پیواجوه چارسریه لسر سازیا پیشا سازیا سربازیا ترکیه لانقری هاته کرن که به دمه پکه که به فرمی برپرساتیا و ایریش گرته سرخواه. ده درباره پیواجو اداجی عبدالله اوجالان دبیجه تنه از دکارم پیواجو انتگراسیون بریوه ببن. گلک بحث و گلک سرپیهاتی ین تا که کسی جی دوی دقیقه ده هنه که هاتیه بلاف کرن وکه ادعا که اف دقیقه گوتنا دنوبره اوجالان وان سرکدین پکه کنه. و جا دم پارتیه ده درباره و یکی دا داخوین یک دایه. شانده دم پارتیه یا امرالی راگهاند بلاف کرنا وان دقان هولین تگدانا پینگاوین اوجالان و پیواجوه نه. داخواست کرد که کس گرینگی نده وان زانیاریان جبر که بیبنگه هن. لرات نکر که شانده پکه که سردانا امرالی کریه به اوجالان را رونشتیه. چافکانی که دیپلماتیک لوزارت درباره سوریه ج آژانس فرمی آبی ولاتی را اشکرا کریه که شانده که بلندیا سوریه به سروکاتیا وزیر درباره اسعد شیبانی روزا یک شنبه و تا دو لأردن دیگه شانده که بلندیا اسرائیل جویایه. او جوین به ناوانکاری آمریکا هاتیه کرن و که به چافکانی سوریه گوتیه به آرمانجا کم کرن آلوزیان و پشتگیری آرامی لسوریه و نافچه هاتیه لدار خستن. دوی هفدیتنی دا سروکین استخبارات گشتی و سربازی سوریه جی آماده بونه. گفتگو لسر دانینا مکانیزم راوستاندنا ایریشن اسرائیل و گرتن و به سردا گرتنا ولاتیان دناوا سوریه دهاتیه کرن.
بریاره کو مظلوم عبدی و الهام احمد سردان شامه بکن و نوچه که کو بلازن نوچه که نویا کام بزانه بن زانیاری هرگلی چه ندوی درباره ده هفکار ما سولید محمد بیج شامه و به من رابع سولیندن باش کامندک زیادتر بحثا به نوچه جمع رابکه کو مظلوم عبدی و الهام احمد دکنگی بچن شامه جبو چما بسته که بچن سولین دم باش جه شامه و تو مرای هم بزانه بن ده درباره وی نوچه کودی بیجه مظلوم عبدی و الهام احمد سردان شامه بکن اگر زانیاریات جمرا بیج کشه انترنتی هیا دنگ ناگه هفکار مالی ویداری پاشه میزانیاریان بدن شغل پیهف شاندن سربازی و دیپلماتیک دشنه تهران پایتخت ایرانیه یا ایران جبروان آلوزین کل نافچه هنه جبر کو ایرو مجارک گرین که یافجر راگهاندنا شر آبوری آمریکای لگل ایران یک ایرو دی دست به بکه فرمانده ارتش پاکستان کو سروک ارکان ولاتی جی جنرال عاصم منیر به مبستا هفدیتنا لگل رایدارن پلا بلندین ایران گشت پایتخت ایران تهرانه ده چاوره کرن کو او ده گل برپسند بلندین ایران بجوه هوا هنگین دواری اولهی و سربازی دا و ده درباره سینور دناوبر پاکستان و ایران اجرا بدن خینه لی جعالی دن او ناوبنکار سرکی دناوبر آمریکا و ایران دایج بردف که وزارت در و یا ایران اسماعیل بقایی اشکرا کرد که وزیر در و یا عمان بدر البوسعیدی جی دست به سشم سردان تهران بکه بریاره که البوسعیدی لگل وزیر درویه ایران عباس عراقچی بجوه داکو لسر مجارن دعالی و هر وها پیشهات نافچه باخون. بقایی دست نشانگیری کو اف سردان وزیر درویه عمان ده چارچوبه خودکردن پیوندی ناوبر تهران و مسقط دانه و بردوامی مشاورین سیاسی درباره پیوندی ناوبروان دو ولاتان و روشا نافچه ده هیا بتایبتی ده درباره تنگا و هرمز ده کو گفتگو یک ده ناوبر ایران و عمان ده هیا جبو چوانیا بر و برنا تنگا و هرمز تبی کو دگوتن رکافتن جهاتیا کرن تنی مایا را بگهینن ل در دورا 2 هفته در باز بون و رکافتن هر نهات راگهاندن ایرو آمریکا ده شر خوی آبوری دیگر ایران راب گهینه و دست به بکه وزیر خزینه آمریکای اسکات بسنت اف کمپینا نو بکه دی دای یا آبوری و تا روژا ایرش برن مازن ده ایرشا لدجی نیاره که دای زانین وزیر خزینه آمریکای بالکشانده سر مجاره که یکم جاره وها به اشکرا برپرسک بلندی آمریکای بیجه بسنت گوت اگر ایران ده برسا و وان گواشن آبوری دا چه ایریشی هزن آمریکا بکه چه ایریشی ولاتین کنداوی بکه او ده یکسر برسا و که سربازی بدن ده بجه دونالد ترامپ جبو برسا و که وها تنجی قد دو دل نابه بریاره که وزیر خزینه آمریکا اسکات بسنت سر سبا ایرو بدما واشنطن که دبا پشتینی ورو بدما حولیره ده کنفرانس اگر روزنامه‌وانی دا کمپینا تندترین جزاین آبوری ده دیرو که دا لدج ایران راب گهینه بسن لسرناو اداره دونالد ترامپ داخل همو ولاتن هفت پیمان و ولاتن دنیا جهانی کرد که پیوندین خواهین بازرگانی دگل ایران ببرن نخواده راستی سزاین گرانین آمریکای ببن سکات بسنت ده گوتاره که دا جبو روزنامه فاینانشال تایمز دیار کریه که آرمان جوان هلوشاندن آبوریا ایرانیه دا کو دا قادا ناو دولتی دا ایران بتنه بمینه و ایزوله ببه هر وها سروک آمریکا دونالد ترامپ جی بری بی دتورا جواکیا تروس سوشیال دا هشیاری دا بو هر ولاتکی که آلیکاریا ایرانی بکه دبیجه هر ولاتک آلیکار ایرانی بکه که ایران خواهد دور پیچن وان وردزه دی روبروی سزاین دارایی گران آمریکای ببن دونالد ترامپ افغانا خانوشی وکه شر آبوری بیوینه بنافکریه. جالیدن سوپای پاسدارن ایران دبیجه که ایران خودی ازمونو خودی رین تایبته داکو لهمبری شر آبوری راوسته پیوندین خواهد دگل ولاتان بردوام بکه.
بردف که سوپای پاسارên Îranê dibêje ku daxuyaniyên Donald Trumpên li ser şerrê aborî danpêdaneke rasteraст ya şikista Amerîkayê di meydana şer de ye. Di vê navberê de pisporên aborî û siyasî jî balê dikişînin ser şiyanên Îranê yên ji bo têkdana aramiya navçeyê. Seroka Stratejiya Kelopelên Cîhanî li Banka Şahaneya Kanadayê RBC Helîm Croft dibêje ku hîna nezelale ka ev givaşên zêde dê riftarên Tehranê biguherin yan ne. İran heta niha jî dikare êrişê keştiyan li Tengava Hormuzê bike. Zererê bigehîne jêrxana enerjiyê li Rojhilata Navîn. Li Silêmaniyê kempîneke ye, kempîna niştîmanî ji bo parastina ala Kurdistanê û nûkirina alayên Kurdistanê. Ku ev jê ji Aliyê Kurdistan Foundation ve hatiye rêkxistin niha koma çalakiyan birêve diçe li Silêmaniyê em dibînin niha birgeyeke mûzîkê û strodan tê pêşkêşkirin. Ava jî ew strana Kurdim ji aliyê vê grupê vekota pêşkêşkirin ev strana ji xwe bi navûdeng e ku ji aliyê du hunermendê diyariyên Kurd ve hatiye kirin ev jî Gara û Eyûb Elî ne ji xwe her kes dizane. Ev stran li vê derê careke din hate gotin ji bo ku ala Kurdistanê parastî be û alên Kurdistanê ku li ser her cihekê hatine heldan bêne nûkirin. Em biçin Bexdayê li paytexta Iraqê xwepêşandana derşûyên zanîngehan û peymangeha xwedî bawernameyên bilind derbasê roja duyêm bû. Xwepêşanderan îro hewildan ku bi zorê derbasî nava avahiya Wezareta Darayî ya Iraqê bibin da ku daxwaza mafên xwe yên damezrandinê bikin. Lê di navbera wan û hêzên emnî de aloziyek derket. Nûşeganê Rûdawê Ziyad İsmaîl li cihê Bûyerê bû vê ragihand ku di navbera xwepêşander û hêzên ewlehiyê de alozî derket. Hêzên ewlehiyê ji bo rêgirtina li derçûyên ku dixwastin biçine navavê wezaretê de rêbigire tedbîrên xwe yên tund bergirtibûn. Ev xwepêşandan piştî vê yeketê ku daxwazên wan kesan ji bo bidestxistina derfetên kar di nava saziyên dewletê de heta niha nehatiye cêbicêkirin. Wezîra Çandiniya Herêma Kurdistanê niha daxive em ê beşeke vê axaftina bêger Talibanî ji bera veguhezin. چۆنیەتی پەروەردەکردنی زەیتون و لە چۆنیەتی بەرەمهێنان و بە پیشەسازیکردن و خستنە سەر سفرە و خوانەکانی لە هەرێمی کوردستان و بتوانین لە ئایندە بیکەینە براندێک کە بتوانێت ڕکابەری هەموو ئەو بەرهەمە هاوردانە بکات کە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا هەن. بەڕێزان، ئەمڕۆ خۆشحاڵم کە لەم ئیڤێنتە کۆتاییە گرنگەی پرۆژەی کۆریزدا لە خزمەتتان دایم. پرۆژەیە کە بە ئامانجی بەهێزکردنی ناوچە گوندنشینەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی پەرەپێدانی بەردەوامی زنجیرە بەهای زەیتی زەیتون کە لەلایەن وەزارەتی دەرەوە و هاوکاری نێودەوڵەتی ئیتالیا لە ڕێگای دەستگای هاوکاری گەشەپێدانی ئیتالیاوە فەند کراوە و لەلایەن پەیمانگای سیهامباری بە هاوکاری لەگەڵ وەزارەتی کشت و کاڵ و سەرچاوەکانی ئاو لە حکوومەتی هەرێمی کوردستان جێبەجێ کراوە. ئامادەبوونی هەمووتان لەگەڵ ئێمە ئیمڕۆ گەواهیدەری ئەو ڕاستیە کە ئێمە هەمومان بەیەکەوە لە بەرەو پێشبردننی کەرتی کشت و کاڵی هەرێمەکەماندا هاوبەشی یەکتری دەکەین. بێگومان ئێمە لەم پرۆژەیەدا کۆمەڵێک گرنگی و تایبەتمەندی و ئاڵنگاریشمان هاتە پێشەوە کە دەکرێت بیکەینە نەخشە ڕێگەی چۆنیەتی کارکردنی ئایندە لە بەرەو پێشبردننی سێکتەری باغداری و بە تایبەتی بواری زەیتوندا کە من دەمەوێت خاڵ بە خاڵ ئاماژەیان پێ بکەم. خاڵی یەکەم گرنگی مێژووی و ژینگەیی کەرتی زەیتون لە هەرێمی کوردستان. لەوانەیە لە لای زۆربەمان ڕاستیەک شاراوە بێ کە چاندنی زەیتون لە هەرێمی کوردستان و ناوچەی میزۆپۆتامیا ڕەگ و ڕیشەیەکی مێژووی قوڵی هەیە. دەگەڕێتەوە بۆ سەردەمە دێرینەکان هەر لە دارە دێرینەکانی پەرستگای لالش و ناوچەی بەعشیقەوە
کە بە یەکێک لە ناوەندە گەورەکانی چاندنی زەیتون دادەندرێت، هەروەها ئەو مێژوە دێرینەی کە لە چاندنی زەیتون و بەرهەمهێنانی زەیت لە قەزای کۆیە لە دێرزەمانەوە بوونی هەیە. ڕاستیەک لە ئەنجامی ئەم پرۆژەیەدا بۆ ئێمە دەرکەوت کە دارێکی خۆڕسکی زەیتون لەسەر شاخێک لە گوندی حاجی قەڵای دەشتی کۆیە دۆزراوەتەوە تەمەنی سەرووی 1000 ساڵە بە کوالتیەک کە جیاوازە لە کوالتی زۆربەی ئەو دارانەی کە لە ئێستا لە دنیادا بەرهەم دەدەن. تاوەکو دەگاتە خاڵی وەرچەرخانی ساڵی 2007 کە تێیدا وەزارەتی کشتوکاڵی حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەیەکی سەرەتایی دەست پێ کردووە بۆ بەرفراوانکردن و دابەشکردنی نەمان بەسەر جوتیاراندا بە مەبەستی پەرەپێدانی کەرتی زەیتون. لەبەر ئەوە ڕای دەگەێنین کە زەیتون هەمیشە بەشێک بووە لە کلتور و ئابووری هەرێمی کوردستان و ناوچە گوندنشینەکانمان. لە ڕوانگەی ژینگەییەوە داری زەیتون وەک دارێکی هەمیشە سەوز ڕۆڵێکی کارا دەجێڕێت لە خۆگونجاندن لەگەڵ کەشوهەوای نیمچە وشک، پاراستنی خاک لە داماڵین و گلدانەوەی کاربۆن و هێشتنەوەی هەمە جۆری زیندەوەری، بە تایبەتی لە دۆخی ئێستادا کە گۆڕانکاریەکانی کەشوهەوا کاریگەری گەورەی لەسەر عێراق و هەرێمی کوردستان دروست کردووە و مەترسی کەوتۆتە سەر ئاسایشی خۆراک لە هەموو جیهان. وەزارەتی کشتوکاڵ لە کەرتی باغداریدا لەم کابینەیە هەنگاوی گەورە و استراتیجی دەست پێ کردووە. ئەم پرۆژەیە بە شێوەیەکی پێشکەوتوو ئەو هەنگاوانەی کە دەستمان پێ کردووە لە باغداری زەیتوندا بە دامەزراوەیی و بە شێوەیەکی پێشکەوتوو دادەڕێژرێتەوە. هاوشێوەی وڵاتانی پێشکەوتووی دنیا کە تیایدا ئیتالیا لە گەورەترین و بەناوبانگترین وڵاتانی بەرهەمهێنەری زەیتون و زەیتی زەیتونە. خاڵێکی تر کە ئێمە لەم پرۆژەیەدا توانیمان تەرکیزی لەسەر بکەین داتای بەرهەمهێنان و قۆناغی ئێستای کەرتی زەیتونە لە هەرێمی کوردستان کە لە ڕابردوودا ئێمە نەمانتوانیوە خاوەنی ئەم داتایە بین. وزیر چاندنی و چافکاری ناوی هەرێما کوردستان بێگەر تاالبانیە کۆ بەحسا بە تایبەتی سامانە زەیتونێ دیگە کۆ دەبێ ئێڤێنتێدا گرنگی پێهاتیە داین و کۆنسۆلێ ئیتالیاش لەوێ دەرەیە پرۆژێکی هەڵبەشێک و ji بۆ پێشخستنا سامانە زەیتون لە هەرێما کوردستانی. بەردەفکە وەزارەتە دەرڤەیە ئیرانê ئیسماعیل بەقایی کنفرانسا ڕۆژنەماوانیە هەفتیانە هەیە بەشەکەوێ کۆ بەریانە ئاخیوی بووە ئەمێژە فەرەڤە گوێزن. سڵاو جنابی دکتۆر ئەم کاتت باش پرسیارەکەی من لەسەر بابەتی سەردانی دکتۆر قالیبافە بۆ عێراق بابەتی بەتایبەتی ئەو ڕووداوانەی کە لە کاتی سەردانەکەدا ڕوویدا و بەتایبەتی ناوی کەنداوی فارس من دەمێ بزان هەڵویستی ئێوە چیە لەسەر ئەو دەستەواژە چاواشەکارانە کە بەکارهێنران لە کاتی سەردانەکە و چۆن پەیوەندیەکان دەگۆڕێت. هەمووتان دەزانن کەنداوی فارس زۆر گەورەتر و بەخشەندەترە لەوەی کە بەهۆی هەندێک شەپۆلۆ یا هەندێک کەسانێکی هەوڵەدەن لەسەر شەپۆلەکە بکەون ناوی کەنداوی فارس تووشی گۆڕانکاری بێت لە کاتێکدایە کە کەنداوی فارس ڕوبەڕووی هێرشی دەسرێژکارانەی وڵاتانی بێگانە بووەتەوە. هاوڵاتانی عێراقی گەورەتر و ئاقڵتر لەوەی کە کاریگەری ئەو چاواشەکاریە و ئەو ناوە جوگرافیانە بکەوێتە سەریان. ئەو ناوانە بەڕاستی ناوی هاوبەشی ئێمەن و دەبێت ئەم دەسەواژانە بۆ بەهێزکردنی پەیوەندەکان بەکاربێت نەوەک ئەوەی کە ببێتە هۆی جیاوازی و دوورکەوتنەوە. لەبەرەوە سیاسەتی ئێمە لەم ئاراستایە و پێم وایە پێویستە ئێمە کاری لە پیشێنەی خۆمان کە هەم بۆ ئێمە گرنگە و هەم بۆ عێراق گرنگە بەتایبەتی لەم هەل و مەرجەدا کە بۆ ئێمە گرنگە دەبێ خۆمان بپارێزین لە قسە و قسەڵۆکانەی کە هەبووە لەم سەردانەدا. هەندێک ڕوونکردنەوە لەسەر تۆندکردنەوەی گەماڕەکاندا بەڵام وەزیری گەنجینەی ئەمریکا ئەمڕۆ
دەڵێت ئیدعای کردووە کە ئەم گەمارونانە کە بریارە بسەپێنێت زۆر تونترن و کنگرێسی ئەمریکاش لایەکی دیکەوە سەرۆکی کنگرس ڕایگەاندووە کە بە زوویی دەڕۆینە ناو قۆناغێکی گرنگەوە کە ئەویش کۆتای پێێنان بە جەنگی ئێرانە. هەڵویستی ئێوە چییە؟ چەند جار گوتم ئەگە چاو لە مێژووی ئەم 5 دەیە بکەن سەر دێڕەکان نابێت ئێوە فریو بدات و بمان ترسێنێ بۆ نمونە ماکسیموم فشار و ئەو پەڕی فشار یا ئەوەی کە دەڵێن گەمارۆی کەمەرشکێن ئەمانە بەڕاستی هەموویان یەکشتن و خەڵکی ئێران و حکوومەتی ئێران دەزانێت پاشەکشە لە مافی خۆی ناکات لە هەر هەرجوو مەرجێکجا بێت چ گەمارۆ بێت چ گوشاری ئابووری بێت و هەموو سیاستانە شکستیان هێناوە و خەڵکی ئێران بەبەردەوام پێشانی داوە کە پێداگرە لە پاراستنی مافەکانی خۆی و ئەم قسە و لێدوانانە بەڕاستی ئەو چەواشە بیرکردنەوەیە کە بەرپرسانی ئەمریکا بەڕاستی و بەدەستیەوە ئەناڵن و بەکاری دەهێنن ئەوان وایان دەزانی کە لە ڕێگەی سەربازیەوە دەیانتوانی ئێرانیەکان بە چۆکدا بێنن بەڵام ئەمجا خەفتنا بەردەف کە وەزارەتە دەرەوەی ئیرانی ئیسماعیل باقایی بوو کۆ دەربارەی تایبەتی دو مژێران داخەوی یەک ئەف دۆر پێچێن کۆ ئیرۆ بڕیارە ئەمریکا ڕابگەینە کۆ بەسەری ئیرانیدا دەساپینە و هەروە مژارە کۆدنە بەغدای ڕوودا بوو ji بۆ سەرۆکێن پارلەمانین ئیران و عێراقێ لەسەر ناوێکیان داوێ. لە هەرێما کوردستانê ji bo xulên bihêzkirinê bo xwandinê pirtûkên Wezareta Perwerdeyê û pirtûkên fermî êdî bi awayekê hatine ji bîrkirin madeyên din cihêwangirtina madeyên xwendinê ku ji aliyê mamostan û hûndek kesan ve têne çêkirin vê yekê barê aborî ji bo malbatan giran kiriye ji ber ku nirxê wan giran e. Aylîn ku xwendekarek ya dibêje ku ev pirtûkên fermî yên xwandinê bi kar nayîne ji bo xulên havînî û xulên bihêzkirinê ji xwe melzemeyan bikartîne bi neçarî diçe wan dikire pareke zor jî dide. Ji aliyê din sektora perwerdeyê bi vî awayî tûşi bazirganiyekê bûye ji ber ku parê wê zêdetir e yanî parê wan madeyên xwandinê tê diyarkirin ku hindek mamosta mafê çapkirina PDFên xwe bi $30,000 difrûşin çapxaneyan. Mamosta Gilpe behsa kêmasiyên de pirtûkan da dike pirtûkên fermî dibêje ku xwendekar ji bo famkirina mijaran zêdetir têgihiştin ji xwandinê diçin wan madeyên taybet bikartînin. هاوینێکی پڕکۆشش و وانە خوێندن بووە بۆ ئایلین ئەو ئەمساڵ دەبێتە پۆلی 12 زانستی ئایلین کەوانەکانی دەخوێنێت هیچ کتێبێکی لە بەردەم نابینیت مەلزەمە شوێنی بە کتێب چۆڵ کردووە و بووە بە بارگرانیەکی دیکە اسمه قرطاسي على ملزمة كوا كونيا يصير مزي أو ماموسين بديه ملزمة كي ماموسين كش أوني تقولهم قرطاسي شو بدرس كي تبي إلا بتسوي قرطاسي كماموسين داينا لبوت هيتي لا شش كم ترنبوا ملزمة فيزيام هش بيان نوبو ملزمة كيمياء هردو كورسك أو ببنجي بو أو بششي بو كورسيا كم أو أحياء كورسي دوم ببنجي كري أحياء كورسيا كم بششي كري بالكارين بديكري ئۆردەرێکە بۆ قوتابیەکی پۆلی 12 زانستی کە لە کەلار دەژیت داوای کردووە بە ئۆنلاین بۆی بەگەیاندن لێرە مەلزەمەی هەر حەوتوانەکەی بۆ بچێت هەڵبەت ئەمە مەلزەمەی هەر حەوتوانەکەی بۆی پێچراوەتەوە نرخی هەر یەکێکیان بە نزیکەی 8,000 حساب کراوە بە کۆی گشتی بەگەیاندنەوە 6,000 لەسەر ئەم قوتابیە دەکەوێت ئێرە جیهانی مەلزەمەکانە لە زەوی تا بنمیچ لە هەر خانەیەک چاوت دەچێتە سەر ناوی دەیان مامۆستا بۆ یەک بابەت مەلزەمەی جیاوازیان چاپ کردووە لەسەر ناونیشانی مەلزەمەکان هەر یەکە بە جۆرێک بەخۆیدا هەڵدەدا
بۆ نمونە مەلزەمەی فیزیا لە فیزیای سادە دەبینی بۆ پوختەی فیزیا تا دەگاتە ئیمپراتۆری فیزیا. ئەو ساڵ 170,000 تەڵەبەی پۆلی دوازدەمان هەبوو بە وێژەی بە زانستی. هەر 170,000 تەڵەبەکەی مەلزەمەی بەکاردێنی. هەموو مامۆستایەک ئێستا مەلزەمەی دادنی وەکو مەلزەمە. چکە بەڕاستی تەڵەبە ئێستا کە زیاتر پشت بە مەلزەمەی دەبەست لەبەر ئەوی مەلزەمە هەم کار ئاسانیە هەم پرسیارەکان شیکار کرایە. بەخۆی زۆر هەیە بۆ نمونە لە زیندەزانی 150-200 مەلزەمە هەیە لە کوردی زیاتر. بەشێک لە مامۆستاکان PDFی مەلزەمەکانیان بە پارەی زۆر دەفرۆشنە چاپخانەکان. بۆ بەدواداچوونانی ڕوودا و کردوویە مامۆستا هەیە 30,000 دۆلاری وەرگرتووە لە بەرامبەر فرۆشتنی PDFێک و تەواوی مافی PDFەکە بە چاپخانەیەک. مامۆستا گڵپا 10 ساڵە مامۆستای فیزیای پۆلی دوازدەیە. ئەم خانمە 6 ساڵ دەبێت مەلزەمەی خۆی چاپ کردووە. پێم وایە لەبەرەوەی مەرزەمە زمانی مامۆستایە با بڵێن تێگەیشتن لە بۆ قوتابیەکە ئاسانتر بکاتن و کتێب ڕاستە سەرچاوی زانیاریە ئەمە لەگەڵ ئەوە کۆکین بەڵێ کتێب سەرچاوی زانیاریە بەڵام نەخشەی خوێندنی تێدانە باشترین شت ئەوەیە کە وەزارەتی پەروەردە پێداچنەوە بە منهەجەکەی بکاتن. نرخی مەلزەمە لە شوێنە جیاوازەکان لە 5,000ەوە هەن تاوەکو 12 و 15,000یش. مەلزەمەی وانەکانی سیستەم ئینگلیزیەکان گرانتریشن. ئەوان دەگەن بە 20,000 و 25,000 و بگرە زیاتریش. پێم سەربەست ڕوودا و هەولێر. ئەمێ بچنە شامە پایتەختە سووریە و ئافکارەمان سۆلین محەممەد بێجارێ بە مەڕایە پەیوەندی چێبوویە سۆلیندەم باش لوچەکەیە کۆ مەزلوم عەبدی و ئیلام ئەحمەد سەردانا شامێ دەکەن دەبێت دەربارەی داهێرگیری و زانیاری لە جامتەنە کەرەمکە. بەلێ جعفەر دەماتە باش پێشخۆف سەردانا دوایە دوێ مەهێدا سەردانایەکی ئەوە 20 مەهێ بوو و نەهاژی 24 مەهێ ئەف سەردانا دوایە دوێ مەهێدا و فەرمەندارە گشتیە هێدن سووریا دیموکرات مەزلوم عەبدێ و بەرپرساتی لێن دەرڤەیە دەستەیە ڕێبەبەریە خۆسەر ئیلهام ئەحمەد و بەر بە شامێ vena ئەوژیش بۆ لەسکردنا بجهکردنا دۆسیایên ئینتەگراسیۆنە پەیوەندی نەباشە ji ber ku ئینتەرنێت خراپە لە شامێ ev çend cara jî me hewl da lê paşiya me zêdetir zanyariyan di boltinên din da belav bikin di derbarê wê serdanê da. Me behsa rewşexwandinê li Başûrê Kurdistanê dikir û behsa ziman em her li Başûrê Kurdistanê lê li xanaqînê jî bikin ji ber ku rewşa Kurd li xanaqînê baş nîne. Di çend waran da baş nîne. Mamostayekî xanaqînê dibêje ku xelek ji bajarê wan koç dike û diçe. Gotiya ku beriya çend salan 2500 xwendekarên wan hebûn lê niha ev hejmar daketiye bû 5 xwendekaran. Kêşeya xanaqînê dibêje yek û donîne gelek kêşe hene. Xelkê bajar dibêjin ku tenê ta xawan li vir heye ku ew li vê taxê bi tenê hiştiye xelek çûye li taxê bar kirine. Ziman û naslama û axawan jî dibin metirsiyê daye. Welatiyekê xanaqînê eşkera kiriye ku ji sedî şêstî xelkê niha bi erebî diaxivin. Her wiha xurtekî din jî her li xanaqînê dibêje eger tabloya nanxaneyekê jî bi erebî nebe sotemeniyê nadinê. Eva birgeyeke ji bernameya li gel ranca tora medya Rûdawê ku vê carî li ser xanaqînê bû. خانقین بەس سنتەری قەزاکە بە کوردی ماوەتەوە هەر ئەوەیە ئەو نامێنێ ئەمەش نامێ هەمە کۆچەکە یاڕۆ بۆ هەولێر یاڕۆ زۆر زۆربەی زۆری خۆم مامەسام لە مەکتەبی کوردیە و مامەسانیا دەزانێ خوا ئەگەدارە کاتی کە ئێمە هاتینەوە ئەم مەدرسەی گەلمەسێرە مەدرسەی ئێمە بوو ئەم پیاوە ئەزانێ 2500 تالبمان بوو خوا ئەگەدارە وەرە بە ئەمڕۆ یەکشەمەیە مدیرەکە دانیشە بڵێ چەند تەلەبەی لە 2500 بووە بە چەند خوا ئەگەدارە 50 تەلەبەی تایە 2500 والله خۆ مامۆستا خۆم مامۆستام لە مەکتەبە بوو لەگەڵ 2500 مناڵی کورد بووە بە 500 ئێستا بێ بۆ بە 50 گەش کەمە لە پۆلینۆ بەس پۆلینۆی تایە لە یەک و دووەگان هەر پۆلەکان چۆڵە کەس کوردایەتی ئەم شارە بەشی کرا تەنیا ئەم شارە خاکپەرست ئەو بەس تەواو بەس خاکە ئێمە یەکێرە ئەو دوو کەلیمە لاتنان بەس خاکەکە لە بەردەمە ڕەشانیە هەیە من مەقاومەی بە تەنیایی لە شارم ئەهلم لە کەلارە
لەسەر ئەم خاکە ڕام کردووە لەسەر ئەم خاکەش دەرناش کوێرەمە بنم پێ یعنی سەر ڕای هەموو فشارەکان ئامادەنیت خاکی خانەقین بەجێ بێ بەجێ بێڵ ناڵێم ئێمە تورابین ئێوە بیمام علی ئێمە خاکپەرەسین عربەکان لە دێهاتەکانەوە هاتن حتا نیوەڕوو عرب دەبینی دوای نیوەڕۆ یەک عرب لە ناو شانە خانەقینە نایە ئێستا خانەقی لە 160 عربی قساکات لەسەرانەوە خانەکان وکالی نەوتیان هەیە ئەڵێ تا پلۆی دوکانەکانت بە زمانی عەربی نەبێ من بۆم نییە سەرفی بەشی نەوتەکەت بۆت بکەم ئەمەش هەیە ئەمەش هەیە خانەقین بۆ تۆ چییە؟ بۆ خانەقی من باشێکە لەسەر ئەم ئەرزە دڵ و ڕوحم و هەناسمە هەندێکە سەڵێ خانەقین گەرمە بەڵام من ئەڵێم خانەقین پێشوازی و خوڵقەکەیان گەرمە ئێمەش هەمیشە کوردبوومان لەسەرەوەی هەموو شتێکە هەر لە خاناقینێ ژبلی مەترسیە گۆرتنا دەموگرافیە کێمبوونا کورد مەترسی لەسەر زمانی کوردیژی هەیە تەنێ چەند تابلویان دکاناندنەوە بازارێدا بۆ کوردینە یەندن هەموو بە عەربی هاتنە نویساندن هەر لە پرۆگرامە دیگەر ڕەنجیە ڕوودا بێدا کۆ ڕەنسەنگاوی سەرداناوی باژاری کردبوو ئەمێ ببینن کۆ پڕانیەوان تابلوێن کۆلێبێ دەرینە بە عەربینە خەڵک ژی ژڤێکێ ناڕازیە دەبێژە و بەڕاستی مەترسیە لەسەر زمانش ئەمەینە خۆریە چەند بەر چایەمەیە چی هەیە؟ چای هەی بۆ نووسیوتە شایی ئیسردی کورد دەڵێ شایی یا کورد دەڵێ چای ها؟ ئەڵێ چای ئەی خانەقینە خۆشەوە وانی چای بۆ خۆی دیوانی چای وەڵاو خۆی مە حەزەکەی من بەس زۆربەی تابلۆکان هەستەکی شارێکی کوردی ئێستەیە ها؟ زۆربەی بۆسە کتابی عەربی پێو ناخۆش نییە؟ ئەی چۆن خانەقینی هەمووی ئێژن خانەقین دڵمانە ڕۆحمانە ئەی چۆن ئەی خانەقین زمانە هەرە بەخۆ وانە؟ هەرە وەڵە مریشکی برژاوتان هەیە؟ ئەی مریش برشاوە یان دجاز مەشویتان هەیە بەس مەشویە لە ماڵەوە کورد دەڵێ چی لە خانەقین بە دجاز مەشوی ئەی مریشکە مامرە ئەڵێ مامری برژاو مامر برشاوە ئەی بۆچی تۆ نووسیتە دجاز مەشوی آخر لێرە هەمووی عەرەبەتیان لەمە ئەی خۆ کورد کوردەکە کەمە کوردێکیان لێرە کەمە کوردی ناو خانەقین کەمە ئەی هەمووی تیان عەرەبن ئەسڵ و باوک و باپیرم عشیرەتی ئەرکەوازیم خەڵکی ئەم شارم خەڵکەکەم بنەبینی ئەو بن بە غەریبە زانیت یعنی بێزارتانەکەن بە هەموو جۆرە بێزارەکە زین چۆنە بێزارەکە قسەکەی خۆتە تعریبکردنە خانەقین لە دوای 16 ئۆکتۆبر دەوی بێزار بن و بەجێ بێڵن جێ بێڵن بەڵامی بەجێ نایڵێ سی چۆنا سەرچاو ڕێزی ئافرین بە کوردی نووسیوتە نانەوەخانەی گەن طبعا نانەوەک شارێکەمان کوردە هەمووی کورد زۆربەی نانەوەخانەکان نووسیوانە مەخبەس والله بە حەزمان لێ هەیە حەزمان لێ بناوەست ئامادە نیت بنووسی بە عەرەبی بەتەنیا بە عەرەبی بە عەرەبیش بنووسی قەینا بەڵام هیچ کوردی نانووسە کوردی و عەرەبیان نووسێ کێشەی نییە لەم شارە ئەرهاب و بەدبەختی و تەرهیل کوردستان ئاگریاندا چەند ساڵ ئەوە لە بدان چی لەسەر زمانی کوردی بوو لەسەر جلی کوردی بوو ئێستا ئەمانە هەمووی دوکانی کوردن ئەویان نووسرا و فرۆشگای برادەران بەڵام ئەوانی ترەمووی بە عەربی نووسیوەتی لەو ناخۆش نییە ناخۆش زۆر پێم ناخۆش بەس زمان زۆر گرنگەوە نیە زۆر گرنگە تۆزی خەڵخانەکە لە زمانی چی ئەڵێی بە خانەقینی بە خانەقینەکان تا گرنگی بە زمانەکە بن حەزەکەم بگەڕن بۆ زمانی خۆمان بانەوەرای زوانەیە خۆمان بانەوەرای کەلتور خۆمان هەروک خانەقی چۆن ئەو قوتوانە نووسنەی لە قانەقی بنووسنەوە عەربی نەنووسنەوە کوردی بنووسنەی باو عەربیشەوە بنووسنەی بەس بۆ شتێکی چوکتر لە خوارەوە ئێستا ئەوە نووسیوەتی میوە و خورما فرۆشی لە تەنیشتەوە نووسیەتی فەواکە تمور ئەوە نووسیەتی هەڤاڵ ئەوەی تەنیشتی نووسیەتی عالم العطور للعطور الفرنسية والسويسرية المركزة جملة ومفرد يبو شيكي كردي تانية خراب نيا أخي جاران نسايا لا قطع قد بيشاب كاتي جناب خمان يدشون بالريوة أو ناوانا سراوة لە باژارە سلێمانیە بە بڕیارە لێژنیان ڕاکردنا زێدەگاویان هەموو کورسیên کۆ لەسەر جادەیە سەهۆڵەکە هاتبووندانین هاتنە ڕاکرد. ئەف جادە جێ هەری قەرەباڵغی ناو باژارە سلێمانیەیە بە تایبەتی دەمێن شەوێدا خەڵکێکی زۆر بە تایبەتی گەنج دەچن لەوێ جادەیە ڕوو دەنێن و دەمێن خوا دەرباز دەکەن. لەسەر وێ جادەیە گەلە کاسبکار هەنە یەن کۆ دکانên wan هەنە خواردنگehên wan هەنە چایخانە هەنە û cihên wiha kasibiyê lê hene.
ها جهه نرازیتیا وان کاسبکاران و جهه نرازیتیا خلکی اشی جبر کود بیشن اف کرسی هاتن راکرن جهنینه کو خلق لی بروینت اف یکا دبا صدم کو خلق کمتر سردانا به جاده بکه و یانجی روینه لکودری حتی کو نانه که بخوا اول دبا صدم کو کاسبکارن لوی داره ضرری بکن و خلق جی بخوا نراحت به هر به پیان راوسته جهد به هبه جبر رو نشتنی داخواست تکن کو جاره کدن کرسیان لجاده سهولکه بیتن دانین والله زور ما بينا قوش يعني حزقين كل شيء كان دانته وبراسيم خلقه وتهمي هرمي ببيو يعني نتا خوري لفا خوري بكلنا بخو هذا بيا ما خوش كل شيء كان دانته او باشتري رأيته شنو والله من لبرك اسبقان بيا مخوشترا بازارين باشتر بو يعني روجا باي صاص اللي بفروش تاع باي بسبنزا فروش امي عربانا قال لبرو بيا مناقش يجان خو ما كشماني شويه شي شويه نزل بحكم يوي اساس ولا كبو بشونكي شعبي وهمو جورا كسك بدولمن وبهجار وبخلقي بلدار وبخلقي بيبلو بهمو هاولاتيان بفرمانبران روء كان يرا يعني لابرني كرسيكان ولابرني او فوزاي كليره هبو شتكي باشا بلام اگر ريخري باشتريكا بنمنا اگر چایخانه 100 كرسي دانا بي ويكري ب 20 كرسي اما باشتريكا چونکە بمانێ و نەمانەوێت لە هەموو شوێنێکە شوێنی شعبی هەیە بە نمونێسا لە پایتەختی هەرێمی کوردستان لە هەولێر ئیسکانمان هەیە لەگەڵ لابردنی کورسەکانە نۆژەنکردنەوەیەکی بۆ بکرێت جادەکە بۆ نمونە شەقامێکی جوان بێ هەر بۆ پیادەڕەوی بێ قەینا بەڵام تۆ کە کورسەکانە لابردووە سەدان گەنج هەیە لێرە ڕستقی تەنها لەسەر ئەو بۆ نمونە ئەو چاخانەیان ئەو لەفەخانەیە کە لێرە دایناوە یان ئەتوانی چۆنەڵی ڕێڕێک بۆ ڕۆشتنەکەدا دیاری بکەیت و بڵێ لێرە دانیشن یان هەر بەجارێک هەمووی لابەری چونکە ئەمە ئێستا من خۆم بێم بۆ سەوڵەکە بە پێ نەچاخورێ نە لە فاخورێ نا ئەتوانی ساحەتی خۆ وەرگری کاتێک زیحەمە بێ کە کاتێک کورسەکان زۆرە بێ هەمە سافی دووە سارەکەمە وەسێت و ئیزدیحەمێکی زۆربیان پێشیشەوە ئێستا ئەم چەند ڕۆژەکە لابراوە خۆت وەزە چۆنە ئێستا بەم بۆ شوازە خراب نییە بە دڵمە بەڵام لێرە بەشی کورسێکی کەم دانرێ نەک زۆر بێ زادێ ڕەوی کرێ بەڵام بەشی کەم دادرێ زۆر باش خۆم دانیشتوی کەرکووکەم ئاوا جومعان و کاتب بۆنەوە شتەکان دین بۆ سلێمانی بەڕاستیم مێز و کورسیانەی لێرەیە سیمەیە جوانی بەخشیوە بە شارەکە لەگەڵەوەشا چینی هەژاری سوادی لێکە ئەوانی کە لەسەر ئەوانی مێزدانیان و خەریکە و ئیشانن بۆنە لەسەر مێز و شت سەداسەد داهاتەوە یان نیە بڕۆن دوکان بگرن بە بکرێکی خەیاڵی هەم سیمەیەکی جوان بە شارەکە بەخشێ و هەموو کوردەکان لە یەک شوێن خڕەکاتەوە لەوەی بەس شوێن ڕاقی هەبێ بەڕاستین جا تێتی چینی ئەوەیە کولی تاو کردووە تێتی مەکتەبی تاو کردووە تێتی چین هەژارە لباجر قامشلو روجاوی کردستان جبور روبروبونا و گمارو و گلیش کودنا و باجر را بلاف دبا و زیده دبا کمپینه که دست بکریه کمپین ناوی قامشلو باجر باقجیه دوی کمپینه دا لحمو تاخان همو تاخ و جاده ان خود دیگر خلک باجر دشا دیگر سازی جنگ دوست و جنگ پاریس و هر وها دیگر خلک خواجهی همو به هفراد چن به دلخوازی و به خوابخشی کار دکن سرپرست به کمپینه جی لیندا سلیمانه دبیجه کو حجمارا خلکی رونشبان باجر قامشلو زیده بویه جبر وی که گمارا که زیده تر جی کم دبه جبو وی که وانداز به کمپینه خواکریه و کار دکن کو قامشلو باجر که خوشک و باقش به لباجار قامشلوی روجاوای کردستانی لجیر درشما قامشلو باجار پاقجیه کامپینک پاقجیه دست بکریه به باجداربونا خلکی سازی و دزگهن خوجهی اف کامپانیا همو تاخو جاده یان خود گره للأسف بالفترة الأخيرة مخابن داما داويدا قليش وزبل باما پربويا ام نظانن قالو افكي ماسي جشارة داريه يان جبر خلقه كي زيدا يكو لباجر بجهبونا ما دست بكامبانيا خواكريا و دست حتى باجر ببا باقشترين و بداوترين باجر لنافچايه لگوری سرپرستیاران اف کامپانیا سر سه قناغان تکرین قناغا یکم باقشکرین آتاخو جادیان سه هفتیان بردوام دیکه شفنا على وسائل التواصل الاجتماعي من لسر سایت مدیا جواکی بهیس کو کمپانیا که پاکجی یا گشتی هیا من پیوندی به گروه قامشلو باجار اوین و آشتی کرد دا کد کمپانیا دا بشتار ببین گروه ما بخوا هر دم به چالاکی مروی کمپانیا نالیکاری و واکسین کردن راد به آرمان جامعه بخوا گهراندن و باش کردن رفتار جواکیه
اف کامپانیا جعالیه رهبریان افچه جروجا سیزده تباخه و با آلیکاریا تیما گوهراندنا رفتار جواکی یا سر بسازیا شامل خیر و گوهبشا یون سویه لگل پلاتفورما قامشتو باجار آشتیه و الهفکرین بریو دچه لولو خان روداو ببینم عمري من نحصل بو أتشو ما جندي وأسبدا بيرا خب تنبون قلت من أزنا ديكا تمام تجارة أو روش أجبرناك ئەمفاری بادینان پرسە و کۆستی هاوبەشی بۆ ئاین و نەتەوە جیاوازەکانی کوردستان دروست کرد. أنفال عام بو بهمي أديانا وتشيبو خوينما أم وكي آشوري مسيحي وكي كرد تيكل بو إبراهيم مدرسة قلت كده قبابنينا أزدابتني رابو قالك أبو منيانا خوش بو بو بهليني بشماري شورش وقراني زاروك شش هفي هش الشيء خب ملي ديكيا تقل ديكي هاتا الفرق قرركم دا بساخي شهيد كده بوتشي من دقوا بخونا ديتين بوتشي من براد خونا ديتين سڵاوتان لێبێت من سەنگەر عەبدوڕەحمانم ڕاستی لە زانیاری وردەوە دەست پێەکات کاژێر 12 لەگەڵ سەنگەر عەبدوڕەحمان بووکەخان لەکوێیە؟ بابی بینین دەزانێ خواردن دروست بکات؟ برنجی جیهان خواردنی ئەمڕۆی عزیز و خۆشەویستان لە تامەکەی بێخەم بە بەخۆشی خزم و دۆستان في بولتنان وشان جوارا بيش كشتك لتركيا إيريشا كدن دجي كاركرين كرد هاتا كرين هجمارا كاركران جميردين وچوبونا باجار دوزجاي تركيا لور گفا کشتن و درخستن الوان هاتا كرين دم پارتی راگهاند او دقا به ناو آخافتنا ناوبرا عبدالله اوجالان و شانده که سرکردین پککل امرالی هاتیه بلاف کرن هاتیه دستکاری کرن جبو تکدانا پیواجویه لیرات ناکه که شانده که بلند جقندی لیوچوی امرالیه لپایتخت عراق لبغداد خوپیشاندان در چوین زانینگه و پیمانگه و خودی باورنامه بلند در باسی روژا دویم بو ایرو پفچون دنافبرا وانو هیزن امنی دادر کد سروگرکان ارتش پاکستان عاصم منیر چو تهران او دیارترین ناوبنکار دانستاندرین ده ناوبرا ایران و آمریکا دایه وزیر دروی عمان جی سبه ده سردانا تهران بکه وزارت دروی سوریه پشتراس کرد و شانده که وانیا بلند به سروکاتیا وزیر درو اسعد شیبانی روژا یک شمل اردنه نگه شانده که بلند اسرائیل جوی آیه حجمارک کارکرین کرد جه مردین باکوری کردستان و با کارکریه 13 ساعتان ری چوبون حتی که گشتن باجار دوزجای ترکیه لوی در راستی ایریشی هاتنه پشتی ایریشا زنگل داگه ایریشا کدن جی به همان آوایی لنافچه جمایر گمشووا ین سر به نافچه دوزجه
سر به پارێزگا دۆزەیە ترکیە قەومیە لە گوری زانیاریان دەماکۆ ماڵباتێکە کورد چۆیە لە حەوشێ ڕونشتنە ماڵێکە بشخۆرە ماڵە گرتنە بکرێ کارکەرن لە حەوشێ ڕونشت بوون گرۆپێکە خەلکێ وێ ناوچەیە ماڵەوان دۆرپێچ کردبوون کەسێکی وان وەکە دەدیمەنەشدا خویا بکە کێرکێک دەدەستە ویدایە گەفێ لەوێ ماڵباتە کورد دخوا وێ کۆمە ji malbata Kurd xwastina ku ji vir derkevin weke Zungul dagê dozce jî bajareke ku salane hejmareke zêde ya karkerên Kurd ji Bakurê Kurdistanê ve ji bo derbazkirina debara jiyana xwe bi destxistina pereyekê diçine vî bajarî ji bo karkeriya werzane di derbarê vê bûyerê da parêzgariya dozceyê daxuyaniyek belav kiriye di daxuyaniyê da dibêje ev bûyer ne li dijî tin nasnameyan e lê bûyereke takekesiye her wiha lê gurî daxuyaniyê ev kesê ku kêrik di destê wî da bûye û gev xwarine piştî dadgekirinê hatiye girtin Parlamenterê Dem Partiyê yê Koca Eliyê Omer Faruk Gergerîoglu di derbarê bûyerê da ji rûdawê re ragihand ev divê bûyerê ji nizîk ve bişopînin dê ji bo rêgirtina li êrişên dijî karkerên Kurd nameyekî bidin Parlemana Tirkiye. Wezîrê Dadê Tirkiye Akin Gürlek ragihand ku li ser êrişa li dijî karkerên Kurd li parêzgeha Zungul dagê lê pirsîna dadweriyê dest pê kiriye. Wezîrê Dadê Tirkiye dibêje ku ji bo tespîtkirina hûrgiliyên êrişa li ser karkerên şernixî lê pirsîna wan dest pê kiriye. Van karkeran ku ji bo komkirina findiqan çûbûne bajarê Alaplî yê parêzgeha Zungul dagê jaliyê grûpekê ve rastî êrişa bikeviran hatibûn. Gürlek destnîşan kiriye ku dozgeriya geştî bi hûrgilî ve lêkolînan dike. Rêkarên pêwîst jî wan girtine berxwe. Hişyarî da welatiyan ku li ser torên civakî bi peyamên xirab nebin sedema provogasyonan û alozkirinan. Dibêje ku giring e bûyereke wiha ku bi takekesî bi nav dike nebe sedema têkdana aramiya civakê. Wezîrê Dadê Tirkiye tekez kir ku parastina maf û ewlehiya hemû welatiyan dibin garantiya dewletê da ye. Tawanbar dê li gurî yasayê bêne sizadan. Lêjneya çavderî û destnîşankirinê ya Tirkiye ku di çarçoveya yasaya pêvajoya çareseriyê de hatiye damezrandin dê îro civîna xwe ya yekim saz bike. Berpirsê nivîsîngeha Rûdawê li Enqerê Şewket Herkî dê dawîn zanyariyan li ser vê civînê bide. Me Şewket dem baş em bizanibin ev civîne saet çandê dest pê dike û bi qasî tu bizanî dê yekim civîne wan behsa çi bê de kirin? بله دم باش جعفر سعاسي يا جيفينا في لجنه كو في كم لجنه پشتی یاسات یا پسند کردن تی دامزراندن دو لجنه دی بنا درست کردن یک جوان لجنه که حکومت دولتی کو هاتی دامزراندن پیکاتی ج زیاتر وزارتان وزارت کار نوخو وزارت داده وزارت بروانی سکرتریا دسته نشتمانی لجنه دسته نشتمانی سکرتریا سرکوماری جخوالی سرکاتیا ویجی علی کاری سرکوماری ترکیه جودت یلماز دکه یکم لجنهات دامزراندن روی یکم جیوینا خو صحسی انجام داده دی یکم جیوین د زیاتر د نقشریه و کمیسیونی و لجنه و هر وا کمیسیونین و دی بنا دست نشان کردن جبر کو لجنه و که سیوانه که لجر و لجنه اند کمیسیون دی بنا درست کردن هر یک جوان جدی خودی هر کو د صلاتک به پمو پروسه چاودری نرخاندن و د جالی وان کمیسیونان و بین شوپاندن تشتیلere هری گرینگ و کو چند روزه کن هم شان دادن پارتیا امرالی جی بحث کم جی مدیا جی بحث که کو ربری پک کی عبدالله جلان جی دی وک اندام کی یک جوان کمیسیونان بیت قبول کردن دی چه به فرمی راست راست وک اندام کمیسیون به چه کمیسیونک هب کو تنه هف آهنگی دیگه امرالی به که هر کو دسلات و او بلی داوی استاتیو جلان جی کاری وی دو پروسه دی دی دست
یک جوان کمیسیونان بیت مشان گلک گرینگه جبر کو نقاش کل پشتوی مسئله یا جعفر نقاشم استاتیو شواز کارکردن اوجالان یاد پروسه ده به که ایدی کارکردن اوجالان یاد پروسه ده جی دیگه فرمیاته که دیگه رسمیاته که چه کمیسیون سردان امرالیه بکه و که اندام کمیسیون به یا جی نبه ایدی جبر کو فرمیات دندک حساسیتن لی با آوایی که پراکتیکی اوجالان دیدن وان کمیسیونان دا کار بکه دستلات دوی اون کو چاودریا پروسه بکه راپور آماده بکه اگر پیویز بکه پارلمنت توی آگاه دار بکه لسر روشه و حتی اگر پیویز به پارتی سیاسی جا آگاه دار بکه راپور خو پیشکشیوان بکه پیشکشی لجنه گشتیا پارلمنت توی بکه هر وها بشوه که گشتی چاودریا وی پروسه بکه راپوران آماده بکه بریارن نه قانونی نه و تا نه قانون نه یاسانه لی و که شیرتن و که پیش نیازن داویه راپور دید جالی لجنه اولکاری نشتمانی مگکای و بین پسند کردن و در روزنامه فرمید جی بین بلاو کردن پشتی به قناق ایدی یاسا به تمامی تبجیه کردن ایدی گری لایم پکی که دست به وگره دکن و او چاکرین و ترفورمین ده یاسا این فاز دهاتی نکردن ایدی به تمامی دکونه مریت با هوایی کی لجنه کدیش دی بیت دامزرانده جعفر اوجی دی جهفده کسان پیکت او لجنه که حکومی زیدتر لجنه که یاسا وات سیاسیه لپارلمنت و دیویتا دامزاندن اندام پارلمنت و پارتی سیاسی دی اندام خوب دنوی لجنه حتی نه کارج بو وی لجنه دست پی نکریه لی قاسی که هم دزانین یکی ماه پیشی آمک و دی پارلمنت و دست به کار بکه یک سروک پارلمنت و نومان کرتولمش که دی سروکاتیا وی لجنه جی بکه دی بانک الپارتی سیاسی آلین سیاسی بکه که اندام خود دست نشان بکه جبلی ای پارتی اجنو رفاه حتی نه پارتی دی دیاره که آمادن یک یعنی اندام خوب دنه ویلش نه دیده لگوری کرسی هر پارتی چند اندام بر بکوند دی چند کیجان پارتی بنا ندیاره حتی نه لیلش نه کدیجی دل پارلمنت و بیت درست کردن صحت سیه یکم جوینه و که ما گفت زیادتر دی نقشاره و ارکو دستلات و شواز کار کردن و لجنه و هر وا کمیسیون وی دی بینه دیار کردن عالیه کیوی عالیه که حکومیه و تا بروکراسی دنافده هیا وزارت داده وزارت کار نافخوی و سکرتری سرکماریه عالیه که دی سربازیه یه و کمیسیونش برکو هم دزگه استخبارات هم وزارت باروانی همجی بروکراسی اولکاریه دوی کمیسیون د جی دیگرش بروی چنده گلک گرینگه راپورن گلک گرینگه دی حکومت دی بریار خود درباره وی پروسه دل گوریوان راپوران بده راست و که مگو نابنه یاسا دی ببینه نقشاره یک جبو جی بجی کرنا وی یاسا عمل بنده بن جعفر ساعت سه دماکو جوین دست بکر رنگ زیده تر آگاهی بگهنه بردسته من کم زیده و که قناغ پراکتیزه کرنا وی یاسایه دی هم بحثا وی کتکن کانه او یاسایه دی چوا بکوه مریت دی چوا بیت پراکتیزه کرن چوا دی کار پی بکرن او جی همو آماده کارین وی کنه درست کرنا وان لجنیان وان کمیسیونا دی چارچوه وی یاسایه دی تینه کرن هجمار 7595 هجمار وی یاسایه که وکه یاسایه آشتی یعنی یاسایه خورد کرنا هف گرتنا جواکی یعنی وکه یاسایه چارچوه گلک نوین جوده هنه دنا مدیه دلی یاسایه هجمار 7595 دی چارچوه وی یاسایه دی جیدی هم دی روز کمیسیون و لجنه نو بینن هم دی پارلمنت و هم در وی پارلمنتوی جانکاری و تو مرموز پاس بو زانیاریند دم پارتی داخوانی که فرمی بلاف کرده داده بیجه او دقین وکه ناوروکا آخافتنا هجماره که سرکردین پککی و عبدالله اوجالان دی امرالی هاتیه بلاف کرن دقو گرتنامه راستنین و هاتنه دستکاری کرن او داخوانی جی پشتی وی که هاته بلاف کرن که دقه که نویسکی یا 44 روپل ده تو رنجواکی دا بلاف بونه ده گوتن که ناوروکا آخافتنه که ده نوبر عبدالله اوجالان و شانده که بلند یا پکه که کال امرالی هاتیه کرن لگوری وان نوتن که هاتنه بلاف کرن مها شباتا ای سال شانده که پکه که جقندیلی و برنه بو گراوا امرالیه شبکه جلجم عبدالله اوجالان مانه دیالوگه که دور و دریج ده نوبر وان اوجالان ده هاتیه کرن لگوری و ایدئایه شانده پکه که کوچوی امرالی اف کسن دوران کالکان، صبری اوک، هلین امید، راپرین و بشار. او به ساعتان با اوجالان را رون نشتنه
به آمادهبونا برپرسکی ترکیه بحثا گلک مجاران کرنه دقاوی دیالوگی جه 44 روپلن اوجالان پینگا و 15 تباخه به شاش دده زانین و دبیجه جسادی نوحت شوازا چالاکی 15 تباخه نه او شواز بو کووی دانی بو جسادی نوحت و 5 و چالاکی جی لدر و کنترول آوی بو جدوران کالکان را گوتیه دبکو 15 تباخه نه هاتبا کرن چه نبویا و روشه ری لبر شکست و ونداهیان وکر دری لبر تکچونا به تواهی وکر ری لبر چیبونا شوازا که گریلا گرت اوجالان ده همان دمی داد بیجه که دوران کالکان خودی فداکاری که وکه درویشانه لی نکاری بو شوازا من یا سیاست ناس بکه و شروع بکه یانجی فهم بکه عبدالله اوجالان هر واج صبری اوکراجی گوتیه تو ندزانی چوا بجی نه چوا شر بکی اوجالان جوان عاجز دبه چما چالاکیا توسا شکرنه او چالاکی و ایریشا که پشتی راگهاندنا پیواجوها چارسریه لسر سازیا پیشا سازیا سربازیا ترکیه لان قریحاتا کرن که به دمه پکه که به فرمی برپرساتیا و ایریش گرتا سرخوا ده درباره پیواجو اداجی عبدالله اوجالان دبیجه تنه از دکارم پیواجویا انتگراسیون بریوه ببن گلک بحث و گلک سرپیهاتی ین تا که کسی جی دوی دقیقه ده هنه که هاتیا بلاف کرن وکه ایدعا که اف دقیقه گوتنا دناو برا اوجالان وان سرکدین پکه کنه و جا دم پارتیه ده درباره و یکی دا داخوین یک دایه شاندا دم پارتیه یا امرالی راگهاند بلاف کرنا وان دقان هولین تکدانا پینگاوین اوجالان و پیواجوه نه دا خواست کرد که کس گرینگی نده وان زانیاریان جبر که بیبنگه هن لرات نکر که شاندا پکه که سردانا امرالی کریه به اوجالان را رونشتیه چافکانیا که دیپلماتیک لوزارت درباره سوریه ج آژانس فرمی آبی ولاتی را اشکرا کریا کو شاندک بلندیا سوریه به سروکاتیا وزیر درباره از الشیبانی روزا یک شنبه و تا دو لاردن دیگه شاندک بلندیا اسرائیل جویایا او جوین به ناوانکاری آمریکا هاتیا کرن و که به چافکانیا سوریه گوتیا به آرمانجا کم کرن آلوزیان و پشتگیری آرامی لسوریه و نافچه هاتیا لدار خستن ده وی هفدیتنی دا سروکین استخبارات گشتی و سربازی سوریه جی آماده بونه. گفتگو لسر دانینا مکانیزمین راوستاندنا ایریشن اسرائیل و گرتنو به سردا گرتنا ولاتیان ده ناوا سوریه دا هاتیه کرن. بریاره که مظلوم عبدی و الهام احمد سردانا شامه بکن و نوچه که بلازن نوچه که نویه کام بزانه بن زانیاری هرگلی چه ندوی درباره ده هفکار ما سولید محمد بیج شامه و به من رابه سولیندن باش کامندک زیادتر بحثا به نوچه جمع رابه که که مظلوم عبدی و الهام احمد دیکنگی بچنه شامه جبو چما بسته که بچن سولین دم باش ج شامه و تو مرای هم بزانه بن درباره وی نوچه که دی بیجه مظلوم عبدی و الهام احمد سردان شامه بکن اگر زانیاری تجمع را بیجی کشه انترنتی هیا دنگ ناگه هف کارمالی ویداری پاشه می زانیاری هم بدن شغل پیهف شاندن سربازی و دیپلماتیک دشنه تهران پایتخت ایرانیه یا ایران جبروان آلوزین کل نافچه هنه جبر که ایرو مجارکه گرین که یافجر راگهاندنا شر آبوری آمریکای لگل ایرانی که ایرو دی دست بکه فرمانده ارتش پاکستانی که سروک ارکان ولاتی جی جنرال عاصم منیر به مبستا هفدیتنا لگل رایدارن پلا بلندین ایرانی گشت پایتخت ایران تهرانه ده چاوره کرن کو او دیگل برپرسن بلندین ایران بجوه هوا هنگین دواری اولهی و سربازی دا و درباره سینور دناوبر پاکستان و ایران ایجا بدنخینه لی جعالی دن او ناوبنکار سرکی دناوبر آمریکا و ایران دایج بردف که وزارت در و یا ایران اسماعیل بقایی اشکرا کرد که وزیر در و یا عمان بدر البوسیدی جی
دست سێشەمێ سەردانا تەهرانê bike. Biryare ku Elbosaidî li gel Wezîrê Derveyê Îranê Abbas Erakçî bicive da ku li ser mijarên dualî û her wiha pêşhatên navçeyê biaxivin. Beqayê destnîşankiriye ku ev serdana Wezîrê Derveyê Omanê di çarçobeya xwedkirina peywendiyê navbera Tehran û Mesqetê de ne û berdewamiya mişêwireyên siyasî de derbarê peywendiyê navbera wan du welatan û rewşa navçeyê de heye. Bi taybetî de derbarê tangava Hormuzê de ku giftigûyek di navbera Îran û Omanê de heye ji bo çawaniya bi rêvebirina tangava Hormuzê. Tevî ku digotin rêkeftin ji hatiye kirin tenê maya rabigehînin lê derdora du heftî derbas bûn ew rêkeftin her nehate ragihandin. Îro Amerîka dê şerê xwe yê aborî digel Îranê rabigehîne û dest pê bike. Wezîrê Xezîneya Amerîkayê Scott Bessent ev kampîna nû veke dê day ya aborî wate roja êrişbirina mezin li êrişa li dijî neyarekê daye zanîn. Wezîrê Xezîneya Amerîkayê balkişanda ser mijarekê ku yekem cara wiha bi aşkira berpirsekî bilindê Amerîkayê bêje. Bessent got eger Îran di berseva wan givaşên aborî da çi êrişê hêzên Amerîka bike çi êrişê welatên kendavê bike ev de yekser berseveke serbazî bidin. Dibêje Donald Trump ji bo berseveke wiha tund jî qet du dil nabe. Biryara ku Wezîrê Xezîneya Amerîkayê Scott Bessent serê siba îro bi dema Washingtonê ku dibe piştî nîvro bi dema Hewlêrê de konferanseke rojnamavaniyê da kampîna tundtirîn cezayên aborî de dîrokê da li dijî Îranê rabigehîne. Bessent li ser navê îdareya Donald Trump daxwaz ji hemû welatên hevpêman û welatên dinyên cîhanê kir ku peywendiyên xwe yên bazirganî digel Îranê bibirin. Nexwe dê rastî sezayên giran yên Amerîkayê bibin. Scott Bessent di gotarekê da ji bo rojnameya Financial Times diyarkiriye ku armanca wan hilweşandina aboriya Îranê ye da ku di qada navdewletî da Îran bi tenê bimîne û îzole bibe. Her wiha serokê Amerîka Donald Trump jî berê bî di tora civakiya Truth Social da hişyarî da bû her welatekê ku alîkariya Îranê bike. Dibêje her welatek alîkariya Îranê bike ku Îran xwe ji dorpêçên wan verdize dê rûbirûyê sezayên darayiyên giranên Amerîkayê bibin. Donald Trump ev qonaxa nû jî weke şerê aboriyê bêwêne bi nav kiriye. Jaliyedên Supaya Pasdarên Îranê dibêje ku Îran xwedî ezmûn û xwedî rêyên taybet e da ku li hemberî şerê aborî raweste peywendiyên xwe degel welatan berdewam bike. Berdevkê Supaya Pasdarên Îranê dibêje ku daxuyaniyên Donald Trump yên li ser şerê aborî danpêdaneke nerasterast ya şikista Amerîkayê di meydana şer de ye. Di vê navberê de pisporên aborî û siyasî jî balê dikişînin ser şiyanên Îranê yên ji bo têkdana aramiya navçeyê. Seroka Stratejiya Kelopelên Cîhanî li Banka Şahaneya Kanadayê RBC Helîm Croft dibêje ku hîna nezelale ka ev givaşên zêde dê riftarên Tehranê biguherin yan ne. Îran heta niha jî dikare êrişê keştiyan li tangava Hormuzê bike. Zererê bigehîne jêrxana enerjiyê li rojhilata navîn. Li Silêmaniyê kampînek heye, kampîna niştîmanî ji bo parastina ala Kurdistanê û nûkirina alayên Kurdistanê. Ku ev jê ji Aliyê Kurdistan Foundation ve hatiye rêkxistin niha koma çalakiyan birêve diçe li Silêmaniyê em dibînin niha birgeheke mûzîkê û strodan tê pêşkêş kirin. Ava jî ew strana Kurdim ji aliyê vê grupê vekota pêşkêşkirin ev stranaş xwe bi navûdeng e ku ji aliyê du hunermendê diyariyên Kurd ve hatiye kirin ev jî Gara û Eyûb Elî ne ji xwe her kes dizane. Ev stran li vê derê careke din hate gotin ji bo ku
ئاڵا کوردستانی پاراستی بە و ئاڵێن کوردستانی کۆ لەسەر هەرجێک هاتنە هەلدان بینە نوکردن. ئەم بچم بەغدای لە پایتەختە عێراقی خۆپێشاندانە دەرچوێن زانینگەهان و پەیمانگەها خودی باوەڕنامەیان بلند دەرباسی ڕۆژە دوویەم بوو. خۆپێشاندەران ئیر و هەوڵدان کۆ بە زۆرێ دەرباسی ناوە ئاواهیە وەزارەتە داراییە عێراقی ببن داکۆ داخوازە مافێن خوا یەن دامەزراندنێ بکەن. لێ دەناوبەرە وان و هێزên ئەمنیدا ئالۆزیەک دەرکات. نوێژەکانی ڕووداوێ زیاد ئیسماعیل لە جێهێ بویەرێ بوو بێ ڕاگەهاند کۆ دناوبەرە خۆپێشاندەر و هێزên ئەولەهیەدا ئالۆزی دەرکات. هێزên ئەولەهیە ji بۆ ڕێگرتنا لە دەرچوویên کۆ دەخواستن بچنە ناوابێ وەزارەتێدا ڕێبگرە تەدبیرên خۆیان تند بەرگرتبوون. ئەف خۆپێشاندان پشتی vêyeketê و daxwazên wan kesan ji بۆ bidestxistina derfetên kar di nava saziyên dewletê de heta niha nehatiye cêbicî kirin. Wezîra Çandiniya Herêma Kurdistanê niha daxive em ê beşeke vê ئەخافتنا بێگەر تاالبانیش بەڕە چۆنیەتی پەروەردەکردنی زەیتون و لە چۆنیەتی بەرەمهێنان و بە پیشەسازیکردن و خستنە سەر سفرە و خوانەکانی لە هەرێمی کوردستان و بتوانین لە ئایندە بیکەینە براندێک کە بتوانێت ڕکابەری هەموو ئەو بەرهەمە هاوردانە بکات کە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا هەن. بەڕێزان ئەمڕۆ خۆشحاڵم کە لەم ئیڤێنتە کۆتاییە گرنگەی پرۆژەی کۆریزدا لە خزمەتتان دایم. پرۆژەیە کە بە ئامانجی بەهێزکردنی ناوچە گوونشینەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی پەرەپێدانی بەردەوامی زنجیرە بەهای زەیتی زەیتون کە لەلایەن وەزارەتی دەرەوە و هاوکاری نێودەوڵەتی ئیتالیا لە ڕێگای دەستگای هاوکاری گەشەپێدانی ئیتالیاوە فەند کراوە و لەلایەن پەیمانگای سیهامباری بە هاوکاری لەگەڵ وەزارەتی کشت و کاڵ و سەرچاوەکانی ئاو لە حکوومەتی هەرێمی کوردستان جێبەجێ کراوە. ئامادەبوونی هەمووتان لەگەڵ ئێمە ئیمڕۆ گەواهیدەری ئەو ڕاستیە کە ئێمە هەمومان بەیەکەوە لە بەرەو پێشبردننی کەرتی کشت و کاڵی هەرێمەکەماندا هاوبەشی یەکتری دەکەین. بێگومان ئێمە لەم پرۆژەیەدا کۆمەڵێک گرنگی و تایبەتمەندی و ئاڵنگاریشمان هاتە پێشەوە کە دەکرێت بیکەینە نەخشە ڕێگەی چۆنیەتی کارکردنی ئایندە لە بەرەو پێشبردننی سێکتەری باغداری و بە تایبەتی بواری زەیتوندا کە من دەمەوێت خاڵ بە خاڵ ئاماژەیان پێ بکەم. خاڵی یەکەم گرنگی مێژووی و ژینگەیی کەرتی زەیتون لە هەرێمی کوردستان. لەوانەیە لە لای زۆربەمان ڕاستیەک شاراوە بێ کە چاندنی زەیتون لە هەرێمی کوردستان و ناوچەی میزۆپۆتامیا ڕەگ و ڕیشەیەکی مێژووی قوڵی هەیە. دەگەڕێتەوە بۆ سەردەمە دێرینەکان هەر لە دارە دێرینەکانی پەرستگای لالش و ناوچەی بەعشیقەوە کە بە یەکێک لە ناوەندە گەورەکانی چاندنی زەیتوندا دەندرێت هەروەها ئەو مێژوە دێرینەی کە لە چاندنی زەیتون و بەرهەمهێنانی زەیت لە قەزای کۆیە لە دەرزەمانەوە بوونی هەیە. ڕاستیەک لە ئەنجامی ئەم پرۆژەیەدا بۆ ئێمە دەرکەوت کە دارێکی خۆڕسکی زەیتون لەسەر شاخێک لە گوندی حاجی قەڵای دەشتی کۆیە دۆزراوەتەوە تەمەنی سەرووی 1000 ساڵە بە کوالتیەک کە جیاوازە لە کوالتی زۆربەی ئەو دارانەی کە لە ئێستا لە دنیادا بەرهەم دەدەن. تاوەکو دەگاتە خاڵی وەرچەرخانی ساڵی 2007 کە تێیدا وەزارەتی کشت و کاڵی حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەیەکی سەرەتایی دەست پێ کردووە بۆ بەرفراوانکردن و دابەشکردنی نەمان بەسەر جوتیاراندا بە مەبەستی پەرەپێدانی کەرتی زەیتون. لەبەر ئەوە ڕای دەگەێنین کە زەیتون هەمیشە بەشێک بووە لە کلتور و ئابووری هەرێمی کوردستان و ناوچە گوونشینەکانمان. لە ڕوانگەی ژینگەییەوە داری زەیتون وەک دارێکی هەمیشە سەوز ڕۆڵێکی کارا دەجێڕێت لە خۆگونجاندن لەگەڵ کەشوهەوای نیمچە وشک، پاراستنی خاک لە داماڵین و گلدانەوەی کاربۆن و هێشتنەوەی هەمە جۆری زیندەوەری بە تایبەتی لە دۆخی ئێستادا کە گۆڕانکاریەکانی کەشوهەوا کاریگەری گەورەی لەسەر عێراق و هەرێمی کوردستان دروست کردووە و مەترسی کەوتۆتە سەر ئاسایشی خۆراک لە هەموو جیهان. وەزارەتی کشت و کاڵ لە کەرتی باغداریدا لەم کابینەیە هەنگاوی گەورە و استراتیجی دەست پێ کردووە. ئەم پرۆژەیە بە شێوەیەکی پێشکەوتوو ئەو هەنگاوانەی کە دەستمان پێکردووە لە باغداری زەیتوندا بە دامەزراوی و بە شێوەیەکی پێشکەوتوو دادەڕێژرێتەوە. هاوشێوەی وڵاتانی پێشکەوتووی دنیا کە تیایدا ئیتالیا لە گەورەترین و بەناوبانگترین وڵاتانی بەرهەمهێنەری زەیتون و زەیتی زەیتونە. خاڵێکی تر کە ئێمە لەم پرۆژەیەدا توانیمان تەرکیزی لەسەر بکەین داتای بەرهەمهێنان و قۆناغی ئێستای کەرتی زەیتونە لە هەرێمی کوردستان
کە لە ڕابردوودا ئێمە نەمانتوانی و خاوەنی ئەم داتایە بین. وزیر چاندنی و چافکاری ناوی یاریما کردستان بگرد طالبانیا کو بحثا به تایبەتی سامانا زیتون دیگه کو دوی ایونت دا گرینگی پهاتیا داینو کنسول ایتالیا جلوی دریه پروژه که او بشه کو جبو پیش خستنا سامانا زیتون لهریما کردستانی. بردف که وزارت درفیا ایران اسماعیل بقایی کنفرانس روزنامه‌نویسی هفتیانه هیا بشکوی کو بریان ها خوی و مشفره و گوز. سلااو جناب دکتر ام کاتت باش پرسیارەکەی من لەسەر بابەتی سەردانی دکتر قالیبافە بۆ عێراق بابەتی بەتایبەتی ئەو ڕووداوانەی کە لە کاتی سەردانەکەدا ڕوویدا و بەتایبەتی ناوی کەنداوی فارس من دەمێ بزان هەڵویستی ئێوە چییە لەسەر ئەو دەستەواژە چاواشەکارانە کە بەکارهێنران لە کاتی سەردانەکە و چۆن پەیوەندیەکان دەگۆڕێت. هەمووتان دەزانن کەنداوی فارس زۆر گەورەتر و بەخشەندەترە لەوەی کە بەهۆی هەندێک شەپۆلۆ یا هەندێک و کەسانێک کە هەوڵەدەن لەسەر شەپۆلەکە بکەون ناوی کەنداوی فارس تووشی گۆڕانکاری بێت لە کاتێکدایە کە کەنداوی فارس ڕوبەڕووی هێرشی دەسرێژکارانەی وڵاتانی بێگانە بووەتەوە. هاوڵاتانی عێراقی گەورەتر و ئاقڵتر لەوەی کە کاریگەری ئەو چاواشەکاریە و ئەو ناوە جوگرافیانە بکەوێتە سەریان. ئەو ناوانە بەڕاستی ناوی هاوبەشی ئێمەن و دەبێت ئەم دەسەواژانە بۆ بەهێزکردنی پەیوەندەکان بەکاربێت نەوەک ئەوەی کە ببێتە هۆی جیاوازی و دوورکەوتنەوە. لەبەرەوە سیاسەتی ئێمە لەم ئاراستایە و پێم وایە پێویستە ئێمە کاری لە پیشێنەی خۆمان کە هەم بۆ ئێمە گرنگە و هەم بۆ عێراق گرنگە بەتایبەت لەم هەل و مەرجەدا کە بۆ ئێمە گرنگە دەبێت خۆمان بپارێزین لە قسە و قسەڵۆکانەی کە هەبووە لەم سەردانەدا. هەندێک ڕوونکردنەوە لەسەر تۆندکردنەوەی گەماڕەکاندا بەڵام وەزیری گەنجینەی ئەمریکا ئەمڕۆ دەڵێت ئیدعای کردووە کە ئەم گەمارونانە کە بریارە بسەپێنێت زۆر تونترن و کنگرێسی ئەمریکاش لایەکی دیکەوە سەرۆکی کنگرس ڕاگەاندووە کە بە زوویی دەڕۆینە ناو قۆناغێکی گرنگەوە کە ئەویش کۆتای پێێنان بەش جەنگی ئێرانە. هەڵویستی ئێوە چییە؟ چەند جار گوتم ئەگە چاو لە مێژووی ئەم پێنج دەیە بکەن سەر دێڕەکان نابێت ئێوە فریو بدات و بمان ترسێنێ بۆ نمونە ماکسیموم فشار و ئەو پەڕی فشار یا ئەوەی کە دەڵێن گەمارۆی کەمەرشکێن ئەمانە بەڕاستی هەموویان یەکشتن و خەڵکی ئێران و حکوومەتی ئێران دەزانێت پاشەکشە لە مافی خۆی ناکات لە هەر هەرجوو مەرجێکجا بێت چ گەمارۆ بێت چ گوشاری ئابووری بێت و هەموو سیاستانە شکستیان هێناوە و خەڵکی ئێران بەبەردەوام پێشانی داوە کە پێداگرە لە پاراستنی مافەکانی خۆی و ئەم قسە و لێدوانانە بەڕاستی ئەو چەواشە بیرکردنەوەیە کە بەرپرسانی ئەمریکا بەڕاستی و بەردەستی و ئەناڵن و بەکاری دەهێنن ئەوان وایان دەزانی کە لە ڕێگەی سەربازیەوە دەتوانیان دەیانتوانی ئێرانیەکان بەچۆکتا بێنن بەڵام افجا خفتنا بردف که وزارت درفیا ایران اسماعیل بقایی بو کو درباره تایبەتی دو مجران داخل یک اف دور پیچن کو ایرو بریار امریکا راب گینه کو بسری ایران دا دساپینه و هر وام مجرا کو
بغداد رودا بوده بو سروکین پارلمان ایران و عراق لسر ناوکیان داوی. لهرما کردستان جبو خلین بهسکرنه بو خواندنه پرتوکن وزارت پرورده پرتوکن فرمی ایدی با آوایی که هاتنا جبیر کرن ماده دن جهوان گرتنا ماده خواندنه کجالی ماموستان هنده کسان وطنه چکرن و یکی بار آبوری جبو مالباتان گران کریه جبر کنر خیوان گرانه آیلین کو خوندکاره که دبیجه کو او پرتوکن فرمی ین خواندنه بکار ناینه جبو خلین هاوینی و خلین بهس کرنه شخوا ملزمه هم بکارتینه به نچاری دچه وان دکره پاره که زور جدیده جالیدن سکتورا پرورده بوی آوائی توش بازرگانیه که بویا جبر کو پاره و زیده تره یعنی پاره وان مادین خواندنه ده دیار کرن که هندک ماموستا مافی چاپ کرن پی دی اف انخوا به $30,000 دفروشن چاپخانه یان ماموستا گلپه بحثا که ماسین ده پرتوکان داده که پرتوکن فرمی دی بیجه که خواندکار جبو فهم کرنا مجاران زیده تر ده گشتن جه خواندنه ده چن وان مادین تایبت بکارتینن. هاوینێکی پڕکۆشش و وانە خوێندن بووە بۆ ئایلین ئەو ئەمساڵ دەبێتە پۆلی 12 زانستی ئایلین کەوانەکانی دەخوێنێت هیچ کتێبێکی لە بەردەم نابینیت مەلزەمە شوێنی بە کتێب چۆڵ کردووە و بووە بە بارگرانیەکی دیکە اسمه قرطاسي نعلم ملزمة كوا كونيا يصير مزاي أو ما مستعين بديه ملزمة كي ما مستعكش أوني تقولهم قرطاسي بدس كي دبي إلا بتسوي قرطاسي كم ما مستعد دينا لبوت هيتي لا شش كم ترنبوا ملزمة فيزياء هشت بيان نوبو ملزمة كيمياء هردو كورسك أو ببنزي بو أو بششي بو كورسيا كم أو أحياء كورسي دوم ببنزي كري أحياء كورسيا كم بششي كري بالكارين بديكري ئۆردەرێکە بۆ قوتابیەکی پۆلی 12 زانستی کە لە کەلار دەژیت داوای کردووە بە ئۆنلاین بۆی بەگەیاندن لێرە مەلزەمەی هەر حەوت وانەکەی بۆ بچێت هەڵبەت ئەمە مەلزەمەی هەر حەوت وانەکەی بۆی پێچراوەتەوە نرخی هەر یەکێکیان بە نزیکەی 8,000 حسابکراوە بە کۆی گشتی بەگەیاندنەوە 6,000 لەسەر ئەم قوتابیە دەکەوێت ئێرە جیهانی مەلزەمەکانە لە زەوی تا بنمیچ لە هەر خانەیەک چاوت دەچێتە سەر ناوی دەیان مامۆستا بۆ یەک بابەت مەلزەمەی جیاوازیان چاپ کردووە لە سەر ناونیشانی مەلزەمەکان هەر یەکە بە جۆرێک بەخۆیدا هەڵدەدا بۆ نمونە مەلزەمەی فیزیا لە فیزیای سادە دەبینی بۆ پوختەی فیزیا تا دەگاتە ئیمپراتۆری فیزیا ئەو ساڵ 170,000 تەڵەبەی پۆلی 12مان هەبوو بە وێژەی بە زانستی هەر 170,000 تەڵەبەکەی مەلزەمەی بەکاردێنی هەموو مامۆستایەک ئێستا مەلزەمەی دادنی وەکو مەلزەمە چکە بەڕاستی تەڵەبە ئێستا کە زیاتر پشت بە مەلزەمەی دەبەست لەبەر ئەوی مەلزەمە هەم کار ئاسانیە هەم پرسیارەکان شیکار کرایە بەخۆی زۆر هەیە بۆ نمونە لە زیندەزانی 150-200 مەلزەمە هەیە لە کوردی زیاتر بەشێک لە مامۆستاکان PDFی مەلزەمەکانیان بە پارەی زۆر دەفرۆشنە چاپخانەکان بۆ بەدواداچوونانی ڕوودا و کردوویە مامۆستا هەیە $30,000 وەرگرتووە لە بەرامبەر فرۆشتنی PDFێک و تەواوی مافی PDFەکە بە چاپخانەیەک مامۆستا گڵپە 10 ساڵە مامۆستای فیزیای پۆلی 12ەیە ئەم خانمە 6 ساڵ دەبێت مەلزەمەی خۆی چاپ کردووە پێم وایە لەبەرەوەی مەلزەمە زمانی مامۆستایە با بڵێن تێگەیشتن لە بۆ قوتابیەکە ئاسانتر بکاتن و کتێب ڕاستە سەرچاوی زانیاریە ئەمە لەگەڵ ئەوە کۆکین بەڵێ کتێب سەرچاوی زانیاریە بەڵام نەخشەی خوێندنی تێدانە باشترین شت ئەوەیە کە وەزارەتی پەروەردە پێداچنەوە بە منهەجەکەی بکاتن نرخی مەلزەمە لە شوێنە جیاوازەکان لە 5,000ەوە هەن تاوەکو 12 و 15,000یش مەلزەمەی وانەکانی سیستەم ئینگلیزیەکان گرانتریشن ئەوان دەگەن بە 20,000 و 25,000 و بگرە زیاتریش پێم سەربەس ڕوودا و هەولێر ئەمێ بچنە شەمە پایتەختە سووریە و ئافکارە مەسئولین محەممەد بێجارێ بە مەڕایە
پەیوەندی چێبوویە سۆلیندەم باش لوچەکەیە کۆ مەزلوم عەبدی و ئیلام ئەحمەد سەردانا شامێ دەکەن دەبێت دەربارەی داهێرگیری و زانیاری لە جەمتەنە کەرەمکە. بەلێ جعفەر دەماتە باش پێشخۆف سەردانا ددوایە دوێ مەهێدا سەردانایەکی ئەوە بیستێ مهێ بوو و نەهاژی 24 مهێ ئەف سەردانا ددوایە دوێ مەهێدا و فەرمەندارە گشتی هێدن سووریا دیموکرات مەزلوم عەبدێ و بەرپرساتی کلێن دەرڤەیە دەستێ ڕێڤەبەریە خۆسەر ئیلهام ئەحمەد و بەر بە شامێ ڤەنە ئەوژیش بۆ لەسکردنا بجهکردنا دۆسیایên ئینتەگراسیۆنە پەیوەندی نەباش ji ber ku internet xerabe li Şamê ev çend cara jî me hewl da lê paşiya me zêdetir zanyariyan di boltinên din da belav bikin di derbarê wê serdanê da. Me behsa rewşa xwandinê li Başûrê Kurdistanê dikir û behsa ziman em her li Başûrê Kurdistanê lê li xanaqînê jî bikin ji ber ku rewşa Kurd li xanaqînê baş nîne. Di çend waran da baş nîne. Mamostayekî xanaqînê dibêje ku xelek ji bajarê wan koç dike û diçe. گوتیا کو بریا چند سالان 2500 خوندکارین وان هبون لنها اف هجمار دا کتیه بو 5 خوندکارات کشه خانقینی دبیجه یکو دونینه گله کشه هنه خلک باجار دبیجن کو تنی تا خوابان لور هیا کو او لوی تاقیب تنی هشتیا خلک چویه لتاقیب بار کرنه زمان و ناستاما و آخوان جی دبن مترسیه دایه ولات یکی خانقینی اشکرا کریا که صدی شستی خلکی نها با عربی دا آخوین هر وها خورتا که دنج هر خانقینی دی بیجه اگر تابلویا نانخانه که جی با عربی نبا صوتمنی نادنه اما برگه که جی برنامه یا لگر رنج تورا میدیا رو دا به کوبه جاری لسر خانقینی بو خانقين بس سنتري قزاكه بكردي ماوتوا هر اوه نام يعني مش نام هم كوتشك يا رب هولير يا رب زور بي زوري هم ما مسام لما تبي كرديه وما مساني هذا زانيه خوا قداره كاتي كايمات نو مدرسه قال مسيره مدرسه انا بو انت يا وازانيه 2500 طالب مان بو خوا قداره ورا امرو يك شميها مدير قدر ان شاء الله كان طلبي 2500 بو بچن خوا قداره 50 طلبي تاعها 2500 اري والله خو مع مصاب اخو مع مصاب لما تسببوا لقى 2500 من علي كرد بو ب 500 السبب بو 50 قش كما لبولينو بس بولينو تاعها لا يكودو كان هاي بولغان شولك كرداتي ام شارع بشي كده تنيا ام شارع خاك برس او بس تو بس خاكي مي يشفر او دو كلمه لا تعرف بس خاكك لبردم الرشانيه هي من مقاومي هم بتنيا لا بشارع اهل من الكلاره لا تر ام خاكر كردوا لا تر ام خاكش حدرنا شكر مبنوتيا يعني سر الراي همو في شاركان امادني خاكي خانقين بجيبيل العالم إما ترابين يوبي إمام علي إما خاك برسين عرب قام بدياتك كانوا وهات حتاني ورو عرب دبيني دواني وريك عرب دنا شان خانقينا نادي ايستا خانقي لصت الشخصي عربي قشاكا كسانا وخانقان وكالي نوتين هي عليه تابلوي دكان كانت بزمان عربي نبي من بومنيه صرفي باش نوتكت بكم امش هي خانقين بوتوتشيا وخانقين من باشيك لسر ام عرزه دول وروح مو هنا سما عندك صلاة خانقين قرمه والله من لم خانقين في شوازي وخلقك عن قرمه يا ماشي هميشه كردون ما لسر وهي مشتيكه هذا خانقين جبلي مترسيا قرطنا ديموغرافيه كيمبونا كرد مترسي لسر زمان كردي جي هيا تنه چند تابلو یند کاناندن و بازار ده بو کردینه یندن همو به عربی هاتن نویساندن هر ده پروگرام دیگر رانچ رودا بدا کو رانچ سنگاوی سردانوی بازاری کرده بو امی ببینن کو پرانیا وان تابلوین کلیوی درینه به عربی نه خلق جیج وی که ناراضیه ده بیجه کو براستی مترسیه لسر زمانش امینه خوریه چند چای میه چی ها؟ چای های بو نسیوتا شای ایسر دی كردالي شاي يا كردالي شاي ها؟ عليه شاي اي خانقينا خوش واني شاي وخويدي واني شاي والله خوي ما حاجه كيما بس زوربي تابلو كان هستكي شاركي كردي هستيرا ها؟ زوربي بوس كتابي عربي تونا خوشني ها؟ اي شلون؟ خانقيني هموي اجن
خانقین دڵمانە ڕۆحمانە چۆن ئەی خانقین زمانە هەرە بەخۆ وانە هەرە وەڵە مریشکی برژاوتان هەیە ئەی مریش برشاوە یان دجاز مەشوویتان هەیە بەس مەشوێەوە لە ماڵەوە کورد دەڵێ چی لە خانقین بە دجاز مەشووی ئەی مریشکە مامرە ئەڵێ مامری برژاو مامر برشاوە ئەی بۆچی تۆ نووسیتە دجاز مەشووی آخر لێرە هەمووی عەرەبەتیانە لەما ئەی خۆ کورد کوردەکە کەمە کوردێکیان لێرە کەمە کوردی ناو خانقین کەمە هەموویتیان عەرەبن ئەسڵ و باوک و باپیرم عشیرەتی ئەرکەوازیم خەڵکی ئەم شارەم خەڵکەکە منە بینی ئەو بن بە غەریبە زانیت ینی بێزارتانەکەن بە هەموو جۆرە بێزارەکە زین چۆنە بێزارەکە قسەکەی خۆتە تعریبکردنە خانەقینە دوای 16 ئۆکتۆبر بێزار بن و بەجێ بێڵن جێ بێڵن بەڵامی مەجێ نایڵێ سی و چۆنە سەرچاو ڕێزی ئافرین بە کوردی نووسیتە نانەوەخانەی گەن بەڵێ طبعا نانەوەک شارێکەمان کوردە هەمووی کورد زۆربەی نانەوەخانەکان نووسیوانە مەخبەس والله ما حزمان ليه حزمان ليه بناوس آماده نیت بنووسی بە عەرەبی بەتەنیا بە عەرەبی بە عەرەبیش بنووسی قەینا بەڵام هیچ کوردی نانووسە کوردی و عەرەبی نووسێ کێشەی نییە لەم شارە ئەرهاب و بەدبەختی و تەرهیل کوردستان ئاگریاندا چەند ساڵ ئەوە لە بێدان چی لەسەر زمانی کوردی بوو لەسەر جلی کوردی بوو ئێستا ئەمانە هەمووی دوکانی کوردن ئەویان نووسرا و فرۆژگای برادەران بەڵام ئەوانی ترەمووی بە عەرەبی نووسیوەتی لەو ناخۆش نییە زۆر پێم ناخۆش بەس زمان زۆر گرنگەوە نیە زۆر گرنگە خەڵخانەکە لە زمانی چیەڵێ بە خانەقینی بە خانەقینەکان تا گرنگی بە زمانەکە بن حەزەکەم بگەڕن بۆ زمانی خۆمان بانەوەرای زوانەیە خۆمان بانەرای کەلتور خۆمان هەروە خانەقی چۆن ئەو قوتوانە نووسنەی لە قانەقی بنووسنەوە عەربی نووسنەوە کوردی بنووسنێ باوە عەربیشەوە بنووسنەی بەس بۆ چتێبی چوتر لە خوارەوە ئێستا ئەوە نووسیەتی میوە و خورما فرۆشی لە تەنیشتەوە نووسیەتی فەواکە تمور ئەوە نووسیەتی هەڤاڵ ئەوەی تەنیشتی نووسیەتی عالم العطور للعطور الفرنسية والسويسرية المركزة جملة ومفرد يبو شيكي كردي تانية خرابنيا أخي جاران نسايا لا قطع على البيشاب كاتي جناب قمان يرتون بالريوة أو ناوانا سراوة لە باژارە سلێمانیە بە بڕیارە لێژنیان ڕاکردنا زێدەگاویان هەموو کورسیên ku li ser cadeya Seholeke hatibûn danîn hatine ڕاkirin. Ev cade cihê herî qerebalixê nav bajarê Silêmaniyê ya bi taybetî di demên şevê de xelkekî zor bi taybetî genç diçin li vê cadeyê rû dinin û demên xwe derbas dikin. Li ser vê cadeyê gelek kasebkar hene yên ku dikanên wan hene, xwaringehên wan hene, çayxane hene û cihên wiha kasibiyê lê hene. Ha cihê nerazîtiya wan kasebkaran û cihê nerazîtiya xelkê jî. Ji ber ku dibêjin ev kursî hatine ڕاkirin cehnîne ku xelek lê birûnet ev yeke dibe sedem ku xelek kêmtir serdana vê cadeyê bike û yan jî rûne li ku derê heta ku nanekê bixwe ev dibe sedem ku kasebkarên li vê derê zererê bikin û xelek jî bixwe nerahet dibe her bi pêyan raweste cih dibê hebe ji bo rûniştinê daxwazê dikin ku careke din kursiyên li cadeya Seholeke bêtin danîn. والله زورمان پێ ناخۆش ینی حەزەکەین کورسەکان دانێتەوە بەڕاستی ئەم خەڵکەوە تا هەموویەوە هەر هەمووی بە پێوە ینی نەچا خوێنە لەفا خوێ بەکەڵی نایە بەخۆ هەر پێمان خۆشە کورسەکان دانێتەوە ئەوە باشترێک ڕای تۆ چۆنە؟ وڵای من لەبەر کاسبەکان پێم خۆشترە بازاڕیان باشتر بوو ڕۆژاوای سازەری بفرۆشتە ئێستا بای 25,000 فرۆش ئەوەی عەرەبانەکان لەبەرەوە پێم ناخۆش هیچیان خۆمان کێشەمان نیە شوێنەچین بۆ شوێنی تر بە حوکمیەوەی کە ئێستا سۆڵەکە بۆ بە شوێنێکی شعبی و هەموو جۆرە کەسێک بە دەوڵەمەند و بە هەژار و بە خەڵکی پلەدار و بە خەڵکی بێپلە و بە هەموو هاوڵاتیان بە فەرمانبەران ڕوئەکەنە ئێرە ینی لابرنی کورسەکان و لابرنی ئەو فەوزایی کە لێرە هەبوو شتێکی باشە بەڵام ئەگەر ڕێکخرێت باشترێکە بە نمونە ئەگەر چایخانەیەک 100 کورسیدا نابێ بۆی کرێ بە 20 کورسی ئەمە باشترێکە چونکە بمانێ و نەمانەوێت لە هەموو شوێنێکە شوێنی شعبی هەیە بە نمونە ئێستا لە پایتەختی هەرێمی کوردستان لە هەولێر ئیسکانمان هەیە لەگەڵ لابردنی کورسەکانە نۆژانکردنەوەیکی بۆ بکرێت جادەکە بۆ نمونە شەقامێکی جوان بێ هەر بۆ پیادەڕەوی بێ قەینا بەڵام تۆ کە کورسەکانە لابردووە سەدان گەنج هەیە لێرە ڕسقی تەنها لەسەر ئەو بۆ نمونە ئەو چاخانەیان ئەو لەفەخانەیە کە لێرە دایناوە یان ئەتوانی چۆنەڵی ڕێڕێک بۆ ڕۆشتنەکەدا دیاری بکەیت و بڵێ لێرە دانیشن
یان هەر بەجارێک هەمووی لابەری چونکە ئەمە ئێستا من خۆم بێم بۆ سەوڵەکە بەپێ نەچاخورێ نە لە فاخورێ ناتوانی ساحەتی خۆ وەرگری کاتێک زیحەمە بێ کە کاتێک کوردستان زۆر بێ هەمە سافی دواوە سارەکەمە وەسێت و ئیزدیحامێکی زۆربیان پێشیشەوە ئێستا ئەم چەند ڕۆژەکە لابراوە خۆت وەسە چۆنە ئێستا بم بۆ شوازە خراب نییە بە دڵمە بەڵام لێرە بەشی کورسیی کەم دانرێ نەک زۆر بێ زادێ ڕەوی کرێ بەڵام بەشی کەم دادرێ زۆر باش خۆم دانیشتوی کەرکووکم ئاوا جومعان و کات بۆنەوە شتەکان دین بۆ سلێمانی بەڕاستیم مێز و کورسیانەی لێرەیە سیمەیە جوانی بەخشیوە بە شارەکە لەگەڵەوەشا چینی هەژاری سوادی لێکە ئەوانی کە لەسەر ئەوانی مێزدانیان و خەریکە و ئیشانن بۆنە لەسەر مێز وشت سەداسەد داهاتەوەیان نیە بڕۆن دوکان بگرن بە بکرێکی خەیاڵی هەم سیمەیەکی جوان بە شارەکە بەخشێ و هەموو کوردەکان لە یەک شوێن خڕەکاتەوە لەوەی بەس شوێن ڕاقی هەبێ بەڕاستین جا تێتی چینی ئەوەیە کولی تاو کردووە تێتی مەکتەبی تاو کردووە تێتی چین هەژارە لە باژارێ قامشلۆ ڕۆژهەوای کوردستانی ji bo ڕوبڕووبوونا vê gemar û vê gilêşê ku di nava bajarda belav dibe û zêde dibe kempînekê dest pê kiriye kempîn navê vê Qamişlo bajarê Paqijiyê ye. Di vê kempînê da li hemû taxa û cadeyan li xwe digire xelkê bajar diçe digel saziyên jîngedost û jîngeparêz û her wiha digel xelkê xwecihî hemû bi hev re diçin bi dilxwazî û bi xwebexşî kar dikin. Serpereşta vê kempînê jî Lînda Silêman e dibêje ku hejmara xelkê rûnişbanê bajarê Qamişlo zêde bûye ji ber vêkê gemareke zêdetir jî kom dibe ji bo vêkê wan dest bi kempîna xwe kiriye û kar dikin ku Qamişlo bajareke xweşik û paqij be. Li bajarê Qamişloyê Rojavayê Kurdistanê li jêr duruşma Qamişlo bajarê Paqijiyê kampeynek Paqijiyê dest pê kiriye. Bi bejdarbûna xelkê, sazî û dezgehên xwe cihî ev kampanya hemû tax û cadeyan li xwe digire. للأسف بالفترة الأخيرة مخابن داما داويدا گلیش و زب لباما پر بویه ام نزانن گل و افکی ماسی جشاره داریه یان جوی بر خلک کی زیده یک کل باجر بجهبونه مدرس به کمپانیا خواکریه و دست حتی باجر به پاقشترین و بدوترین باجر لنافچهیه Li serpiriştyaran ev kampanya li ser sê qonaxan tê kirin. Qonaxa yekem paqijkirina tax û cadeyan sê hefteyan berdewam dike. شفنا على وسائل التواصل الاجتماعي من لسر سایت مدیا جواکی بهیسکو کمپانیا که پاقجی یا گشتی هیا من پیوندی به گروه قامشلو بازار اوین و آشتی کرد دا کد کمپانیا دا بشتار ببین گروه ما بخوا هر دم به چالاکی مروی کمپانیا نالیکاری و واکسین کردن راد به آرمان جامعه بخوا گوهراندن و باشکردن رفتار جواکیه Ev kampanya ji aliyê rêveberiya navçeyê ji roja sêzdê tebaxê ve bi alîkariya tîma guherandina reftara civakî ya serbissaziya şamil xêr ve guhevbeşa UNICEF ye. Li gel platforma Qamişlo bajarê aştiyê we li hevkirinê birêve diçe. Loloxan Rûdaw ببینم عمري من نحصل بو أتشو جندي وأسباب بيرا خب تنبون قلت من أزنة ديكاتما تجارة أو روش أجبرناك ئەمفالی بادینان پرسە و کۆستی هاوبەشی بۆ ئاین و نەتەوە جیاوازەکانی کوردستان دروستکرد. أنفال عام بو هەمی ئەدیانە و توێ بوو خوینێمە ئەم وەکی ئاشووری مەسیحی وەکی کورد تێکەل بوو ئیبراهیم مدرسة قلت كده بابنينن أزدابتني رابو قالك أبو من يانا خشبو بو بهليني بيشمري شورش وقروني ضروري كشش هفي هش الشيء خب ملي دايكيا تقلب دايكي هذا الفرق تقول لكم دا بساخي شهيد كده
بوچی من دب و بخونه دیتی بوچی من برات خونه دیتی سڵاوتان لێبێ من سەنگەر عەبدوڕەحمانم ڕاستی لە زانیاری وردەوە دەست پێەکات کاژێر 12 لەگەڵ سەنگەر عەبدوڕەحمان بووکەخان لەکوێیە؟ با بیبینین دەزانێ خواردن دروست بکات؟ برنجی جیهان خواردنی ئەمڕۆی عزیز و خۆشەویستان لە تامەکەی بێخەم بە بەخۆشی خزم و دۆستان وی بولتنان و چند جوار را پیشکش دکن لی ترکیه ایریشه کردن دجی کارکرین کرد هاتا کرن هجماره که کارکران جمردین و چوبونا باجار دوزجای ترکیه لور گفا کشتن و درخستن وان هاتا کرن دم پارتی راگهاند او دقا به ناو آخافتنا ناوبرا عبدالله اوجالان و شانده که سرکردین پککل امرالی هاتیه بلاف کرن هاتیه دستکاری کرن جبو تکدانا پیواجویه لیرات ناکه که شانده که بلند جقندی لیوچوی امرالیه لپایتخت عراق لبغداد خوپیشاندان در چوین زانینگه و پیمانگه و خودی باورنامه بلند در باسی روژا دویم بو ایرو پفچون دناوبرا وانو هیزن امنی دادر کد سروگرکان ارتش پاکستان آسم منیر چو تهران او دیارترین ناوبنکار دانستاندرین ده ناوبرا ایران و آمریکا دایه وزیر دروی عمان جی سبه ده سردان تهران بکه وزارت دروی سوریه پشتراس کرد و شانده که وانیا بلند به سروکاتی وزیر درو اسعد شیبانی روژا یک شمل اردنه بگه شانده که بلند اسرائیل جوی آیه هجماره که کارکرین کرد جه مردین باکوری کردستان و با کارکریه 13 ساعتان ری چوبون حتی که گشتن باجار دوزجای ترکیه لوی داره راستی ایریشی هاتنه پشتی ایریشا زنگل داگه ایریشا کردن جی به همان آوایی لنافچه جمایر گمشووا یل سر به نافچه دوزجه سر به پارێزگا دۆزەیە ترکیە قەومیە لە گوری زانیاریان دەماکۆ ماڵباتێکە کورد چۆیە لە حەوشێ ڕوونشتنە ماڵێکە بشخۆرە ماڵێک گرتنە بکرێ کارکەرن لە حەوشێ ڕوونشت بوون گرۆپێکە خەلکێ وێ ناوچەیە ماڵەوان دۆرپێچ کردبوون کەسێکی وان وەکە دەدیمەنەژدا خویا دکە کێرکێک دەدەستە ویدایە گەفێ لەوێ ماڵباتە کورد دخوا وێ کۆمە ji malbata Kurd xwastina ku ji vir derkevin. Weke Zungul dagê. Dozce jî bajareke ku salane hejmareke zêde ya karkerên Kurd ji Bakurê Kurdistanê ve ji bo derbasbirina debara jiyana xwe bi destxistina pereyekê diçine vî bajarî ji bo karkeriya werzane. Di derbarê vê bûyerê de parêzgariya Dozceyê daxuyaniyek belav kiriye. Di daxuyaniyê da dibêje. Ev bûyer ne li dijî tin nasnameyan e. Lê bûyereke takekesiye. Her wiha lê gorî daxuyaniyê ev kesê ku kêrik di destê wî da bûye û gev xwarine piştî dadgekirinê hatiye girtin. Parlamenterê Dem Partiyê yê Koca Eliyê Omer Faruk Gergerîoglu di derbarê bûyerê da ji rûdawê re ragihand. Ev divê bûyerê ji nizîk ve bişopînin. Dê ji bo rêgirtina li êrişên dijî karkerên Kurd nameyekî bidin Parlemana Tirkiye. Wezîrê Dadê Tirkiye Akin Gürlek ragihand ku li ser êrişa li dijî karkerên Kurd li parêzgeha Zungul dagê lê pirsîna dadweriyê dest pê kiriye. Wezîrê Dadê Tirkiye dibêje ku ji bo tespîtkirina hûrgiliyên êrişa li ser karkerên Şernixî lê pirsîna wan dest pê kiriye. Van karkeran
کو جبو کمکرنا فندقان چوبونا باجار آلاپلی یه پارێزگا زنگل داگه جالیه گروه پکیور راستی ایریشا بکوران هاتبون. گرلک دست نشان کریا کو دوزگریا گشتی به هرگلی و لیکولین اندکه. ریکارن پیویز یوان گرتنه برخواه. هشیاری دا ولاتیان کو لسر تورن جواکی به پیام خراب نبن صدما پروواگاسیونان و آلوسکرنان. دبیجه کو گرینگه بویره که وها کو به تاک کسی بنافدکه نبه صدما تیگدان آرامی جواکی. وزیر داده ترکیه تکیس کرد که پاراستنا ماف و اولهی همو ولاتیان دبن گارانتیا دولت ادایه توانبار ده لگوری یاسای بین سزادان. لجنه چاودرو دستی شانکرنه یا ترکیه که ده چارچوبه یا یاسای پی واجوه چاره سریه ده هاتیه دامازراندن ده ایرو جوین خویا یکم ساز بکه. برپرس نویسینگه رودابه لانقره شوکت هرکی ده داوین زانیاریان لسر و جوینه بدم. شوکت دم باش ام بزانه بناف جوینه ساعت چند دست بده که و بقاسی تو بزانه ده یکم جوینه وان بحثا چه بیده کرن؟ بله دنباش جعفر ساعت سه جوینا و لجنه که و یکم لجنه پشتی یاسات یا پسند کردن تی دامزراندن دو لجنه ده بین درست کردن یک جوان لجنه که حکومیت دولتی که هاتی دامزراندن پیک هاتی زیادتر وزارتان وزارت کار نوخو وزارت داده وزارت بروانی سکرتری دسته نشتمانی لجنه دسته نشتمانی سکرتری سرکوماری جخوالی سرکاتی ویژی علی کاری سرکوماری ترکیه جودت یلماز دکه یکم لجنهات دامزراندن رو یکم جوین خو صحسی انجام داده دی یکم جوین د زیادتر د نقشه‌ای و کمیسیون و لجنه و هر وا کمیسیون و دی بنا دست نشان کردن جبر کو لجنه و کسیوانه که لجر و لجنه هند کمیسیون دی بنا درست کردن هر یک جوان جد خودی هر کو د صلاتک به پامو پروسه چاودری نرخاندن و دی جالی وان کمیسیونان و بین شوپاندن تشتیلی هری گرینگ و کو چند روزه کن هم شاندادن پارتیا امرالی جی بحث که همجی مدیاجی بحث که کو ریبری پکه که عبدالله جلانجی دی وک اندام که یک جوان کمیسیونان بیت قبول کردن دی چه به فرمی راست و که اندام کمیسیونه به چه کمیسیونک هب کو تنه هف آهنگی دیگه امرالیه بکه هر کو دستلات و او بله داوی استاتیو جلانجی کاری وید و پروسه دیجی دی دست یک جوان کمیسیونان بیت مشان گلک گرینگه جبر کو نقاش شکل پشتوی مسئله جعفر نقاش استاتیو شواز کارکردن اوجالان یاد پروسه ده به که ایدی کارکردن اوجالان یاد پروسه دیجی دیگه فرمیات که دیگه رسمیات که چه کمیسیون سردان امرالیه بکه و که اندام کمیسیون بیان جی نبه ایدی جبر کو فرمیات دندک حساسیتن لی با آوایی که پراکتیکی اوجالان دیدن وان کمیسیونان دا کار بکه دستلات دوی اون کو چاودریا پروسه بکه راپور آماده بکه اگر پیویز بکه پارلمنت و آگاه دار بکه لسر روشه و حتی اگر پیویز به پارتی سیاسی جا آگاه دار بکه راپور خو پیشکشیوان بکه پیشکشی لجنه گشتیا پارلمنت و بکه هر وها بشوی که گشتی چاودریا و پروسه بکه راپوران آماده بکه بلیارن نه قانونی نه و نه قانون نه یاسانه لی و که شیرتن و که پیش نیازن داویه راپور دید جالی لجنه اولکاری نشتمانی مگکای و بین پسند کردن و در روزنامه فرمیده جی بین بالاو کردن پشتی به قناغ ایدی یاسا به تمامی تبجیح کردن ایدی گری لایم پکه که دست به وگره دکن و او چاکرین و ترفورمین ده یاسا این فاز دهاتی نکردن ایدی به تمامی دکونه مریت با هوایی کی لجنه کدیش دی بیت دامزرانده جعفر اوجی دی جهفده کسان پیکت او لجنه که حکومی زیدتر لجنه که سیاسیه لپارلمنت و دیویت دامزاندن اندام پارلمنت و پارتی سیاسی دی اندام خوب دن وی لجنه حتی نه کارج بو وی لجنه دست پی نکریه لی قاسی که هم دزانن یکی ماه پیشیامه که دی پارلمنت و دست بکار بکه یک سروک پارلمنت و نومان کرتولمش که دی سروکاتیا وی لجنه جی بکه دی بانک الپارتی سیاسی آلین سیاسی بکه که اندام خود دست نشان بکه جبلی ای پارتی اجنو رفاه حتی نه پارتی دی دیاره که آماده نه
یک یعنی اندام خوب ده نوی لجنه دیده لگوری کرسی هر پارتی چند اندام بر بکون دی چند کی جان پارتی بنو ندیاره حتی ها لجنه که دیجی دل پارلمان توی بیت درست کردن صحت سیه یکم جوینه و که ما گفت زیاده تر دی نقشاره و ارکو دستلات و شواز کار کردن و لجنه و هر وا کمیسیون وی دی بینه دیار کردن عالیه کی حکومیه و تا بروکراسی دناف ده یا وزارت داده وزارت کار نافخوی و سکرتری سرکماریه عالیه کی دی سربازیه یه وی کمیسیون اجبر که هم دستگاه استخبارات هم وزارت باروانی هم جی بروکراسی اول کاریه ادوی کمیسیون ده جی دیگرش بروی چنده گلک گرینگه راپورنوی گلک گرینگه ندی حکومت دی بریار خود درباره وی پروسه دل گوریوان راپوران بده راست و که مگو نابنه یاسا دی ببینه نقشاره یک جبود جی بجی کرنا وی یاسا عمل بنده بن جعفر ساعت سه دماکو جوین دست بکر رنگ زیده تر آگاهیش بگهنه بردسته ملی کم زیده و که قناغه پراکتیزه کرنا وی یاسایه دیم بحثا وی کتکن کانه او یاسایه دی چوا بکوه مریت دی چوا بیت پراکتیزه کرن چوا دی کار پی بیکرن او جی همو آماده کارین وی کنه درست کرنا وان لجنیان وان کمیسیونا دی چارچوه وی یاسایه دی تینه کرن هجمار 7595 هجمار وی یاسایه که وکه یاسایه آشتی یعنی یاسایه خورد کرنا هف گرتنا جواکی یعنی وکه یاسایه چارچوه گلک نوین جوده هندنا مدیه دلی یاسایه هجمار 7595 دی چارچوه وی یاسایه دی جی ایدی هم دی روز کمیسیون و لجنه نو بینن هم دی پارلمنت هم در وی پارلمنتو جان قریبت مربوس پاس بو زانیاریانت دم پارتی داخوانی که فرمی بلاف کرده داده بیجه او دقین وکیا ناوروکا آخافتنا هجماره که سرکردین پککی و عبدالله اوجالان لامرالی هاتیا بلاف کرن دقو گرتنامه راستنین و هاتنا دستکاری کرن. او داخوانی جی پشتی وی که هاتا بلاف کرن که دقه که نویسکی یا 44 روپل ده تو رنجواکی دا بلاف بونه. ده گوتن که ناوروکا آخافتنا که ده نوبرا عبدالله اوجالان و شانده که بلند یا پککی که لامرالی هاتیا کرن. لگوری وان نوتن که هاتنا بلاف کرن. مها شباتا ای سال شانده که پککی جقندیلی و برنه بو گراوا امرالیه. شوکه جلجم عبدالله اوجالان مانه. دیالوگه که دور و دریج دناوبر وان اوجالان ده هاتیه کرن. لگوری و ادعایه شانده پککی کوچوی امرالیه اف کسن. دوران کالکان، صبری اوک، هلین امید، راپرین و بشار. او به ساعتان به اوجالان را رون نشتنه به آمادابونا برپرسکی ترکیه بحثا گلگ مجاران کرنه. دقاوی دیالوگیج 44 روپلن. اوجالان پینگا و 15 طباخه به شاش ددزانین و دبیجه. جستادی نوحت شوازا چالاکی 15 طباخه نه او شواز بو کووی دانی بو. جستادی نوحت و 5 و چالاکیه جی لدر وی کنترولاوی بو. جدوران کالکان را گوتیه. دبکو 15 طباخه نهات باکرن چه نبویا. و روشه ری لبر شکست و ونداهیان وکر. دری لبر تکچونا به تواهی وکر. ری لبر چیبونا شوازه که گریلا گرت. اوجالان ده همان دمیداد بیجه که دوران کالکان خودی فداکاریه که وکر درویشانه. لی نکاری بو شوازه من یا سیاست ناس بکه و شروع بکه یانجی فهم بکه. عبدالله اوجالان هر وحاج صبری اوکرا جی گوتیه تو ندزانی چوا بجی نه چوا شر بکی. اوجالان جوان عاجز دبه. چما چالاکیا توسا شکرنه. او چالاکی و ایریشا که پشتی راگهاندنا پیواجوها چاره سریه لسر سازیا پیشا سازیا سربازیا ترکیه لانقری هاتا کرن که به دمه پکه که به فرمی برپرساتیا و ایریش گرفته سرخواه. ده درباره پیواجو اداجی عبدالله اوجالان دبیجه تنه از دکارم پیواجو انتگراسیون بریوه ببن. گلک بحث و گلک سرپیهاتی ین تا که کسی جی دوی دقیقه ده هنه که هاتیه بلاف کرن وکه ادعا که اف دقیقه گوتنا دنافبره اوجالان وان سرکدین پکه کنه. و جا دم پارتیه ده درباره و یکی دا داخوین یک دایه. شانده دم پارتیه یا امرالی راگهاند بلاف کرنا وان دقان هولین تکدانا پینگاوین اوجالان و پیواجوه نه. داخواست کرد که کس گرینگی نده وان زانیاریان جبر که بیبنگه هن. لرات نکر که شانده پکه که سردانا امرالیه کریه.
به اوجالان را رونشتیه. جافکانیک دیپلماتیک لوزارت درباره سوریه ج آژانس فرمیابی ولاتی را اشکرا کریه کو شاندک بلندیا سوریه به سروکاتیا وزیر درباره اسعد شیبانی روزا یکشنبه و تا دو لاردن دیگه شاندک بلندیا اسرائیل جویایا او جوین به ناوانکاری آمریکا هاتیا کرن و که به جافکانیا سوریه گوتیا به آرمانجا کم کرنا آلوزیان و پشتگیری آرامی لسوریه و نافچه هاتیا لدار خستن دوی هفدیتنی دا سروکین استخبارات گشتی و سربازی سوریه جی آماده بونه. گفتگو لسر دانینا مکانیزمین راوستاندنا ایریشن اسرائیل و گرتن و بسردا گرتنا ولاتیان دناوا سوریه دا هاتیا کرن. بریاره کو مظلوم عبدی و الهام احمد سردانا شامه بکن و نوچه که کو بلازن نوچه که نویا کام بزانه بن زانیاری هرگلی چه ندوی درباره ده هفکارم سولید محمد بیج شامه و به من رابع سولیندم باش کامندک زیادتر بحثا به نوچه جمع رابکه کو مظلوم عبدی و الهام احمد دیکنگی بچنه شامه جبو چما بسته که بچن سولین دم باش ج شامه و تو مرای هم بزانه بن درباره وی نوچه کو دی بیجه مظلوم عبدی و الهام احمد سردان شامه بکن اگر زانیاریات جمع را بیج کشه انترنتی هیا دنگ ناگه هفکارا مالی داری پاشه میزانیاریان بدن شغل پیهف شاندن سربازی و دیپلماتیک دشنه تهران پایتخت ایرانی یا ایران جبروان آلوزین کل نافچه هنه جبر کو ایرو مجارک گرین که یافج رای هندنا شر آبوری آمریکای لگل ایران کو ایرو دی دست بکه فرمانده ارتش پاکستان کو سروگ ارکان ولاتی جنرال عاصم منیر به مبستا هفدیتنا دیگر رایدارن پلا بلندین ایران گشت پایتخت ایران تهران تی چاوری کرن کو او دیگل برپرسن بلندین ایران بجوه هوا هنگین دواری اولهی و سربازی دا و درباره سینور دناوبر پاکستان و ایران اجرا بدن خینه لی جعالی دن او ناوبنکار سرکی دناوبر آمریکا و ایران دایج بردف که وزارت در و یا ایران اسماعیل بقایی اشکرا کرد که وزیر در و یا عمان بدر البوسعیدی جی دست به سشم سردان تهران بکه بریاره که البوسعیدی لگل وزیر در و یا ایران عباس عراقچی بجوه داکو لسر مجارن دعالی و هر وها پیشهات نافچه باخون بقایی دست نشانگیری کو اف سردان وزیر در و یا عمان ده چارچوبه خودکردن پیوندی ناوبر تهران و مسقط دانه و بردوامی مشاورین سیاسی درباره پیوندی ناوبر وان دو ولاتان و روشا نافچه ده هیا بتایبتی درباره تنگا و هرمز ده کو گفتگو یک ده ناوبر ایران و عمان ده هیا جبو چوانیا بر برنا تنگا و هرمز تبی کو دگوتن رکافتن جهاتیا کرن تنی مایا را بگهینن ل در دورا 2 هفته در باز بون و رکافتن هر نهات راگهاند ایرو آمریکا ده شر خوی آبوری دیگر ایران را بگهینه و دست بکه وزیر خزینه آمریکای اسکات بسنت اف کمپینا نو بکه دی دای یا آبوری و تا روژا ایرش برن مازن ده ایرشا لدجی نیاره که دای زانین وزیر خزینه آمریکای بالکشانده سر مجارکی که یکم جاره وها به آشکرا برپرسک بلندی آمریکای بیجه بسنت گوت اگر ایران ده برسا و وان گواشن آبوری دا چه ایریشی هزن آمریکا بکه چه ایریشی ولاتین کنداوی بکه او ده یکسر برسا و که سربازی بدن ده بجه دونالد ترامپ جبو برسا و که وها تنجی قد دو دل نابه بریارکو وزیر خزینه آمریکا اسکات بسنت سر سبا ایرو بدما واشنطن که دبا پشتینی ورو بدما حولیره در کنفرانس اگر روزنامه‌وانی دا کمپینا تندترین جزاین آبوری در دیرو که دا لدج ایران راب گهینه بسن لسرناو اداره دونالد ترامپ داخل همو ولاتن هفت پیمان و ولاتن دنیا جهانی کرد که پیوندین خواهین بازرگانی دگل ایران ببرن
نخواده راستی سزاین گرانین آمریکای ببن. سکات بسنت ده گوتاره که دا جبو روزنامه فاینانشال تایمز دیار کریه که آرمان جوان هلوشاندن آبوریا ایرانیه دا که دا قادا ناو دولتی دا ایران بتنه بمینه و ایزوله ببه. هر وها سروک آمریکا دونالد ترامپ جی بری بی دتورا جواکی ترس سوشیال دا هشیاری دا بو هر ولاتکی که آلیکاریا ایرانی بکه. دبیجه هر ولادک آلیکار ایرانی بکه که ایران خواهد دور پیچن وان وردزه در روبروی سزاین دارایی گران آمریکای ببن. دونالد ترامپ افغانا خانوشی وکه شر آبوری بیوینه بنافکریه. جالیدن سوپای پاسدار ایران دبیجه که ایران خودی ازمونو خودی رین تایبته دا که لهمبری شر آبوری راوسته پیوندین خواهد دگل ولاتان بردوام بکه. بردف که سوپای پاسدار ایران دبیجه که داخویانین دونالد ترامپ ین لسر شر آبوری دان پیدا نکن راست راست یا شکست آمریکای ده میدان شر دایه. دوی نافبری دا پسپورین آبوری و سیاسی جبالی دکشینن سر شیان ایران ین جبو تکدان آرامی نافچه. سروکا استراتژیا کلوپلین جهانی لبانکا شاهانه کانادای RBC حلیم کروفت دبیجه که هینا نزلاله که اف گواشن زیده در رفتار تهران بگوهرن یا نه ایران حتی نهاج دکاره ایریش کشتیان تنگا و هرمزه بکه ضرر بگهینه جیرخانه انرژی لروشالات ناوین. لسلیمانی کمپینه که یک کمپینا نشتیمانی جبو پاراستنا آلا کردستانی و نوکرنا آلاین کردستانی که افجه جعالی کردستان فاندیشن و هاتیار ریک خستن نها کومک چالاکیان بریوده چل سلیمانی هم دبینن نها برگه که موزیک و سرودان تی پیشکش کرن. اوجی او استرانا کردم جالی و گروپی و کوتا پیشکش کردن استرانش خو بناودنگه کو جالی دو هنرمند دیارین کرد و هاتیا کردن اوجی گارا و ایوب علی نشخار کس دزانه استران لی درجه را کردن هاتا گوتن جبو کو آلا کردستانی پاراستی با و آلین کردستانی کل سر حجه کاتنه هلدان بین نو کردن. امروز بغداد لپایتخت عراقی خوب شاندانا در شون زانینگهان و پیمانگه ها خودی باورنامه‌ین بلند در باس روژا دویم بود. خوب شانداران ایرو حولدان کو به زوره در باس نوا آواهی وزارت دارایی عراقی ببند داکو داخوازا مافین خوا ین دامزراندنه بکن. لیدن آفبرا وان و هزین امنی دا آلوزیک درکت. نوشگان روداوی زیاد اسماعیل لجه بویری بو بی راگهاند کو دن آفبرا خوب شاندار و هزین اولهیه دا آلوزی درکت. هزین اولهیه جبو ریگرتنا درچوین که دخواستن بچنن نوابه وزارت دا ری بگیره تدبیرین خوین تند برگرته بون. افخو پیشاندان پشتی وی کته که داخوازین وان کسان جبو به دست خستنا در فت این کار در نواسازین دولت دا حتی نهات جیب جی کرن. وزیر چاندنی هریما کردستانی نها داخبه امی بشکه و اخافتنا بیگر طالبانیش برا بکوست. چونیتی پرورده کردنی زیتون ولی چونیتی برمهنان و بپیش سازی کردن و خصنا سر سفر و خوانکانی لهرمی کردستان و بتوانین لآینده بیکینا براندێک کە بتوانێت ڕکابەری هەموو ئەو بەرهەمە هاوردانە بکات کە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا هەن. بەڕێزان، ئەمڕۆ خۆشحاڵم کە لەم ئیڤێنتە کۆتاییە گرنگەی پرۆژەی کۆریزدا لە خزمەتتان دایم. پرۆژەیە کە بە ئامانجی بەهێزکردنی ناوچە گوونشینەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی پەرەپێدانی بەردەوامی زنجیرە بەهای زەیتی زەیتون کە لەلایەن وەزارەتی دەرەوە و هاوکاری نێودەوڵەتی ئیتالیا لە ڕێگای دەستگای هاوکاری گەشەپێدانی ئیتالیاوە فەند کراوە.
و لەلایەن پەیمانگای سیهامباری بە هاوکاری لەگەڵ وەزارەتی کشت و کاڵ و سەرچاوەکانی ئاو لە حکوومەتی هەرێمی کوردستان جێبەجێکراوە. ئامادەبوونی هەمووتان لەگەڵ ئێمە ئیمڕۆ گەواهیدەری ئەو ڕاستیە کە ئێمە هەمومان بەیەکەوە لە بەرەو پێشبردننی کردی کشت و کاڵی هەرێمەکەماندا هاوبەشی یەکتری دەکەین. بێگومان ئێمە لەم پرۆژەیەدا کۆمەڵێک گرنگی و تایبەتمەندی و ئاڵنگاریشمان هاتە پێشەوە کە دەکرێت بیکەینە نەخشە ڕێگەی چۆنیەتی کارکردنی ئایندە لە بەرەو پێشبردننی سێکتەری باغداری و بە تایبەتی بواری زەیتوندا کە من دەمەوێت خاڵ بە خاڵ ئاماژەیان پێ بکەم. خاڵی یەکەم گرنگی مێژووی و ژینگەیی کەرتی زەیتون لە هەرێمی کوردستان. لەوانەیە لە لای زۆربەمان ڕاستیەک شاراوە بێ کە چاندنی زەیتون لە هەرێمی کوردستان و ناوچەی میزۆپۆتامیا ڕەگ و ڕیشەیەکی مێژووی قوڵی هەیە. دەگەڕێتەوە بۆ سەردەمە دێرینەکان هەر لە دارە دێرینەکانی پەرستگای لالش و ناوچەی بەعشیقەوە کە بە یەکێک لە ناوەندە گەورەکانی چاندنی زەیتون دادەنرێت، هەروەها ئەو مێژوە دێرینەی کە لە چاندنی زەیتون و بەرهەمهێنانی زەیت لە قەزای کۆیە لە دێرزەمانەوە بوونی هەیە. ڕاستیەک لە ئەنجامی ئەم پرۆژەیەدا بۆ ئێمە دەرکەوت کە دارێکی خۆڕسکی زەیتون لەسەر شاخێک لە گوندی حاجی قەڵای دەشتی کۆیە دۆزراوەتەوە تەمەنی سەرووی 1000 ساڵە بە کوالتیەک کە جیاوازە لە کوالتی زۆربەی ئەو دارانەی کە لە ئێستا لە دنیادا بەرهەم دەدەن. تاوەکو دەگاتە خاڵی وەرچەرخانی ساڵی 2007 کە تێیدا وەزارەتی کشت و کاڵی حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەیەکی سەرەتایی دەست پێ کردووە بۆ بەرفراوانکردن و دابەشکردنی نەمان بەسەر جوتیاراندا بە مەبەستی پەرەپێدانی کەرتی زەیتون. لەبەر ئەوە ڕای دەگەێنین کە زەیتون هەمیشە بەشێک بووە لە کلتور و ئابووری هەرێمی کوردستان و ناوچە گوندنشینەکانمان. لە ڕوانگەی ژینگەییەوە داری زەیتون وەک دارێکی هەمیشە سەوز ڕۆڵێکی کارا دەجێڕێت لە خۆگونجاندن لەگەڵ کەشوهەوای نیمچە وشک، پاراستنی خاک لە داماڵین و گلدانەوەی کاربۆن و هێشتنەوەی هەمە جۆری زیندەوەری بە تایبەتی لە دۆخی ئێستادا کە گۆڕانکاریەکانی کەشوهەوا کاریگەری گەورەی لەسەر عێراق و هەرێمی کوردستان دروست کردووە و مەترسی کەوتۆتە سەر ئاسایشی خۆراک لە هەموو جیهان. وەزارەتی کشت و کاڵ لە کەرتی باغداریدا لەم کابینەیە هەنگاوی گەورە و استراتیجی دەست پێ کردووە. ئەم پرۆژەیە بە شێوەیەکی پێشکەوتوو ئەو هەنگاوانەی کە دەستمان پێ کردووە لە باغداری زەیتوندا بە دامەزرایەوەی و بە شێوەیەکی پێشکەوتوو دادەڕێژرێتەوە. هاوشێوەی وڵاتانی پێشکەوتووی دنیا کە تیایدا ئیتالیا لە گەورەترین و بەناوبانگترین وڵاتانی بەرهەمهێنەری زەیتون و زەیتی زەیتونە. خاڵێکی تر کە ئێمە لەم پرۆژەیەدا توانیمان تەرکیزی لەسەر بکەین داتای بەرهەمهێنان و قۆناغی ئێستای کەرتی زەیتونە لە هەرێمی کوردستان کە لە ڕابردوودا ئێمە نەمانتوانی و خاوەنی ئەم داتایە بین. وزیر چاندنی و چافکاری ناوی هەرێما کوردستان بێگەر تاالبانیە کۆ بەحسا بە تایبەتی سامانە زەیتونێ دیگە کۆ دەبێ ئێڤێنتێدا گرنگی پێهاتیە داین و کۆنسۆلێ ئیتالیاش لەوێ دەرەیە پرۆژێکی هەڵبەشێک و ji بۆ پێشخستنا سامانە زەیتون لە هەرێما کوردستانی. بەردەفکە وەزارەتە دەرڤەیە ئیرانê ئیسماعیل بەقایی کنفرانسا ڕۆژنەماوانیە هەفتیانە هەیە بەشەکەوێ کۆ بەریان ئاخیوی بوو ئەمێژە فەرەڤە گوێزن. سڵاو جەنابی دکتۆر ئەم کاتت باش پرسیارەکەی من لەسەر بابەتی سەردانی دکتۆر قالیبافە بۆ عێراق بابەتی بەتایبەتی ئەو ڕووداوانەی کە لە کاتی سەردانەکەدا ڕوویدا و بەتایبەتی ناوی کەنداوی فارس من دەمێ بزان هەڵویستی ئێوە چییە لەسەر ئەو دەستەواژە چاواشەکارانە کە بەکارهێنران لە کاتی سەردانەکە و چۆن پەیوەندیەکان دەگۆڕێت. هەمووتان دەزانن کەنداوی فارس زۆر گەورەتر و بەخشەندەترە لەوەی کە بەهۆی هەندێک شەپۆلۆ یا هەندێک کەسانێک کە هەوڵەدەن لەسەر شەپۆلەکە بکەون ناوی کەنداوی فارس تووشی گۆڕانکاری بێت لە کاتێکدایە کە کەنداوی فارس ڕوبەڕووی هێرشی دەسرێژکارانەی وڵاتانی بێگانە بووەتەوە. هاوڵاتانی عێراقی
گەورەتر و ئاقڵتر لەوەی کە کاریگەری ئەو چاواشەکاریە و ئەو ناوە جوگرافیانە بکەوێتە سەریان. ئەو ناوانە بەڕاستی ناوی هاوبەشی ئێمەن و دەبێت ئەم دەسەواژانە بۆ بەهێزکردنی پەیوەندەکان بەکاربێت نەوەک ئەوەی کە ببێتە هۆی جیاوازی و دوورکەوتنەوە. لەبەرەوە سیاسەتی ئێمە لەم ئاراستایە و پێم وایە پێویستە ئێمە کاری لە پیشێنەی خۆمان کە هەم بۆ ئێمە گرنگە و هەم بۆ عێراق گرنگە بەتابەتی لەم هەل و مەرجەدا کە بۆ ئێمە گرنگە دەبێت خۆمان بپارێزین لە قسە و قسەڵۆکانەی کە هەبووە لەم سەردانەدا. هەندێک ڕوونکردنەوە لەسەر تۆندکردنەوەی گەمارۆکاندا، بەڵام وەزیری گەنجینەی ئەمریکا ئەمڕۆ دەڵێت ئیدعای کردووە کە ئەم گەمارۆنانە کە بریارە بسەپێنێت زۆر تونترن و کۆنگرێسی ئەمریکاش لایەکی دیکەوە سەرۆکی کۆنگرس ڕایگەاندووە کە بە زوویی دەڕۆینە ناو قۆناغێکی گرنگەوە کە ئەویش کۆتای پێێنان بە جەنگی ئێرانە. هەڵوێستی ئێوە چییە؟ چەند جار گوتم ئەگە چاو لە مێژووی ئەم 5 دەیە بکەن سەر دێڕەکان نابێت ئێوە فریو بدات و بمان ترسێنێ بۆ نمونە ماکسیموم فشار و ئەو پەڕی فشار یا ئەوەی کە دەڵێن گەمارۆی کەمەرشکێن ئەمانە بەڕاستی هەموویان یەکشتن و خەڵکی ئێران و حکوومەتی ئێران دەزانێت پاشەکشە لە مافی خۆی ناکات لە هەر هەرجوو مەرجێکجا بێت چ گەمارۆ بێت چ گوشاری ئابووری بێت و هەموو سیاستانە شکستیان هێناوە و خەڵکی ئێران بەبەردەوام پێشانی داوە کە پێداگرە لە پاراستنی مافەکانی خۆی و ئەم قسە و لێدوانانە بەڕاستی ئەو چەواشە بیرکردنەوەیە کە بەرپرسانی ئەمریکا بەڕاستی و بەدەستیەوە ئەناڵن و بەکاری دەهێنن ئەوان وایان دەزانی کە لە ڕێگەی سەربازیەوە دەتوانیان دەیانتوانی ئێرانیەکان بەچۆکدا بێنن. بەڵام ئەبژا خەفتنە بەردەف کە وەزارەتە دەرەوەی ئیرانی ئیسماعیل باقایی بوو کۆ دەربارەی تایبەتی دو مژێراندا یەک ئەف دۆر پێچێن کۆ ئیرۆ بڕیارە ئەمریکا ڕابگەینە کۆ بەسەری ئیرانیدا دەساپینە و هەروە مژارە کۆدنە بەغدای ڕوودا بوو ji بۆ سەرۆکێن پارلەمانین ئیران و عێراقێ لەسەر ناوێکیان داوێ. لە هەرێما کوردستانê ji bo xulên bihêzkirinê bo xwandinê pirtûkên Wezareta Perwerdeyê pirtûkên fermî êdî bi awayekê hatine ji bîrkirin madeyên din cihêwangirtina madeyên xwendinê ku ji aliyê mamosteyan û hûndek kesan ve têne çêkirin vê yekê barê aborî ji bo malbatan giran kiriye ji ber ku nirxê wan giran e. Aylîn ku xwendekarek e dibêje ku ev pirtûkên fermî yên xwandinê bi kar nayîne ji bo xulên havînî û xulên bihêzkirinê ji xwe melzemayan bikartîne bi neçarî diçe wan dikire pareyeke zor jî dide. Ji aliyê din sektora perwerdeyê bi vî awayî tûşi bazirganiyekê bûye ji ber ku parê wê zêdetir e yanî parê wan madeyên xwandinê tê diyarkirin ku hindek mamosta mafê çapkirina PDFên xwe bi $30,000 difrûşin çapxaneyan. Mamosta Gilpe behsa kêmasiyên de pirtûkan da dike pirtûkên fermî dibêje ku xwendekar ji bo famkirina mijaran zêdetir têgihiştin ji xwandinê diçin wan madeyên taybet bikartînin. هاوینێکی پڕکۆشش و وانە خوێندن بووە بۆ ئایلین. ئەو ئەمساڵ دەبێتە پۆلی 12 زانستی. ئایلین کەوانەکانی دەخوێنێت هیچ کتێبێکی لە بەردەم نابینیت. مەلزەمە شوێنی بە کتێب چۆڵ کردووە و بووە بە بارگرانیەکی دیکە. اسمه قرطاسي نعلم ملزمة كوا كونيا يصير مزي أو ماموستان بديه ملزمة كي ماموستا كش أوني تقولهم قرطاسي شو بدرس كي دبي إلا بتسوي قرطاسي كم ماموستا دينا لبوت هيتي لا شش كم ترنبوا
مەرزەمەی فیزیام 8 بوو مەرزەمەی کیمیام هەردوو کۆرسەکە ئەوە بە 5 بوو ئەوە بە 6 بوو کۆرسی یەکەم ئەوم ئەحیای کۆرسی دوم بە 5 کڕی ئەحیای کۆرسی یەکەمم بە 6 کڕی بیرکاریم بەدەی کرد ئەمە ئۆردەرێکە بۆ قوتابیەکی پۆلی 12 زانستی کە لە کەلار دەژیت داوای کردووە بە ئۆنلاین بۆی بەگەیاندن لێرە مەلزەمەی هەر حەوتوانەکەی بۆ بچێت هەڵبەت ئەمە مەلزەمەی هەر حەوتوانەکەی بۆی پێچراوەتەوە نرخی هەر یەکێکیان بە نزیکەی 8,000 حساب کراوە بە کۆی گشتی بەگەیاندنەوە 6,000 لەسەر ئەم قوتابیە دەکەوێت. ئێرە جیهانی مەلزەمەکانە لە زەوی تا بنمیچ لە هەر خانەیەک چاوت دەچێتە سەر ناوی دەیان مامۆستا بۆ یەک بابەت مەلزەمەی جیاوازیان چاپ کردووە. لەسەر ناونیشانی مەلزەمەکان هەر یەکە بە جۆرێک بەخۆیدا هەڵدەدا. بۆ نمونە مەلزەمەی فیزیا لە فیزیای سادە دەبینی بۆ پوختەی فیزیا تا دەگاتە ئیمپراتۆری فیزیا. ئەو ساڵ 170,000 تەڵەبەی پۆلی 12مان هەبوو بە وێژەی بە زانستی هەر 170,000 تەڵەبەکەی مەلزەمەی بەکاردێنی هەموو مامۆستایەک ئێستا مەلزەمەی دادنی وەکو مەلزەمە چکە بەڕاستی تەڵەبە ئێستا کە زیاتر پشت بە مەلزەمەی دەبەست لەبەر ئەوی مەلزەمە هەم کار ئاسانیە هەم پرسیارەکان شیکار کرایە بەخۆی زۆر هەیە بۆ نمونە لە زیندەزانی 150-200 مەلزەمە هەیە لە کوردی زیاتر. بەشێک لە مامۆستاکان PDFی مەلزەمەکانیان بە پارەی زۆر دەفرۆشنە چاپخانەکان. بۆ بەدواداچوونانی ڕوودا و کردوویە مامۆستا هەیە 30,000 دۆلاری وەرگرتووە لە بەرامبەر فرۆشتنی PDFێک و تەواوی مافی PDFەکە بە چاپخانەیەک. مامۆستا گڵپا 10 ساڵە مامۆستای فیزیای پۆلی 12ەیە. ئەم خانمە 6 ساڵ دەبێت مەلزەمەی خۆی چاپ کردووە. پێم وایە لەبەرەوەی مەرزەمە زمانی مامۆستایە با بڵێن تێگەیشتن لە بۆ قوتابیەکە ئاسانتر بکاتن و کتێب ڕاستە سەرچاوی زانیاریە ئەمە لەگەڵ ئەوە کۆکین بەڵێ کتێب سەرچاوی زانیاریە بەڵام نەخشەی خوێندنی تێدانە باشترین شت ئەوەیە کە وەزارەتی پەروەردە پێداچنەوە بە منهەجەکەی بکاتن. نرخی مەلزەمە لە شوێنە جیاوازەکان لە 5,000ەوە هەن تاوەکو 12 و 15,000یش. مەلزەمەی وانەکانی سیستەم ئینگلیزیەکان گرانتریشن. ئەوان دەگەن بە 20,000 و 25,000 و بگرە زیاتریش. پێم سەربەس ڕوودا و هەولێر. ئەمێ بچنە شامە پایتەختە سووریە و ئافکارەمان سۆلین محەممەد بێجارێ بە مەڕایە پەیوەندی چێبوویە سۆلیندەم باش لوچەکەیە کۆ مەزلوم عەبدی و ئیلام ئەحمەد سەردانا شامێ دەکەن دەبێت دەربارەی داهێرگیری و زانیاری لە جامتەنە کەرەمکە. بەلێ جعفەر دەماتە باش بێشخۆف سەردانا ددوایە دوێ مەهێدا سەردانایەکی ئەوە بیستێ مەهێ بوو و نەهاژی 24 مەهێ ئەف سەردانا ددوایە دوێ مەهێدا و فەرمەندارە گشتی هێدن سووریا دیموکرات مەزلوم عەبدێ و بەرپرساتی لێن دەرڤەیە دەستەیە ڕێبەبەریە خۆسەر ئیلهام ئەحمەد و بەر بە شامێ ڤەنە ئەوژیش بۆ لەسکردنا بجهکردنا دۆسیایên ئینتەگراسیۆنە پەیوەندی نەباشە ژبەر و ئینتەرنێت خراپە لە شامێ ئەف چەند جارە ژمە هەوڵدا لێ پاشیە مێزێدەتر زانیاریان دەبۆڵتنێن دەندا بەڵاو بکەن دەربارەی وێ سەردانێتە. ما بەسە ڕەوشە خواردنی لە باشووری کوردستانی دەکرد و بەسە زمان ئەم هەر لە باشووری کوردستانی لێ لە خاناقینێژی بکەن ژبەر و ڕەوشە کورد لە خاناقینی باش نینە دەچەند واراندا باش نینە مامۆستایەکی خاناقینێ دەبێژە و خەڵک ji bajarê wan kۆç dike û diçe. Gotiya ku beriya çend salan 2500 xwendekarên wan hebûn lê niha ev hejmar daketiye bû 5 xwendekaran. Kêşeya xanaqînê dibêje yekûdonî ne gelek kêşe hene. Xelkê bajar dibêjin ku tenê ta xawan li vir heye ku ew li vê taxê bi tenê hiştiye xelek çûye li taxê bar kirine. Ziman û naslama û axawan jî dibin metirsiyê daye. Welatiyekê xanaqînê eşkera kiriye ku ji sedî şêstî xelkê niha bi erebî diaxivin. Her wiha xurtekî din jî her li xanaqînê dibêje eger tabloya nanxaneyekê jî bi erebî nebe sotemeniyê nadinê. Eva birgeyeke ji bernameya li gel ranca tora medya Rûdawê ku vê carî li ser xanaqînê bû.
خانقین بەس سنتەری قەزاکە بە کوردی ماوەتەوە هەر ئەوەیە ئەو نامێنێ ئەمەش نامێ هەموو کۆچەکە یاڕۆ بۆ هەولێر یاڕۆ زۆربەی زۆری خۆم مامەسام لە مەکتەبی کوردیە و مامەسانیا دەزانێ خوا ئەگەدارە کاتی کە ئێمە هاتینەوە ئەم مەدرسەی گەلمەسێرە مەدرسەی ئێمە بوو ئەم پیاوە ئەزانێ 2500 تالبمان بوو خوا ئەگەدارە وەرە بە ئەمڕۆ یەکشەمەیە مدیرەکە دانیشە بڵێ چەند تەلەبەی بە 2500 بووە بە چەند خوا ئەگەدارە 50 تەلەبەی تایە 2500 والله خۆ مامۆستا خۆم مامۆستام لە مەکتەبە بوو لەگەڵ 2500 مناڵی کورد بووە بە 500 ئێستا بێ بۆ بە 50 گەش کەمە لە پۆلینۆ بەس پۆلینۆی تایە لە یەک و دووەگان هەر پۆلەکان چۆڵە کەس کوردایەتی ئەم شارە بەشی کرا تەنیا ئەم شارە خاکپەرەس و بەس تەواو بەس خاکەیەمە یەکەرە ئەو دوو کەلیمە لاتان بەس خاکەکە لە بەردەمە ڕەشانیە هەیە مەقاومەی بە تەنیای لە شارم ئەهلم لە کەلارە لەسەر ئەم خاکە ڕام کردووە لەسەر ئەم خاکەش دەرناشکارمە بنم پێ یعنی سەر ڕای هەموو فشارەکان ئامادەنیت خاکی خانەقین بەجێ بێڵی ناڵم ئێمە تورابین ئێوە بیمام عەلی ئێمە خاکپەرەسین عربەکان لە دێهاتەکانەوە هاتن حتا نیوەڕۆ عرب دەبینی دوای نیوەڕۆ یەک عرب لە ناو شانە خانەقینە نایێت ئێستا خانەقی لە 160 عربی قساکات لەسەرانەوە خانەکان وکالی نەوتیان هەیە ئەڵێ تا پلۆی دوکانەکانت بە زمانی عەربی نەبێ من بۆم نییە سەرفی بەشی نەوتەکەت بۆت بکەم ئەمەش هەیە خانەقین بۆ تۆ چییە؟ بۆ خانەقی من باشێکە لەسەر ئەم ئەرزە دڵ و ڕوحم و هەناسمە هەندێک کەس ئەڵێ خانەقین گەرمە بەڵام من ئەڵێم خانەقین پێشوازی و خوڵقەکەیان گەرمە ئێمەش هەمیشە کوردبوومان لەسەرەوەی هەموو شتێکە هەر لە خاناقینێ ژبلی مەترسیە گۆرتنا دەموگرافیە کێمبوونا کورد مەترسی لەسەر زمانی کوردیژی هەیە تەنێ چەند تابلویان دکاناندنەوە بۆ بازاڕێدا بۆ کوردینە یەندن هەموو بە عەربی هاتنە نویساندن هەر لە پرۆگرامە دیگەر ڕەنجیە ڕوودا بێدا کۆ ڕەنسەنگاوی سەرداناوی باژاری کردبوو ئەمێ ببینن کۆ پرانیاوان تابلوێن کۆلیڤێ دەرینە بە عەربینە خەڵک ژی ژڤێکێ ناڕازیە دەبێژە و بەڕاستی مەترسیە لەسەر زمانش ئەمەینە خۆریە چەند بەر چایەمەیە چی هەیە؟ چای هەی بۆ نووسیوتە شای ئیتردی کورد دەڵێ شای یا کورد دەڵێ چای ها؟ ئەڵێ چای ئەی خانەقینە خۆشەوە وانی چای بۆ خۆی دیوانی چای وەڵاو خۆی مەحەجەکەی من بەس زۆربەی تابلۆکان هەستەکی شارێکی کوردی ئێستەیە ها؟ زۆربەی بۆسە کتابی عەربی پێو ناخۆش نییە؟ ئەی چۆن خانەقینی هەمووی ئێژن خانەقین دڵمانە ڕۆحمانە ئەی چۆن ئەی خانەقین زمانە هەرە بەخۆ وانە؟ هەرە وەڵە مریشکی برژاوتان هەیە؟ ئەی مریش برشاوە یان دجاز مەشویتان هەیە بەس مەشویە لە ماڵەوە کورد دەڵێ چی لە خانەقین بە دجاز مەشوی ئەی مریشکە مامرە ئەڵێ مامری برژاو مامر برشایە ئەی بۆچی تۆ نووسیتە دجاز مەشوی آخر ليلة هم عربت يعني لا ما ئەی خۆ کورد كردي كما كردي كان ليلة كما کوردی ناو خانەقین كما أي هم يتان عربا ئەسڵ و باوک و باپیرم عشیرەتی ئەرکەوازیم خەڵکی ئەم شارم خەڵکەکەم منەبینی ئەو بن بە غەریبە زانێت یعنی بێزارتانەکەن بە هەموو جۆرە بێزارەکە زین چۆنە بێزارەکە قسەکەی خۆتە تعریبکردنە خانەقین لە دوای 16 ئۆکتۆبر دەوی بێزار بن و بەجێ بێڵن جێ بێڵن بەڵامی بەجێ نایڵێن سی چۆنە سەرچاو ڕێزی ئافرین بە کوردی نووسیوتە نانەوەخانەی گەن طبعا نانەوەک شارێکەمان کوردە هەمووی کورد زۆربەی نانەوەخانەکان نووسیوانە مەخبەس والله ما حزمان ليه حزمان ليه بناوس ئامادە نیت بنووسی بە عەربی بەتەنیا بە عەربی بە عەربیش بنووسی قەینا بەڵام کوردی نانووسە کوردی و عەربی نووسێ کێشەی نییە لەم شارە ئەرهاب و بەدبەختی و تەرهیل کوردستان ئاگریاندا چەند ساڵ ئەوە لە بدان چی لەسەر زمانی کوردی بوو لەسەر جلی کوردی بوو ئێستا ئەمانە هەمووی دوکانی کوردن ئەویان نووسرا و فرۆشگای برادەران بەڵام ئەوانی ترەمووی بە عەربی نووسیوەتی لەو ناخۆش نییە ناخۆش زۆر پێم ناخۆش بەس زمان زۆر گرنگەوە نیە زۆر گرنگە تۆزی خەڵخانەکە لە زمانی چی ئەڵێی بە خانەقینی بە خانەقینەکان تا گرنگی بە زمانەکە بن حەزەکەم بگەڕن بۆ زمانی خۆمان بانەوەرای زوانەیە خۆمان بانەوەرای کەلتور خۆمان هەروک خانەقی چۆن ئەو قوتوانە نووسنەی لە قانەقی بنووسنەوە عەربی نەنووسنەوە کوردی بنووسنەی باو عەربیشەوە بنووسنەی بەس بۆ شتێ بچووکتر لە خوارەوە ئێستا ئەوە نووسیوەتی میوە و
خرما فرۆشی لە تەنیشتەوە نووسەتی فەواکە تمور ئەوە نووسەتی هەڤاڵ ئەوەی تەنیشتی نووسەتی عالم العطور للعطور الفرنسية والسويسرية المركزة جملة ومفرد يبو شيكي كردي تانية خرابنيا أخي جاران نسايا دا قطعة قد بيكاب كاتي جناب خمان يرچون بالريوة أو ناوانا سراوة لباجار سليمانية ببريارة لجنة راكنا زيادة قاويان همو كرسيين كو لسر جادية سهولكا هاتبون دانين هاتنا راكرد اف جاده جه هری قربالغ ناف باجار سليمانية بتايبتي دمن شويدا خلقك زور بتايبتي گنج دچن لوي جاده رودنن و دمن خوا در باز دکن لسر وی جاده گل کاسبکار هنه ین کو دکانن وان هنه خوارنگه وان هنه چایخانه هنه او جهن وها کاسبیلی هنه ها جهن نرازیتیا وان کاسبکارن و جهن نرازیتیا خلقی اشی جبر کود بیشن اف کرسی هاتن راکرن جهنینه کو خلق لی بروینت اف یکه دبست هدم که خالی کمتر سردانا به جاده بکه و یانجی روینه لکو داره حتی که نانه که بخواه اول دبست هدم که کاسبکارن لوی داره ضرری بکن و خالق جی بخواه نراحت دبه هر به پیان راوسته جهده به هبه جبور رو نشترین داخوازه تکن که جاره کدن کرسین لجاده سهوله که بهتن دانین والله زور ما بينا قوش يعني حزقين كل سكان دانته وبراسيم خلقه تا هميوته هرمي ببيو يعني نتا خوري لفا خوري بكلنا بخو هذا بيا ما خوشه كل سكان دانته او باشتري رأيته شلون والله من بركاس بقان بيا مفوشترا بازار ام باشتر بو يعني روجا باي صازر بفروش تاعنا ما يبس بنزا فروش امي عربانا كان دبرو بيا ناقوش جام خو ما كشماني شويه شي بوشو نيزر بحكم ويك اساس ولا كبو بشنكي شعبي وهمو جورا كسك بدولمن وبهجار وبخلقي بلدار وبخلقي بيبلو بهمو هاولاتيان بفرمانبران روء كان يرا يعني لابرني كرسيكان ولابرني او فوزاي كليره هبو شتكي باشا بلام اگر ريخري باشتريكا بنمنا اگر چایخانه 100 كرسي دانا بي كري ب 20 كرسي اما باشتريكا چونکه بمانه ونمانه لهمو شوينكا شوني شعبي هي بنمنيسا لپایتخت يربي كورسان لهولير اسكان مان هي لەگەڵ لابردی کورسەکانە نۆژانکردنەوەیکی بۆ بکرێت جادەکە بۆ نمونە شەقامێکی جوان بێ هەر بۆ پیادەڕەوی بێ قەینا بەڵام تۆ کە کورسەکانە لابردووە سەدان گەنج هەیە لێرە ڕستقی تەنها لەسەر ئەو بۆ نمونە ئەو چاخانەیان ئەو لەفەخانەیە کە لێرە داینەوە یان ئەتوانی چۆنەڵی ڕێڕێک بۆ ڕۆشتنەکەدا دیاری بکەیت و بڵێ لێرە دانیشن یان هەر بەجارێک هەمووی لابەری چونکە ئەمە ئێستا من خۆم بێم بۆ سەوڵەکە بە پێوە نەچاخورێ نە لەفاخورێ ناتوانی ساحەتی خۆ وەرگری کاتێک زیحەمە بێ کە کاتێک کورسەکان زۆر دەبێ هم مسافي دوا وساركما وسيتو ازدحامي زوربان بيشيشو اي استا ام شروشك لابرا خود وصل شونا استبم بوشوازا خرابني بدلنا بلام ليره بشي كرسي كم داندري نك زور بزاد الروي كري ولا بشي كم داندري زور باش قوم دانشتوي كركم اواد جمعان وكاتبون اشتكان دين بو سليماني براسيم ميزو كرسياني ليره سيما جواني بخشو بشاركات لقلوشات شيني هجاري سوادي لك اواني كلسر اواني ميزدانيان وخريكه وإشانن بون لسر ميز وشد صداصد هاتوا يعني يبرون دكان بقرن بكريكي خيالي هم سيماكي جوان بشاركه بخشو هم كردا كان ليك شلون خركاته وقلوي بس شلون راقيها بها براسين ذاتيتي تشيني اويد كلية طاوكدو تيتي مكتبي طاوكدو تيتي تشين هجاره لباجار قامشلو روجاوای کردستان جبور روبروبونا و گمارو و گلیش کدنا و باجار را بلاف دبا و زیده دبا کمپینه که دست بکریه کمپین ناوی قامشلو باجار باقجیه دوی کمپینه دا لهمو تاخان همو تاخ و جاده ان لخوا دگرم خلک باجار دشا دیگر سازین جنگ دوست و جنگ پاریس و هر وها دیگر خلک خواجهی همو به هفراد چن به دلخوازی و به خوابخشی کار دکن سرپرشت به کمپینه جی لیندا سلیمانه دبیجه کو حجمارا خلکی رونشبان باجار قامشلو زیده بویه جبر به که گمارا که زیده تر جی کم دبه جبو به که وانداز به کمپینه خواکریه و کار دکن کو قامشلو باجار که خوشک و باقش به لباجار قامشلوی روجاوای کردستانی لجیر درشما قامشلو باجار پاقجیه کامپینه که پاقجیه دست بکریه
بباشداربوونا خەلکێ سازی و دەستگەهێن خۆجیهی ئەف کامپانیا هەموو تاخوجادەیان لە خۆ دەگرە. للأسف بالفترة الأخيرة مخابن داما داويدا قليش وزب لباما بربويا أم نظن قالوا أفكي ماسي جشارة دارية ينجي برخلك كي زيدايا يكو لباجر بجهبونا ما دست بكامبانيا خواكريا ودست دسته حتى باجار ببا باقشترين وبداوترين باجار لنافچايه لگۆری سەرپرشتیاران ئەف کامپانیا لەسەر سێ قۆناغان تێکردن. قۆناغا یەکەم پاقشکردنا تاخوجادەیان سێ هەفتەیان بەردەوام دکە. شفنا على وسائل التواصل الاجتماعي ما لسر سایت مدیا جواکی بهیسکو کامپانیا که پاقجی یا گشتی هیا من پیوندی به گروه قامشلو بازار اوین و آشتی کرد دا کد کامپانیا دا بشتار ببین گروه ما بخوا هر دم به چالاکی مروی کامپانیا نالیکاری و واکسین کردن رادبه آرمان جامعه بخوا گوهراندن و باش کردن رفتار جواکیه ئەف کامپانیا جعالیە ڕێڤەبەریان ناوچەیە جرۆژە سێزدێ تەباخێڤە بە ئالیکاریە تیما گۆهەراندنا ڕەفتارە جڤاکی یا سەر بسازیە شامل خێر بە گۆهەڤبەشە یۆنە سێڤەیە لەگەل پلاتفۆرمە قامشتۆ باژارێ ئاشتیە وە لە هەفکردنێ برێڤە دچە لۆڵۆخان ڕووداو ببینە عمري من نحصل بو أتشو ما جندي وأسبة بيرخب تنبون قلت من أزنة ديكاتما تجارة أو روش أجبرناك ئەمفاری بادینان پرسە و کۆستی هاوبەشی بۆ ئاین و نەتەوە جیاوازەکانی کوردستان دروستکرد. أنفال عام بو بهمي أديانة وتشبو خوينما أم وكي آشوري مسيحي وكي كرد تيكل بو إبراهيم مدرسة قلت كده قبابنينا أزدابتني رابو قالك أبو من يانا خوشبو بو بهلين بشماري شورش وقولوني زاروك شش هفي هش الشيء خب ملي ديكيا تقل ديكي هاتا الفرق قرقكم دا بساخي شهيد كده بوتشي من دقوا بخونا ديتي بوتشي من براد خونا ديتي سڵاوتان لێبێت من سەنگەر عەبدوڕەحمانم ڕاستی لە زانیاری وردەوە دەست پێەکات کاژێر 12 لەگەڵ سەنگەر عەبدوڕەحمان بووکەخان لەکوێیە؟ بابی بینین دەزانێ خواردن دروست بکات؟ برنجی جیهان خواردنی ئەمڕۆی ئازیز و خۆشەویستان لە تامەکەی بێخەم بە بەخۆشی خزم و دۆستان في بولتنان وشان جوارا بيش كشتك لتركيا إيريشا كدن دجي كاركرين كرد هاتا كرين هجمارا كا كاركران جميردين وچوبونا باجار دوزجاي تركيا لور قفا كشتن و درخستن الوان هاتا كرين دم پارتی راگهاند او دقا به ناو آخافتنا ناوبرا عبدالله اوجالان و شانده که سرکردین پککل امرالی هاتیه بلاف کرن هاتیه دستکاری کرن جبو تکدانا پیواجویه لیرات ناکه که شانده که بلند جقندی لیوچوی امرالیه لپایتخت عراق لبغداد خوپیشاندان در چوین زانینگه و پیمانگه و خودی باورنامه بلند در باسی روژا دویم بو ایرو پفچون دناوبر وان و هیزن امنی دادر کد.
سروکارکان ارتش پاکستان عاصم منیر چو تهران او دیارترین ناوبنکار دانستاندرین ده ناوبرا ایران و آمریکا دایه وزیر دروی عمان جی سبه ده سردانا تهران بکه وزارت دروی سوریه پشتراس کرد و شانده که وانیا بلند به سروکاتی وزیر درو اسعد شیبانی روژا یکشنبه اردن میگه شانده که بلند اسرائیل جوی آیه حجمارک کارکرین کرد جه مردین باکوری کردستان و با کارکریه 13 ساعتان ری چوبون حتی که گشتن باجار دوزجای ترکیه لوی در راستی ایریشی هاتنه پشتی ایریشا زنگل داگه ایریشا که دنجی به همان آوایی لنافچه جمایر گمشووا یل سر به نافچه دوزجه سر به پارێزگا دۆزەیە ترکیە قەومیە لە گوری زانیاریان دەماکۆ ماڵباتێکە کورد چۆیە لە حەوشێ ڕوونشتنە ماڵێکە بشخۆرە ماڵێک گرتنە بکرێ کارکەرن لە حەوشێ ڕوونشت بوون گرۆپێکە خەلکێ وێ ناوچەیە ماڵەوان دۆرپێچ کردبوون کەسێکی وان وەکە دەدیمەنەژدا خویا بکە کێرکێک دە دەستە ویدایە گەفێ لەبێ ماڵباتە کورد دخوا وێ کۆمە ژێ ماڵباتە کورد خواستنە کۆ جبر دەرکەون وەکە زنگل داگەین دۆزجەژی باژارێکە کۆ ساڵانە هەژمارێکە زێدەیە کارکەرên کورد ji Bakurê Kurdistanê ve ji bo derbaskirina debara jiyana xwe bi destxistina pereyekê diçine vî bajarî ji bo karkeriya werzane di derbarê vê bûyerê de parêzgariya dozceyê daxuyaniyek belav kiriye di daxuyaniyê da dibêje ev bûyer ne li dijî tin nasnameyan e lê bûyereke takekesiye herwiha lê gorî daxuyaniyê ev kesê ku kêrik di destê wî da bûye û gev xwarine piştî dadgekirinê hatiye girtin. Parlamenterê Dem Partiyê yê Koca Eliyê Omer Farok Gergerî Oglu di derbarê bûyerê da ji rûdawê re ragihand ev di vê bûyerê ji nizîk ve bişopînin. Dê ji bo rêgirtina li êrişên dijî karkerên Kurd nameyekî bidin Parlemana Tirkiyê. Wezîrê Dadeyê Tirkiye Akin Gürlek ragihand ku li ser êrişa li dijî karkerên Kurd li parêzgeha Zungul dagê lêpirsîna dadweriyê dest pê kiriye. Wezîrê Dadeyê Tirkiye dibêje ku ji bo tespîtkirina hûrgiliyên êrişa li ser karkerên şernixî lêpirsîna wan dest pê kiriye. Van karkeran ku ji bo komkirina findiqan çûbûne bajarê Alaplî yê parêzgeha Zungul dagê Jaliyê gropekê ve rastî êrişa bi keviran hatibûn. Gürlek dest nîşan kiriye ku dozgeriya geştî bi hûrgilî ve lêkolînan dike. Rêkarên pêwîst jî wan girtine berxwe. Hişyarî da welatiyan ku li ser torên civakî bi peyamên xirab nebin sedema provogasyonan û alozkirinan. Dibêje ku giring e bûyereke wiha ku bi takekesî bi nav dike nebe sedema têkdana aramiya civakê. Wezîrê Dadeyê Tirkiye tekez kir ku parastina maf û ewlehiya hemû welatiyan dibin garantiya dewletê de ye. Tawanbar dê li gorî yasayê bêne sizadan. Lêjneya çavderî û destnîşankirine ya Tirkiye ku di çarçoveya yasaya pêvajoya çareseriyê de hatiye damezrandin dê îro civîna xwe ya yekim saz bike. Berpirsê nivîsîngeha Rûdawê li Enqerê Şewket Herkî dê dawîn zanyariyan li ser vê civînê bide. Me Şewket dem baş em bizanibin ev civîne saet çandê dest pê dike û bi qasî tu bizanî dê yekim civîne wan behsa çi bê dekirin? بله دنباش جعفر سعاسي يا جيفينا في لجنه كو افا يكم لجنه پشتي ياسات يا پسند كرن تي دامزراندن دو لجنه دي بينا درست كرن يك جوان لجنه ك حكوميه دولتيه كو هاتيه دامزراندن بكاتيه ج زيدتر وزارتان وزاره كارنا خو وزاره داده وزاره برواني سكرتاريا دسته اجتماعي لجنه دسته اجتماعي سكرتاريا سرکوماری جوالي سرکاتيه ويجي علي
سرکوماری ترکیه جودت یلماز دکه یکم لجنهات دامزاندن رو یکم جوینا خو صحسی انجام داده دی یکم جوین د زیادتر د نقشه‌ای و کمیسیون و لجنه و هر وا کمیسیون و دی بنا دست نشان کردن جبر کو لجنه و کسیوانه که لجر و لجنه هند کمیسیون دی بنا درست کردن هر یک جوان جد خودی هر کو د صلاتک به پامو پروسه چاودری نرخاندن و دی جالی وان کمیسیونان و بین شوپاندن تشتیلی هری گرینگ و کو چند روزه کن هم شان دادن پارتیا امرالی جی بحث که همجی مدیاجی بحث که کو ریبری پکه که عبدالله جلانجی دی وک اندام که یک جوان کمیسیونان بیت قبول کردن دی چه به فرمی راست وک اندام کمیسیونه به چه کمیسیونک هبه کو تنه هف آهنگی دیگه امرالیه بکه هر کو دستلات و او بله داوی استاتیو جلانجی کاری وید و پروسه دیجی دی بدست یک جوان کمیسیونان بیت مشان گلک گرینگه جبر کو نقاش شکل پشتوی مسئله جعفر نقاش استاتیو شواز کارکردن اوجالان یاد پروسه ده به که ایدی کارکردن اوجالان یاد پروسه دیجی دیگه فرمیاته که دیگه رسمیاته که چه کمیسیون سردان امرالیه بکه و که اندام کمیسیون یا جینه به ایدی جبر کو فرمیات دندک حساسیتن لی با آوایی که پراکتیکی اوجالان دیدن وان کمیسیونان دا کار بکه دستلات دوی اون کو چاودریا پروسه بکه راپور آماده بکه اگر پیویز بکه پارلمان توی آگاه دار بکه لسر روشه و حتی اگر پیویز به پارتی سیاسی جا آگاه دار بکه راپور خو پیشکشیوان بکه پیشکشی لجنه گشتیا پارلمان توی بکه هر وها بشوه که گشتی چاودریا وی پروسه بکه راپوران آماده بکه بلیار نه قانونی نه و نه قانون نه یاسانه لی و که شیرتن و که پیش نیازن داویه راپور دید جالی لجنه اولکاری نشتمانی مگکای و بین پسند کردن و در روزنامه فرمیده جی بین بلاو کردن پشتی به قناغ ایدی یاسا به تمامی تبجیه کردن ایدی گری لایم پکه که دست به وگره دکن و او چاکرین و ترفورمین ده یاسا این فاز دهاتی نکردن ایدی به تمامی دکونه مریت با هوایی کی لجنه کدیش دی بیت دامزرانده جعفر اوجی دی جهفده کسان پیکت او لجنه که حکومی زیدتر لجنه که سیاسیه لپارلمنت و دیویت دامزاندن اندام پارلمنت و پارتی سیاسی دی اندام خوب دن وی لجنه حتی نه کارج بو وی لجنه دست پینه کریه لی قاسی که هم دزانین یکی ماه پیشیامه که دی پارلمنت و دست بکار بکه یک سروک پارلمنت و نومان کرتولمش که دی سروکاتیا وی لجنه جی بکه دی بانک الپارتی سیاسی آلین سیاسی بکه که اندام خود دست نشان بکه جبلی ای پارتی اجنو رفاه حتی نه پارتی دی دیاره که آمادن یک یعنی اندام خوب دنه وی لجنه دیده لگوری کرسی هر پارتی چند اندام بر بکون دی چند کیجان پارتی بنو ندیاره حتی نه لی لجنه که دیجی دیل پارلمان توی بیته درست کردن صحت سیه یکم جوینه و که ما گفت زیادتر دی نقشاره و ارکو دستلات و شواز کار کردن و لجنه و هر وا کمیسیون وی دی بینه دیار کردن عالیه کی حکومیه و تا بروکراسی دنافده یا وزارت داده یا وزارت کار نافخوی و سکرتری سرکوماریه عالیه کی دی سربازیه یه وی کمیسیون اجبر که هم دستگاه استخبارات هم وزارت باروانی هم جی بروکراسی اولکاریه دوی کمیسیون د جی دیگرش بروی چنده گلک گرینگه راپورن وی گلک گرینگه ندی حکومت دی بریار خود درباره وی پروسه دل گوریوان راپوران بده راست و که مگو نابنه یاسا دی ببینه نقشاره یک جبو جی بجی کردن وی یاسا عمل بنده بن جعفر سه دماکو جوین دست بکر رنگ زیده تر آگاهیش بگهنه بردسته من کم زیده و که قناغ پراکتیزه کردن وی یاسایه دیم بحثا وی کتکن کانه او یاسایه دی چاوا بکوه مریت دی چاوا بیت پراکتیزه کردن چاوا دی کار پی بکردن اوجی همو آماده کارین وی کردن درست کردن وان لجنیان وان کمیسیونات دی چارچوبه وی یاسایه دی تینه کردن هجمار 7595 هجمار وی یاسایه که وکه یاسایه آشتی یا یاسایه خورد کردن هف گرتنا جواکی یان وکه یاسا چارچوبه گلک نوین جوده هندنا مدیه دلی یاسا هجمار 7595 د چارچوبه یاوی یاسا د جی دی ام دی روز کمیسیون و لجنه نو بین هم پارلمان هم در وی پارلمان تو جان قریبت مرموز پاس بو زانیاریانت
دم پارتی داخوانی که فرمی بلاف کرده داده بیجه او دقین وکیا ناوروکا آخافتنا هجماره که سرکردین پککی و عبدالله اوجالان لامرالی هاتیا بلاف کرن دقو گرتنامه راستنین و هاتنا دستکاری کرن. او داخوانی جی پشتی وی که هاتا بلاف کرن که دقه که نویسکی یا 44 روپل ده تو رنجواکی دا بلاف بونه. تی گوتن که ناوروکا آخافتنا که ده ناوبرا عبدالله اوجالان و شانده که بلند یا پککی که لامرالی هاتیا کرن. لگوری وان نوتن که هاتنا بلاف کرن. مها شباتا ایسال شانده که پککی جه قندیلی و برنه بو گراوا امرالیه. شوکه جه لجم عبدالله اوجالان مانه. دیالوگه که دور و دریج دنافبرا وان اوجالان ده هاتیه کرن. لگوری و ادعایه شانده پککی کوچوی امرالیه اف کسن. دوران کالکان، صبری اوک، هلین امید، راپرین و بشار. او به ساعتان به اوجالان را رون نشتنه به آماده بونا برپرسکی ترکیه بحثا گلگ مجاران کرنه. دقاوی دیالوگی جه 44 روپلن. اوجالان پینگا و 15 تباخه به شاش ددزانین و دبیجه. جستادی نوحت شیوازا چالاکی 15 تباخه نه او شیواز بو کووی دانی بو. جستادی نوحت و 5 و چالاکی جی لدر وی کنترول بو. جدوران کالکان را گوتیه. دبکو 15 تباخه نه هاتبا کرن چه نبویا. و روشه ری لبر شکست و ونداهیان وکر. دری لبر تکچونا به تواهی وکر. ری لبر چیبونا شوازه که گریلا گرت. اوجالان ده همان دمیداد بیجه که دوران کالکان خودی فداکاریه که وکه درویشانه. لی نکاری بو شوازه من یا سیاست ناس بکه و شروع بکه یانجی فهم بکه. عبدالله اوجالان هر واجه صبری اوکرا جی گوتیه تو ندزانی چوا بجی نه چوا شر بکی. اوجالان جوان عاجز دبه. چما چالاکیا توسا شکرنه. او چالاکی و ایریشا که پشتی راگهاندنا پیواجوه چارسریه لسر سازیا پیشا سازیا سربازیا ترکیه لانقری هاتا کرن که به دمه پکه که به فرمی برپرساتیا و ایریش گرتا سرخوا. ده درباره پیواجو اداجی عبدالله اوجالان دبیجه تنه از دکارم پیواجو انتگراسیون بریوه ببن. گلک بحث و گلک سرپیهاتی ین تا که کسی جی دوی دقیقه ده هنه که هاتیا بلاف کرن وکه ادعا که اف دقیقه گوتنا دنافبرا اوجالان وان سرکدین پکه کنه. و جا دم پارتیه ده درباره و یکی دا داخوین یک دایا. شانده دم پارتیه یا امرالی راگهاند بلاف کرنا وان دقان هولین تگدانا پینگاوین اوجالان و پیواجوه نه. داخواست کرد که کس گرینگی نده وان زانیاریان جبر که بیبنگه هن. لرات نکر که شانده پکه که سردانا امرالی کریه به اوجالان را رونشتیه. چافکانی که دیپلماتیک لوزارت درویا سوریه ج آژانس فرمی آبی ولاتی را اشکرا کریه که شانده که بلند یا سوریه به سروکاتیا وزیر درو از الشیبانی روژا یک شمه و تا دو لأردن دیگه شانده که بلند یا اسرائیل جوی آیا. او جوین به ناوانکاری آمریکا هاتیا کرن و که به چافکانی سوریه گوتیا به آرمانجا کم کرن آلوزیان و پشتگیری آرامی لسوریه و نافچه هاتیا لدار خستن. به وی هفدیتنی دا سروکین استخبارات گشتی و سربازی سوریه جی آماده بونه. گفتگو لسر دانینا مکانیزم راوستاندنا ایریشن اسرائیل و گرتن و به سردا گرتنا ولاتیان دناوا سوریه دا هاتیا کرن. بریاره که مظلوم عبدی و الهام احمد سردانا شامه بکن و نوچه که بلازن نوچه که نویه کام بزانه بن زانیاری هرگلی چه ندوی درباره ده هفکار ما سولید محمد بیج شامه و به من رابه سولیندن باش کامندک زیادتر بحثا به نوچه جمع رابکه که مظلوم عبدی و الهام احمد دیکنگی بچنه شامه جبو چما بسته که بچن سولین دم باش ج شامه و تو مرای بزانه بن درباره به نوچه که بیج مظلوم عبدی و الهام احمد سردان شامه بکن اگر زانیاریاتش مرا بیجی. کشه انترنتی هیا دنگ
ناگه هفکارا مالوی داری پاشه میزانیاریان بدن. شغل پی هف شاندن سربازی و دیپلماتیک دشنه تهران پایتخت ایرانیه یا ایران جبروان آلوزیل کل نافچه هنه جبر کو ایرو مجارکه گرین که یافجر راگه هندنا شر آبوری آمریکای لگل ایران کو ایرو دی دست بکه. فرمانده ارتش پاکستان کو سروگ ارکان ولاتی جی جنرال عاصم منیر به مبستا هفدیتنا لگل رایدارن پلا بلندین ایران گشت پایتخت ایران تهرانه. ده چاوره کرن کو او دیگل برپسند بلندین ایران بجوه. هوا هنگین دواری اولهی و سربازی دا و درباره سینور دناوبر پاکستان و ایران اجرا بدنخینه لی جعالی دن او ناوبنکار سرکی دناوبر آمریکا و ایران دایج. بردف که وزارت در و یا ایران اسماعیل بقایی اشکرا کرد که وزیر در و یا عمان بدر البوسعیدی جی دست سشم سردان تهران بکه. بریاره که البوسعیدی لگل وزیر درویه ایران عباس عراقچی بجوه داکو لسر مجارن دعالی و هر وها پیشهات نافچه باخون. بقایی دست نشانگیری کو اف سردان وزیر درویه عمان ده چارچوبه خودکردن پیوندی ناوبر تهران و مسقط دانه و بردوامی مشاورین سیاسی درباره پیوندی ناوبروان دو ولاتان و روشا نافچه ده هیا بتایبتی ده درباره تنگا و هرمز ده که گفتگو یک ده ناوبر ایران و عمان ده هیا جبو چوانیا بر برنا تنگا و هرمز تبی که دگوتن رکفتن جهاتیا کرن تنی مایا را بگهینن لی در دورا 2 هفته در باز بون و رکفتن هر نهات راگهاندن. ایرو آمریکا ده شر خوی آبوری دیگر ایران را بگهینه و دست بکه وزیر خزینه آمریکای اسکات بسنت او کمپینا نو بکه دی دای یا آبوری و تا روژا ایرش برن مازن ده ایرشا لدجی نیاره که دای زانین. وزیر خزینه آمریکای بالکشانده سر مجاره که یکم جاره وها به اشکرا برپرسک بلندی آمریکای بیجه. بسنت گوت اگر ایران ده برسا و وان گواشن آبوری دا چه ایریشی هزن آمریکا بکه چه ایریشی ولاتین کنداوه بکه او ده یکسر برسا و که سربازی بدن. ده بجه دونالد ترامپ جبو برسا و که وها تنجی قد دو دل نابه. بریارکو وزیر خزینه آمریکا اسکات بسنت سر سبا ایرو بدما واشنطن که دبا پشتینی ورو بدما حولیره ده کنفرانس که روزنامه‌وانی دا کمپینا تندترین جزاین آبوری ده دیرو که دا لدج ایران راب گهینه. بسن لسرناو اداره دونالد ترامپ داخل همو ولاتن هفت پیمان و ولاتن دنیا جهانی کرد. که پیوندین خواهین بازرگانی دگل ایران ببرن. نخواده راستی سزاین گرانین آمریکای ببن. سکات بسنت ده گوتاره که دا جبو روزنامه فاینانشل تایمز دیار کریه که آرمان جوان هلوشاندن آبوریا ایرانیه دا که دا قادا ناو دولتی دا ایران بتنه بمینه و ایزوله ببه. هر وحه سرو که آمریکا دونالد ترامپ جی بری بی دا طور جواکی ترس سوشیال دا هشیاری دا بو هر ولاتکی که آلیکاریا ایرانی بکه. ده بیجه هر ولاتک آلیکار ایرانی بکه که ایران خواهج دور پیچن وان وردزه ده روبروی سزاین دارایین گرانین آمریکای ببن. دونالد ترامپ افغانا خانوشی وکه شر آبوری بیوینه بنافکریه. جالیدن سوپای پاسدارین ایران دبیجه که ایران خودی ازمون و خودی رین تایبته داکو لهمبری شر آبوری راوسته پیوندین خواهد دگل ولاتان بردوام بکه. بردف که سوپای پاسدارین ایران دبیجه که داخویانین دونالد ترامپ ین لسر شر آبوری دان پیدا نکن راست راست یا شکست آمریکای ده میدان شر دایه. دوی نافبری دا پسپورین آبوری و سیاسی جبالی دکشینن سر شیانین ایران ین جبو تکدان آرامیا نافچه. سروکا استراتیجیا کلوپلین جهانی لبانکا شاهانه کانادای RBC حلیم کروفت دبیجه که هینا نزلاله که اف گواشن زیده در رفتار تهران بگوهرن یا نه ایران حتی نهاج دکاره ایریش کشتیان تنگا و هرمز بکه ضرر بگهینه جیرخانه انرژی لروشالات ناوین.
لا سليمانية كامبينك هي كامبينا نشتيماني جبو باراستنا آلا كردستاني ونوكرنا آلاين كردستاني كوابجي جي آلية كردستان فانديشن و هاتيار ريك خستن نها كوما چالاكيان بريوادش السليمانية مدبينن نها برگايك يا موزيكي و سرودان تي پیشکش کرن اوجی او استرانا کردم جالی و گروپی و کوتا پیشکش کردن افسرانش خو بناودنگه کو جالی دو هنرمند دیارین کرد و هاتیا کردن اوجی گارا و ایوب علی نشخار کس دزانه افسران لی درجه را کردن هاتا گوتن جبو کو آلا کردستانی پاراستی با و آلین کردستانی کل سر حجه کاتنه هلدان بین نوکرن امبچن بغداد لپایتخت عراقی خو پیشاندانا در شو زانینگهان و پیمانگه خودی باورنامه‌ین بلند در باس روزا دویم بو خو پیشانداران ایرو حولدان کو به زوره در باس نوا آواهی وزارت دارایی عراقی ببن دا کو داخوازا مافین خو ین دامزراندنه بکن لیدن اوبرا وان و هزین امنی دا آلوزیک درکت نوشگان روداوی زیاد اسماعیل لجه بویری بو بی راگهاند کودن اوبرا خو پیشاندار و هزین اولهیه دا آلوزی درکت هزین اولهیه جبور ریگرتنا ل درچوین کو دخواستن بچن نوابه وزارت دا ری بگیره تدبیرین خوین تند برگرته بون افخو پیشاندان پشتی به کته کو داخوازن وان کسان جبو به دست خستنا در فتین کار د نواسازین دولت دا حتی نهات جیب جی کرد وزیر چاندنی هریما کردستانی نها داخل امی بشکه و اخافتنا بگر طالبانیش برا بکوست. چونیتی پرورده کردنی زیتون ولی چونیتی برمهنانو با پیش سازی کردنو و خصنا سر سفر و خوانکانی لهرمی کردستانو و بتوانین لآینده بیکینا براندێک کە بتوانێت ڕکابەری هەموو ئەو بەرهەمە هاوردانە بکات کە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا هەن. بەڕێزان، ئەمڕۆ خۆشحاڵم کە لەم ئیڤێنتە کۆتاییە گرنگەی پرۆژەی کۆریزدا لە خزمەتتان داین. پرۆژەیە کە بە ئامانجی بەهێزکردنی ناوچە گوونشینەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی پەرەپێدانی بەردەوامی زنجیرە بەهای زەیتی زەیتون کە لەلایەن وەزارەتی دەرەوە و هاوکاری نێودەوڵەتی ئیتالیا لە ڕێگای دەستگای هاوکاری گەشەپێدانی ئیتالیاوە فەند کراوە و لەلایەن پەیمانگای سیهامباری بە هاوکاری لەگەڵ وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو لە حکوومەتی هەرێمی کوردستان جێبەجێ کراوە. ئامادەبوونی هەمووتان لەگەڵ ئێمە ئیمڕۆ گەواهیدەری ئەو ڕاستیە کە ئێمە هەمومان بەیەکەوە لە بەرەو پێشبردننی کەرتی کشتوکاڵی هەرێمەکەماندا هاوبەشی یەکتری دەکەین. بێگومان ئێمە لەم پرۆژەیەدا کۆمەڵێک گرنگی و تایبەتمەندی و ئاڵنگاریشمان هاتە پێشەوە کە دەکرێت بیکەینە نەخشە ڕێگەی چۆنیەتی کارکردنی ئایندە لە بەرەو پێشبردننی سێکتەری باغداری و بە تایبەتی بواری زەیتوندا کە من دەمەوێت خاڵ بە خاڵ ئاماژەیان پێ بکەم. خاڵی یەکەم گرنگی مێژووی و ژینگەیی کەرتی زەیتون لە هەرێمی کوردستان. لەوانەیە لە لای زۆربەمان ڕاستیەک شاراوە بێ کە چاندنی زەیتون لە هەرێمی کوردستان و ناوچەی میزۆپۆتامیا ڕەگ و ڕیشەیەکی مێژووی قوڵی هەیە. دەگەڕێتەوە بۆ سەردەمە دێرینەکان هەر لە دارە دێرینەکانی پەرستگای لالش و ناوچەی بەعشیقەوە کە بە یەکێک لە ناوەندە گەورەکانی چاندنی زەیتون دادەندرێت هەروەها ئەو مێژوە دێرینەی کە لە چاندنی زەیتون و بەرهەمهێنانی زەیت لە قەزای کۆیە لە دەرزەمانەوە بوونی هەیە. ڕاستیەک لە ئەنجامی ئەم پرۆژەیەدا بۆ ئێمە دەرکەوت کە دارێکی خۆڕسکی زەیتون لەسەر شاخێک لە گوندی حاجی قەڵای دەشتی کۆیە دۆزراوەتەوە تەمەنی سەرووی 1000 ساڵە بە کوالتیەک کە جیاوازە لە کوالتی زۆربەی ئەو دارانەی کە لە ئێستا لە دنیادا بەرهەم دەدەن. تاوەکو دەگاتە خاڵی وەرچەرخانی ساڵی 2007 کە تێیدا وەزارەتی کشتوکاڵی حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەیەکی سەرەتایی دەست پێ کردووە بۆ بەرفراوانکردن و دابەشکردنی نەمان بەسەر جوتیاراندا بە مەبەستی پەرەپێدانی کەرتی زەیتون. لەبەر ئەوە ڕای دەگەێنین کە زەیتون هەمیشە بەشێک بووە لە کلتور و ئابووری هەرێمی کوردستان و
ناوچە گوندنشینەکانمان. لە ڕوانگەی ژینگەییەوە داری زەیتون وەک دارێکی هەمیشە سەوز ڕۆڵێکی کارا دەجێڕێت لە خۆگونجاندن لەگەڵ کەشوهەوای نیمچە وشک، پاراستنی خاک لە داماڵین و گلدانەوەی کاربۆن و هێشتنەوەی هەمە جۆری زیندەوەری، بە تایبەتی لە دۆخی ئێستادا کە گۆڕانکاریەکانی کەشوهەوا کاریگەری گەورەی لەسەر عێراق و هەرێمی کوردستان دروست کردووە و مەترسی کەوتۆتە سەر ئاسایشی خۆراک لە هەموو جیهان. وەزارەتی کشت و کاڵ لە کەرتی باغداریدا لەم کابینەیە هەنگاوی گەورە و استراتیجی دەست پێ کردووە. ئەم پرۆژەیە بە شێوەیەکی پێشکەوتوو ئەو هەنگاوانەی کە دەستمان پێکردووە لە باغداری زەیتوندا بە دامەزرایەوەی و بە شێوەیەکی پێشکەوتوو دادەڕێژرێتەوە. هاوشێوەی وڵاتانی پێشکەوتووی دنیا کە تیایدا ئیتالیا لە گەورەترین و بەناوبانگترین وڵاتانی بەرهەمهێنەری زەیتون و زەیتی زەیتونە. خاڵێکی تر کە ئێمە لەم پرۆژەیەدا توانیمان تەرکیزی لەسەر بکەین داتای بەرهەمهێنان و قۆناغی ئێستای کەرتی زەیتونە لە هەرێمی کوردستان کە لە ڕابردوودا ئێمە نەمانتوانیوە خاوەنی ئەم داتایە بین. وزیر چاندنی و چافکاری ناوی هەرێما کوردستان بێگەر تاالبانیە کۆ بەحسا بە تایبەتی سامانە زەیتونێ دیگە کۆ دەبێ ئێڤێنتێدا گرنگی پێهاتیە داین و کۆنسۆلێ ئیتالیا ji li vê derê projeyeke hevbeşek û ji bo pêşxistina samana zeytûn li Herêma Kurdistanê. Berdevke Wezareta Derveya Îranê İsmail Beqayî konferansa rojnamavaniya heftiyane heye beşeke vê ku beriya niha xivî bû em ê ji vera veguhezin. سڵاو جنابی دکتۆر ئەم کاتت باش پرسیارەکەی من لەسەر بابەتی سەردانی دکتۆر قالیبافە بۆ عێراق بابەتی بەتایبەتی ئەو ڕووداوانەی کە لە کاتی سەردانەکەدا ڕوویدا و بەتایبەتی ناوی کەنداوی فارس من دەمێ بزان هەڵویستی ئێوە چییە لەسەر ئەو دەستەواژە چاواشەکارانە کە بەکارهێنران لە کاتی سەردانەکە و چۆن پەیوەندیەکان دەگۆڕێت. هەمووتان دەزانن کەنداوی فارس زۆر گەورەتر و بەخشەندەترە لەوەی کە بەهۆی هەندێک شەپۆلۆ یا هەندێک و کەسانێک کە هەوڵەدەن لەسەر شەپۆلەکە بکەون ناوی کەنداوی فارس تووشی گۆڕانکاری بێت لە کاتێکدایە کە کەنداوی فارس ڕوبەڕووی هێرشی دەسرێژکارانەی وڵاتانی بێگانە بووەتەوە. هاوڵاتانی عێراقی گەورەتر و ئاقڵتر لەوەی کە کاریگەری ئەو چاواشەکاریە و ئەو ناوە جوگرافیانە بکەوێتە سەریان. ئەو ناوانە بەڕاستی ناوی هاوبەشی ئێمەن و دەبێت ئەم دەسەواژانە بۆ بەهێزکردنی پەیوەندەکان بەکاربێت نەوەک ئەوەی کە ببێتە هۆی جیاوازی و دوورکەوتنەوە. لەبەرەوە سیاسەتی ئێمە لەم ئاراستایە و پێم وایە پێویستە ئێمە کاری لە پیشێنەی خۆمان کە هەم بۆ ئێمە گرنگە و هەم بۆ عێراق گرنگە بەتایبەت لەم هەل و مەرجەدا کە بۆ ئێمە گرنگە دەبێت خۆمان بپارێزین لە قسە و قسەڵۆکانەی کە هەبووە لەم سەردانەدا. هەندێک ڕوونکردنەوە لەسەر تۆندکردنەوەی گەماڕەکاندا بەڵام وەزیری گەنجینەی ئەمریکا ئەمڕۆ دەڵێت ئیدعای کردووە کە ئەم گەمارونانە کە بریارە بسەپێنێت زۆر تونترن و کنگرێسی ئەمریکاش لایەکی دیکەوە سەرۆکی کنگرس ڕاگەاندووە کە بە زوویی دەڕۆینە ناو قۆناغێکی گرنگەوە کە ئەویش کۆتای پێێنان بە جەنگی ئێرانە. هەڵویستی ئێوە چییە؟ چەند جار گوتم ئەگە چاو لە مێژووی ئەم 5 دەیە بکەن سەر دێڕەکان نابێت ئێوە فریو بدات و بمان ترسێنێ بۆ نمونە ماکسیموم فشار و ئەو پەڕی فشار یا ئەوەی کە دەڵێن گەمارۆی کەمەرشکێن
ئەمانە بەڕاستی هەمویان یەکشتن و خەڵکی ئێران و حکوومەتی ئێران دەزانێت پاشەکشە لە مافی خۆی ناکات لە هەر هەرجوو مەرجێکجا بێت چ گەمارۆ بێت چ گوشاری ئابووری بێت و هەموو سیاستانە شکستیان هێناوە و خەڵکی ئێران بەبەردەوام پێشانی داوە کە پێداگرە لە پاراستنی مافەکانی خۆی و ئەم قسە و لێدوانانە بەڕاستی ئەو چەواشە بیرکردنەوەیە کە بەرپرسانی ئەمریکا بەڕاستی و بەدەستی و ئەناڵن و بەکاری دەهێنن ئەوان وایان دەزانی کە لە ڕێگەی سەربازیەوە دەیانتوانی ئێرانیەکان بە چۆکتا بێنن بەڵام ئەفجا خافتنا بەردەف کە وەزارەتە دەرەوەی ئیرانی ئیسماعیل باقایی بوو کۆ دەربارەی تایبەتی دو مژێران داخەڤ یەک ئەف دۆر پێچێن کۆ ئیرۆ بڕیارە ئەمریکا ڕابگەینە کۆ بەسەری ئیرانیدا دەساپینە و هەروە مژارە کۆدنە بەغدای ڕوودا بوو ji بۆ سەرۆکێن پارلەمانین ئیران و عێراقی لەسەر ناوێکیان داوێ. لە هەرێما کوردستانê ji bo xulên bihêzkirinê bo xwandinê pirtûkên Wezareta Perwerdeyê pirtûkên fermî êdî bi awayekê hatine ji bîrkirin madeyên din cihêwangirtina madeyên xwendinê ku ji aliyê mamosteyan û hûn de kesan ve têne çêkirin vê yekê barê aborî ji bo malbatan giran kiriye ji ber ku nirxêwan giran e. Aylîn ku xwendekarek dibêje ku ev pirtûkên fermî yên xwandinê bikar nayîne ji bo xulên havînî û xulên bihêzkirinê ji xwe melzemeyan bikartîne bi neçarî diçe wan dikira pareyeke zor jî dide. Ji aliyê din sektora perwerdeyê bi vî awayî tûşi bazirganiyekê bûye ji ber ku parê wê zêdetir e yanî parê wan madeyên xwandinê tê diyarkirin ku hindek mamosta mafê çapkirina PDFên xwe bi $30,000 difrûşin çapxaneyan. Mamosta Gilpe behsa kêmasiyên de pirtûkan da dike pirtûkên fermî dibêje ku xwendekar ji bo famkirina mijaran zêdetir têgehiştin ji xwandinê diçin wan madeyên taybet bikartînin. هاوینێکی پڕکۆشش و وانە خوێندن بووە بۆ ئایلین ئەو ئەمساڵ دەبێتە پۆلی 12 زانستی ئایلین کەوانەکانی دەخوێنێت هیچ کتێبێکی لە بەردەم نابینیت مەلزەمە شوێنی بە کتێب چۆڵ کردووە و بووە بە بارگرانیەکی دیکە اسمه قرطاسي نعلم ملزمة كوا كونيا يصير مزي أو ماموستان بديه ملزمة كي ماموستا كش أوني تقولهم قرطاسي شو بدرس كي تبي إلا بتسوي قرطاسي كماموستا داينا لبوت هيتي لا شش كم ترنبوا ملزمة فيزياء هش بيان نوبو ملزمة كيمياء هردو كورسكا أو ببنزي بو أو بششي بو كورسيا كم أو أحياء كورسي دوم ببنزي كري أحياء كورسيا كم بششي كري بیرکاریم بدەیکرد. ئەمە ئۆردەرێکە بۆ قوتابیەکی پۆلی 12 زانستی کە لە کەلار دەژیت داوای کردووە بە ئۆنلاین بۆی بەگەیاندن لێرە مەلزەمەی هەر حەوت وانەکەی بۆ بچێت هەڵبەت ئەمە مەلزەمەی هەر حەوت وانەکەی بۆی پێچراوەتەوە نرخی هەر یەکێکیان بە نزیکەی 8,000 حساب کراوە بە کۆی گشتی بەگەیاندنەوە 6,000 لەسەر ئەم قوتابیە دەکەوێت. ئێرە جیهانی مەلزەمەکانە لە زەوی تا بنمیچ لە هەر خانەیەک چاوت دەچێتە سەر ناوی دەیان مامۆستا بۆ یەک بابەت مەلزەمەی جیاوازیان چاپ کردووە لەسەر ناونیشانی مەلزەمەکان هەر یەکە بە جۆرێک بەخۆیدا هەڵدەدا بۆ نمونە مەلزەمەی فیزیا لە فیزیای سادە دەبینی بۆ پوختەی فیزیا تا دەگاتە ئیمپراتۆری فیزیا ئەو ساڵ 170,000 تەڵەبەی پۆلی 12مان هەبوو بە وێژەی بەزانستی هەر 170,000 تەڵەبەکەی مەلزەمەی بەکاردێنی هەموو مامۆستایەک ئێستا مەلزەمەی دادنی وەکو مەلزەمە چکە بەڕاستی تەڵەبە ئێستا کە زیاتر پشت بە مەلزەمەی دەبەست لەبەر ئەوی مەلزەمە هەم کار ئاسانیە هەم پرسیارەکان شیکار کرایە بەخۆی زۆر هەیە بۆ نمونە لە زیندەزانی 150-200 مەلزەمە هەیە لە کوردی زیاتر بەشێک لە مامۆستاکان PDFی مەلزەمەکانیان بە پارەی زۆر دەفرۆشنە چاپخانەکان بۆ بەدواداچوونانی ڕوودا و کردوویە مامۆستا هەیە $30,000 وەرگرتووە لە بەرامبەر فرۆشتنی PDFێک و تەواوی مافی PDFەکە
بە چاپخانەیەک. مامۆستا گڵپە 10 ساڵە مامۆستای فیزیای پۆلی 12ەیە. ئەم خانمە 6 ساڵ دەبێت مەلزەمەی خۆی چاپ کردووە. پێم وایە لەبەرەوەی مەرزەمە زمانی مامۆستایە با بڵێن تێگەیشتن لە بۆ قوتابیەکە ئاسانتر بکاتن و کتێب ڕاستە سەرچاوی زانیاریە ئەمە لەگەڵ ئەوە کۆکین بەڵێ کتێب سەرچاوی زانیاریە بەڵام نەخشەی خوێندنی تێدانە باشترین شت ئەوەیە کە وەزارەتی پەروەردە پێداچنەوە بە منهەجەکەی بکاتن. نرخی مەلزەمە لە شوێنە جیاوازەکان لە 5,000ەوە هەن تاوەکو 12 و 15,000یش. مەلزەمەی وانەکانی سیستەم ئینگلیزیەکان گرانتریشن. ئەوان دەگەن بە 20,000 و 25,000 و بگرە زیاتریش. پێم سەربەس ڕوودا و هەولێر. ئەمێ بچنە شەمە پایتەختە سووریە و ئافکارەمە سۆلین محەممەد بێجارێ بە مەڕایە پەیوەندی چێبوویە سۆلیندەم باش لوچەکەیە کۆ مەزلوم عەبدی و ئیلام ئەحمەد سەردانا شامێ دەکەن دەبێت دەربارەی داهێرگیری و زانیاری لە جەمتەنە کەرەمکە. بەلێ جعفەر دەماتە باش پێشخۆف سەردانا دوایە دوێ مەهێدا سەردانایەکی ئەوە 20 مەهێ بوو و نەهاژی 24 مەهێ ئەف سەردانا دوایە دوێ مەهێدا و فەرمەندارە گشتی هێدن سووریا دیموکرات مەزلوم عەبدێ و بەرپرساتی کلێن دەرڤەیە دەستەیە ڕێڤەبەریە خۆسەر ئیلهام ئەحمەد و بەر بە شامێ ڤەنە ئەوژیش بۆ لەسکردنا بجهکردنا دۆسیایên ئینتەگراسیۆنە پەیوەندی نەباش ژبەر و ئینتەرنێت خراپە لە شامێ ئەف چەند جارە ژمە هەوڵدا لێ پاشیە مێزێدەتر زانیاریان دەبڵترێندندا بەڵاو بکەن دەربارەی وێ سەردانێدا. ما بەسە ڕەوشە خواردن لە باشووری کوردستانی دەکرد و بەسە زمان ئەم هەر لە باشووری کوردستانی لێ لە خاناقینێژی بکەن ژبەر و ڕەوشە کورد لە خاناقینی باش نینە دەچەند واراندا باش نینە مامۆستایەکی خاناقینێ دەبێژە و خەڵک ji bajarê کۆچ دەکە و دەچە گوتیە کۆ بەریە چەند ساڵان 2500 خوێندەکارên wan هەبوون لێ نەها ئەف هەژمار داکەتیە بوو 5 خوێندەکاران کێشەیە خاناقینێ دەبێژە یەک و دونینە گەلە کێشە هەنە خەڵکی باژار دەبێژن کۆ تەنێ تا خاوان لەبەر هەیە کۆ ئەو لەوێ تاقی بە تەنێ هەشتیە خەڵک چوویە لە تاقی بارکردنە زمان و ناسەما و ئاخەوانجی دەبن مەترسیەدایە وڵاتیەکی خاناقینی ئەشکرا کردیا کۆ سەدی شێستی خەلکی نەها بە عەرەبی داخبن هەروەها خورتێکی دنجی هەر لە خاناقینێ دەبێژە ئەگەر تابلوویە نانخانەیەکیژی بە عەرەبی نەبە سۆتەمەنیە نادنێ ئەوە بڕگەیەکە ji بەرنامەیە لەگەڵ ڕەنجە تۆڕە مێدیا ڕوودەبێت کۆ بێ جارێ لەسەر خاناقینێ بوو خانەقین بەس سنتەری قەزاکە بە کوردی ماوەتەوە هەر ئەوەیە ئەو نامێن ئەمەش نامێن هەموو کۆچەکە یاڕۆ بۆ هەولێر یاڕۆ زۆربەی زۆری خۆم مامۆستام لە مەکتەبی کوردیە و مامۆستا نیا دەزانێ خوا ئەگەدارە کاتی کە ئێمە هاتینەوە ئەم مەدرسەی گەلمەسێرە مەدرسەی ئێمە بوو هەر پیاوە ئەزانێ 2500 تالبمان بوو خوا ئەگەدارە وەرە ئەمڕۆ یەکشەمەیە مدیرەکە دانیشتە بڵێ چەند تەلەبەی بە 2500 بووە بە چەند خوا ئەگەدارە 50 تەلەبەی تایە 2500 والله خۆ مامۆستا خۆم مامۆستام لە مەکتەبە بوو لەگەڵ 2500 مناڵی کورد بووە بە 500 ئێستا بێ بۆ بە 50 گەش کەمە لە پۆلینۆ بەس پۆلینۆی تایە لە یەک و دووەگان هەر پۆلەکان چۆڵە کەس کوردایەتی ئەم شارە بەشی کرا تەنیا ئەم شارە خاکپەرەس و بەس تەوە بەس خاکەیەمی یەکەرە ئەو دوو کەلیمە لاتان بەس خاکەکە لە بەردەمە ڕەشانیە هەیە من مەقاومەی من بە تەنیایی لە شارم ئەهلم لە کەلارە لەسەر ئەم خاکە ڕام کردووە لەسەر ئەم خاکەش دەرناش کارمە بنوتیا یعنی سەرڕای هەموو فشارەکان ئامادەنیت خاکی خانەقین بەجێبێڵ ناڵێم ئێمە تورابین ئێوە بیمام عەلی ئێمە خاکپەرەسین عەرەبەکان لە دێهاتەکانەوە هاتن حتا نیوەڕوو عەرەب دەبینی دوای نیوەڕۆ یەک عەرەب لەناو شانە خانەقینە نابێت ئێستا خانەقی لە سەدە شەسی عەرەبی قساکات ئێستا نانەوە خانەکان وکالی نەوتیان هەیە ئەڵێ تاپلۆی دوکانەکانت بە زمانی عەرەبی نەبێ من بۆم نییە سەرفی بەشی نەوتەکەت بۆت بکەم ئەمەش هەیە ئەمەش هەیە خانەقین بۆ تۆ چییە بۆ خانەقی من باشێکە لەسەر ئەم ئەرزە دڵ و ڕوحم و هەناسمە هەندێک کەس ئەڵێ خانەقین گەرمە بەڵام من ئەڵێم خانەقین پێشوازی و خوڵقەکەیان گەرمە ئێمەش هەمیشە کوردبوومان لەسەر هەموو شتێکە
هذا خانقين جبلي مترسيا قرطنا ديموغرافية كيمبونا كرد مترسي لسر زمان كردي جي هيا تنه چند تابلو يندكانان دنوابه بازار ده بو كردينه يندن همو بعربي هاتنا نویساندن هر ده پروگراما دیگر رانچیا رودا بدا که رانچ سنگاوی سردانوی باجاری کربو امی ببینن که پرانیا وان تابلوین کلیوی درینه به عربی نه خلق جی جوی که نرازیه ده بیجه که براستی مترسیه لسر زمانش امینه خوریه چند بر چای میه چی ها؟ چای های بو نوسیو تا شای ایسر دی كردالي شاي يا كردالي شاي ها؟ عليه شاي اي خانقينا خوش واني شاي وخويدي واني شاي والله خوي ما حاجه كيما بس زوربي تابلو كان هستكي شاركي كردي هستيرا لا ها؟ زوربي بوس كتابي عربي بيونا خوشني ها؟ اي شلون؟ خانقيني هموي اجن خانقين ضلمانا روح معنا اي شلون؟ اي خانقين زمانا هلا بخو وانيا؟ هلا والله مريشكي برجاوتان هيا؟ اي مريش برشاوه يان دزاز مشويتان هيا بس مشويه بقى لما كرد الله شي لخانقين بدزاز مشوي اي مريشكا ما عمره الله ما عمري برجاو ما عمر برشاوه اي بوسي تو نسيت دزاز مشوي اي اخر ليله هم يا عربتي انا لا ما اي خو كرد كردي كما كردي كان ليله كما كردي ناو خانقين كما اي هم يتان عربا اصل باوكو باقيرم عشيرتي اركوازيم خلقي ام شارم خلق كم من بيني او من مغرب زانيت يعني بيزارت انا كان بهم جوريا بيزارك زين شلونه بيزارك قصكي خوت التعريب كردنا خانقين دبا شانس اكتوبر وي بيزار بنو بجيب يلان جيب يلا بلا ما جينا يلي السلسونه سلسله رازي افرين بكردين وسيتنا انا خانيكا اي بالك طبعا انا وهيك شارقه ما كرد ابي كرد طبعا انا زربين انا خانكان نسيانا مخبص والله ما حزمه ليه ها حزمه ليه بناوس تمام معدنية بنسي بعربي بطنيا بعربي بنسي قينا طبعا كردينا نوسا كردي وعربي يعني يسمون كيشينيه لمشارة ارهاب وبدبختي وترهيل كردستان اجريان تا چند سال اول بدان شو لسر زماني كردي بو اري والله لسر جلي كردي بو بري والله هسه امانه اموي دوكاني كردن اوان نسرا وفروشقاي برادران والله اواني تنمي بعربي نسيوتي لا وناخوجنيها في مناقص زور في مناقص بس زمان زور قرنقا ونيا زور قرنقا توزي خلقانك لازم زمان شي الله يبقى خانقيني كان تا ريكي بزمانك بن حزكم بقرن بو زماني خومان بان وراي زواني خومان بان وراي كالتور خومان حلو خانقي شلون او قطعنا نسني لا قانقين بنسني عربي ونسني وكل بنسني باو عربي شو بنسني بس وقتي بيجكت الاخواري استا اول نسيتي ميوه خرما فروشي لا تنشتي نسيتي فواكه تمور اول نسيتي هافال او تنشتي نسيتي عالم العطور للعطور الفرنسيه والسويسريه المركزه جمله ومفرد يبو شيكي كردي تانيا خرابنيا اخي جاران نسايا لا قطع على البيشاب كاتي جناب قمان يركون بالريوه او ناوانا سراوه لباجار سليمانيه ببريارا لجنه راكنا زيدگاويان همو كرسيين كو لسر جاده سهولكه هاتبون دانين هاتنا راكرن اف جاده جه هری قربالغ ناف باجار سليمانيه بتايبتي دمن شويدا خلکه زور بتایبتی گنج دشن لوی جاده رو دنین و دمن خواه در باز دکن لسر وی جاده گل کاسبکار هنه ین کو دکانین وان هنه خوارنگه وان هنه چایخانه هنه او جهن وها کاسبیلی هنه ها جهن نرازیتی وان کاسبکارن و جهن نرازیتی خلکی اشی جبر کود بیشن اف کرسی هاتن راکرن جهنینه کو خلق لی بروینت اف یکه دبست هدم کو خلق کمتر سردانا وی جاده بکه و یانجی روینه لکودری حتی کنانه که بخواه اول دو بس صدم کو کاسب کارین لوی داره ضرری بکن و خلق جی بخواه نراحت به هر بیان راوسته جهد بی هبه جبر رو نشترین داخواست دکن که جاره کدن کرسین لجاده سهوله که بیتن دانین والله زور ما بينا قوش يعني حزقين كوسكان دانرته وبراسيم خلقه وتا هميوتا هرمي بابيو يعني نتا خوري انا لفا خوري بكلنا بخو هذا بيا ما خوشه كوسكان دانرته او باشتري رايتو شنو والله من بركه اسبقان بيا خوشتري بازارين باشتري يعني روجا باي صازر بفروش تاع سلام باي 20000 فلوس
ئەمەی عەرەبانەکان لەبەرەوە پێم ناخۆشە ئیجان خۆمان کێشەمان نیە شوێن دەچین بۆ شوێنی تر بە حکمیەوەی کە ئێستا سۆڵەکە بۆ بە شوێنێکی شعبی و هەموو جۆرە کەسێک بە دەوڵەمەند و بە هەژار و بە خەڵکی پلەدار و بە خەڵکی بێپلە و بە هەموو هاوڵاتیان بە فەرمانبەران ڕوئەکەنە ئێرە ینی لابرنی کورسەکان و لابرنی ئەو فەوزای کە لێرە هەبوو شتێکی باشە بەڵام ئەگەر ڕێکخرێت باشترێکە بە نمونە ئەگەر چایخانەیەک 100 کورسیدا نابێ بووی کرێ بە 20 کورسی ئەمە باشترێکە چونکە بمانێ و نەمانەوێت لە هەموو شوێنێکە شوێنی شعبی هەیە بە نمونە ئێستا لە پایتەختی هەرێمی کوردستان لە هەولێر ئیسکانمان هەیە لەگەڵ لابردنی کورسەکانە نۆژانکردنەوەیشی بۆ بکرێت جادەکە بۆ نمونە شەقامێکی جوان بێ هەر بۆ پیادەڕەوی بێ قەینا بەڵام تۆ کە کورسەکانە لابردووە سەدان گەنج هەیە لێرە ڕسقی تەنها لەسەر ئەو بۆ نمونە ئەو چاخانەیان ئەو لەفەخانەیە کە لێرە دایناوە یان ئەتوانی چۆنەڵی ڕێڕێک بۆ ڕۆشتنەکەدا دیاری بکەیت و بڵێ لێرە دانیشن یان هەر بەجارێک هەمووی لابەری چونکە ئەمە ئێستا من خۆم بێم بۆ سەوڵەکە بە پێوە نەچاخورێ نە لە فاخورێ نا ئەتوانی ساحەتی خۆ وەرگری کاتێکە زیحەمە بێ کە کاتێک کورسەکان زۆرە بێ هەم مەسافی دووە سارەکەمە وەسێت و ئیزدیحامیکی زۆربیان پێشیشەوە ئێستا ئەم چەند ڕۆژەکە لابراوە خۆت وەسە چۆنە ئێستا بم بۆ شوازە خراب نییە بە دڵمە بەڵام لێرە بەشی کورسیی کەم دانرێ نەک زۆر بێ زادێ ڕەوی کرێ بەڵام بەشی کەم دادرێ زۆر باش خۆم دانیشتوی کەرکووکم ئاوا جومعان و کات بۆنەوە شتەکان دین بۆ سلێمانی بەڕاستیم مێز و کورسیانەی لێرەیە سیمەیە جوانی بەخشیوە بە شارەکە لەگەڵەوەشا چینی هەژاری سوادی لێکە ئەوانی کە لەسەر ئەوانی مێزدانیان و خەریکە و ئیشانن بۆنە لەسەر مێز وشت سەداسەد داهاتەوەیان نیە بڕۆن دوکان بگرن بە بکرێکی خەیاڵی هەم سیمەیەکی جوان بە شارەکە بەخشێ و هەموو کوردەکان لە یەک شوێن خڕەکاتەوە لەوەی بەس شوێن ڕاقی هەبێ بەڕاستین جا تێتی چینی ئەوەیە کولی تاو کردووە تێتی مەکتەبی تاو کردووە تێتی چین هەژارە لە باژارێ قامشلۆ ڕۆژهەوای کوردستانی ji bo ڕوبڕووبوونا vê gemar û vê gilêşê ku di nava bajarda belav dibe û zêde dibe kempînekê dest pê kiriye kempîn navê vê qamişlo bajarê Paqijiyê ye di vê kempînê da li hemû taxan hemû taxa û cadeyan li xwe digire xelkê bajar diçe digel saziyên jîngedost û jîngeparêz û her wiha digel xelkê xwecihî hemû bi hev re diçin bi dilxwazî û bi xwebexşî kar dikin serpereşta vê kempînê jî Lînda Silêman e dibêje ku hejmara xelkê rûnişbanê bajarê Qamişlo zêde bûye ji ber vêkê gemareke zêdetir jî kom dibe ji bo vêkê wan dest bi kempîna xwe kiriye û kar dikin ku Qamişlo bajareke xweşik û paqij be. Li bajarê Qamişloyê Rojavayê Kurdistanê li jêr duruşma Qamişlo bajarê Paqijiyê kampêyneke Paqijiyê dest pê kiriye. Bi bejdarbûna xelkê, sazî û dezgehên xwe cihî ev kampanya hemû tax û cadeyan li xwe digire. للأسف بالفترة الأخيرة مخابن داماداوی دا گلیش و زب لباما پر بویه ام نزانن گل و افکی ماسی جشاره داریه یان جوی بر خلکه کی زیده یک کل باجر بجهبونه و دست به کامپانیا خواکریه و دست ده حتی باجر به باقشترین و بدوترین باجر لنافچهیه Li gorî serpiriştyaran ev kampanya li ser sê qonaxan tê kirin. Qonaxa yekem paqijkirina tax û cadeyan sê hefteyan berdewam dike. شفنا على وسائل التواصل الاجتماعي من لسر سایت مدیا جواکی بهیس کو کمپانیا که پاکجی یا گشتی هیا من پیوندی به گروه قامشلو بازار اوین و آشتی کرد دا کد کمپانیا دا بشتار ببین گروه ما بخوا هر دم به چالاکی مروی کمپانیا نالیکاری و واکسین کردن راد به آرمان جامعه بخوا گهراندن و باشکردن رفتار جواکیه Ev kampanya ji aliyê rêveberiya navçeyê ji roja sêzdê tebaxê ve bi alîkariya tîma guherandina reftara civakî ya serbisaziya şamil xêr ve guhevbeşa UNICEF ye li gel platforma Qamişlo bajarê aştiyê we li hevkirinê birêve diçe. Loloxan Rûdaw ببینم
باجاري من نحصل بو أتشو ما جندي وأسبدا بيرا خب تنبون قلت من أزنا ديكا تما تجارة أو روش أجبرناك ئەمفالی بادینان پرسە و کۆستی هاوبەشی بۆ ئاین و نەتەوە جیاوازەکانی کوردستان دروست کرد. أنفال عام بو بهمي أديانا وتشيبو خوينما أم وكي آشوري مسيحي وكي كرد تيكل بو إبراهيم مدرسة قلت كده قبابنينا أزدابتني رابو قالك أبو من يانا خشبو بو بهليني بيشمري شورش وقراني ضروري كشش هذي هش الشيء خب ملي ديكيا تقلب ديكي هذا الفرق تقول لكم ده بصاخي شهيد كده بوتشي من دقوة بخونا ديتي بوتشي من براد خونا ديتي سڵاوتان لێبێ من سەنگەر عەبدوڕەحمانم ڕاستی لە زانیاری وردەوە دەست پێەکات کاژێر 12 لەگەڵ سەنگەر عەبدوڕەحمان بووکەخان لەکوێیە؟ با بیبینین دەزانێ خواردن دروست بکات؟ برنجی جیهان خواردنی ئەمڕۆی عزیز و خۆشەویستان لە تامەکەی بێخەم بە بەخۆشی خزم و دۆستان وی بالتنان و چند جوار را پیشکش دکن ل ترکیه ایریشا کردن دجی کارکرین کرد هاتا کرن هجمارا که کارکران جمردین و چوبونا باجار دوزجای ترکیه لور گفا کشتن و درخستن الوان هاتا کرن دم پارتی راگهاند او دقا به ناو آخافتنا ناوبرا عبدالله اوجالان و شانده که سرکردین پککل امرالی هاتیا بلاف کرن هاتیا دستکاری کرن جبو تکدانا پیواجویه لیرات ناکیا که شانده که بلند جقندی لیوچوی امرالیه لپایتخت عراق لبغداد خوپیشاندان در چوین زانینگه و پیمانگه و خودی باورنامه بلند در باسی روژا دویم بو ایرو پفچون دنافبرا وانو هیزن امنی دادر کد سروگرکان ارتش پاکستان عاصم منیر چو تهران او دیارترین ناوبنکار دانستاندرین ده ناوبرا ایران و آمریکا دایه وزیر دروی عمان جی سبه ده سردانا تهران بکه وزارت دروی سوریه پشتراس کرد و شانده که وانیا بلند به سروکاتی وزیر درو اسعد شیبانی روژا یک شمل اردنه لگه شانده که بلند اسرائیل جوی آیه حجمارک کارکرین کرد جه مردین باکوری کردستان و با کارکریه 13 ساعتان ری چوبون حتی که گشتن باجار دوزجای ترکیه لوی در راستی ایریشی هاتنه پشتی ایریشا زنگل داگه ایریشا کدن جی به همان آوایی لنافچه جمایر گمشووا ین سر به نافچه دوزجه سر به پارێزگا دۆزەیە ترکیە قەومیە لە گوری زانیاریان دەماکۆ ماڵباتێکە کورد چۆیە لە حەوشێ ڕونشتنە ماڵێکە بشخۆرە ماڵێک گرتنە بکرێ کارکەرن لە حەوشێ ڕونشت بوون گرۆپێکە خەلکێ وێ ناوچەیە ماڵەوان دۆرپێچ کردبوون کەسێکی وان وەکە دەدیمەنەشدا خویا بکە کێرکێک دەدەستە ویدایە گەفێ لەوێ ماڵباتە کورد دخوا وێ کۆمە ji malbata Kurd xwastina ku ji vir derkevin. Weke Zungul dagê. Dozce jî bajareke ku salane hejmareke zêde ya karkerên Kurd ji Bakurê Kurdistanê ve ji bo derbazkirina debara jiyana xwe bi destxistina pereyekê diçine vî bajarî ji bo karkeriya werzane. Di derbarê vê bûyerê de parêzgariya Dozceyê daxuyaniyek belav kiriye. Di daxuyaniyê da dibêje. Ev bûyer ne li dijî tin nasnameyan e. Lê bûyereke takekesiye. Her wiha lê gorî daxuyaniyê ev kesê ku
کێرک li destê wî dabûye û gev xwarine piştî dadgekirinê hatiye girtin. Parlamenterê Dem Partiyê yê Koca Eliyê Omer Farok Gergerîoglu di derbarê bûyerê de ji rûdawê re ragihand. Ev divê bûyerê ji nizîk ve bişopînin. Dê ji bo rêgirtina li êrişên dijî karkerên Kurd nameyekî bidin Parlemana Tirkiye. Wezîrê Dadeyê Tirkiye Akin Gürlek ragihand ku li ser êrişa li dijî karkerên Kurd li parêzgeha Zonguldagê lêpirsîna dadweriyê dest pê kiriye. Wezîrê Dadeyê Tirkiye dibêje ku ji bo tespîtkirina hûrgiliyên êrişa li ser karkerên şernixî lêpirsîna wan dest pê kiriye. Van karkeran ku ji bo komkirina findiqan çûbûne bajarê Alaplî yê parêzgeha Zonguldagê jaliyê grûpekê ve rastî êrişa bikeviran hatibûn. Gürlek dest nîşan kiriye ku dozgeriya giştî bi hûrgilî ve lêkolînan dike. Rêkarên pêwîst jî wan girtine berxwe. Hişyarî da welatiyan ku li ser torên civakî bi peyamên xirab nebin sedema provokasyonan û alozkirinan. Dibêje ku giring e bûyereke wiha ku bi takekesî bi nav dike nebe sedema têkdana aramiya civakê. Wezîrê Dadeyê Tirkiye tekez kir ku parastina maf û ewlehiya hemû welatiyan dibin garantiya dewletê de ye. Tawanbar dê li gûrî yasayê bêne sizadan. Lêjneya çavderî û destnîşankirinê ya Tirkiye ku di çarçoveya yasaya pêvajoya çareseriyê de hatiye damezrandin dê îro civîna xwe ya yekim saz bike. Berpirsê nivîsîngeha Rûdawê li Enqerê Şewket Herkî dê dawîn zanyariyan li ser vê civînê bide. Me Şewket dem baş em bizanibin ev civîne saet çandê dest pê dike û bi qasî tu bizanî dê yekim civîne wan behsa çi bê dekirin? بله دم باش جعفر سعاسي يا جيفينا في لجنة كوافا يكم لجنة بشتي ياسات يا بسنت كرن تي دامزراندن دو لجنة دي بينا درست كرن يك جوان لجنة كا حكومية دولتية كواتية دامزراندن بكاتية جي زيدتر وزارتان وزارة كارينوخو وزارة دادي وزارة بروانية سكرتاريا دستة نشتماني لجنة دستة نشتماني سكرتاريا سركوماري جخوالي سركاتيا ويجي علي كاري سرکومار ترکیه جودت یلماز دکه یکم لجنهات دامزاندن رو یکم جیوین خو صحسی انجام داده دی یکم جیوین د زیادتر د نقشه‌یا و کمیسیونی و لجنه و هر وا کمیسیون و دی بنا دست نشان کردن جبر کو لجنه و که سیوانه که لجیر و لجنه اند کمیسیون دی بنا درست کردن هر یک جوان جدی خودی هر کو د صلاتک به پمو پروسه چاودری نرخاندن و د جالیه وان کمیسیونان و بین شوپاندن تشتیلere هری گرینگ و کو چند روزه کن هم شاند دم پارتیا امرالی جی بحث کم جی مدیاجی بحث که کو ربری پک که عبدالله اوجلان جی دی وک اندام که یک جوان کمیسیونان بیت قبول کردی چه به فرمی راست راست وک اندام کمیسیون به چه کمیسیونک هب کو تنه هف آهنگی دیگه امرالی به که هر کو دسلات و او بله داوی استاتیو اوجلان جی کاری وید و پروسه دجی دی بدست یک جوان کمیسیونان بیت مشان گلک گرینگه جبر کو نقاش شکل پشتوی مسئله یا جعفر نقاش استاتیو شواز کارکردن اوجلان یاد پروسه ده به که ایدی کارکردن اوجلان یاد پروسه دجی دیگه فرمیاته که دیگه رسمیاته که چه کمیسیون سردان امرالیه بکه و که اندام کمیسیون به یا جی نبه ایدی جبر کو فرمیات دندک حساسیتن لی با آوایی که پراکتیکی اوجلان دیدنا وان کمیسیونان دا کار بکه دستلات دوی اون کو چاودریا پروسه بکه راپور آماده بکه اگر پیویز بکه پارلمنت روی آگاه دار بکه لسر روشه و حتی اگر پیویز به پارتی سیاسی جا آگاه دار بکه راپور خو پیشکشیوان بکه پیشکشی لجنه گشتیا پارلمنت روی بکه هر وها بشوی که گشتی چاودریا وی پروسه بکه راپوران آماده بکه بلیار نه قانونی نه و نه قانون نه یاسانه لی و که شیرتن و که پیش نیازن داویه راپور ده جالی لجنه اولکاری نشتمانی مگکای و بین پسند کردن و در روزنامه فرمید جی بین بلاو کردن پشتی به قناق ایدی یاسا به تمامی تبجیه کردن ایدی
گری لایم پکی که دست به وگره دکنو او چاکرین و ترفورمین ده یاسای انفاز ده هاتنه کرنه دی تمامی دی کونه مریت با هوایی کی لجنه که دیج دی بیت دامزران جعفر او دی جهفده کسان پیکت او لجنه که حکومی زیده تر لجنه که وات سیاسیه لپارلمنت و دیویتا دامزاندن اندام پارلمنت و پارتی سیاسی دی اندام خوب دنوی لجنه حتی نه کارج بو وی لجنه دست پی نکریه لی قاسی که هم دزانین یکی ماه پیشیامه که دی پارلمنت دست به کار بکه یک سروک پارلمنت و نومان کرتولمش که دی سروکاتیا وی لجنه جی بکه دی بانک الپارتی سیاسی آلین سیاسی بکه که اندام خود دست نشان بکه جبلی ای پارتی اجنو رفاه حتی نه پارتی دی دیاره که آمادن یک یعنی اندام خوب دنه ویلش نه دیده لگوری کرسی هر پارتی چند اندام بر بکوند دی چند کیجان پارتی بنو ندیاره حتی نه لیلش نه که دیجی دل پارلمنت و بیت درست کردن صحت سیه یکم جوینه و که ما گفت زیاده تر دی نقشاره و ارکو دستلات و شواز کار کردن و لجنه و هر وا کمیسیون وی دی بینه دیار کردن عالیه کیوی عالیه که حکومیه و تا بروکراسی دنافده هیا وزارت داده وزارت کار نافخوی و سکرتری سرکماریه عالیه که دی سربازیه یه و کمیسیونش برکو هم دزگه استخبارات هم وزارت باروانی همجی بروکراسی اول کاریه ادوی کمیسیون د جی دیگرش بروی چنده گله گرینگه راپورن گله گرینگه ندی حکومت دی بریار خود درباره وی پروسه دل گوریوان راپوران بده راست و که مگو نابنه یاسا دی ببینه نقشاره یک جبو جی بجی کرنا وی یاسا عمل بنده بن جعفر ساعت سه دماکو جوین دست بکر رنگ زیده تر آگاهی بگهنه بردسته من کم زیده و که قناغه پراکتیزه کرنا وی یاسایه دی هم بحثا وی که کانه او یاسایه دی چوا بکوه مریت دی چوا بیت پراکتیزه کرن چوا دی کار پی بیکرن او جی همو آماده کاریم وی کنه درست کرنه وان لجنیان وان کمیسیونات دی چارچوه وی یاسایه دی تینه کرن هجمار 7595 هجمار وی یاسایه که وکه یاسایه آشتی یعنی یاسایه خورد کرنه هف گرتنا جواکی یعنی وکه یاسایه چارچوه گلک نوین جوده هنه دنا مدیه دلی یاسایه هجمار 7595 دی چارچوه وی یاسایه دی جی هم دی روز کمیسیون و لجنه نو بینن هم دی پارلمنت هم در وی پارلمنتو جان قریبت مرموز پاس بو زانیاریند دم پارتی داخوانی که فرمی بلاف کرده داده بیجه او دقین وکیا ناوروکا آخافتنا هجمارا که سرکردین پککی و عبدالله اوجالان لامرالی هاتیا بلاف کرن دقو گرتنامه راستنین و هاتنا دستکاری کرن او داخوانی جی پشتی وی که هاتا بلاف کرن که دقا که نویسکی یا 44 روپل ده تو رنجواکی دا بلاف بونه ده گوتن که ناوروکا آخافتنا که ده نوبرا عبدالله اوجالان و شانده که بلند یا پکه که امرالی هاتیه کرن لگوری وان نوتن که هاتنا بلاف کرن مها شباتا ای سال شانده که پکه که جقندیلی و برنه بو گراوا امرالیه شوکه جلجم عبدالله اوجالان مانه دیالوگه که دور و دریج ده نوبرا وان اوجالان ده هاتیه کرن لگوری و ایدئایه شانده پکه که کوچوی امرالی اف کسن دوران کالکان صبری اوک هلین امید راپرین و بشار او به ساعتان به اوجالان را رو نشتنه به آماده بونا برپرسکی ترکیه بحثا گلگ مجاران کرنه دقاوی دیالوگی 44 روپلن اوجالان پینگا و 15 طباخه به شاش ددزانین و دبیجه جستادی نوحت شوازا چالاکی 15 طباخه نه او شواز بو کووی دانی بو جستادی نوحت و 5 و چالاکیه جی لدر و کنترول آوی بو جدوران کالکان را گوتیه دبکو 15 طباخه نهات باکرن چه نبویا و روشه ری لبر شکست و وندهیان وکر دری لبر تکچونا به تواهی وکر ری لبر چیبونا شوازه که گریلا گرت اوجالان ده همان دمیداد بیجه که دوران کالکان خودی فداکاریه که وکه درویشانه لی نکاری بو شوازا من یا سیاست ناس بکه و شروع بکه یانجی فهم بکه عبدالله اوجالان هر واج صبری اوک راجی گوتیه تو ندزانی چوا بجی نه چوا شر بکی اوجالان جوان عاجز دبه چما چالاکیا توسا شکرنه او چالاکی و ایریشا که پشتی راگهاندنا پیواجوها چارسریه
لسر سازیا پیشا سازیا سربازیا ترکیه لانقره هاتا کرن کو به دمه پکه به فرمی برپرساتیا و ایریش گرتا سرخوا ده درباره پیواژو اداجی عبدالله اوجالان دبیجه تنه از دکارم پیواژو انتگراسیون بریوه ببن گلک بحث و گلک سرپیهاتی ین تا که کسی جی دوی دقیقه ده هنه کو هاتیا بلاف کرن وکه ایدعا کو اف دقیقه گوتنا دناو برا اوجالان وان سرکدین پکه کنه و جا دم پارتیه ده درباره و یکی دا داخوین یک دایا شاندا دم پارتیه یا امرالی راگهاند بلاف کرنا وان دقان هولین تگدانا پینگاوین اوجالان و پیواژوه نه دا خواست کرد که کس گرینگی نده وان زانیاریان جبر کو بیبنگه هن لرات نکر که شاندا پکه که سردانا امرالی کریه به اوجالان را رونشتیه چافکانیا که دیپلماتیک لوزارت درباره سوریه ج آژانس فرمی آبی ولاتی را اشکرا کریا کو شاندک بلندیا سوریه به سروکاتیا وزیر درباره اسعد شیبانی روزا یک شنبه و تا دو لاردن دیگه شاندک بلندیا اسرائیل جویایا او جوین به ناوانکاری آمریکا هاتیا کرن و که به چافکانیا سوریه گوتیا به آرمانجا کم کرن آلوزیان و پشتگیری آرامی لسوریه و نافچه هاتیا لدارخستن ده به هفدیتنی دا سروکین استخبارات گشتی و سربازی سوریه جی آماده بونه. گفتگو لسر دانینا مکانیزم راوستاندنا ایریشن اسرائیل و گرتنو به سردا گرتنا ولاتیان ده ناوا سوریه دا هاتیه کرن. بریاره کو مظلوم عبدی و الهام احمد سردانا شامه بکن و نوچه که بلازن نوچه که نویه کام بزانه بن زانیاری هرگلی چه ندوی درباره ده هفکار ما سولید محمد بیج شامه و به من رابه سولیندن باش کامندک زیادتر بحثا به نوچه جمع رابه که که مظلوم عبدی و الهام احمد دیکنگی بچنه شامه جبو چما بسته که بچن سولین دم باش ج شامه و تو مرای هم بزانه بن درباره به نوچه که بیجه مظلوم عبدی و الهام احمد سردان شامه بکن اگر زانیاری تجمع را بیجی کشه انترنتی هیا دنگ ناگه هفکار مالی ویداری پاشه امی زانیاری هم بدن شغل پی هف شاندن سربازی و دیپلماتیک دشنه تهران پایتخت ایرانی یا ایران جبروان آلوزین کل نافچه هنه جبر کو ایرو مجارک گرین که یافجر راگهاندنا شر آبوری آمریکای لگل ایران یکو ایرو دی دست بکه فرمانده ارتش پاکستان کو سروگ ارکان ولاتی جی جنرال عاصم منیر به مبستا هفدیتنا لگل رایدارن پلا بلندین ایران گشت پایتخت ایران تهرانه ده چاوره کرن کو او دیگل برپرسن بلندین ایران بجوه هوا هنگین دواری اولهی و سربازی دا و درباره سینور دناوبر پاکستان و ایران ایجا بدنخینه لی جعالی دن او ناوبنکار سرکی دناوبر آمریکا و ایران دایج بردف که وزارت در و یا ایران اسماعیل بقایی اشکرا کرد که وزیر در و یا عمان بدر البوسعیدی جی دست به سشم سردان تهران بکه بریاره که البوسعیدی لگل وزیر درویه ایران عباس عراقچی بجوه داکو لسر مجارن دوالی و هر وها پیشهات نافچه باخون. بقایی دست نشانگیری کو اف سردان وزیر درویه عمان ده چارچوبه خودکردن پیوندی ناوبر تهران و مسقط دانه و بردوامی مشاورین سیاسی درباره پیوندی ناوبروان دو ولاتان و روشا نافچه ده هیا بتایبتی ده درباره تانگا و هرمز ده کو گفتگو یک ده ناوبر ایران و عمان ده هیا جبو چوانیا بر برنا تانگا و هرمز تبی کو دگوتن رکافتن جهاتیا کرن تنی مایا را بگهینن ل در دورا 2 هفته در باز بون و رکافتن هر نهات راگهاندن ایرو آمریکا ده شر خوی آبوری دیگر ایران را بگهینه و دست بکه وزیر خزینه آمریکای سکوت بسنت او کمپینا نو وکه دی دای یا آبوری و تا روژا ایرش برن مازن ده ایرشا لدجی
نیارکی دایزانین وزیر خزینه آمریکای بالکشانده سر مجارکی که یکم جاره وها به آشکرا برپرسکی بلندی آمریکای بیجه بسند گوت اگر ایران ده برسه و وان گواشن آبوری دا چه ایریشی هزن آمریکا بکه چه ایریشی ولاتین کنداوی بکه او ده یکسر برسه وکه سربازی بدن ده بجه دونالد ترامپ جبو برسه وکه وها تنجی قد دو دل نابه بریارکو وزیر خزینه آمریکای سکوت بسند سر سبا ایرو بدما واشنطن که دبا پشتی نیورو بدما حولیره ده کنفرانسا که روزنامه‌وانی دا کمپینا تندترین جزاین آبوری ده دیرو که دا لدج ایران رابگهینه بسن لسرناو اداره دونالد ترامپ داخل همو ولاتن هفت پیمان و ولاتن دنیان جهانی کرد که پیوندین خواهین بازرگانی دگل ایران ببرن نخواده راستی سزاین گرانین آمریکایی ببن سکوت بسنت ده گوتاره که دا جبو روزنامه فاینانشال تایمز دیار کریه که آرمان جوان هلوشاندن آبوریا ایرانیه دا که دا قادا ناو دولتی دا ایران بتنه بمینه و ایزوله ببه هر وها سروک آمریکا دونالد ترامپ جی بری بی ده تو راجواکی تر سوشیال دا هشیاری دا بو هر ولاتکی که آلیکاریا ایرانی بکه ده بیجه هر ولاتک آلیکار ایرانی بکه که ایران خواهج دور پیچن وان بردزه ده روبروی سزاین دارایی گران آمریکایی ببن دونالد ترامپ افغانا خانوشی وکه شر آبوری بیوینه بنافکریه جالیدن سپایا پاسدارین ایران دبیجه که ایران خودی ازمون و خودی رین تایبته دا که لهمبری شر آبوری راوسته پیوندین خواه دگل ولاتان بردوام بکه بردف که سپایا پاسدارین ایران دبیجه که داخویانین دونالد ترامپ ین لسر شر آبوری دان پیدا نکن راست راست یا شکست آمریکای ده میدان شر دایه دوی نافبری دا پسپورین آبوری و سیاسی جبالی دکشینن سر شیانین ایرانی ین جبو تکدان آرامی نافچه. سروک استراتژیا کلوپلین جهانی لبانکا شاهانه کانادای RBC حلیم کروفت دبیجه کو هینا نزلاله که اف گواشن زیده در رفتار تهران بگوهرن یا نه ایران حتی نهاج دکاره ایریش کشتیان تنگا و هرمز بکه ضرر بگهینه جیرخانه انرژی لروشالات ناوین لی سلیمانی کمپینه که کمپینا نشتیمانی جبو پاراستنا آلا کردستانی و نوکرنا آلاین کردستانی که افجه جعالی کردستان فاندیشن و هاتیار ریک خستن نها کومک چالاکیان بریوده چل سلیمانی هم دبینن نها برگه که موزیک و سرودان تی پیشکش کرن اوجی او استرانا کردم جالی و گروپی و کوتا پیشکش کردن استرانش خو بناودنگه کو جالی دو هنرمند دیارین کرد و هاتیا کردن اوجی گارا و ایوب علی نشخار کس دزانه استران لی درجه را کردن هاتا گوتن جبو کو آلا کردستانی پاراستی با و آلین کردستانی کل سر حجه کاتنه هلدان بین نوکرن امبچن بغداد لپایتخت عراقی خوب شاندانا در شو زانینگه هان و پیمانگه ها خودی باورنامه بلند در باس روزا دویم بو خوب شانداران ایرو حولدان کو به زوره در باس نوا آواهی وزارت دارایی عراقی ببن دا کو داخوازا مافین خوا ین دامزراندنه بکن لیدن افبرا وان و هزین امنی دا آلوزیک درکت نوشگان روداوی زیاد اسماعیل لجه بویری بو بی راگهاند کو دن افبرا خوب شاندار و هزین اولهیه دا آلوزی درکت هزین اولهیه جبور ریگرتنا ل درچوین کو دخواستن بچن نوابه وزارت دا ری بگیره تدبیرین خوین تند برگرته بون افخو پیشاندان پشتی وی کته کو داخوازن وان کسان جبو به دست خستنا در فت این کار د نواسازین دولت دا حتی نهات جیب جی کرد وزیر چاندنی هریما کردستانی نها داخبه امی بشکه و
ئەخافتنە بێگەر تاالبانیش بەڕە بەکۆس. چۆنیەتی پەروەردەکردنی زەیتون و لە چۆنیەتی بەرەمهێنان و بە پیشەسازیکردن و خستنە سەر سفرە و خوانەکانی لە هەرێمی کوردستان و بتوانین لە ئایندە بیکەینە براندێک کە بتوانێت ڕکابەری هەموو ئەو بەرهەمە هاوردانە بکات کە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا هەن. بەڕێزان، ئەمڕۆ خۆشحاڵم کە لەم ئیڤێنتە کۆتاییە گرنگەی پرۆژەی کۆریزدا لە خزمەتتان داین. پرۆژەیە کە بە ئامانجی بەهێزکردنی ناوچە گوونشینەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی پەرەپێدانی بەردەوامی زنجیرە بەهای زەیتی زەیتون کە لەلایەن وەزارەتی دەرەوە و هاوکاری نێودەوڵەتی ئیتالیا لە ڕێگای دەستگای هاوکاری گەشەپێدانی ئیتالیاوە فەند کراوە و لەلایەن پەیمانگای سیهامباری بە هاوکاری لەگەڵ وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو لە حکوومەتی هەرێمی کوردستان جێبەجێ کراوە. ئامادەبوونی هەمووتان لەگەڵ ئێمە ئیمڕۆ گەواهیدەری ئەو ڕاستیە کە ئێمە هەمومان بەیەکەوە لە بەرەو پێشبردننی کەرتی کشتوکاڵی هەرێمەکەماندا هاوبەشی یەکتری دەکەین. بێگومان ئێمە لەم پرۆژەیەدا کۆمەڵێک گرنگی و تایبەتمەندی و ئاڵنگاریشمان هاتە پێشەوە کە دەکرێت بیکەینە نەخشە ڕێگەی چۆنیەتی کارکردنی ئایندە لە بەرەو پێشبردننی سێکتەری باغداری و بە تایبەتی بواری زەیتوندا کە من دەمەوێت خاڵ بە خاڵ ئاماژەیان پێ بکەم. خاڵی یەکەم گرنگی مێژووی و ژینگەی کەرتی زەیتون لە هەرێمی کوردستان. لەوانەیە لە لای زۆربەمان ڕاستیەک شاراوە بێ کە چاندنی زەیتون لە هەرێمی کوردستان و ناوچەی میزۆپۆتامیا ڕەگ و ڕیشەیەکی مێژووی قوڵی هەیە. دەگەڕێتەوە بۆ سەردەمە دێرینەکان هەر لە دارە دێرینەکانی پەرستگای لالش و ناوچەی بەعشیقەوە کە بە یەکێک لە ناوەندە گەورەکانی چاندنی زەیتوندا دەندرێت، هەروەها ئەو مێژوە دێرینەی کە لە چاندنی زەیتون و بەرهەمهێنانی زەیت لە قەزای کۆیە لە دەرزەمانەوە بوونی هەیە. ڕاستیەک لە ئەنجامی ئەم پرۆژەیەدا بۆ ئێمە دەرکەوت کە دارێکی خۆڕسکی زەیتون لەسەر شاخێک لە گوندی حاجی قەڵای دەشتی کۆیە دۆزراوەتەوە تەمەنی سەرووی 1000 ساڵە بە کوالیتیەک کە جیاوازە لە کوالیتی زۆربەی ئەو دارانەی کە لە ئێستا لە دنیادا بەرهەم دەدەن. تاوەکو دەگاتە خاڵی وەرچەرخانی ساڵی 2007 کە تێیدا وەزارەتی کشتوکاڵی حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەیەکی سەرەتایی دەست پێ کردووە بۆ بەرفراوانکردن و دابەشکردنی نەمان بەسەر جوتیاراندا بە مەبەستی پەرەپێدانی کەرتی زەیتون. لەبەر ئەوە ڕای دەگەێنین کە زەیتون هەمیشە بەشێک بووە لە کلتور و ئابووری هەرێمی کوردستان و ناوچە گوونشینەکانمان. لە ڕوانگەی ژینگەییەوە داری زەیتون وەک دارێکی هەمیشە سەوز ڕۆڵێکی کارا دەجێڕێت لە خۆگونجاندن لەگەڵ کەشوهەوای نیمچە وشک، پاراستنی خاک لە داماڵین و گلدانەوەی کاربۆن و هێشتنەوەی هەمە جۆری زیندەوەری بە تایبەتی لە دۆخی ئێستادا کە گۆڕانکاریەکانی کەشوهەوا کاریگەری گەورەی لەسەر عێراق و هەرێمی کوردستان دروست کردووە و مەترسی کەوتۆتە سەر ئاسایشی خۆراک لە هەموو جیهان. وەزارەتی کشتوکاڵ لە کەرتی باغداریدا لەم کابینەیە هەنگاوی گەورە و استراتیجی دەست پێ کردووە. ئەم پرۆژەیە بە شێوەیەکی پێشکەوتوو ئەو هەنگاوانەی کە دەستمان پێکردووە لە باغداری زەیتوندا بە دامەزراوەی و بە شێوەیەکی پێشکەوتوو دادەڕێژرێتەوە. هاوشێوەی وڵاتانی پێشکەوتووی دنیا کە تیایدا ئیتالیا لە گەورەترین و بەناوبانگترین وڵاتانی بەرهەمهێنەری زەیتون و زەیتی زەیتونە. خاڵێکی تر کە ئێمە لەم پرۆژەیەدا توانیمان تەرکیزی لەسەر بکەین داتای بەرهەمهێنان و قۆناغی ئێستای کەرتی زەیتونە لە هەرێمی کوردستان کە لە ڕابردوودا ئێمە نەمانتوانیوە خاوەنی ئەم داتایە بین. وەزیرە چاندنی و چاافکاری ناوێ هەرێما کوردستانی بێگەر تاالبانیە کۆ بەحسا بە تایبەتی سامانە زەیتونێ دێگە کۆ دەبێ ئێڤێنتێدا گرنگی پێهاتیە داین و کۆنسۆلێ ئیتالیا ji li vê derê projeyeke hevbeşek û ji bo pêşxistina samana zeytûn li herêma Kurdistanê. Berdevke Wezareta Derveya Îranê İsmail Beqayî konferansa rojnamavaniya heftiyane heye beşeke vê ku beriyan axivî û em ê ji vera veguhezin. سڵاو جنابی دکتۆر ئەم کاتت باش پرسیارەکەی من لەسەر بابەتی سەردانی دکتۆر قالیبافە بۆ عێراق بابەتی بەتایبەتی ئەو ڕووداوانەی کە لە کاتی سەردانەکەدا ڕوویدا و بەتایبەتی ناوی کەنداوی فارس من دەمێ بزان هەڵویستی ئێوە چییە لەسەر ئەو دەستەواژە چاواشەکارانە کە
بەکارهێنران لە کاتی سەردانەکە و چۆن پەیوەندیەکان دەگۆڕێت. هەمووتان دەزانن کەنداوی فارس زۆر گەورەتر و بەخشەندەترە لەوەی کە بەهۆی هەندێک شەپۆلۆ یا هەندێک و کەسانێک کە هەوڵەدەن لەسەر شەپۆلەکە بکەون ناوی کەنداوی فارس تووشی گۆڕانکاری بێت لە کاتێکدایە کە کەنداوی فارس ڕوبەڕووی هێرشی دەسرێژکارانەی وڵاتانی بێگانە بووەتەوە. هاوڵاتانی عێراقی گەورەتر و ئاقڵتر لەوەی کە کاریگەری ئەو چاواشەکاریە و ئەو ناوە جوگرافیانە بکەوێتە سەریان. ئەو ناوانە بەڕاستی ناوی هاوبەشی ئێمەن و دەبێت ئەم دەسەواژانە بۆ بەهێزکردنی پەیوەندەکان بەکاربێت نەوەک ئەوەی کە ببێتە هۆی جیاوازی و دوورکەوتنەوە. لەبەرەوە سیاسەتی ئێمە لەم ئاراستایە و پێم وایە پێویستە ئێمە کاری لە پیشێنەی خۆمان کە هەم بۆ ئێمە گرنگە و هەم بۆ عێراق گرنگە بەتابەت لەم هەل و مەرجەدا کە بۆ ئێمە گرنگە دەبێت خۆمان بپارێزین لە قسە و قسەڵۆکانەی کە هەبووە لەم سەردانەدا. هەندێک ڕوونکردنەوە لەسەر تۆندکردنەوەی گەماڕەکاندا، بەڵام وەزیری گەنجینەی ئەمریکا ئەمڕۆ دەڵێت ئیدعای کردووە کە ئەم گەمارونانە کە بریارە بسەپێنێت زۆر تونترن و کنگرێسی ئەمریکاش لایەکی دیکەوە سەرۆکی کنگرس ڕایگەاندووە کە بە زوویی دەڕۆینە ناو قۆناغێکی گرنگەوە کە ئەویش کۆتای پێێنان بە جەنگی ئێرانە. هەڵویستی ئێوە چییە؟ چەند جار گوتم ئەگە چاو لە مێژووی ئەم 5 دەیە بکەن سەر دێڕەکان نابێت ئێوە فریو بدات و بمان ترسێنێ بۆ نمونە ماکسیموم فشار و ئەو پەڕی فشار یا ئەوەی کە دەڵێن گەمارۆی کەمەرشکێن ئەمانە بەڕاستی هەموویان یەکشتن و خەڵکی ئێران و حکوومەتی ئێران دەزانێت پاشەکشە لە مافی خۆی ناکات لە هەر هەرجوو مەرجێکجا بێت چ گەمارۆ بێت چ گوشاری ئابووری بێت و هەموو سیاستانە شکستیان هێناوە و خەڵکی ئێران بەبەردەوام پێشانی داوە کە پێداگرە لە پاراستنی مافەکانی خۆی و ئەم قسە و لێدوانانە بەڕاستی ئەو چەواشە بیرکردنەوەیە کە بەرپرسانی ئەمریکا بەڕاستی و بەردەستی و ئەناڵن و بەکاری دەهێنن ئەوان وایان دەزانی کە لە ڕێگەی سەربازیەوە دەتوانیان دەیانتوانی ئێرانیەکان بەچۆکتا بێنن. بەڵام ئەفجا خافتنا بەردەف کە وەزارەتە دەرەوەی ئیرانی ئیسماعیل باقایی بوو کۆ دەربارەی تایبەتی دو مژێران داخە یەک ئەف دۆر پێچێن کۆ ئیرۆ بڕیارە ئەمریکا ڕابگەینە کۆ بەسەری ئیرانیدا دەساپینە و هەروە مژارە کۆدنە بەغدای ڕوودا بوو بۆ سەرۆکێن پارلمانین ئیران و عێراقی لەسەر ناوێکیان داوێ. لە هەرێما کوردستانê ji bo xulên bihêzkirinê bo xwandinê pirtûkên Wezareta Perwerdeyê pirtûkên fermî êdî bi awayekê hatine ji bîrkirin madeyên din ji hêwangirtina madeyên xwendinê ku ji aliyê mamosteyan û hûn de kesan ve têne çêkirin vê yekê barê aborî ji bo malbatan giran kiriye ji ber ku nirx hêwan giran e. Aylîn ku xwendekarek dibêje ku ev pirtûkên fermî yên xwandinê bikar nayîne ji bo xulên havînî û xulên bihêzkirinê ji xwe melzemayan bikartîne bi neçarî diçe wan dikira pareyeke zor jî dide. Ji aliyê din sektora perwerdeyê bi vî awayî tûşi bazirganiyekê bûye ji ber ku parê wê zêdetir e yanî parê wan madeyên xwandinê tê diyarkirin ku hindek mamosta mafê çapkirina PDFên xwe bi $30,000 difrûşin çapxaneyan. Mamosta Gilpe
بحثا کێماسیên de pirtûkan da dike pirtûkên fermî dibêje ku xwendekar ji bo famkirina mijaran zêdetir têgehiştin ji xwendinê diçin wan madeyên taybet bikartînin. هاوینێکی پڕکۆشش و وانە خوێندن بووە بۆ ئایلین. ئەو ئەمساڵ دەبێتە پۆلی 12 زانستی. ئایلین کەوانەکانی دەخوێنێت هیچ کتێبێکی لە بەردەم نابینیت. مەلزەمە شوێنی بە کتێب چۆڵ کردووە و بووە بە بارگرانیەکی دیکە. اسمه قرطاسي نعلم ملزمة كوا كونيا يصير مزي أو ماموستاين بديه ملزمة كي ماموستاكش أوني تقولهم قرطاسي شو بدرس كي تبي إلى بتسوي قرطاسي كماموستا داينا لبوت هيتي لا شش كم ترنبوا ملزمة فيزياء حج بيان نوبو ملزمة كيمياء هردو كورسك أو ببنزي بو أو بششي بو كورسيا كم أو أحياء كورسي دوم ببنزي كري أحياء كورسيا كم بششي كري بكارين بديكري ئۆردەرێکە بۆ قوتابیەکی پۆلی 12 زانستی کە لە کەلار دەژیت داوای کردووە بە ئۆنلاین بۆی بەگەیاندن لێرە مەلزەمەی هەر حەوت وانەکەی بۆ بچێت هەڵبەت ئەمە مەلزەمەی هەر حەوتوانەکەی بۆی پێچراوەتەوە نرخی هەر یەکێکیان بە نزیکەی 8,000 حساب کراوە بە کۆی گشتی بەگەیاندنەوە 6,000 لەسەر ئەم قوتابیە دەکەوێت. ئێرە جیهانی مەلزەمەکانە. لە زەوی تا بنمیچ لە هەر خانەیەک چاوت دەچێتە سەر ناوی دەیان مامۆستا بۆ یەک بابەت مەلزەمەی جیاوازیان چاپ کردووە. لە سەر ناونیشانی مەلزەمەکان هەر یەکە بە جۆرێک بەخۆیدا هەڵدەدا. بۆ نمونە مەلزەمەی فیزیا لە فیزیای سادە دەبینی بۆ پوختەی فیزیا تا دەگاتە ئیمپراتۆری فیزیا. ئەو ساڵ 170,000 تەڵەبەی پۆلی 12مان هەبوو. بە وێژەی بە زانستی هەر 170,000 تەڵەبەکەی مەلزەمەی بەکاردێنی هەموو مامۆستایەک ئێستا مەلزەمەی دادنی وەکو مەلزەمە چکە بەڕاستی تەڵەبە ئێستا کە زیاتر پشت بە مەلزەمەی دەبەست لەبەر ئەوی مەلزەمە هەم کار ئاسانیە هەم پرسیارەکان شیکار کرایە بەخۆی زۆر هەیە بۆ نمونە لە زیندەزانی 150-200 مەلزەمە هەیە لە کوردی زیاتر. بەشێک لە مامۆستاکان PDFی مەلزەمەکانیان بە پارەی زۆر دەفرۆشنە چاپخانەکان. بۆ بەدواداچوونانی ڕوودا و کردوویە مامۆستا هەیە 30,000 دۆلاری وەرگرتووە لە بەرامبەر فرۆشتنی PDFێک و تەواوی مافی PDFەکە بە چاپخانەیەک. مامۆستا گڵپا 10 ساڵە مامۆستای فیزیای پۆلی 12ەیە. ئەم خانمە 6 ساڵ دەبێت مەلزەمەی خۆی چاپ کردووە. پێم وایە لەبەرەوەی مەلزەمە زمانی مامۆستایە با بڵێن تێگەیشتن لە بۆ قوتابیەکە ئاسانتر بکاتن و کتێب ڕاستە سەرچاوی زانیاریە ئەمە لەگەڵ ئەوە کۆکین بەڵێ کتێب سەرچاوی زانیاریە بەڵام نەخشەی خوێندنی تێدانە باشترین شت ئەوەیە کە وەزارەتی پەروەردە پێداچنەوە بە منهەجەکەی بکاتن. نرخی مەلزەمە لە شوێنە جیاوازەکان لە 5,000ەوە هەن تاوەکو 12 و 15,000یش. مەلزەمەی وانەکانی سیستەم ئینگلیزیەکان گرانتریشن. ئەوان دەگەن بە 20,000 و 25,000 و بگرە زیاتریش. پێم سەربەس ڕوودا و هەولێر. ئەمێ بچنە شاما پایتەختە سووریە و ئافکارەمە سۆلین محەممەد بێجارێ بە مەڕایە پەیوەندی چێبوویە سۆلیندەم باش لوچەکەیە کۆ مەزلوم عەبدی و ئیلام ئەحمەد سەردانا شامێ دەکەن دەبێت دەربارەی داهێرگیری و زانیاری لە جەمتەنە کەرەمکە. بەلێ جعفەر دەماتە باش بێشخۆف سەردانا ددوایە دوێ مەهێدا سەردانایەکی ئەوە بیستێ مەهێ بوو و نەهاژی 24 مەهێ ئەف سەردانا ددوایە دوێ مەهێدا و فەرمەندارە گشتی هێدن سووریا دیموکرات مەزلوم عەبدێ و بەرپرساتێکی لێن دەرڤەیە دەستەیە ڕێڤەبەریە خۆسەر ئیلهام ئەحمەد و بەر بە شامێ ڤەنە ئەوژیش بۆ لەسکردنا بجهکردنا دۆسیایên ئینتەگراسیۆنە پەیوەندی نەباش ji ber ku internet xerabe li Şamê ev çend cara jî me hewl da lê paşiya mê zêdetir zanyariyan di boltinên din da belav bikin di derbarê wê serdanê da. Me behsa rewşa xwandinê li Başûrê Kurdistanê dikir û behsa ziman em her li Başûrê Kurdistanê lê li xanaqînê jî bikin ji ber ku rewşa Kurd li xanaqînê baş nîne. Di çend waran da baş nîne. Mamostayekî xanaqînê dibêje ku xelek ji bajarê wan koç dike û diçe.
گوتیا کو بریا چند سالان 2500 خوندکارین وان هبون لنها اف هجمار دا کتیبو 5 خوندکاران کشه خانقینی دبیجه یکو دونینه گله کشه هنه خلک باجار دبیجن کو تنه تا خوابان لور هیا کو او لوید تاقی به تنه هشتیا خلق چویا لتاقی بار کرنه زمان و ناستاما و آخوان جی دبن مترسیه دایا ولات یکی خانقینی اشکرا کریا کو صدی شستی خلکی نها با عربی دا آخوان هر وها خورتا که دنج هر خانقینی دو بیجه اگر تابلویا نانخانه که جی به عربی نبا صوتمنی نادنه اما برگه که جی برنامه یا لگر رنج تورا میدیا رودا به کوبه جاری لسر خانقینی بو خانقين بس سنتري قزاكه بكردي ماوتوا هر اوه نام يعني مش نام هم كوتشك يا رب هولير يا رب زور بي زوري هم ما مسام لما تبي كرديه وما مساني هذا زانيا خوا قداره كاتي كايمات نو مدرسه قال مسيره مدرسه انا بو ابيا وازانيا 2500 طالب مان بو خوا قداره ورا امرو يك شميها مدير قدر شبله كان طلبي 2500 بو بچن خوا قداره 50 طلبي تاعها 2500 اري والله خو ما مصاب اخو ما مصاب لما تسببوا لقى 2500 من علي كرد بو ب 500 السبب بو 50 قش كما لا بولينو بس بولينو تاعها لا يكودوغان هاي بولغان شولك كرداتي ام شارع بشي كده تنيا ام شارع خاك برس او بس تو بس خاك مي يشلا او دو كلمه لا تعرف بس خاك كلا برد مره ثانيه هي من مقاومي هم بتنيا لا بشارع اهل من الكلاره لا تر ام خاك الرام كردوا لا تر ام خاكش حدرنا شكر مبنتيا يعني سر الراي همو في شاركان امادني خاكي خانقين بجيبيل العالم إما ترابين يوبي إمام علي إما خاك برسين عرب كان بديات كان وهات حتاني ورو عرب دبيني دواني وريك عرب دنا شان خانقنا نال يستا خانقي لسطة الشخصي عربي قشاك أنا وخانقان وكالي نوتين هي عليه تابلوي دكان كانت بزماني عربي نبي من بومنية صرفي باش نوتكت بكم أمش هي خانقين بوتوتشيا وخانقين من باشيك لسر ام عرزه دولو الروح مو هنا سما عندك صلاة خانقين قرمة والله من علم خانقين في شوازي وخلقك عن قرمة يا ماشي هميشه كردون ما لسر ويها مشتيكا هذا خانقين جبلي مترسيا قرطنا ديموغرافيه كيمبونا كرد مترسي لسر زمان كردي جي هيا تنه چند تابلو یند کاناندن و بازار ده بو کردینه یندن همو به عربی هاتن نویساندن هر ده پروگرام دیگر رانچی رودا بدا که رانچ سنگاوی سردانوی باجاری کرده بو امی ببینن که پرانیا وان تابلوین کلیوی درینه به عربی نه خلق جیج وی که نرازیه ده بیجه که براستی مترسیه لسر زمانش همینه خوریه چند بر چای میه چی ها؟ چای های بو نسیو تا شای ایسر دی كردالي شاي يا كردالي شاي ها؟ عليه شاي اي خانقين خوش واني شاي وخويدي واني شاي والله خوي ما حاجه كيما بس زوربي تابلو كان هستكي شاركي كردي هستي لا ها؟ زوربي بوس كتابي عربي بيونا خوشني ها؟ اي شلون؟ خانقيني هموي اجن خانقين ضلمانه روح معنا اي شلون؟ اي خانقين زمانه هلا بخون وانيا؟ هلا والله مريشكي برجاوتان هيا؟ اي مريش برشاوه يان دزاز مشويتان هيا بس مشويه بقى لما كرد الله شي لخانقين بدزاز مشوي اي مريشكا ما عمره الله ما عمري برجاو ما عمر برشاوه اي بوسي تو نسيت دزاز مشوي اي اخر ليله هم يا عربتي يعني لا ما اي خو كرد نعرف كردي كما كردي كان ليله كما كردي ناو خانقين كما اي هم يتا عربا اصل باوكو باقيرم عشيرتي اركوازيم خلقي ام شارم خلق كم من بيني او من مغرب زانيت يعني بيزارت انا كان بهم جوريا بيزارك زين شلونه بيزارك قصكي خوت التعذيب كردنا خانقين دوا شانس اكتوبر وي بيزار بنو بجيب يلان جيب يلا بلا ما جينا يلي السيو شانا سرشاف رازي افرين بكردين السيوتا انا خاني قال اي بالك طبعا انا وهيك شارقه ما كرد ابي كرد طبعا انا كنت زربين انا خانا كان نسيو انا مخبص والله يبقى حزمه ليه ها حزمه ليه بناوس تمام معدنية بنسي بعربي بطنيا بعربي بنسي قينا طبعا كردينا نسي كردي وعربي يعني يسموني كيشيني لم شارع ارهاب بدبختي
تەرهێن کوردستان ئاگریاندا چەند ساڵ ئەوە لە بێدان چ لەسەر زمانی کوردی بوو لەسەر جلی کوردی بوو ئێستا ئەمانە هەمووی دوکانی کوردن ئەویان نووسرا و فرۆژگای برادەران بەڵام ئەوانی ترەمووی بە عەربی نووسیوەتی لەو ناخۆش نییە ناخۆش زۆر پێم ناخۆش بەس زمان زۆر گرنگەوە نیە زۆر گرنگە تۆزی خەڵخانەکە لە زمانی چیەڵێ بە خانەقینی بە خانەقینەکان تا گرنگی بە زمانەکە بن حەزەکەم بگەڕن بۆ زمانی خۆمان بانەوەرای زوانەکەی خۆمان بانەرای کەلتور خۆمان هەروە خانەقی چۆن ئەو قوتانە نووسنەی لە قانەقی بنووسنەوە عەربی نووسنەوە کوردی بنووسنەی باوە عەربیشەوە بنووسنەی بەس بۆ شتێکی بچووکتر لە خوارەوە ئێستا ئەوە نووسیوەتی میوە و خورما فرۆشی لە تەنیشتەوە نووسیەتی فەواکە تمور ئەوە نووسیەتی هەڤاڵ ئەوەی تەنیشتی نووسیەتی عالم العطور للعطور الفرنسية والسويسرية المركزة جملة ومفرد يبو شيكي كردي تانية خرابنيا أخي جاران نسايا لا قطع على البيشاب كاتي جناب قمان يرتون بالريوة أو نوانا سراوة لباجار سليمانية ببريارة لجنة راكنا زيادة قاويان همو كرسيين كو لسر جادية سهولكا هاتبون دانين هاتنا راكرن اف جاده جه هری قربالغ ناف باجار سليمانيه به تایبتی دمن شویدا خلک زور به تایبتی گنج دشن لوی جاده رودنن و دمن خوا در باز دکن لسر وی جاده گله کاسبکار هنه ین کو دکانن وان هنه خوارنگه وان هنه چایخانه هنه او جهن وها کاسبیه لی هنه ها جهن نرازیتیا وان کاسبکارن و جهن نرازیتیا خلکی اشی جبر کود بیشن اف کرسی هاتنا راکرن جهنینه کو خلک لی برونت اف یکه دبست هدم که خالی کمتر سردان به جاده بکه و یانجی روی نلیکو داره حتی که نانه که بخواه اول دبست هدم که کاسبکارین لوی داره ضرری بکن و خالق جی بخواه نراحت به هر بیان رابسته جهد به هبه جبر رو نشترین داخوازه تکن که جاره کدن کرسین لجاده سهوله که بیتن دانین والله زور ما بينا قوش يعني حزقين كوسكان دانته وبراسيم خلقه وتا هميوتا هرمي ببيو يعني نتا خوري انا لفا خوري بكلنا بخو هذا بيا ما خوش كوسكان دانته او باشتري رايتو شلون والله من بركاس بقام بيا فوشتري بازارين باشتري يعني روجا باي صازر بفرش تاعنا ما يبس بين زافروش امي عربانا كان دبرو بيا ناقوش يجان خو ما كشماني شو اسمه شو ينزل بحكم ويكي اساس ولا كبو بشنكي شعبي وهمو جۆرە کەسێک بە دەوڵەمەند و بە هەژار و بە خەڵکی پلەدار و بە خەڵکی بێپلە و بە هەموو هاوڵاتیان بە فەرمانبەران ڕوئەکەنە ئێرە ینی لابردنی کورسەکان و لابردنی ئەو فەوزای کە لێرە هەبوو شتێکی باشە بەڵام ئەگەر ڕێکخرێت باشترێکە بە نمونە ئەگەر چایخانەیەک 100 کورسیدا نابێ بۆی کرێ بە 20 کورسی ئەمە باشترێکە چونکە بمانێ و نەمانەوێت لە هەموو شوێنێکە شوێنی شعبی هەیە بە نمونە ئێستا لە پایتەختی هەرێمی کوردستان لە هەولێر ئیسکانمان هەیە لەگەڵ لابردنی کورسەکانە نۆژانکردنەوەیکی بۆ بکرێت جادەکە بۆ نمونە شەقامێکی جوان بێ هەر بۆ پیادەڕەوی بێ قەینا بەڵام تۆ کە کورسەکانە لابردووە سەدان گەنج هەیە لێرە ڕسقی تەنها لەسەر ئەو بۆ نمونە ئەو چاخانەیان ئەو لەفەخانەیە کە لێرە دایناوە یان ئەتوانی چۆنەڵی ڕێڕێک بۆ ڕۆشتنەکەدا دیاری بکەیت و بڵێ لێرە دانیشن یان هەر بەجارێک هەمووی لابەری چونکە ئەمە ئێستا من خۆم بێم بۆ سەوڵەکە بە پێوە نەچاخورێ نە لەفاخورێ ناتوانی ساحەتی خۆ وەرگری کاتێک زیحەمە بێ کە کاتێک کورسەکان زۆرە بێ هەمە سافی دووە سارەکەمە وەسێت و ئیزدیحامێکی زۆر بێ پێشیشەوە ئێستا ئەم چەند ڕۆژەکە لابراوە خۆت وەسە چۆنە ئێستا بەم بۆ شوازە خراب نییە بە دڵمە بەڵام لێرە بەشی کورسیی کەم دانرێ نەک زۆر بێ زاد ڕەوی کرێ بەڵام بەشی کەم دادرێ زۆر باش خۆم دانیشتوی کەرکووکم ئاوا جومعان و کاتب بۆنەوە شتەکان دین بۆ سلێمانی بەڕاستیم مێز و کورسیانەی لێرەیە سیمەیە جوانی بەخشیوە بە شارەکە لەگەڵەوەشا چینی هەژاری سوادەی لێکە ئەوانی کە لەسەر ئەوانی مێزدانیان و خەریکە و ئیشانن بۆنە لەسەر مێز وشت سەداسەد داهاتەوەیان نیە بڕۆن دوکان بگرن بە بکرێکی خەیاڵی هەم سیمەیەکی جوان بە شارەکە بەخشێ و هەموو کوردەکان لە یەک شوێن خڕەکاتەوە لەوەی بەس شوێن ڕاقی هەبێ بەڕاستین جا تێتی چینی ئەوەیە کولی تاو کردووە تێتی مەکتەبی تاو کردووە تێتی چین هەژارە لباجار قامشلی روجاوای کردستان جبو روبروبونا و گمارو و گلیش کودنا و باجار نا بلاف دبا و زیده دبا کمپینه که دست بکریه کمپین ناوی
قامشلو باجار باقجیه دوی کمپینه دا لحمو تاخ و جاده لخوا دگرم خلک باجار دشا دیگر سازین جنگا دوست و جنگا پاریس و هر وها دیگر خلک خواجهی همو به هفرا دچن به دلخوازی و به خوابخشی کار دکن سرپرست به کمپینه جی لیندا سلیمانه دبیجه کو حجمارا خلکی رونشبان باجار قامشلو زیده بویه جبر وی که گمارا که زیده تر جی کم دبه جبو وی که وانداز به کمپینه خواکریه و کار دکن کو قامشلو باجاره که خوشک و باقش به لباجار قامشلوی روجاوای کردستانی لجیر دروشما قامشلو باجار باقجیه کامپینک باقجیه دست بکریه به باجداربونا خلکی سازی و دزگهن خوجهی اف کامپانیا همو تاخو جاده یان خود گره للأسف بالفترة الأخيرة مخابن داما داويدا قليش وزب لباما پربويا ام نظانن قالوا افكي ماسي جشارة داريه يان جبر خلقه كي زيدا يك كل باجر بجهبونا ما دست بكامبانيا خواكريا و دست حتى باجر ببا باقشترين و بداوترين باجر لنافچايه الگوری سرپرستیاران اف کامپانیا سر سه قناغان تکرین قناغا یکم باقشکرین تاخو جادیان سه هفتیان بردوام دیکه شفنا على وسائل التواصل الاجتماعي ما لسر سايت الميديا جواكي بهيسكو كامبانيا كباقجي يا جشتي هيا من پیوندی به گروه قامشلو باجار اوینی و آشتی کر دا کد کامپانیا دا بشتار ببین گروه ما بخوا هر دم به چالاکی مروی کامپانیا نالیکاری و واکسین کردن راد به آرمان جامعه بخوا گهراندن و باش کردن رفتار جواکیه اف کامپانیا جعالیه رهبریان نفچه جروجا سیزده تباخه و با آلیکاریا تیما گوهراندنا رفتار جواکی یا سر بسازیه شامل خیر و گوهف بشا یون سویه لگل پلاتفورما قامشلو باجار آشتیه و الهف کرینه بریو دچه لولو خان روداو ببینم عمري من نحصل بو أتشو جندي وأسبح برخب تنبون قلت من أزنة ديكاتما تجارة أو روش أجبرناك ئەمفالی بادینان پرسە و کۆستی هاوبەشی بۆ ئاین و نەتەوە جیاوازەکانی کوردستان دروست کرد. أنفال عام بو بهمي أديانة وتشبو خوينما أم وكي آشوري مسيحي وكي كرد تيكل بو إبراهيم مدرسة قلت كده قبابنينا أزدابتني رابو قالك أبو من يانا خشبو بو بهليني بيشمري شورش وقولوني زاروك شش هفي هش شيء خب ملي دايكيا تقلب دايكي هاتا الفرق تقول لكم دا بساخي شهيد كده بوتشي من دقوة بخونا ديتين بوتشي من براد خونا ديتين سڵاوتان لێبێت من سەنگەر عەبدوڕەحمانم ڕاستی لە زانیاری وردەوە دەست پێەکات کاژێر 12 لەگەڵ سەنگەر عەبدوڕەحمان بووکەخان لەکوێیە؟ بابی بینین دەزانێ خواردن دروست بکات؟ برنجی جیهان خواردنی ئەمڕۆی عازیز و خۆشەویستان لە تامەکەی بێخەم بە بەخۆشی خزم و دۆستان وی بولتنان و چیان جوار را پیشکش دکن لترکیه ایریشا کردن دجی کارکرین کرد هاتا کرن هجمارا که کارکران جمردین و چوبونا باجار دوزجای ترکیه لور گفا کشتن و درخستن الوان هاتا کرن
دم پارتی راگهاند او دقا به ناو آخافتنا ناوبرا عبدالله اوجالان و شانده که سرکردین پککل امرالی هاتیه بلاف کرن هاتیه دستکاری کرن جبو تکدانا پیواجویه لیرات ناکه که شانده که بلند جقندی لیوچوی امرالیه لپایتخت عراق لبغداد خوپیشاندان در چوین زانینگه و پیمانگه و خودی باورنامه بلند در باسی روژا دویم بو ایرو پفچون دناوبرا وانو هیزین امنی دادر کد. سروگرکان ارتش پاکستان آسم منیر چو تهران او دیارترین ناوبنکار دانستاندرین ده ناوبرا ایران و آمریکا دایه وزیر دروی عمان جی سبه ده سردانا تهران بکه وزارت دروی سوریه پشتراس کرد و شانده که وانیا بلند به سروکاتی وزیر درو اسعد شیبانی روژا یکشنبه اردنه میگه شانده که بلند اسرائیل جوی آیه حجمارک کارکرین کرد جه مردین باکوری کردستان و با کارکریه 13 ساعتان ری چوبون حتی که گشتن باجار دوزجای ترکیه لوی در راستی ایریشی هاتنه پشتی ایریشا زنگل داگه ایریشا که دنجی به همان آوایی لنافچه جمایر گمشووا ین سر به نافچه دوزجه سر به پارێزگا دۆزەیە ترکیە قەومیە لە گوری زانیاریان دەماکو ماڵباتێکە کورد چوویە لە حەوشێ ڕوونشتنە ماڵێکە بشخۆرە ماڵێک گرتنە بکرێ کارکەرن لە حەوشێ ڕوونشت بوون گرۆپێکە خەلکێ وێ ناوچەیە ماڵەوان دۆرپێچ کردبوون کەسێکی وان وەکە دەدیمەنەژدا خویا دکە کێرکێک دەدەستە ویدایە گەفێ لەبێ ماڵباتە کورد دخوا وێ کۆمە ji malbata Kurd xwastine ku ji vir derkevin. Weke Zungul dagê. Dozce jî bajareke ku salane hejmareke zêde ya karkerên Kurd ji Bakurê Kurdistanê ve ji bo derbazkirina debara jiyana xwe bi destxistina pereyekê diçine vî bajarî ji bo karkeriya werzane. Di derbarê vê bûyerê de parêzgariya dozceyê daxuyaniyek belav kiriye di daxuyaniyê da dibêje. Ev bûyer ne li dijî tin nasnameyan e. Lê bûyereke takekesiye. Her wiha lê gorî daxuyaniyê ev kesê ku kêrik di destê wî dabûye û gev xwarine piştî dadgekirinê hatiye girtin. Parlamenterê Dem Partiyê yê Koca Eliyê Omer Faruk Gergerî Oglu di derbarê bûyerê da ji rûdawê re ragihand ev divê bûyerê ji nizîk ve bişopînin. Dê ji bo rêgirtina li êrişên dijî karkerên Kurd nameyekî bidin Parlemana Tirkiye. Wezîrê Dadê Tirkiye Akin Gürlek ragihand ku li ser êrişa li dijî karkerên Kurd li parêzgeha Zungul dagê lê pirsîna dadweriyê dest pê kiriye. Wezîrê Dadê Tirkiye dibêje ku ji bo tespîtkirina hûrgiliyên êrişa li ser karkerên şernixî lê pirsîna wan dest pê kiriye. Van karkeran ku ji bo komkirina findiqan çûbûne bajarê Alaplî yê parêzgeha Zungul dagê ji aliyê gropekê ve rastî êrişa bikeviran hatibûn. Gürlek destnîşan kiriye ku dozgeriya giştî bi hûrgilî ve lêkolînan dike. Rêkarên pêwîst jî wan girtine berxwe. Hişyarî da welatiyan ku li ser torên civakî bi peyamên xirab nebin sedema provogasyonan û alozkirinan. Dibêje ku giring e bûyereke wiha ku bi takekesî bi nav dike nebe sedema têkdana aramiya civakê. Wezîrê Dadê Tirkiye tekez kir ku parastina maf û ewlehiya hemû welatiyan dibin garantiya dewletê de ye. Tawanbar dê li gorî yasayê bêne sizadan. Lêjneya çavderî û destnîşankirinê ya Tirkiye ku di çarçoveya yasaya pêvajoya çareseriyê de hatiye damezrandin dê îro civîna xwe ya yekim saz bike. Berpirsê nivîsîngeha Rûdawê li Enqerê Şewket Herkî dê dawîn zanyariyan li ser vê civînê bide. Me Şewket dem baş em bizanibin ev civîne saet çendê dest pê dike û bi qasî tu bizanî dê yekim civîne wan behsa çi bê de kirin?
بله دم باش جعفر ساعت سه جوینا و لجنه کو و یکم لجنه پشتی یاسات یا پسند کردن تی دامزراندن دو لجنه دی بین درست کردن یک جوان لجنه که حکومیت دولتی کو هاتی دامزراندن پیکاتی ج زیدتر وزارتان وزارت کار نوخو وزارت داده وزارت بروانی سکرتریا دسته نشتمانی لجنه دسته نشتمانی سکرتریا سرکوماری جخوالی سرکاتی ویجی علی کاری سرکوماری ترکیه جودت یلماز دکه یکم لجنهات دامزراندن روی یکم جوین خو صحسی انجام داده دی یکم جوین د زیدتر د نقشه‌ای و کمیسیون و لجنه و هر وا کمیسیون و دی بنا دست نشان کردن جبر کو لجنه و کسیوانه که لجر و لجنه هند کمیسیون دی بنا درست کردن هر یک جوان جدی خودی هر کو د صلاتک به پامو پروسه چاودری من خواندن و دی جالی وان کمیسیونان و بین شوپاندن تشتیلی هری گرین که و کو چند روزه کن هم شان دادن پارتیا امرالی جی بحث که همجی مدیاجی بحث که کو ریبری پکه که عبدالله جلان جی دی وک اندامه که یک جوان کمیسیونان بیت قبول کردن دی چه به فرمی راست راست وک اندام کمیسیونه به چه کمیسیونک هبه کو تنه هف آهنگی دیگه امرالیه بک ارکو دسلات و او بله داوی استاتیو جلان جی کاری وید و پروسه دی دی بدست یک جوان کمیسیونان بیت مشان گلک گرینگه جبر کو نقاش شکل پشتوی مسئله جعفر نقاش استاتیو شواز کارکردن اوجالان یاد پروسه ده به که ادی کارکردن اوجالان یاد پروسه ده جی دیگه فرمیاته که دیگه رسمیاته که چه کمیسیون سردان امرالیه بکه و که اندام کمیسیون به یا جی نبه ادی جبر کو فرمیات دندک حساسیتن لی با آوای که پراکتیکی اوجالان دیدن وان کمیسیونان ده کار بکه دستلات دوی اون کو چاودریا پروسه بکه راپور آماده بکه اگر پیوز بکه پارلمنت توی آگاه دار بکه لسر روشه و حتی اگر پیوز به پارتی سیاسی جا آگاه دار بکه راپور خو پیشکشوان بکه پیشکشی لجنه گشتیا پارلمنت توی بکه هر وها بشوه که گشتی چاودریا وی پروسه بکه راپوران آماده بکه بریارن می نه قانونی نه وطن نه قانون نه یاسانه لی و که شیرتن و که پیش نیازن داویه راپور دید جالی لجنه اولکاری نشتمانی مگکای و بین پسند کردن و در روزنامه فرمید جی بین بالاو کردن پشتی به قناغ ایدی یاسا به تمامی تبجیه کردن ایدی گری لایم پکه که دست به وگر دکن و او چاکرین و ترفورمین ده یاسا انفاظ دهاتی نکردن ایدی به تمامی دکونه مریت با هوایی کی لجنه کدیش دی بیت دامزراندن جعفر اوجی دی جهفده کسان پیکت او لجنه که حکومی زیدتر لجنه که وات سیاسیه لپارلمنت و دیویت دامزاندن اندام پارلمنت و پارتی سیاسی دی اندام خوب دن وی لجنه حتی نه کارج بو وی لجنه دست پینه کریه لی قاسی که هم دزانن یکی ماه پیشیامه که دی پارلمنت و دست به کار بکه یک سروک پارلمنت و نومان کرتولمش که دی سروکاتیا وی لجنه جی بکه دی بانک الپارتی سیاسی آلین سیاسی بکه که اندام خود دست نشان بکه جبلی ای پارتی اجنو رفاه حتی نه پارتی دی دیاره که آماده نه یک یعنی اندام خوب دنه وی لجنه دیده لگوری کرسی هر پارتی چند اندام بر بکون دی چند کیجان پارتی بنا ندیاره حتی نه لی لجنه که دیجی دیل پارلمنت توی بیته درست کردن صحت سیه یکم جوینه و که ما گفت زیادتر دی نقشاره و ارکو دستلات و شواز کار کردن و لجنه و هر وا کمیسیون وی دی بینه دیار کردن عالیه کی عالیه کی حکومیه و تا بروکراسی دنافده هیا وزارت داده وزارت کار نافخوی و سکرتری سرکوماریه عالیه کی دی سربازیه یه و کمیسیون اجبر که هم دستگاه استخبارات هم وزارت بروانی هم جی بروکراسی اولکاریه ادوی کمیسیون د جی دیگرش بروی چنده گلک گرینگه راپورن و گلک گرینگه ندی حکومت دی بریار خود درباره و پروسه دل گوریوان راپوران بده راست و که مگو نابنه یاسا دی ببینه نقشاره یک جبو جی بجی کردن و یاسا عمل بنده بن جعفر ساعت سه دماکو جوین دست بکر رنگ زیدتر آگاهی بگهنه بردسته من کم زیده و که قناغ پراکتیزه کردن و یاسایه دی هم بحثا وی کتکن کانه او یاسایه دی چا بکوه
مریت ده چوا بیت پراکتیزه کرن چوا ده کار پی بیکرن اوجی همو آماده کارین وی کرن درست کرن وان لجنیان وان کمیسیونات ده چارچوبه وی یاسای ده تینه کرن هجمار 7595 هجمار وی یاسای کو وک یاسای آشتی یا یاسای خرد کرنا هف گرتنا جواکی یان وک یاسای چارچوبه گلک نوین جدا ندنا مدیه دلی یاسای هجمار 7595 ده چارچوبه وی یاسای ده جی دی ام دی روز برش کمیسیون لجنه نو بینن هم پارلمان هم در وی پارلمانتو جان قریبت مربوس پاس بو زانیاریند دم پارتی داخوانی که فرمی بلاف کرده داده بیجه او دقین وکیا ناوروکا آخافتنا هجمارا که سرکردین پککی و عبدالله اوجالان لامرالی هاتیا بلاف کرن دقو گرتنامه راستنین و هاتنا دستکاری کرن. او داخوانی جی پشتی وی که هاتا بلاف کرن که دقا که نویسکی یا 44 روپل ده تو رنجواکی دا بلاف بونه. ده گوتن که ناوروکا آخافتنا که ده نوبرا عبدالله اوجالان و شانده که بلند یا پکه که امرالی هاتیا کرن. لگوری وان نوتن که هاتنا بلاف کرن. مها شباتا ایسال شانده که پکه که جقندیلی و برنه بو گراوا امرالیه. شوه که جلجم عبدالله اوجالان مانه. دیالوگه که دور و دریج ده نوبرا وان اوجالان ده هاتیا کرن. لگوری و ادعایه شانده پکه که کوچوی امرالیه اف کسن. دوران کالکان، صبری اوک، هلین امید، راپرین و بشار. او به ساعتان به اوجالان را رو نشتنه به آماده بونا برپرسکی ترکیه بحثا گلگ مجاران کرنه. دقاوی دیالوگیج 44 روپلن. اوجالان پینگا و 15 تباخه به شاش ددزانین و دبیجه. جسادی نوحت شیوازا چالاکی 15 تباخه نه او شیواز بو کووی دانی بو. جسادی نوحت و 5 و چالاکیه جی لدر وی کنترولاوی بو. جدوران کالکان را گوتیه. دبکو 15 تباخه نهات باکرن چه نبویا. و روشه ری لبر شکست و ونداهیان وکر. دری لبر تکچونا به تواهی وکر. ری لبر چیبونا شوازه که گریلا گرت. اوجالان ده همان دمیداد بیجه که دوران کالکان خودی فداکاریه که وکر درویشانه. لی نکاری بو شوازه من یا سیاست ناس بکه و شروع بکه یانجی فهم بکه. عبدالله اوجالان هر وحاج صبری اوکرا جی گوتیه تو ندزانی چوا بجی نه چوا شر بکی. اوجالان جوان عاجز دبه. چما چالاکیا توساشه کرنه. او چالاکی و ایریشا که پشتی راگهاندنا پیواجوه چاره سریه لسر سازیا پیشا سازیا سربازیا ترکیه لانقری هاتا کرن که به دمه پکه که به فرمی برپرساتیا و ایریش گرتا سرخوا. ده درباره پیواجو اداجی عبدالله اوجالان دبیجه تنه از دکارم پیواجو انتگراسیون بریوه ببن. گلک بحث و گلک سرپیهاتی ین تا که کسی جی دوی دقیقه ده هنه که هاتیا بلاف کرن وکه ادعا که اف دقیقه گوتنا دنوبره اوجالان وان سرکدین پکه کنه. و جا دم پارتیه ده درباره و یکی دا داخوین یک دایا. شانده دم پارتیه یا امرالی راگهاند بلاف کرنا وان دقان هولین تکدانا پینگاوین اوجالان و پیواجوه نه. داخواست کرد که کس گرینگی نده وان زانیاریان جبر که بیبنگه هن. لرات نکرد که شانده پکه که سردانا امرالیه کریه به اوجالان را رونشتیه. چافکانیا که دیپلماتیک لوزارت درویا سوریه ج آژانس فرمیابی ولاتی را اشکرا کریه که شانده که بلندیا سوریه به سروکاتیا وزیر درو از الشیبانی روژا یک شمه و تا دو لأردن دیگه شانده که بلندیا اسرائیل جوی آیا. او جوین به ناوانکاری آمریکا هاتیا کرن و که به چافکانیا سوریه گوتیا به آرمانجا کم کرن آلوزیان و پشتگیری آرامی لسوریه و نافچه هاتیا لدار خستن. دوی هفدیتنی دا سروکین استخبارات گشتی و سربازی سوریه جی آماده بونه. گفتگو لسر دانینا مکانیزم راوستاندنا ایریشن اسرائیل و گرتن و بسردا گرتنا ولاتیان دناوا سوریه دا هاتیا کرن. بریاره که مظلوم عبدی و الهام احمد سردانا شامه بکن و نوچه که بلازن نوچه که نویا
کام بزانه بن زانیاری هرگلی چه ندوی درباره ده هفکار ما سولید محمد بیج شامی و به من رابع سولیندن باش کامندک زیادتر بحثا بینو چه جمع رابکه که مظلوم عبدی و ایلام احمد دیکنگی بچنه شامی جبو چما بسته که بچن سولین دم باش جه شامی و تو مرای هم بزانه بن ده درباره بینو چه که بیجه مظلوم عبدی و ایلام احمد سردان شامی بکن اگر زانیاریات جمع را بیج کشه انترنتی هیا دنگ ناگه هفکار مالی ویداری پاشه میزانیاریان بدن شغل پی هف شاندن سربازی و دیپلوماتیک دشنه تهران پایتخت ایرانیه یا ایران جبروان آلوزیل کل نافچه هنه جبر که ایرو مجارکه گرین که یافجر راگه هندنا شر آبوری آمریکای لگل ایرانی که ایرو دی دست پی بکه فرمانده ارتش پاکستانی که سروک ارکان ولاتی جی جنرال عاصم منیر به مبستا هفدیتنا دیگر رایدارن پلا بلندین ایران گشت پایتخت ایران تهران ده چاوری کرن کو او دیگل برپسند بلندین ایران بجوه هوا هنگین دواری اولهی و سربازی دا و درباره سینور دناوبر پاکستان و ایران اجرا بدنخینه لی جعالی دن او ناوبنکار سرکی دناوبر آمریکا و ایران دایج بردف که وزارت در و یا ایران اسماعیل بقایی اشکرا کرد که وزیر در و یا عمان بدر البوسعیدی جی دست به سشم سردان تهران بکه بریاره که البوسعیدی لگل وزیر در و یا ایران عباس عراقچی بجوه داکو لسر مجارن دعالی و هر وها پیشهات نافچه باخون بقایی دست نشانگیری که اف سردان وزیر در و یا عمان در چارچوبه خود کردن پیوندی ناوبر تهران و مسقط دانه و بردوامی مشاوره سیاسی درباره پیوندی ناوبروان دو ولاتان و روشا نافچه ده هیا بتایبتی درباره تنگا و هرمز ده که گفتگو یک در ناوبر ایران و عمان ده هیا جبو چوانیا بر و برنا تنگا و هرمز طبیعی که دگوتن رکافتن جهاتیا کردن تنی مایا را بگهینن لی در دورا 2 هفته در باز بون و رکافتن هر نهات راگهاندن ایرو آمریکا ده شر خوی آبوری دیگر ایران را بگهینه و دست بکه وزیر خزینه آمریکای اسکات بسنت او کمپینا نو بکه دی دای یا آبوری و تا روژا ایرش برن مازن ده ایرشا لدجی نیاره که دای زانین وزیر خزینه آمریکای بالکشانده سر مجاره که یکم جاره وها به آشکرا برپرسک بلندی آمریکای بیجه بسنت گوت اگر ایران ده برسا و وان گواشن آبوری دا چه ایریشی هزن آمریکا بکه چه ایریشی ولاتین کنداوی بکه او ده یکسر برسا و که سربازی بدن ده بجه دونالد ترامپ جبو برسا و که وها تنجی قد دو دل نابه بریاره که وزیر خزینه آمریکا اسکات بسنت سر سبا ایرو بدما واشنطن که دبا پشتینی ورو بدما حولیره در کنفرانس اگر روزنامه‌وانی دا کمپینا تندترین جزاین آبوری در دیرو که دا لدج ایران راب گهینه بسن لسر ناو اداره دونالد ترامپ داخل همو ولاتن هفت پیمان و ولاتن دنیان جهانی کرد که پیوندین خواهین بازرگانی دگل ایران ببرن نخواده راستی سزاین گرانین آمریکای ببن سکات بسنت ده گوتاره که دا جبو روزنامه فاینانشال تایمز دیار کریه که آرمان جوان هلوشاندن آبوریا ایرانیه دا که دا قادا ناو دولتی دا ایران بتنه بمینه و ایزوله ببه هر وحصه رو که آمریکا دونالد ترامپ جی بری بی دطور جواکی ترس سوشیال دا هشیاری دا بو هر ولاته که آلیکاریا ایرانی بکه ده بیجه هر ولاته آلیکار ایرانی بکه که ایران خواهش دور پیچن وان بردزه ده روبروی سزای دارایی گران آمریکای ببن دونالد ترامپ افخونا خانوشی وکه شر آبوری بیوینه بنافکریه. جالیدن سوپای پاسدارن ایران دبیجه که ایران خودی ازمونو خودی رین تایبته داکو لهمبری شر آبوری راوسته پیوندین خواهد دیگل ولاتان بردوام بکه. بردف که سوپای پاسدارن ایران دبیجه که داخویانین دونالد ترامپ ین لسر شر آبوری دان پیدا نکن راست راست یا شکست آمریکای د میدان شر دایه.
دوی نافبری دا پسپورین آبوری و سیاسی جبالی دکشینن سر شیان ایران ین جبو تکدان آرامی نافچه. سروکا استراتیجیا کلوپلین جهانی لبانکا شاهانه کانادای RBC حلیم کروفت دبیجه کو هینا نزلاله که اف گواشن زیده در رفتار تهران بگوهرن یا نه ایران حتی نهاج دکاره ایریش کشتیان لطنگا و هرمز بکه ضرر بگهینه جیرخانه انرژی لروشهلات ناوین. لی سلیمانی کمپینه کمپینا نشتیمانی جبو پاراستنا آلا کردستانی و نوکرنا آلاین کردستانی که افجه آلیه کردستان فاندیشن و هاتیار ریک خستن نها کوما چالاکیان بریوده چل سلیمانی هم دبینن نها برگه که موزیک و سرودان تی پیشکش کرن. اوجی او استرانا کردم جالی و گروپی و کوتا پیشکش کردن استرانش خو بناودنگه کو جالی دو هنرمند دیارین کرد و هاتیا کردن اوجی گارو ایوب علی نشخار کس دزانه استران لبی درجه را کردن هاتا گوتن جبو کو آلا کردستانی پاراستی با و آلین کردستانی کل سر حجه کاتنه هلدان بین نوکرن. اما چند بغداد لپایتخت عراقی خو پیشاندانا در شو زانینگهان و پیمانگه ها خودی باورنامه بلند در باس روژا دویم بو. خو پیشانداران ایرو حولدان کو به زوره در باس نوا آواهی وزارت دارایی عراقی ببن دا کو داخوازا مافین خو ین دامزراندنه بکن. لیدن افبرا وان و هزین امنی دا آلوزیک درکت. نوشگان روداوی زیاد اسماعیل لجه بویری بو بی راگهاند کو دن افبرا خو پیشاندار و هزین اولهیه دا آلوزی درکت. هزین اولهیه جبور ریگرتنا لدرچوین که دخواستن بچنن نوابه وزارت دا ری بگیره تدبیرین خوین تند برگرته بون. افخو پیشاندان پشتی به کته که داخوازین وان کسان جبو به دست خستنا درفت این کار در نواسازین دولت دا حتی نهات جیب جی کرن. وزیر چاندنی هریما کردستانی نها داخبه امی بشکه و اخافتنا بیگر طالبانیش برابر کنست. چونیتی پرورده کردنی زیتون ولی چونیتی برمهنان و بپیش سازی کردن و خستن سر سفر و خوانکانی لهرمی کردستان و بتوانین لآینده بیکینه براندێک کە بتوانێت ڕکابەری هەموو ئەو بەرهەمە هاوردانە بکات کە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا هەن. بەڕێزان، ئەمڕۆ خۆشحاڵم کە لەم ئیڤێنتە کۆتاییە گرنگەی پرۆژەی کۆریزدا لە خزمەتتان داین. پرۆژەیە کە بە ئامانجی بەهێزکردنی ناوچە گوونشینەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی پەرەپێدانی بەردەوامی زنجیرە بەهای زەیتی زەیتون کە لەلایەن وەزارەتی دەرەوە و هاوکاری نێودەوڵەتی ئیتالیا لە ڕێگای دەستگای هاوکاری گەشەپێدانی ئیتالیاوە فەند کراوە و لەلایەن پەیمانگای سیهامباری بە هاوکاری لەگەڵ وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو لە حکوومەتی هەرێمی کوردستان جێبەجێ کراوە. ئامادەبوونی هەمووتان لەگەڵ ئێمە ئیمڕۆ گەواهیدەری ئەو ڕاستیە کە ئێمە هەمومان بەیەکەوە لە بەرەو پێشبردننی کەرتی کشتوکاڵی هەرێمەکەماندا هاوبەشی یەکتری دەکەین. بێگومان ئێمە لەم پرۆژەیەدا کۆمەڵێک گرنگی و تایبەتمەندی و ئاڵنگاریشمان هاتە پێشەوە کە دەکرێت بیکەینە نەخشە ڕێگەی چۆنیەتی کارکردنی ئایندە لە بەرەو پێشبردننی سێکتەری باغداری و بە تایبەتی بواری زەیتوندا کە من دەمەوێت خاڵ بە خاڵ ئاماژەیان پێ بکەم. خاڵی یەکەم گرنگی مێژووی و ژینگەیی کەرتی زەیتون لە هەرێمی کوردستان. لەوانەیە لە لای زۆربەمان ڕاستیەک شاراوە بێ کە چاندنی زەیتون لە هەرێمی کوردستان و ناوچەی میزۆپۆتامیا ڕەگ و ڕیشەیەکی مێژووی قوڵی هەیە. دەگەڕێتەوە بۆ سەردەمە دێرینەکان هەر لە دارە دێرینەکانی پەرستگای لالش و ناوچەی بەعشیقەوە کە بە یەکێک لە ناوەندە گەورەکانی چاندنی زەیتون دادەندرێت هەروەها ئەو مێژوە دێرینەی کە لە چاندنی زەیتون و بەرهەمهێنانی زەیت لە قەزای کۆیە لە دێرزەمانەوە بوونی هەیە. ڕاستیەک
لە ئەنجامی ئەم پرۆژەیەدا بۆ ئێمە دەرکەوت کە دارێکی خۆرسکی زەیتون لەسەر شاخێک لە گوندی حاجی قەڵای دەشتی کۆیە دۆزراوەتەوە تەمەنی سەرووی 1000 ساڵە بە کوالتیەک کە جیاوازە لە کوالتی زۆربەی ئەو دارانەی کە لە ئێستا لە دنیادا بەرهەم دەدەن. تاوەکو دەگاتە خاڵی وەرچەرخانی ساڵی 2007 کە تێیدا وەزارەتی کشتوکاڵی حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەیەکی سەرەتایی دەست پێ کردووە بۆ بەرفراوانکردن و دابەشکردنی نەمان بەسەر جوتیاراندا بە مەبەستی پەرەپێدانی کەرتی زەیتون. لەبەر ئەوە ڕای دەگەێنین کە زەیتون هەمیشە بەشێک بووە لە کلتور و ئابووری هەرێمی کوردستان و ناوچە گوندنشینەکانمان. لە ڕوانگەی ژینگەییەوە داری زەیتون وەک دارێکی هەمیشە سەوز ڕۆڵێکی کارا دەجێڕێت لە خۆگونجاندن لەگەڵ کەشوهەوای نیمچە وشک، پاراستنی خاک لە داماڵین و گلدانەوەی کاربۆن و هێشتنەوەی هەمە جۆری زیندەوەری بە تایبەتی لە دۆخی ئێستادا کە گۆڕانکاریەکانی کەشوهەوا کاریگەری گەورەی لەسەر عێراق و هەرێمی کوردستان دروست کردووە و مەترسی کەوتۆتە سەر ئاسایشی خۆراک لە هەموو جیهان. وەزارەتی کشتوکاڵ لە کەرتی باغداریدا لەم کابینەیە هەنگاوی گەورە و استراتیجی دەست پێ کردووە. ئەم پرۆژەیە بە شێوەیەکی پێشکەوتوو ئەو هەنگاوانەی کە دەستمان پێ کردووە لە باغداری زەیتوندا بە دامەزراوەی و بە شێوەیەکی پێشکەوتوو دادەڕێژرێتەوە. هاوشێوەی وڵاتانی پێشکەوتووی دنیا کە تیایدا ئیتالیا لە گەورەترین و بەناوبانگترین وڵاتانی بەرهەمهێنەری زەیتون و زەیتی زەیتونە. خاڵێکی تر کە ئێمە لەم پرۆژەیەدا توانیمان تەرکیزی لەسەر بکەین داتای بەرهەمهێنان و قۆناغی ئێستای کەرتی زەیتونە لە هەرێمی کوردستان کە لە ڕابردوودا ئێمە نەمانتوانیوە خاوەنی ئەم داتایە بین. وەزیرە چاندنی و چاافکانی ناوێ هەرێما کوردستانی بێگەر تاالبانیە کۆ بەحسا بە تایبەتی سامانە زەیتونێ دەگە کۆ دەبێ ئێڤێنتێدا گرنگی پێهاتیە داین و کۆنسۆلێ ئیتالیاژ لەوێ دەرەیە پرۆژێکی هەڵبەشێک و ji بۆ پێشخستنا سامانە زەیتون لە هەرێما کوردستانی. بەردەفکە وەزارەتە دەرڤەیە ئیرانê ئیسماعیل بەقایی کنفرانسا ڕۆژنەماوانیە هەفتیانە هەیە بەشەکەوێ کۆبەریانە هاخوی بووە ئەمێژە فەرەڤە گوێزن. سڵاو جنابی دکتۆر ئەم کاتت باش پرسیارەکەی من لەسەر بابەتی سەردانی دکتۆر قالیبافە بۆ عێراق بابەتی بەتایبەتی ئەو ڕووداوانەی کە لە کاتی سەردانەکەدا ڕوویدا و بەتایبەتی ناوی کەنداوی فارس من دەمێ بزان هەڵویستی ئێوە چییە لەسەر ئەو دەستەواژە چاواشەکارانە کە بەکارهێنران لە کاتی سەردانەکە و چۆن پەیوەندیەکان دەگۆڕێت. هەمووتان دەزانن کەنداوی فارس زۆر گەورەتر و بەخشەندەترە لەوەی کە بەهۆی هەندێک شەپۆلۆ یا هەندێک کەسانێکی هەوڵەدەن لەسەر شەپۆلەکە بکەون ناوی کەنداوی فارس تووشی گۆڕانکاری بێت لە کاتێکدایە کە کەنداوی فارس ڕوبەڕووی هێرشی دەسرێژکارانەی وڵاتانی بێگانە بووەتەوە. هاوڵاتانی عێراقی گەورەتر و ئاقڵتر لەوەی کە کاریگەری ئەو چاواشەکاریە و ئەو ناوە جوگرافیانە بکەوێتە سەریان. ئەو ناوانە بەڕاستی ناوی هاوبەشی ئێمەن و دەبێت ئەم دەستەواژانە بۆ بەهێزکردنی پەیوەندەکان بەکاربێت نەوەک ئەوەی کە ببێتە هۆی جیاوازی و دوورکەوتنەوە. لەبەرەوە سیاسەتی ئێمە لەم ئاراستایە و پێم وایە پێویستە ئێمە کاری لە پیشێنەی خۆمان کە هەم بۆ ئێمە گرنگە و هەم بۆ عێراق گرنگە بەتابەتی لەم هەل و مەرجەدا کە بۆ ئێمە گرنگە دەبێت خۆمان بپارێزین لە قسە و قسەڵۆکانەی کە هەبووە لەم سەردانەدا. هەندێک ڕوونکردنەوە لەسەر تۆندکردنەوەی گەماڕەکاندا بەڵام وەزیری گەنجینەی ئەمریکا ئەمڕۆ دەڵێت ئیدعای کردووە کە ئەم گەمارونانە کە بریارە بسەپێنێت زۆر تونترن و کۆنگرێسی ئەمریکاش لایەکی دیکەوە
سەرۆکی کنگرس ڕایگەاندووە کە بە زوویی دەڕۆینە ناو قۆناغێکی گرنگەوە کە ئەویش کۆتای پێێنان بە جەنگی ئێرانە. هەڵویستی ئێوە چییە؟ چەند جار گوتم ئەگەر چاو لە مێژووی ئەم 5 دەیە بکەن سەر دێڕەکان نابێت ئێوە فریو بدات و بمان ترسێنێ بۆ نمونە ماکسیموم فشار و ئەو پەڕی فشار یا ئەوەی کە دەڵێن گەمارۆی کەمەرشکێن ئەمانە بەڕاستی هەموویان یەکشتن و خەڵکی ئێران و حکوومەتی ئێران دەزانێت پاشەکشە لە مافی خۆی ناکات لە هەر هەرجوو مەرجێکجا بێت چ گەمارۆ بێت چ گوشاری ئابووری بێت و هەموو سیاستانە شکستیان هێناوە و خەڵکی ئێران بەبەردەوام پێشانی داوە کە پێداگرە لە پاراستنی مافەکانی خۆی و ئەم قسە و لێدوانانە بەڕاستی ئەو چەواشە بیرکردنەوەیە کە بەرپرسانی ئەمریکا بەڕاستی و بەدەستیەوە ئەناڵن و بەکاری دەهێنن ئەوان وایان دەزانی کە لە ڕێگەی سەربازیەوە دەیانتوانی ئێرانیەکان بە چۆکتا بێنن بەڵام ئەمجا خافتنا بەردەف کە وەزارەتە دەرەوەی ئیرانی ئیسماعیل باقایی بوو کۆ دەربارەی تایبەتی دو مژێران داخەو یەک ئەف دۆر پێچێن کۆ ئیرۆ بڕیارە ئەمریکا ڕابگەینە کۆ بەسەری ئیرانیدا دەساپینە و هەروە مژارە کۆدنە بەغدای ڕوودا بوو ji بۆ سەرۆکێن پارلەمانین ئیران و عێراقێ لەسەر ناوێکیان داوێ. لە هەرێما کوردستانê ji bo xulên bihêzkirinê bo xwandinê pirtûkên Wezareta Perwerdeyê pirtûkên fermî êdî bi awayekê hatine ji bîrkirin madeyên din cihêwangirtina madeyên xwendinê ku ji aliyê mamosteyan û hûndek kesan ve têne çêkirin vê yekê barê aborî ji bo malbatan giran kiriye ji ber ku nirx hêwan giran e. Aylîn ku xwendekareke dibêje ku ev pirtûkên fermî yên xwandinê bikar nayîne ji bo xulên havînî û xulên bihêzkirinê ji xwe melzemeyan bikartîne bi neçarî diçe wan dikire pareyeke zor jî dide. Ji aliyê din sektora perwerdeyê bi vî awayî tûşi bazirganiyekê bûye ji ber ku parê wê zêdetir e yanî parê wan madeyên xwandinê tê diyarkirin ku hindek mamosta mafê çapkirina PDFên xwe bi $30,000 difrûşin çapxaneyan. Mamosta Gilpe behsa kêmasiyên de pirtûkan da dike pirtûkên fermî dibêje ku xwendekar ji bo famkirina mijaran zêdetir têgehiştin ji xwandinê diçin wan madeyên taybet bikartînin. هاوینێکی پڕکۆشش و وانە خوێندن بووە بۆ ئایلین ئەو ئەمساڵ دەبێتە پۆلی 12 زانستی ئایلین کەوانەکانی دەخوێنێت هیچ کتێبێکی لە بەردەم نابینیت مەلزەمە شوێنی بە کتێب چۆڵ کردووە و بووە بە بارگرانیەکی دیکە اسم قرطاسي على ملزمة كوا كونيا يصير مزي أو ما مستعين بديه ملزمة كي ما مستعكش أوني تقول لهم قرطاسي شو بدرس كي دبي إلا بتسوي قرطاسي كم مستعد دينا لبوت هيتي لا شش كم ترنبوا ملزمة فيزياء هش بيان نوبو ملزمة كيمياء هردو كورسك أو ببنجي بو أو بششي بو كورسيا كم أو أحياء كورسي دوم ببنجي كري أحياء كورسيا كم بششي كري بالكارين بديكري ئۆردەرێکە بۆ قوتابیەکی پۆلی 12 زانستی کە لە کەلار دەژیت داوای کردووە بە ئۆنلاین بۆی بەگەیاندن لێرە مەلزەمەی هەر حەوت وانەکەی بۆ بچێت هەڵبەت ئەمە مەلزەمەی هەر حەوت وانەکەی بۆی پێچراوەتەوە نرخی هەر یەکێکیان بە نزیکەی 8,000 حساب کراوە بە کۆی گشتی بەگەیاندنەوە 6,000 لەسەر ئەم قوتابیە دەکەوێت ئێرە جیهانی مەلزەمەکانە لە زەوی تا بنمیچ لە هەر خانەیەک چاوت دەچێتە سەر ناوی دەیان مامۆستا بۆ یەک بابەت مەلزەمەی جیاوازیان چاپ کردووە لەسەر ناونیشانی مەلزەمەکان هەر یەکە بە جۆرێک بەخۆیدا هەڵدەدا بۆ نمونە مەلزەمەی فیزیا لە فیزیای سادە دەبینی بۆ پوختەی فیزیا تا دەگاتە ئیمپراتۆری فیزیا ئەو ساڵ 170,000 تەڵەبەی پۆلی 12مان هەبوو
بە وێژەی بەزانستی هەر 170,000 تەڵەبەکەی مەلزەمەی بەکاردێنی هەموو مامۆستایەکیستان مەلزەمەی دادنی وەکو مەلزەمە چکە بەڕاستی تەڵەبە ئێستا کە زیاتر پشت بە مەلزەمەی دەبەست لەبەر ئەوی مەلزەمە هەم کار ئاسانیە هەم پرسیارەکان شیکار کرایە بەخۆی زۆر هەیە بۆ نمونە لە زیندەزانی 150-200 مەلزەمە هەیە لە کوردی زیاتر بەشێک لە مامۆستاکان PDFی مەلزەمەکانیان بە پارەی زۆر دەفرۆشنە چاپخانەکان بۆ بەدواداچوونانی ڕوودا و کردوویە مامۆستا هەیە 30,000 دۆلاری وەرگرتووە لە بەرامبەر فرۆشتنی PDFێک و تەواوی مافی PDFەکە بە چاپخانەیەک. مامۆستا گڵپا 10 ساڵە مامۆستای فیزیای پۆلی 12 ئەم خانمە 6 ساڵ دەبێت مەلزەمەی خۆی چاپ کردووە. پێم وایە لەبەرەوەی مەرزەمە زمانی مامۆستایە با بڵێن تێگەیشتن لە بۆ قوتابیەکە ئاسانتر بکاتن و کتێب ڕاستە سەرچاوی زانیاریە ئەمە لەگەڵ ئەوە کۆکین بەڵێ کتێب سەرچاوی زانیاریە بەڵام نەخشەی خوێندنی تێدانە باشترین شت ئەوەیە کە وەزارەتی پەروەردە پێداچنەوە بە منهەجەکەی بکاتن. نرخی مەلزەمە لە شوێنە جیاوازەکان لە 5,000ەوە هەن تاوەکو 12 و 15,000یش. مەلزەمەی وانەکانی سیستەم ئینگلیزیەکان گرانتریشن. ئەوان دەگەن بە 20,000 و 25,000 و بگرە زیاتریش. پێم سەربەست ڕوودا و هەولێر. ئەمێ بچنە شاما پایتەختە سووریە و ئافکارەمان سۆلین محەممەد بێجارێ بە مەڕایە پەیوەندی چێبوویە سۆلیندەم باش لوچەکەیە کۆ مەزلوم عەبدی و ئیلام ئەحمەد سەردانا شامێ دەکەن دەبێت دەربارەی داهێرگیری و زانیاری لە جامتەنە کەرەمکە. بەلێ جعفەر دەماتە باش پێشخۆف سەردانا ددوایە دوێ مەهێدا سەردانایەکی ئەوە بیستێ مەهێ بوو و نەهاژی 24 مەهێ ئەف سەردانا ددوایە دوێ مەهێدا و فەرمەندارە گشتی هێزن سووریا دیموکرات مەزلوم عەبدێ و بەرپرساتی لێن دەرڤەیە دەستەیە ڕێبەبەریە خۆسەر ئیلهام ئەحمەد و بەر بە شامێ vena ئەوژیش بۆ لەسکردنا بجهکردنا دۆسیایên ئینتەگراسیۆنە پەیوەندی نەباشە ji ber ku ئینتەرنێت خراپە لە شامێ ev çend cara jî me hewl da lê paşiya me zêdetir zanyariyan di boltinên da belav bikin di derbarê wê serdanê de. Me behsa rewşa xwandinê li Başûrê Kurdistanê dikir û behsa ziman em her li Başûrê Kurdistanê lê li xanaqînê jî bikin ji ber ku rewşa Kurd li xanaqînê baş nîne. Di çend waran da baş nîne. Mamostayekî xanaqînê dibêje ku xelek ji bajarê wan koç dike û diçe. Gotiya ku beriya çend salan 2500 xwendekarên wan hebûn lê niha ev hejmar daketiye bû 5 xwendekaran. Kêşeya xanaqînê dibêje yek û du nîne gelek kêşe hene. Xelkê bajar dibêjin ku tenê taxa wan li vir heye ku ew li vê taxê bi tenê hiştiye xelek çûye li taxê bar kirine. Ziman û nastama û axa wan jî dibin metirsiyê da ye. Welatiyekê xanaqînê eşkera kiriye ku ji sedî şêstî xelkê niha bi erebî de axivin. Her wiha xurtekî din jî her li xanaqînê dibêje eger tabloya nanxaneyekê jî bi erebî nebe sotemeniyê nadinê. Eva birgeyeke ji bernameya li gel ranca tora medya Rûdawê ku vê carî li ser xanaqînê bû. خانقین بەس سنتەری قەزاکە بە کوردی ماوەتەوە هەر ئەوەیە ئەو نامێنێ ئەمەش نامێ هەمە کۆچەکە یاڕۆ بۆ هەولێر یاڕۆ زۆر زۆربەی زۆری خۆم مامەسام لە مەکتەبی کوردیە و مامەسانی ها دەزانێ خوا ئەگەدارە کاتی کە ئێمە هاتینەوە ئەمە مەدرسەی گەلمەسێرە مەدرسەی ئێمە بوو هەر پیاوە ئەزانێ 2500 تالبمان بوو خوا ئەگەدارە وەرە بە ئەمڕۆ یەکشەمەیە مدیرەکە دانیشتە بڵێ چەند تەلەبەی بە 2500 بووە بە چەند خوا ئەگەدارە 50 تەلەبەی تایە 2500 والله خۆ مامۆستا خۆم مامۆستام لە مەکتەبە بوو لەگەڵ 2500 مناڵی کورد بووە بە 500 ئێستا بێ بۆ بە 50 گەشت کەمە لە پۆلینۆ بەس پۆلینۆی تایە لە یەک و دووەگان هەر پۆلەکان چۆڵە کەس کوردایەتی ئەم شارە بەچی کرا تەنیا ئەم شارە خاکپەرەست و بەس تەوە بەس خاکەیەمە یەکێرە ئەو دوو کەلیمە لاتان بەس خاکەکە لە بەردەمە ڕەشانیە هەیە مەقاومەی بە تەنیایی لە بشارم ئەهلم لە کەلارە لەسەر ئەم خاکە ڕام کردووە لەسەر ئەم خاکەش دەرناش کوێرمە بنم پێ یعنی سەر ڕای هەموو فشارەکان ئامادەنیت خاکی خانەقین بەجێ بێ بەجێ بێڵ ناڵم ئێمە تورابین ئێوە بیمام علی
ئێمە خاکپەرەسین عربەکان لە دەهاتەکانەوە هاتن حتانی وەڕوو عرب دەبینی دوای وەڕۆ یەک عرب لە ناو شانە خانەقینە نایێت ئێستا خانەقی لە سەدە شەسی عربی قساکات ئێستا نانەوە خانەکان وکالی نەوتیان هەیە ئەڵێ تا پلۆی دوکانەکانت بە زمانی عربی نەبێ من بۆم نییە سەرفی بەشی نەوتەکەت بۆت بکەم ئەمەش هەیە خانەقین بۆ تۆ چییە؟ بۆ خانەقی من باشێکە لەسەر ئەم ئەرزە دڵ و ڕوحم و هەناسمە هەندێک کەس ئەڵێ خانەقین گەرمە بەڵام من ئەڵێم خانەقین پێشوازی و خوڵقەکەیان گەرمە ئێمەش هەمیشە کوردبوومان لەسەرەوەی هەموو شتێکە هذا خانقين جبلي مترسيا قرطنا ديموغرافية كيمبونا كرد مترسي لسر زمان كردي جي هيا تنه چند تابلو يندكانان دنوابه بازار دبو كردينه يندن همو بعربي هاتنا نويساندن هر ده پروگراما دیگر رانچیا رودا بدا که رانچ سنگاوی سردانوی باجاری کربو امی ببینن که پرانیاوان تابلوین کلیوی درینه به عربی نه خلق جیج وی که نرازیه دبیجه که براستی مترسیه لسر زمانش اما اینا خوریه چند بر چای میه چی ها؟ چای های بو نوسی تا شای ایسر دی کرداله شای یا کرداله چای ها؟ الله چای ای خانقین خوش او کاروانی چای بو خویدی وادی چای والله خوی ما حاجه که من تطاق بس زوربه تابلوکان هستا کی شارکی کردی هسته نه ها؟ زوربه بوسه کتاب عربی پیونا خوش نیا؟ ای چون خانقینی هموی اجن خانقين ضلمانة روحمانة أي شون أي خانقين زمانة على بفور وانيا على والله مريشكي برجاوتان هيا أي مريش برشاوة يان دزاز مشويتان هيا بس مشوية بقى لما الله كرد الله تشي لخانقين بدزاز مشوي أي مريش ما عمره الله ما عمري برجاو ما عمر برشاوة أي بوشي تونسي تدزاز مشوي أي آخر ليلة هم يا عربتي أنا لا ما أي خو كرد كرد كما كردي كان ليلة كما كردي ناو خانقين كما أي هم يتا عربا أصل باوكو باقيرم عشيرتي أركوازيم خلقي أم شارم خلق كم من بيني أو من مغرب زانيت يعني بيزارت أنا كان بهم وجوريا بيزارك زين شونا بيزارك قصكي خوت التعريب كردنا خانقين لدوا الشانس اكتوبر تعريب بيزار بنو بجيب يلان جيب يلان بلا مي ما جينا يلي السيوتنا تشاف برازي آفرين بكردين السيوتنا أنا وخاني قال طيب طبعا أنا واحد شارقة ما كرد أبوي كرد طبعا أنا كنت زربين أنا وخانا كان نسيوانا مخبص والله يبقى حزمة ليه ها حزمة ليه بناوس آمادنيت بنوسي بعربي بطنيا بعربي بعربيش بنوسي قينا بلام كردينا نوسي كردي وعربي يعني يسمون كيشينية لمشارة إرهاب وبدبختي وترهيل كردستان أجريان دا چند سال أول بدان شو لسر زماني كردي بو أري والله لسر جلي كردي بو أري والله هسه أمانة هموي دوكاني كردن أوان نسرا وفروشقاي برادران بلى والله أواني تنمي بعربي نسيوتي لا وناخوجنيها فيمنا قص زور فيمنا قص بس زمان زور قرنقا ونيا زور قرنقا توزي خلق خانقين لازم زمان شي الله يبقى خانقيني كان تا يجيب زمانك كبن حزة كان بقرن بو زماني خومان بانا وراي زوانا خومان بانا وراي كالتور خومان حلوك خانقين شون او قطعنا نسني لا قانقين بنسني عربي ونسني وكردي بنسني باو عربي شو بنسني بس وقتي بيجكت الاخواري هو استا اول نسيتي ميوه خرما فروشي لا تنشتي ونسيتي فواكه تمور او نسيتي هافال او تنشتي نسيتي عالم العطور للعطور الفرنسية والسويسرية المركزة جملة ومفرد يبو شيكي كردي تانية خرابنيا أخي جاران نسايا لا قطع قد بيت كاتي جناب خمان يرچون بريوا أو ناوانا سراوا لباجار سليمانية بريارا لجنة راكنا زيدگاويان همو كرسيين كو لسر جادية سهولكا هاتبون دانين هاتنا راكرد اف جاده جه هری قربالغ ناف باجار سليمانية بتايبتي دمن شويدا خلقك زور بتايبتي گنج دچن لوي جاده رو دنن و دمن خوا در باز دکن لسر وی جاده گل کاسبکار هنه ین کو دکان وان هنه خوارنگه وان هنه چایخانه هنه او جهن وها کاسبیه لی هنه ها جهن نرازیتیا وان کاسبکارن و جهن نرازیتیا خلقی اشی جبر کود بیشن اف کرسی هاتن راکرن جهنینه کو خلق لی برونت اف یکا دبست هدم کو خلق کمتر سردانا به جاده بکه و یانجی
روینا لکو داره حتی کو نانکی بخوا اول دبا صدم کو کاسبکارین لوی داره ضرری بکن و خلق جی بخوا نراحت دبا هر به پیان راوسته جهد بی هبا جبر رو نشترین داخواز دکن کو جاره کدن کرسیین لجاده سهولکه بیتن دانین والله زور ما بين أقوش يعني حزقين كل شيء كان دانته وبراسيم خلقه وتهميته حرمي ببيو يعني نتشا خوري نلفا خوري بكلنا بخو هذا بيا ما خوشه كل شيء كان دانته أو باشتري رأيته شو والله من البركة بقى بيا مخوشتري بازارين باشتري يعني روجا باي صاص اللي بفرش تايسل أنا ما يبيس بين فروش أمي عرب أنا قال لا بروح بيا مناقش يجان خو ما كيشماني شو اسمه شو ينزل بحكم يويك أساس ولا كبو بشوني شعبي وهمو جورا كسك بدولمن وبهجار وبخلقي بلدار وبخلقي بيبلو بهمو هاولاتيان بفرمانبران رؤى كان يرى يعني لابرني كرسيكان ولابرني او فوزاي كليره هبو شتكي باشا بلام اگر ريخري باشتريكا بنمنا اگر شايخانه 100 كرسي دانا بي ويكري ب 20 كرسي اما باشتريكا چونکە بمانێ و نەمانەوێت لە هەموو شوێنێکە شوێنی شعبی هەیە بە نمونێسا لە پایتەختی هەرێمی کوردستان لە هەولێر ئیسکانمان هەیە لەگەڵ لابردی کورسەکانە نۆژەنکردنەوەیکی بۆ بکرێت جادەکە بۆ نمونە شەقامێکی جوان بێ هەر بۆ پیادەڕەوی بێ قەینا بەڵام تۆ کە کورسەکانە لابردووە سەدان گەنج هەیە لێرە ڕستقی تەنها لەسەر ئەو بۆ نمونە ئەو چاخانەیان ئەو لە فەخانەیە کە لێرە داینەوە یان ئەتوانی چۆنەڵی ڕێڕێک بۆ ڕۆشتنەکەدا دیاری بکەیت و بڵێ لێرە دانیشن یان هەر بەجارێک هەمووی لابەری چونکە ئەمە ئێستا من خۆم بێم بۆ سەوڵەکە بە پێوە نەچاخورێ نە لە فاخورێ نا ئەتوانی ساحەتی خۆ وەرگری کاتێک زیحەمە بێ کە کاتێک کورسەکان زۆر دەبێ هەمە سافی دووە سارەکەمە وەسێت و ئیزدیحەمێکی زۆر بێ پێشیشەوە ئەی ئێستا ئەم شەڕ ڕۆژەکە لابراوە خۆت وەزە چۆنە ئێستا بەم بۆ شوازە خراب نییە بە دڵمە بەڵام لێرە بەشی کورسیی کەم دانرێ نەک زۆر بێ زادێ ڕەوی کرێ بەڵام بەشی کەم دادرێ زۆر باش خۆم دانیشتوی کەرکووکم ئاوا جومعان و کاتی بۆنەوە شتەکان دین بۆ سلێمانی بەڕاستیم مێز و کورسیانەی لێرەیە سیمەیە جوانی بەخشیوە بە شارەکە لەگەڵەوەشا چینی هەژاری سوادی لێکە ئەوانی کە لەسەر ئەوانی مێزدانیان و خەریکە و ئیشانن بۆنە لەسەر مێز و شت سەداسەد داهاتەوە یان نییە بڕۆن دوکان بگرن بە کرێکی خەیاڵی هەم سیمەیەکی جوان بە شارەکە بەخشێ و هەموو کوردەکان لە یەک شوێن خڕەکاتەوە لەوەی بەس شوێن ڕاقی هەبێ بەڕاستین جا تێتی چینی ئەوەیە کولی تاو کردووە تێتی مەکتەبی تاو کردووە تێتی چین هەژارە لباجر قامشلو روجاوی کردستان جبور روبروبونا و گمارو و گلیش کودنا و باجر لا بلاف دبا و زیده دبا کمپینه که دست بکریه کمپین ناوی و قامشلو باجر باقجیه دوی کمپینه دا لحمو تاخان همو تاخو جاده ان لخوا دگرم خلک باجر دشا دیگر سازی جنگا دوست و جنگا پاریس و هر وها دیگر خلک خواجهی همو به هفر دچن به دلخوازی و به خوابخشی کار دکن سرپرشت به کمپینیجی لیندا سلیمانه دبیجه کو حجمارا خلکی رونشبان باجر قامشلو زیده بویه جبر ویکی گمارا که زیده ترجی کم دبه جبو ویکی وانداز به کمپینا خواکریه و کار دکن کو قامشلو باجر که خوشک و باقش به لباجار قامشلوی روجاوای کردستانی لجیر دروشما قامشلو باجار پاقجیه کامپینک پاقجیه دست بکریه به باجداربونا خلکی سازی و دزگهن خوجهی اف کامپانیا همو تاخو جادهیان خود گره للأسف بالفترة الأخيرة مخابن داما داويدا قليش وزبل باما بربويا عم نظن قالوا أفكي ماسي جشارة دارية ينجي برخلكة كي زيدا يكل باجر بجهبونا ما دست بكامبانيا خواكرية ودست دسته حتى باجر ببا باقشترين وبداوترين باجر لنافچايه الگوری سرپرستیاران اف کامپانیا سر سه قناغان تکرین قناغا یکم باقشکرین تاخو جادیان سه هفتهان بردوام دکه شفنا على وسائل التواصل الاجتماعي ما لسر سایت المدیا جواکی بهیسکو کامپانیا که پاقجی یا گشتی هیا من پیوندی به گروه قامشلو باجار اوین و آشتی کرد دا کد کامپانیای دا بشتار ببین گروه ما بخوا هر دم به چالاکی مروی کامپانیای آلیکاری و واکسین کردن راد به آرمان جامعه بخوا گوهراندن و باش کردن رفتار جواکیه اف کامپانیا جعالیه رهبریان افچه جروجا سیزده تباخه و با آلیکاریا تیما گوهراندنا رفتار جواکی یا سر بسازیا شامل خیر و
گو هف بشا یون سویه لگل پلاتفورما قامشتو باجاری آشتیه و الهف کرینه بریوه دیچه لولو خان روداو ببینم عمري من نحصل بو أتشو جندي وأسبدا بيرا خب تنبون قلت من أزنا ديكا تمام تجارة أو روش أجبرناك ئەمفاری بادینان پرسە و کۆستی هاوبەشی بۆ ئاین و نەتەوە جیاوازەکانی کوردستان دروست کرد. أنفال عام بو بهمي أديانة وتشيبو خوينما أم وكي آشوري مسيحي وكي كرد تيكل وإبراهيم مدرسة قلت كده قبابنينا أزدابتني رابو قالك أبو منيانا خوشبو بو بهليني بيشمري شورش وقولوني زاروك شش هفي هش الشيء قبل ديكيا تقل ديكي هاتا الفرق قرقكم دا بساخي شهيد كده بوتشي من دقوا بخونا ديتين بوتشي من براد خونا ديتين سڵاوتان لێبێت من سەنگەر عەبدوڕەحمانم ڕاستی لە زانیاری وردەوە دەست پێەکات کاژێر 12 لەگەڵ سەنگەر عەبدوڕەحمان بووکەخان لەکوێیە؟ بابی بینین دەزانێ خواردن دروست بکات؟ برنجی جیهان خواردنی ئەمڕۆی عازیز و خۆشەویستان لە تامەکەی بێخەم بە بەخۆشی خزم و دۆستان وی بولتنان و چند جوار را پیشکش دکن لی ترکیه ایریشه که دن دجی کارکرین کرد هاتا کرن هجماره که کارکران جمردین و چوبونا باجار دوزجای ترکیه لور گفا کشتن و درخستن وان هاتا کرن دم پارتی راگهاند او دقا به ناو آخافتنا ناوبرا عبدالله اوجالان و شانده که سرکردین پککل امرالی هاتیه بلاو کرن هاتیه دستکاری کرن جبو تکدانا پیواجویه لیرات ناکه که شانده که بلند جقندی لیوچوی امرالیه لپایتخت عراق لبغداد خوپیشاندان در چوین زانینگه و پیمانگه و خودی باورنامه بلند در باسی روژا دویم بو ایرو پفچون دناوبرا وانو هیزن امنی دادر کد سروگرکان ارتش پاکستان آسم منیر چو تهران او دیارترین ناوبنکار دانستاندرین ده ناوبرا ایران و آمریکا دایه وزیر دروی عمان جی سبه ده سردان تهران بکه وزارت دروی سوریه پشتراس کرد و شانده که وانیا بلند به سروکاتی وزیر درو اسعد شیبانی روژا یکشنبه اردنه میگه شانده که بلند اسرائیل جوی آیه هجماره که کارکرین کرد جه مردین باکوری کردستان و با کارکریه 13 ساعتان ری چوبون حتی که گشتن باجار دوزجای ترکیه لوی در راستی ایریشی هاتنه پشتی ایریشا زنگل داگه ایریشا که دنجی به همان آوایی لنافچه جمایر گمشووا یل سر به نافچه دوزجه سر به پارێزگا دۆزەیە ترکیە قەومیە لە گوری زانیاریان دەماکۆ ماڵباتێکە کورد
چویا لحوش رونشتنا مالک بشخوره مالک گرتنا بکری کارکرن لحوش رونشت بون گروپا که خلک و نافچه مالاوان دور پیچ کرده بون کسا که وان وکر دیمن اجدا خویا دکه کرک یک دست وی دایا گفه لبه مالباتا کرد خواه و کومه جمالباتا کرد خواستن اکو جبر در کون وکر زنگل داگه دوزجه جی باجارا که که سالانه حجمارا که زیده یا کارکرین کرد جبا کوری کردستانه و جبا درباز کنه دبارا جیانا خوب دست خستنا پره که دچنه وی باجاری جبو کارکری ورزانه ده درباره وی بویره دا پارزگاری دوزجه داخویانیک بلاف کریه ده داخویانی داده بیجه او بویر نل دجی تن ناسنامه یانه لی بویره که تاکه کسیه هر وحال لگوری داخویانی او کسی که کرک ده دست وی دا بویه و گف خارنه پشتی دادگه کرنه هاتیه گرتن پارلمانتار دم پارتیه یه کجا علیه عمر فاروق گرگری اوگلو ده درباره بویره داج رودابه را راگهاند او دوی بویره جنزیک و بشوپینن ده جبو ریگرتنا لئیریشن دجی کارکرین کرد نامه اکی بدن پارلمان ترکیه وزیر داده ترکیه آکین گرلک راگهاند که لسر ایریشا لدجی کارکرین کرد لپارزگاه زنگل داگه لپرسینا دادواری دست بکریه وزیر داده ترکیه دبیجه که جبو تثبیت کرنا هورگلین ایریشا لسر کارکرین شرنخی لپرسینا وان دست بکریه وان کارکران که جبو کم کرنا فندقان چوبونا باجار آلاپلی یه پارزگاه زنگل داگه جالی گروه که بر راستی ایریشا بکوران هاتبون. گرلک دست نشان کریا که دوزگریا گشتی به هورگلی و لیکولین اندکه. ریکار پیویز جوان گرتنه برخواه. هشیاری دا ولاتیان که لسر تورن جواکی به پیام خراب نبن صدما پروواگاسیونان و آلوسکرنان. دبیجه که گرینگه بویره که وها که به تاک کسی بنافدکه نبه صدما تیگدان آرامی جواکی. وزیر داده ترکیه تکیس کرد که پاراستنا ماف و اولهی همو ولاتیان دبن گارانتیا دولت دایه توانبار ده لگوری یاسای بین سزادان. لجنه چاودرو دستی شانکنه یا ترکیه که ده چارچوبه یاسای پی واجوه چاره سریه ده هاتیه دامازراندن ده ایرو جوین خویا یکم ساز بکه. برپرس نویسینگه رودابه لانقره شوکت هرکی ده داوین زانیاریان لسر و جوینه بدم شوکت دم باش ام بزانه بناف جوینه ساعت چند دست بده که و بقاسی تو بزانی ده یکم جوینه وان بحثا چه بیده کرن؟ بله دنباش جعفر ساعت سه جوینا و لجنه که و یکم لجنه پشتی یا ساعت یا پسند کردن تی دامزراندن دو لجنه ده بینه درست کردن یک جوان لجنه که حکومی دولتی که هاتی دامزراندن پیک هاتی زیدتر وزارتان وزارت کار نوخو وزارت داده وزارت بروانی سکرتری دسته نشتمانی لجنه دسته نشتمانی سکرتری سرکوماری جخوالی سرکاتی ویژی آلی کاری سرکوماری ترکیه جودت یلماز دکه یکم لجنهات دامزاندن رو یکم جوین خو صحسی انجام داده ده یکم جوین ده زیدتر ده نقشاره و کمیسیون و لجنه و هر وا کمیسیون و ده بین دست نشان کردن جبر کو لجنه و کسیوانه که لجر و لجنه هند کمیسیون ده بین درست کردن هر یک جوان جده خودی هر کو ده صلاتک به پامو پروسه چاودری نرخاندن و ده جالی وان کمیسیونان و بین شوپاندن تشتیلی را هری گرین که و کو چند روزه کن هم شانده دم پارتیا امرالی جی بحث که هم جی مدیا جی بحث که کو ریبری پکه که عبدالله جلان جی ده وک اندامه که یک جوان کمیسیونان بیته قبول کردن دی چه به فرمی راست راست وک اندام کمیسیونه به چه کمیسیونه که هبه کو تنه هف آهنگی دیگه امرالیه بکه هر کو دستلات و او بله داوی استاتیو جلان جی کاری وید و پروسه دی دست
یک جوان کمیسیونان بیت مشان گلک گرینگه جبر کو نقاش کل پشتوی مسئله یا جعفر نقاش استاتو شواز کارکردن اوجالان یاد پروسه ده به که ایدی کارکردن اوجالان یاد پروسه ده جی دیگه فرمیات که دیگه رسمیات که چه کمیسیون سردان امرالیه بکه و که اندام کمیسیون یا جینه به ایدی جبر کو فرمیات دندک حساسیتن لی با آوای که پراکتیکی اوجالان دیدنا وان کمیسیونان دا کار بکه دستلات دوی اون کو چاودریا پروسه بکه راپور آماده بکه اگر پیویز بکه پارلمنت و آگاه دار بکه لسر روشه و حتی اگر پیویز به پارتی سیاسی جا آگاه دار بکه راپور خو پیشکشیوان بکه پیشکشی لجنه گشتیا پارلمنت و بکه هر وها بشوه که گشتی چاودریا و پروسه بکه راپوران آماده بکه بلیار نه قانونی نه و نه قانون نه یاسانه لی و که شیرتن و که پیش نیازن داویه راپور دید جالی لجنه اولکاری نشتمانی مگکای و بین پسند کردن و در روزنامه فرمید جی بین بالاو کردن پشتی به قناق ایدی یاسا به تمامی تبجیه کردن ایدی گری لایم پکی که دست به وگره دکن و او چاکرین و ترفورمین ده یاسا این فاز دهاتی نکردن ایدی به تمامی دکونه مریت با هوایی کی لجنه کدیش دی بیت دامزران جعفر اوجی دی جهفده کسان پیکت او لجنه که حکومی زیده تر لجنه که سیاسیه لپارلمنت و دیویت دامزاندن اندام پارلمنت و پارتی سیاسی دی اندام خوب دن وی لجنه حتی نه کارج بو وی لجنه دست پینه کریه لی قاسی که هم دزانن یکی ماه پیشیامه که دی پارلمنت و دست به کار بکه یک سروک پارلمنت و نومان کرتولمش که دی سروکاتیا وی لجنه جی بکه دی بانک الپارتی سیاسی آلین سیاسی بکه که اندام خود دست نشان بکه جبلی ای پارتی اجنو رفاه حتی نه پارتی دی دیاره که آماده نه یک یعنی اندام خوب دنه ویلش نه دیده لگوری کرسی هر پارتی چند اندام بر بکون دی چند کی جان پارتی بنو ندیاره حتی نه لیلش نه که دیجی دل پارلمان توی بیت درست کردن صحت سیه یکم جوینه و که ما گفت زیاده تر دی نقشاره و ارکو دستلات و شواز کار کردن و لجنه و هر وا کمیسیون وی دی بینه دیار کردن عالیه کی عالیه که حکومیه و تا بروکراسی دنافده هیا وزارت داده وزارت کار نافخوی و سکرتری سرکماریه عالیه که دی سربازیه یه وی کمیسیون اجبر که هم دزگه استخبارات هم وزارت باروانی هم جی بروکراسی اولکاریه دوی کمیسیون د جی دیگرش بروی چنده گله گرینگه راپورن گله گرینگه ندی حکومت دی بریار خود درباره وی پروسه دل گوریوان راپوران بده راست و که مگو نابنه یاسا دی ببینه نقشاره یک جبود جی بجی کردن وی یاسا عمل بنده بن جعفر سه دماکو جوین دست بکر رنگ زیده تر آگاهیش بگهنه بردسته ملی کم زیده و که قناغ پراکتیزه کردن وی یاسایه دیم بحثا وی کتکن کانه او یاسایه دی چاوا بکوه مریت دی چاوا بیت پراکتیزه کردن چاوا دی کار پی بکردن او جی همو آماده کارین وی کردن درست کردن وان لجنیان وان کمیسیونات دی چارچوبه وی یاسایه دی تینه کردن هجمار 7595 هجمار وی یاسایه که وکه یاسایه آشتی یعنی یاسایه خورد کردن هف گرتنا جواکی یعنی وکه یاسایه چارچوبه گلک نوین جوده هندنا مدیه دلی یاسایه هجمار 7595 دی چارچوبه وی یاسایه دی جی ایدی هم دی روز کمیسیون و لجنه نو بینن هم دی پارلمنت هم در وی پارلمنتو جان قریبت مرموز پاس بو زانیاریند دم پارتی داخوانی که فرمی بلاف کرده داده بیجه او دقین وکیا ناوروکا آخافتنا هجماره که سرکردین پککی و عبدالله اوجالان لی امرالی هاتیا بلاف کرن دقو گرتنامه راستنین و هاتنا دستکاری کرن. او داخوانی جی پشتی وی که هاتا بلاف کرن که دقه که نویسکی یا 44 روپل ده تو رنجواکی دا بلاف بونه. ده گوتن که ناوروکا آخافتنا که ده نوبرا عبدالله اوجالان و شانده که بلند یا پککی که لی امرالی هاتیا کرن. لگوری وان نوتن که هاتنا بلاف کرن. مها شباتا ای سال شانده که پککی جقندیلی و برنه بو گراوا امرالیه. شوکه جی لجم عبدالله اوجالان مانه. دیالوگه که دور و دریج دنافبرا وان اوجالان ده هاتیه کرن. لگوری و ادعایه شانده پککی کوچوی امرالیه اف کسن. دوران کالکان، صبری اوک، هلین امید، راپرین و بشار. او به ساعتان با اوجالان را رون نشتنه
به آمادهبونا برپرسکی ترکیه بحثا گلک مجاران کرنه. دقاوی دیالوگی جه 44 روپلن. اوجالان پینگاوا 15 تباخه به شاش ددزانین و دبیجه. جسادی نوحت شوازا چالاکیا 15 تباخه نه او شواز بو کووی دانی بو. جسادی نوحت و 5 و چالاکیه جی لدر وی کنترول آوی بو. جدوران کالکان را گوتیه. دبکو 15 تباخه نه هات باکرن چه نبویا. و روشه ری لبر شکست و ونداهیان وکر. دری لبر تکچونا به تواهی وکر. ری لبر چیبونا شوازا که گریلا گرت. اوجالان ده همان دمیدا دبیجه که دوران کالکان خودی فداکاریه که وکر درویشانه. لی نکاری بو شوازا من یا سیاست ناس بکه و شروع بکه یانجی فهم بکه. عبدالله اوجالان هر وحاج صبری اوکراجی گوتیه تو ندزانی چوا بجی نه چوا شر بکی. اوجالان جوان عاجز دبه. چما چالاکیا توسا شکرنه. او چالاکی و ایریشا که پشتی راگهاندنا پیواجوها چارسریه لسر سازیا پیشا سازیا سربازیا ترکیه لانقره هاتا کرن که به دمه پکه که به فرمی برپرساتیا و ایریش گرفته سرخوا. ده درباره پیواجو اداجی عبدالله اوجالان دبیجه تنه از دکارم پیواجو انتگراسیون بریوه ببن. گلک بحث و گلک سرپیهاتی ین تا که کسی جی دوی دقیقه ده هنه که هاتیا بلاف کرن وکه ایدعا که اف دقیقه گوتنا دنافبره اوجالان وان سرکدین پکه کنه. و جا دم پارتیه ده درباره و یکی دا داخوین یک دایه. شان دا دم پارتیه یا امرالی راگهاند بلاف کرنا وان دقان هولین تکدانا پینگاوین اوجالان و پیواجوه نه. دا خواست کرد که کس گرینگی نده وان زانیاریان جبر که بیبنگه هن. لرات نکر که شان دا پکه که سردانا امرالی کریه به اوجالان را رونشتیه. چافکانیا که دیپلماتیک لوزارت درویا سوریه ج آژانس فرمی آبی ولاتی را اشکرا کریا کو شاندک بلندیا سوریه به سروکاتیا وزیر درو اسعد شیبانی روژا یک شمه و تا دو لاردن دیگه شاندک بلندیا اسرائیل جویایا او جوین به ناوانکاری آمریکا هاتیا کرن و که به چافکانیا سوریه گوتیا به آرمانجا کم کرن آلوزیان و پشتگیری آرامی لسوریه و نافچه هاتیا لدار خستن. دوی هفدیتنی دا سروکین استخبارات گشتی و سربازی سوریه جی آماده بونه. گفتگو لسر دانینا مکانیزمین راوستاندنا ایریشن اسرائیل و گرتنو به سردا گرتنا ولاتیان دناوا سوریه دا هاتیا کرن. بریاره که مظلوم عبدی و الهام احمد سردانا شامه بکن و نوچه که بلازن نوچه که نویه کام بزانه بن زانیاری هرگلی چه ندوی درباره ده هفکار ما سولید محمد بیج شامه و به من رابه سولیندن باش کامندک زیادتر بحثا به نوچه جمع رابکه که مظلوم عبدی و الهام احمد دیکنگی بچنه شامه جبو چما بسته که بچن سولین دم باش ج شامه و تو مرای هم بزانه بن درباره به نوچه که بیجه مظلوم عبدی و الهام احمد سردان شامه بکن اگر زانیاریاتش مرا بیجی کشه انترنتی هیا دنگ ناگه هفکارا مالی داری پاشه میزانیاریان بدن شغل پیهف شاندن سربازی و دیپلماتیک دشنه تهران پایتخت ایرانیه یا ایران جبروان آلوزین کل نافچه هنه جبر که ایرو مجارکه گرین که یافجر راگهاندنا شر آبوری آمریکای لگل ایرانی که ایرو دی دست بکه. فرمانده ارتش پاکستانی که سروگ ارکان ولاتی جی جنرال عاصم منیر به مبستا هفدیتنا دیگر رایدارن پلا بلندین ایران گشت پایتخت ایران تهرانه. ده چاوره کرن کو او دیگل برپرسن بلندین ایران بجوه هوا هنگین دواری اولهی و سربازی دا و درباره سینور دناوبر پاکستان و ایران اجرا بدن خینه لی جعالی دن او ناوبنکار سرکی دناوبر آمریکا و ایران دایج بردف که وزارت در و یا ایران اسماعیل بقایی اشکرا کرد که وزیر در و یا عمان بدر البوسیدی جی
دست سێشەمێ سەردانا تهرانê bike. Biryare ku Elbosaidî li gel Wezîrê Derveyê Îranê Abbas Erakçî bicive da ku li ser mijarên dualî û her wiha pêşhatên navçeyê biaxivin. Beqayê destnîşankiriye ku ev serdana Wezîrê Derveyê Omanê di çarçobeya xurtkirina peywendiyê navbera Tehran û Mesqetê de ne û berdewamiya mişêwireyên siyasî de derbarê peywendiyê navbera wan du welatan û rewşa navçeyê de heye. Bi taybetî de derbarê tangava Hormuzê de ku giftigûyek di navbera Îran û Omanê de heye ji bo çawaniya birêvebirina tangava Hormuzê. Tevî ku digotin rêkeftin ji hatiye kirin tenê maya rabigehînin lê derdora du heftî derbas bûn ew rêkeftin her nehate ragihandin. Îro Amerîka dê şerê xwe yê aborî digel Îranê rabigehîne û dest pê bike. Wezîrê Xezîneya Amerîkayê Scott Bessent ev kampîna nû veke dê day ya aborî wate roja êrişbirina mezin de êrişa li dijî neyarekê daye zanîn. Wezîrê Xezîneya Amerîkayê balkişanda ser mijarekê ku yekem cara wiha bi aşkira berpirsekî bilindê Amerîkayê bêje. Bessent got eger İran di berseva wan givaşên aborî da çi êrişê hêzên Amerîka bike çi êrişê welatên kendavê bike ev de yekser berseveke serbazî bide. Dibêje Donald Trump ji bo berseveke wiha tund jî qet du dil nabe. Biryara ku Wezîrê Xezîneya Amerîkayê Scott Bessent serê siba îro bi dema Washingtonê ku dibe piştî nîvro bi dema Hewlêrê de konferanseke rojnamavaniyê da kampîna tundtirîn cezayên aborî de dîrokê da li dijî Îranê rabigehîne. Bessent li ser navê îdareya Donald Trump daxwaz ji hemû welatên hevpêman û welatên dinyên cîhanê kir ku peywendiyên xwe yên bazirganî digel Îranê bibirin. Nexwedê rastî sezayên giraniyên Amerîkayê bibin. Scott Bessent di gotarekê da ji bo rojnameya Financial Times diyarkiriye ku armanca wan hilweşandina aboriya Îranê ye da ku di qada navdewletî da Îran bi tenê bimîne û îzole bibe. Her wiha Serokê Amerîka Donald Trump jî berê bî di tora civakiya Truth Social da hişyarî da bû her welatekê ku alîkariya Îranê bike. Dibêje her welatek alîkariya Îranê bike ku Îran xwe ji dorpêçên wan verdize dê rûbirûyê sezayên darayiyên giranên Amerîkayê bibin. Donald Trump ev xonaxa nû jî weke şerê aboriyê bêwêne bi nav kiriye. Jaliyedên Supaya Pasarên Îranê dibêje ku Îran xwedî ezmûn û xwedî rêyên taybet e da ku li hemberî şerê aborî raweste peywendiyên xwe degel welatan berdewam bike. Berdevkê Supaya Pasarên Îranê dibêje ku daxuyaniyên Donald Trump yên li ser şerê aborî danpêdaneke nerasterast ya şikista Amerîkayê di meydana şer de ye. Di vê navberê de pisporên aborî û siyasî jî balê dikişînin ser şiyanên Îranê yên ji bo têkdana aramiya navçeyê. Seroka Stratejiya Kelopelên Cîhanî li Banka Şahaneya Kanadayê RBC Helîm Croft dibêje ku hîna nezelale ka ev givaşên zêde dê riftarên Tehranê biguherin yan ne. İran heta niha jî dikare êrişê keştiyan li tangava Hormuzê bike. Zererê bigehîne jêrxana enerjiyê li rojhilata navîn. Li Silêmaniyê kampîneke ye kampîna niştîmanî ji bo parastina ala Kurdistanê û nûkirina alayên Kurdistanê ku ev jê ji Aliyê Kurdistan Foundation ve hatiye rêkxistin niha koma çalakiyan birêve diçe li Silêmaniyê em dibînin niha birgeyeke mûzîkê û sirodan tê pêşkêşkirin. Ev jî ew strana Kurdim ji aliyê vê grûpê vekota pêşkêşkirin ev strana xwe bi navûdeng e ku ji aliyê du hunermendê diyariyên Kurd ve hatiye kirin ev jî Gara û Eyûb Elî ne ji xwe her kes dizane. Ev stran li vê derê careke din hate gotin ji bo ku
ئاڵا کوردستانی پاراستی بە و ئاڵێن کوردستانی کۆ لەسەر حەجێک هاتنە هەلدان بینە نوکردن. ئەم بچم بەغدای لە پایتەختە عێراقی خۆپێشاندانە دەرچوێن زانینگەهان و پەیمانگەها خودی باوەڕنامەیان بلند دەرباسی ڕۆژە دوویەم بوو. خۆپێشاندەران ئیرۆ هەوڵدان کۆ بە زۆرێ دەرباسی ناوە ئاواهیە وەزارەتە داراییە عێراقی ببن داکو داخوازە مافێن خوا یەن دامەزراندنێ بکەن. لێ دەناوبەرە وان و هێزên ئەمنیدا ئالۆزیەک دەرکات. نوێژەکانی ڕووداوێ زیاد ئیسماعیل لە جهێ بویەرێ بوو بێ ڕاگەهاند کۆ دناوبەرە خۆپێشاندەر و هێزên ئەولەهیەدا ئالۆزی دەرکات. هێزên ئەولەهیە ji بۆ ڕێگرتنا لە دەرچوویên کۆ دخواستن بچنە ناوبابێ وەزارەتێدا ڕێبگرە تەدبیرên خۆیان تند بەرگرتبوون. ئەف خۆپێشاندان پشتی vêyeketêk û daxwazên wan kesan ji بۆ bidestxistina derfetên kar di nava saziyên dewletê de heta niha nehatiye cêbicîkirin. Wezîra Çandiniya Herêma Kurdistanê niha daxive em ê beşeke vê ئەخافتنا بێگەر تاالبانیش بەڕەبەر چۆنیەتی پەروەردەکردنی زەیتون و لە چۆنیەتی بەرەمهێنان و بە پیشەسازیکردن و خستنە سەر سفرە و خوانەکانی لە هەرێمی کوردستان و بتوانین لە ئایندە بیکەینە براندێک کە بتوانێت ڕکابەری هەموو ئەو بەرهەمە هاوردانە بکات کە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا هەن. بەڕێزان ئەمڕۆ خۆشحاڵم کە لەم ئیڤێنتە کۆتاییە گرنگەی پرۆژەی کۆریزدا لە خزمەتتانداین. پرۆژەیە کە بە ئامانجی بەهێزکردنی ناوچە گوونشینەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی پەرەپێدانی بەردەوامی زنجیرە بەهای زەیتی زەیتون کە لەلایەن وەزارەتی دەرەوە و هاوکاری نێودەوڵەتی ئیتالیا لە ڕێگای دەستگای هاوکاری گەشەپێدانی ئیتالیاوە فەند کراوە و لەلایەن پەیمانگای سیهامباری بە هاوکاری لەگەڵ وەزارەتی کشت و کاڵ و سەرچاوەکانی ئاو لە حکوومەتی هەرێمی کوردستان جێبەجێ کراوە. ئامادەبوونی هەمووتان لەگەڵ ئێمە ئیمڕۆ گەواهیدەری ئەو ڕاستیە کە ئێمە هەمومان بەیەکەوە لە بەرەو پێشبردننی کردی کشت و کاڵی هەرێمەکەماندا هاوبەشی یەکتری دەکەین. بێگومان ئێمە لەم پرۆژەیەدا کۆمەڵێک گرنگی و تایبەتمەندی و ئاڵنگاریشمان هاتە پێشەوە کە دەکرێت بیکەینە نەخشە ڕێگەی چۆنیەتی کارکردنی ئایندە لە بەرەو پێشبردننی سێکتەری باغداری و بە تایبەتی بواری زەیتوندا کە من دەمەوێت خاڵ بە خاڵ ئاماژەیان پێ بکەم. خاڵی یەکەم گرنگی مێژووی و ژینگەیی کەرتی زەیتون لە هەرێمی کوردستان. لەوانەیە لە لای زۆربەمان ڕاستیەک شاراوە بێ کە چاندنی زەیتون لە هەرێمی کوردستان و ناوچەی میزۆپۆتامیا ڕەگ و ڕیشەیەکی مێژووی قوڵی هەیە. دەگەڕێتەوە بۆ سەردەمە دێرینەکان هەر لە دارە دێرینەکانی پەرستگای لالش و ناوچەی بەعشیقەوە کە بە یەکێک لە ناوەندە گەورەکانی چاندنی زەیتون دادەندرێت هەروەها ئەو مێژوە دێرینەی کە لە چاندنی زەیتون و بەرهەمهێنانی زەیت لە قەزای کۆیە لە دێرزەمانەوە بوونی هەیە. ڕاستیەک لە ئەنجامی ئەم پرۆژەیەدا بۆ ئێمە دەرکەوت کە دارێکی خۆڕسکی زەیتون لەسەر شاخێک لە گوندی حاجی قەڵای دەشتی کۆیە دۆزراوەتەوە تەمەنی سەرووی 1000 ساڵە بە کوالتیەک کە جیاوازە لە کوالتی زۆربەی ئەو دارانەی کە لە ئێستا لە دنیادا بەرهەم دەدەن. تاوەکو دەگاتە خاڵی وەرچەرخانی ساڵی 2007 کە تێیدا وەزارەتی کشت و کاڵی حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەیەکی سەرەتایی دەست پێ کردووە بۆ بەرفراوانکردن و دابەشکردنی نەمان بەسەر جوتیاراندا بە مەبەستی پەرەپێدانی کەرتی زەیتون. لەبەر ئەوە ڕای دەگەێنین کە زەیتون هەمیشە بەشێک بووە لە کلتور و ئابووری هەرێمی کوردستان و ناوچە گوونشینەکانمان. لە ڕوانگەی ژینگەییەوە داری زەیتون وەک دارێکی هەمیشە سەوز ڕۆڵێکی کارا دەجێڕێت لە خۆگونجاندن لەگەڵ کەشوهەوای نیمچە وشک، پاراستنی خاک لە داماڵین و گلدانەوەی کاربۆن و هێشتنەوەی هەمە جۆری زیندەوەری بە تایبەتی لە دۆخی ئێستادا کە گۆڕانکاریەکانی کەشوهەوا کاریگەری گەورەی لەسەر عێراق و هەرێمی کوردستان دروست کردووە و مەترسی کەوتۆتە سەر ئاسایشی خۆراک لە هەموو جیهان. وەزارەتی کشت و کاڵ لە کەرتی باغداریدا لەم کابینەیە هەنگاوی گەورە و استراتیجی دەست پێ کردووە. ئەم پرۆژەیە بە شێوەیەکی پێشکەوتوو ئەو هەنگاوانەی کە دەستمان پێ کردووە لە باغداری زەیتوندا بە دامەزراوەیی و بە شێوەیەکی پێشکەوتوو دادەڕێژرێتەوە. هاوشێوەی وڵاتانی پێشکەوتووی دنیا کە تیایدا ئیتالیا لە گەورەترین و بەناوبانگترین وڵاتانی بەرهەمهێنەری زەیتون و زەیتی زەیتونە. خاڵێکی تر کە ئێمە لەم پرۆژەیەدا توانیمان تەرکیزی لەسەر بکەین داتای بەرهەمهێنان و قۆناغی ئێستای کەرتی زەیتونە لە هەرێمی کوردستان
کە لە ڕابردوودا ئێمە نەمانتوانی و خاوەنی ئەم داتایە بین. وزیر چاندنی و چافکانی ناوی یاریما کردستان بگر طالبانیه که بحثا به تایبەتی سامان زیتون دیگه که دوی ایونتی دا گرینگی پیهاتی داینو کنسول ایتالیا جلوی دریه پروژه که او بشه که تجربه پیش خستنا سامان زیتون لهریما کردستانی. بردف که وزارت درفیا ایران اسماعیل بقایی کنفرانس روزنامه‌نگاری هفتیانه هیا بشکوی که بریان آخوی و همیشه فرا گوزن. سلااو جناب دکتۆر ئەم کاتت باش پرسیارەکەی من لەسەر بابەتی سەردانی دکتۆر قالیبافە بۆ عێراق بابەتی بەتایبەتی ئەو ڕووداوانەی کە لە کاتی سەردانەکەدا ڕوویدا و بەتایبەتی ناوی کەنداوی فارس من دەمێ بزان هەڵویستی ئێوە چییە لەسەر ئەو دەستەواژە چاواشەکارانە کە بەکارهێنران لە کاتی سەردانەکە و چۆن پەیوەندیەکان دەگۆڕێت. هەمووتان دەزانن کەنداوی فارس زۆر گەورەتر و بەخشەندەترە لەوەی کە بەهۆی هەندێک شەپۆلۆ یا هەندێک کەسانێک کە هەوڵەدەن لەسەر شەپۆلەکە بکەون ناوی کەنداوی فارس تووشی گۆڕانکاری بێت لە کاتێکدایە کە کەنداوی فارس ڕوبەڕووی هێرشی دەسرێژکارانەی وڵاتانی بێگانە بووەتەوە. هاوڵاتانی عێراقی گەورەتر و ئاقڵتر لەوەی کە کاریگەری ئەو چاواشەکاریە و ئەو ناوە جوگرافیانە بکەوێتە سەریان. ئەو ناوانە بەڕاستی ناوی هاوبەشی ئێمەن و دەبێت ئەم دەسەواژانە بۆ بەهێزکردنی پەیوەندەکان بەکاربێت نەوەک ئەوەی کە ببێتە هۆی جیاوازی و دوورکەوتنەوە. لەبەرەوە سیاسەتی ئێمە لەم ئاراستایە و پێم وایە پێویستە ئێمە کاری لە پیشێنەی خۆمان کە هەم بۆ ئێمە گرنگە و هەم بۆ عێراق گرنگە بەتایبەتی لەم هەل و مەرجەدا کە بۆ ئێمە گرنگە دەبێت خۆمان بپارێزین لە قسە و قسەڵۆکانەی کە هەبووە لەم سەردانەدا. هەندێک ڕوونکردنەوە لەسەر تۆندکردنەوەی گەمارۆکاندا بەڵام وەزیری گەنجینەی ئەمریکا ئەمڕۆ دەڵێت ئیدعای کردووە کە ئەم گەمارۆنانە کە بریارە بسەپێنێت زۆر تونترن و کنگرێسی ئەمریکاش لایەکی دیکەوە سەرۆکی کنگرس ڕاگەیاندووە کە بە زوویی دەڕۆینە ناو قۆناغێکی گرنگەوە کە ئەویش کۆتایپێنان بە جەنگی ئێرانە. هەڵویستی ئێوە چییە؟ چەند جار گوتم ئەگە چاو لە مێژووی ئەم پێنج دەیە بکەن سەر دێڕەکان نابێت ئێوە فریو بدات و بمان ترسێنێ بۆ نمونە ماکسیموم فشار و ئەو پەڕی فشار یا ئەوەی کە دەڵێن گەمارۆی کەمەرشکێن ئەمانە بەڕاستی هەموویان یەکشتن و خەڵکی ئێران و حکوومەتی ئێران دەزانێت پاشەکشە لە مافی خۆی ناکات لە هەر هەرجوو مەرجێکجا بێت چ گەمارۆ بێت چ گوشاری ئابووری بێت و هەموو سیاستانە شکستیان هێناوە و خەڵکی ئێران بەبەردەوام پێشانی داوە کە پێداگرە لە پاراستنی مافەکانی خۆی و ئەم قسە و لێدوانانە بەڕاستی ئەو چەواشە بیرکردنەوەیە کە بەرپرسانی ئەمریکا بەڕاستی و بەدەستی و ئەناڵن و بەکاری دەهێنن ئەوان وایان دەزانی کە لە ڕێگەی سەربازیەوە دەتوانیان دەیانتوانی ئێرانیەکان بەچۆکدا بێنن بەڵام ابجا خفتنا بردف که وزارت درفیا ایران اسماعیل بقایی بود که درباره تایبەتی دو مجران داخل و یک اف دور پیچن که ایرو بریار امریکا
راب گینه کو بسری ایران دا دساپینه و هروام مجاره کدنا بغداد رودا بوجبو سروکین پارلمان ایران و عراق لسر ناوکیان داوی لهرما کردستان جبو خلین بهسکرنه بو خواندنه پرتوکن وزارت پرورده پرتوکن فرمی ایدی با آوایی که هاتنا جبیر کرن ماده دن جهوان گرتنا ماده خواندنه کجالی ماموستان هنده کسان وطنه چکرن و یکی بار آبوری جبو مالباتان گران کردی جبر کنر خیوان گرانه آیلین کو خوندکاره که دبیجه کو او پرتوکن فرمی ین خواندنه بکار ناینه جبو خلین هاوینی و خلین بهس کرنه شخوا ملزمه ام بکارتینه به نچاری دچه وان دکره پاره که زور جدیده جالیدن سکتورا پرورده بوی آوایی توش بازرگانیه کی بویا جبر کو پاره و زیاده تره یعنی پاره وان مادین خواندنه ده دیار کرن کو هندک ماموستا مافی چاپ کرن پی دی اف انخوا به $30,000 دفروشن چاپخانه یان ماموستا گلپه بحثا که ماسین ده پرتوکان داده که پرتوکن فرمی دی بیجه کو خواندکار جبو فهم کرنا مجاران زیاده تر تگیشتن جه خواندنه ده چن وان مادین تایبت بکارتینه هاوینێکی پڕکۆشش و وانە خوێندن بووە بۆ ئایلین ئەو ئەمساڵ دەبێتە پۆلی 12 زانستی ئایلین کەوانەکانی دەخوێنێت هیچ کتێبێکی لە بەردەم نابینیت مەلزەمە شوێنی بە کتێب چۆڵ کردووە و بووە بە بارگرانیەکی دیکە اسمه قرطاسي نعلم ملزمة كوا كونيا يصير مزاي أو ماموستان بديه ملزمة كي ماموستا كش أوني تقولهم قرطاسي بدس كي دبي إلا بتسوي قرطاسي كماموستا داينا لبوت هيتي لا شش كم ترنبوا ملزمة فيزياء هش بيان نوبو ملزمة كيمياء هردو كورسكا أو ببنجي بو أو بششي بو كورسيا كم أو أحياء كورسي دوم ببنجي كري أحياء كورسيا كم بششي كري بالكارين بديكري ئۆردەرێکە بۆ قوتابیەکی پۆلی 12 زانستی کە لە کەلار دەژیت داوای کردووە بە ئۆنلاین بۆی بەگەیاندن لێرە مەلزەمەی هەر حەوتوانەکەی بۆ بچێت هەڵبەت ئەمە مەلزەمەی هەر حەوتوانەکەی بۆی پێچراوەتەوە نرخی هەر یەکێکیان بە نزیکەی 8,000 حساب کراوە بە کۆی گشتی بەگەیاندنەوە 6,000 لەسەر ئەم قوتابیە دەکەوێت ئێرە جیهانی مەلزەمەکانە لە زەوی تا بنمیج لە هەر خانەیەک چاوت دەچێتە سەر ناوی دەیان مامۆستا بۆ یەک بابەت مەلزەمەی جیاوازیان چاپ کردووە لە سەر ناونیشانی مەلزەمەکان هەر یەکە بە جۆرێک بەخۆیدا هەڵدەدا بۆ نمونە مەلزەمەی فیزیا لە فیزیای سادە دەبینی بۆ پوختەی فیزیا تا دەگاتە ئیمپراتۆری فیزیا ئەو ساڵ 170,000 تەڵەبەی پۆلی 12مان هەبوو بە وێژەی بە زانستی هەر 170,000 تەڵەبەکەی مەلزەمەی بەکاردێنی هەموو مامۆستایەک ئێستا مەلزەمەی دادنی وەکو مەلزەمە چکە بەڕاستی تەڵەبە ئێستا کە زیاتر پشت بە مەلزەمەی دەبەست لەبەر ئەوی مەلزەمە هەم کار ئاسانیە هەم پرسیارەکان شیکارکرایە بەخۆی زۆر هەیە بۆ نمونە لە زیندەزانی 150-200 مەلزەمە هەیە لە کوردی زیاتر بەشێک لە مامۆستاکان PDFی مەلزەمەکانیان بە پارەی زۆر دەفرۆشنە چاپخانەکان بۆ بەدواداچوونانی ڕوودا و کردوویە مامۆستا هەیە $30,000 وەرگرتووە لە بەرامبەر فرۆشتنی PDFێک و تەواوی مافی PDFەکە بە چاپخانەیەک مامۆستا گڵپە 10 ساڵە مامۆستای فیزیای پۆلی 12ەیە ئەم خانمە 6 ساڵ دەبێت مەلزەمەی خۆی چاپ کردووە پێم وایە لەبەرەوەی مەلزەمە زمانی مامۆستایە با بڵێن تێگەیشتن لە بۆ قوتابیەکە ئاسانتر بکاتن و کتێب ڕاستە سەرچاوی زانیاریە ئەمە لەگەڵ ئەوە کۆکین بەڵێ کتێب سەرچاوی زانیاریە بەڵام نەخشەی خوێندنی تێدانە باشترین شت ئەوەیە کە وەزارەتی پەروەردە پێداچنەوە بە منهەجەکەی بکاتن نرخی مەلزەمە لە شوێنە جیاوازەکان لە 5,000ەوە هەن تاوەکو 12 و 15,000یش مەلزەمەی وانەکانی سیستەم ئینگلیزیەکان گرانتریشن ئەوان دەگەن بە 20,000 و 25,000 و بگرە زیاتریش پێم سەربەست ڕوودا و هەولێر ئەمێ بچنە شاما پایتەختە سووریە و ئافکارەمان سۆلین محەممەد بێجارێ بە مەڕایە پەیوەندی چێبوویە سۆلیندەم باش
نوچکه کو مظلوم عبدی و الهام احمد سردانا شامی دکن دوی درباره دا هرگیلی و زانیاری لجامتنا کرم که بله جعفر دمات باش بيش خوف سردانا دوايا دوي مهيدا سردانا يكي اوا بيستي مهيبو ونهاجي بيسو تشاري مهي اف سردانا دوايا دوي مهيدا كو فرماندار قشتي هدن سوريا ديمقراط مظلوم عبده وبربرساتي كلين دربا يا دستي الريفي بريا خسر الهام احمد كو برب شامي فانا اوجيج بو لسكرنا بجهكرنا دوسياين انتجراسيون پیوندی نباش جبر کو اینترنت خرابه لشامه افچانجا را جمع حول داله پاشی می زیده تر زانیاریان دا بولترین دنده بلاف بکند درباره وی سردانه دا ما بحث رابش خواندن لباشوری کردستانی دیگر و بحث زمان ام هر لباشوری کردستانی لخانقینی جی بکن جبر کو روشا کل خانقینی باش نینه ده چند واران دا باش نینه ما مستعی که خانقینی دو بیجه کو خلق جباجار وان کوچ دکه و ده چه گوتیا کو بریا چند سالان 2500 خواندکارین وان هبون لنها اف هجمار دا کتیبو 5 خواندکارات کشه خانقینی دو بیجه یکو دونینه گله کشه هنه خلک باجار دو بیجن کو تنی تا خوان لور هیا کو او لوی تاقیب تنی هشتیا خلق چویا لتاقیب بار کرنه زمان و ناسلاما و آخوان جی دبن مترسیه دایا ولات که خانقینی اشکرا کریا که صدی شستی خلکی نها با عربی دا آخوان هر وها خورتا که دنج هر خانقینی دو بیجه اگر تابلویا نانخانه که جی با عربی نبا صوتمنی نادنه اما برگه که جی برنامه یا لگر رنج تورا میدیا رو دا بکو بی جاری لسر خانقینی بو خانقين بس سنتري قزاكه بكردي معوتها هر اول نامي مش نامي هم كوتشك يا رب هولير يا رب زور بي زوري هم مسام مكتبي كرديه وما مساني هذا زانيه خوا قداره كاتي كايمات نو مدرسه قال مسيره مدرسه ايما بو ابي وا ازانيه 2500 طالب مان بو خوا قداره ورا امرويك شميها مدير قدر شبله كان تربي لا 2500 بو بچن خوا قداره 50 تربي تاعها 2500 اري والله قوم مع مصاي اخو ما مسام مكتبه ولا قال 2500 من علي كرد بو ب 500 سبب بو 50 قش كما لا بولينو بس بولينو تاعها لا يكودو كان هاي بولغان شولك كردانيتي ام شارع بشي كده تانيا ام شارع خاك برس او بس تو بس خاك يمي يشفله او دو كلمه لا تعرف بس خاك كلا بردم الرشانيه هي من مقاومي هم بتانيا هي لبشارم اهل من الكلاره لا تر ام خاك رام كردوا لا تر ام خاكش حدرنا شكر من فيها يعني سر الراي همو في شاركان امادني خاكي خانقين بجيبهم نعلم إما ترابين يو بإمام علي إما خاك برسين عرب كان بدياتك كان وهات حتاني ورو عرب دبيني دواني وريك عرب دنا شان خانقنا نائب يستا خانقي لصت الشخصي عربي قشاك كسان انا وخانه كان وكالي نوتين هي عليه تابلوي دكانه كانت بزماني عربي نبي من بومنيه صرفي بشي نوتكت بكم امش هي خانقين بوتوتشيا وخانقين من باشيك للسر ام عرزه دولو روح مو هنا سما عندك صلاه خانقين قرمه والله من لم خانقين بيشوازي وخلقكان قرمه يا ماشي هميشه كردون ما لسر ويها مشتيكه هذا خانقين جبلي مترسيا قرطنا ديموغرافيه كيمبونا كرد مترسي لسر زمان كردي جي هيا تنه چند تابلو یند کاناندن و بازار ده بو کردینه یندن همو به عربی هاتن نویساندن هر ده پروگرام دیگر رانچ رودا بدا کو رانچ سنگاوی سردانوی بازاری کربو امی ببینن کو پرانیا وان تابلوین کلیوی درینه به عربی نه خلق جیج ویک ناراضیه ده بیجه کو راستی مترسیه لسر زمانش اما اینا خوریه چند بر چای میه چی ها؟ چای های بو نسیو تا شای ایسر دی كرد الله شاي يا كرد الله شاي ها الله شاي اي خانقين خوش واني شاي وخويدي واني شاي والله خوي ما حاجه كمان بس زوربي تابلو كان هستكي شاركي كردي هستي لا ها زوربي بس كتاب عربي بيونا خوشنيا اي شلون خانقيني هموي اجن خانقين ضلمانه روح معنا اي شلون اي خانقين زمانه هلا بفور وانيا هلا والله
مریشکی برژاوتان هەیە؟ ئەی مریش برشاوە یان دجاز مەشویتان هەیە بەس؟ مەشویە لە ماڵەوە کورد دەڵێ چی لە خانەقین بە دجاز مەشوی؟ ئەی مریشکە مامرە ئەڵێ مامری برژاو مامر برشاوە ئەی بۆچی تۆ نووسیتە دجاز مەشوی؟ آخر ليلة هم عربت يعني لا ما ئەی خۆ کورد كردي كما كردي كان ليلة كما کوردی ناو خانەقین کەمە؟ كما أي هم يتان عربا ئەسڵ و باوک و باپیرم عشێرەتی ئەرکەوازیم خەڵکی ئەم شارەم خەڵکەکەم منەبینی ئەو بن بە غەریبە زانیت یعنی بێزارتانەکەن بە هەموو جۆرە؟ بێزارەکە زین چۆنە؟ بێزارەکە قسەکەی خۆتە تعریبکردنە خانەقین لە دوای 16 ئۆکتۆبر دەوی بێزار بن و بەجێ بێڵن؟ جێ بێڵن بەڵام بەجێ نایڵێن سی و چۆنە؟ سەرچاو ڕێزی ئافرین بە کوردی نووسیوتە نانەوەخانەی گەن بەڵێ طبعا نانەوەک شارێکەمان کوردە هەمووی کوردە زۆربەی نانەوەخانەکان نووسیوانە مەخبەس والله بە حەزمان لێ هەیە حەزمان لێ بناوەست ئامادە نیت بنووسی بە عەرەبی بەتەنیا بە عەرەبی بە عەرەبیش بنووسی قەینا بەڵام هیچ کوردی نانووسە کوردی و عەرەبیان نووسێ کێشەی نییە لەم شارە إرهاب وبدبختي وترهيل كردستان ئاگریان تا چەند ساڵ ئەوە لە بدان چی لەسەر زمانی کوردی بوو ئەری وەڵڵا لەسەر جلی کوردی بوو بەری وەڵە ئێستا ئەمانە هەمووی دوکانی کوردن ئەویان نووسرا و فرۆشگای برادەران بەڵام ئەوانی ترەمووی بە عەرەبی نووسیوەتی لەو ناخۆش نییە؟ پێم ناخۆش زۆرە پێم ناخۆش بەس زمان زۆر گرنگەوە نییە زۆر گرنگە تۆزی خەڵخانەکە لە زمانی چی ئەڵێ بە خانەقینی بە خانەقینەکان تا گرنگی بە زمانەکە بن حەزەکەم بگەڕن بۆ زمانی خۆمان بانەوەرای زوانەیە خۆمان بانەرای کەلتور خۆمان هەروک خانەقی چۆن ئەو قوتوانە نووسنەی لە قانەقی بنووسنەوە عەربی نەنووسنەوە کوردی بنووسنەی باو عەربیشەوە بنووسنەی بەس بۆ شتێکی چووکتر لە خوارەوە ئێستا ئەوە نووسیوەتی میوە و خورما فرۆشی لە تەنیشتەوە نووسیەتی فەواکە تمور ئەوە نووسیەتی هەڤاڵ ئەوەی تەنیشتی نووسیەتی عالم العطور للعطور الفرنسية والسويسرية المركزة جملة ومفرد يبو وشيكي كردي تانية خرابنيا أخي جاران نسايا دا قطع قدر بيشاب كاتي جناب خمان يرچون بريوة أو ناوانا سراوة لباجار سليمانية ببريارة لجنة راكنا زيادة قاويان همو كرسيين كو لسر جادية سهولكا هاتبون دانين هاتنا راكرد اف جاده جه هری قربالغ ناف باجار سليمانيه بتایبتی دمن شویدا خلک زور بتایبتی گنج دشن لوی جاده رودنن و دمن خوا در باز دکن لسر وی جاده گل کاسبکار هنه ین کو دکانن وان هنه خوارنگه وان هنه چایخانه هنه او جهن وها کاسبیلی هنه ها جهن نرازیتی وان کاسبکارن و جهن نرازیتی خلکی اشی جبر کود بیشن اف کرسی هاتنا راکرن جهنینه کو خلک لی برونت اف یکه دبست هدم که خالی کمتر سردان به جاده بکه و یانجی روینالی که داره حتی که نانه که بخواه اول دبست هدم که کاسبکارین لوی داره ضرری بکن و خالق جی بخواه نراحت به هر به پیان راوسته جهده به هبه جبور رو نشترین داخوازه تکن که جاره کدن کرسیین لجاده سهوله که بیتن دانین والله زور ما بينا قوش يعني حزقين كل سكان دانته وبراسيم خلقه تا هم يوتا هرمي ببيو يعني تنتا خوري لفا خوري بكلنا بخو هذا بيا ما خوش كل سكان دانته او باشتري رأيته شلون والله من بركة اسبقان بيا مفوشتري بازارين باشتري يعني روجا باي صازر بفروش تاسلان باي بس بنزا فروش امي عربانا كان لبرو بيا مناقش جام خو ما كشماني شو اسمه شو نيزل بحكم يوي اساس ولا كبو بشنكي شعبي وهمو جورا كسك بدولمن وبهجار وب خلقي بلدار وبخلقي بيبلو بهمو هاولاتيان بفرمانبران روء كان يرى يعني لابرني كرسيكان ولابرني او فوزاي كليره هبو شتكي باشا بلام اگر ريخري باشتريكا بنمنا اگر چایخانه 100 كرسي دانا بي كري ب 20 كرسي اما باشتريكا چونکە بمانێ و نەمانەوێت لە هەموو شوێنێکە شوێنی شعبی هەیە بە نمونێسا لە پایتەختی هەرێمی کوردستان لە هەولێر ئیسکانمان هەیە لەگەڵ لابردی کورسەکانە نۆژانکردنەوەیکی بۆ بکرێت جادەکە بۆ نمونە شەقامێکی جوان بێ هەر بۆ پیادە ڕەوی بێ قەینا بەڵام تۆ کە کورسەکانە لابردووە سەدان گەنج هەیە لێرە ڕستقی تەنها لەسەر ئەو بۆ نمونە ئەو چاخانەیان ئەو لەفەخانەیە کە لێرە داینەوە یان ئەتوانی چۆنەڵی ڕێڕێک بۆ ڕۆشتنەکەدا دیاری بکەیت و بڵێ لێرە دانیشن یان هەر بەجارێک هەمووی لابەری چونکە ئەمە ئێستا من خۆم بێم بۆ سەوڵەکە بە پێ نەچاخورێ نە لە فاخورێ
ناتوانی ساحەتی خۆ وەرگری کاتێک زیحەمە بێ کە کاتێک کوسەکان زۆر بێ هەم مەسافی دواوە سارەکەمە وەسێت و ئیزدیحەمێکی زۆربیان پێشیشەوە ئێستا ئەم چەند ڕۆژەکە لابراوە خۆت وەسە چۆنە ئێستا بەم بۆ شوازە خراب نییە بە دڵمە بەڵام لێرە بەشی کورسیی کەم دانرێ نەک زۆر بێ زادێ ڕەوی کرێ بەڵام بەشی کەم دادرێ زۆر باش خۆم دانیشتوی کەرکووکم ئاوا جمعان و کات بۆنەوە شتەکان دین بۆ سلێمانی بەڕاستیم مێز و کورسیانەی لێرەیە سیمەیە جوانی بەخشیوە بە شارەکە لەگەڵەوەشا چینی هەژاری سوادی لێکە ئەوانی کە لەسەر ئەوانی مێزدانێن و خەریکە و ئیشانن بۆنە لەسەر مێز وشت سەداسەد داهاتەوە یان نیە بڕۆن دوکان بگرن بە بکرێکی خەیاڵی هەم سیمەیەکی جوان بە شارەکە بەخشێ و هەموو کوردەکان لە یەک شوێن خڕەکاتەوە لەوەی بەس شوێن ڕاقی هەبێ بەڕاستین جا تێتی چینی ئەوەیە کولی تاو کردووە تێتی مەکتەبی تاو کردووە تێتی چین هەژارە لە باژارێ قامشلۆ ڕۆژەڤەی کوردستانی ji bo ڕوبڕووبوونا vê gemar û vê gilêşê ku di nava bajar da belav dibe û zêde dibe kempînekê destpêkiriye kempîn navê vê Qamişlo bajarê Paqijiyê ye. Di vê kempînê da li hemû taxan hemû taxa û cadeyan li xwe digire xelkê bajar diçe digel saziyên jîngedost û jîngeparêz û her wiha digel xelkê xwecihî hemû bi hev re diçin bi dilxwazî û bi xwebexşî kar dikin. Serpereşta vê kempînê jî Lînda Silêman e dibêje ku hejmara xelkê rûnişbanê bajarê Qamişlo zêde bûye ji ber vêkê gemareke zêdetir jî kom dibe ji bo vêkê wan dest bi kempîna xwe kiriye û kar dikin ku Qamişlo bajareke xweşik û paqij be. Li bajarê Qamişloyê Rojavayê Kurdistanê li jêr duruşma Qamişlo bajarê Paqijiyê kampêyneke paqijiyê dest pê kiriye. Bi bejdarbûna xelkê, sazî û dezgehên xwecihî ev kampanya hemû tax û cadeyan li xwe digire. مخابن د داماداوی د گلیش و زب لباما پر بویه ام نزانن گل و افکی ماسی جشارداریه یان جوی بر خلکه کی زیده یک کل باجر بجهبونه و دست به کمپانیا خواکریه و دست حتی باجر به پاقشترین و بدوترین باجر لنافچهیه Li gorî serpiriştyaran ev kampanya li ser sê qonaxan tê kirin. Qonaxa yekem paqijkirina tax û cadeyan sê hefteyan berdewam dike. شفنا على وسائل التواصل الاجتماعي من لسر سایت مدیا جواکی بهیس کو کمپانیا که پاقجی یا گشتی هیا من پیوندی به گروه قامشلو بازار اوین و آشتی کر دا کد کمپانیا دا بشتار ببین گروه ما بخوا هر دم به چالاکی مروی کمپانیا نالیکاری و واکسین کردن راد به آرمان جامعه بخوا گهراندن و باشکردن رفتار جواکیه Ev kampanya ji aliyê rêveberiya navçeyê ji roja sêzdê tebaxê ve bi alîkariya tîma guherandina reftara civakî ya serbisaziya Şamil Xêr ve guhevbeşa UNICEF ye. Li gel platforma Qamişlo bajarê aştiyê we li hevkirinê birêve diçe. Loloxan Rûdaw ببینه عمري من نحصل بو أتشو ما جندي وأسبة بيرخب تنبون قلت من أزنة ديكاتما تجارة أو روش أجبرناك ئەمفاری بادینان پرسە و کۆستی هاوبەشی بۆ ئاین و نەتەوە جیاوازەکانی کوردستان دروستکرد. الفال عام بو بهمي أديانة وتشيبو خوينما أم وكي آشوري مسيحي وكي كرد تيكل بو إبراهيم مدرسة قلت كده قبابنينا أزدابتني رابو قالك أبو من يانا خوشبو بو بهليني بشماري شورش وقروني زاروك شش هفي هش الشيخ وملي دايكيا تقل دايكي هاتا الفالكر تقولكم دا بساخي شهيد كده قلتش من دقوا بخونا ديتين
بچین برات خۆ نادیتی سڵاوتان لێبێت من سەنگەر عەبدوڕەحمانم ڕاستی لە زانیاری وردەوە دەست پێەکات کاژێر 12 لەگەڵ سەنگەر عەبدوڕەحمان بووکەخان لەکوێیە؟ بابی بینین دەزانێ خواردن دروست بکات؟ برنجی جیهان خواردنی ئەمڕۆی عازیز و خۆشەویستان لە تامەکەی بێخەم بە بەخۆشی خزم و دۆستان وێ بۆڵتەنان و چیان ژوەڕە پێشکەش دەکەن. لە تورکیە عێریشەکە دن دژی کارکەرên کورد هاتەکردن هەژمارێکە کارکەران ji Mêrdînê veçû bûna bajarê Dozcayê Tirkiyê li vir gefa kuştin û derxistinên wan hatekirin. Dem Partiye ragihand ew deqa bi navê axaftina navbera Abdullah Öcalan û şandeke serkirdeyên PKK li İmralî hatiye belavkirin, hatiye destkarîkirin ji bo têkdana pêvajûyê ye. Lê red nake ku şandeke bilind ji qendîlê veçûye İmraliyê. Li paytexta Iraqê li Bexdayê xwepêşandanên derçûyên zanîngeh û peymangeh û xwedî bawernameyên bilind derbasî roja dûyîm bû. Îro pevçûn di navbera wan û hêzên emnî da derket. Serokgerkanê Artêşa Pakistanê Asim Monîr çû Tehranê ew diyartirîn navbenkarê danûstandirên de navbera Îran û Amerîkayê da ye. Wezîrê Derveyê Omanê jî sibe dê serdana Tehranê bike. Wezareta Derveya Sûriye piştras kir ku şandeke wanya bilind bi serokatiya Wezîrê Derve Esed Şeybanî roja yekşemê li Ordunê Vega şandeke bilindê İsraîlê civiyaye. Hejmareke karkerên Kurd ji Mêrdîna Bakurê Kurdistanê ve bo karkeriyê. 13 saetan rêçûbûn heta ku gehiştin bajarê Dozcayê Tirkiye li vê derê rastî êrişê hatine. Piştî êrişa Zonguldakê êrişeke din jî bi heman awayî li navçeya Cumayer Gumşuva yên ser bi navçeya Dozce ser bi parêzgeha Dozceya Tirkiye qewmiye. Li gorî zanyariyan dema ku malbateke Kurd çûye li hewşê rûniştine maleke xwara malek girtine bikirê karkerin li hewşê rûniştibûn gropeke xelkê wê navçeyê mala wan dorpêç kiribûn. Kesekî wan veke di dîmenê ji xuya dike kêrikek di destê wî daye gefê li vê malbata Kurd dixwe. Vê komê ji malbata Kurd xwastine ku ji vir derkevin. Weke Zonguldakê Dozce jî bajareke ku salane hejmareke zêde ya karkerên Kurd ji Bakurê Kurdistanê ve ji bo derbaskirina debara jiyana xwe bi destxistina pereyekê diçine vî bajarî ji bo karkeriya werzane. Di derbarê vê bûyerê de parêzgariya Dozceyê daxuyaniyek belav kiriye di daxuyaniyê da dibêje. Ev bûyer ne li dijî tin nasnameyan e lê bûyereke takekesiye. Her wiha lê gorî daxuyaniyê ev kesê ku kêrik di destê wî da bûye û gev xwarine piştî dadgekirinê hatiye girtin. Parlamenterê Dem Partiyê yê Kocaeliyê Ömer Faruk Gergerîoglu di derbarê bûyerê da ji rûdawê re ragihand ev divê bûyerê ji nizîk ve bişopînin. Dê ji bo rêgirtina li êrişên dijî karkerên Kurd nameyekî bidin Parlemana Tirkiye. Wezîrê Dadeyê Tirkiye Akin Gürlek ragihand ku li ser êrişa li dijî karkerên Kurd li parêzgeha Zonguldakê lê pirsîna dadweriyê dest pê kiriye. Wezîrê Dadeyê Tirkiye dibêje ku ji bo tespîtkirina hûrgiliyên êrişa li ser karkerên şernixî lê pirsîna wan dest pê kiriye. Van karkeran ku ji bo komkirina findiqan çûbûne bajarê
آلاپلی یه پارێزگا زونگل داگه جالیه گروه پیکیور راستی ایریشا بکیوران هاتبون. گرلک دست نشان کریا کو دوزگریا گشتی به هرگلی و لیکولین اندکه. ریکار پیویز جوان گرتن برخواه. هشیاری دا ولاتیان کو لسر تورن جواکی به پیام خراب نبن صدما پروواگاسیونان و آلوسکرنان. دبیجه کو گرینگه بویرک وها کو به تاک کسی بنافدکه نبه صدما تیگدان آرامی جواکی. وزیر داده ترکیه تکس کرد که پاراستنا ماف و اولهی همو ولاتیان دبن گارانتیا دولت ادایه توانبار ده لگوری یاسای بین سزادان. لجنه چاودرو دستی شانکرنه یا ترکیه که ده چارچوبه یا یاسای پی واجوه چاره سریه ده هاتیه دامازراندن ده ایرو جوین خویا یکم ساز بکه. برپرس نویسینگه رودابه لانقره شوکت هرکی ده داوین زانیاریان لسر و جوینه بدم. شوکت دم باش ام بزانه بناف جوینه ساعت چند دست پیدا که و بقاسی تو بزانی ده یکم جوینه وان بحثا چه بیده کرن؟ بله دم باش جعفر ساعت سه جوینا و لجنه که و یکم لجنه پشتی یا ساعت یا پسند کردن تی دامزراندن دو لجنه ده بینه درست کردن یک جوان لجنه که حکومیت دولتی که هاتی دامزراندن پیک هاتی زیادتر وزارتان وزارت کار نوخو وزارت داده وزارت بروانی سکرتریا دسته نشتمانی لجنه دسته نشتمانی سکرتریا سرکوماری جخوالی سرکاتی ویژی آلی کاری سرکوماری ترکیه جودت یلماز دکه یکم لجنهات دامزراندن روی یکم جوین خو صحسی انجام داده ده یکم جوین ده زیادتر ده نقشه‌ای و کمیسیونی و لجنه و هر وا کمیسیونین و ده بینه دست نشان کردن جبر کو لجنه و کسیوانه که لجیر و لجنه هند کمیسیون ده بینه درست کردن هر یک جوان جده خودی هر کو ده سلاتک به پامو پروسه چاودری نرخاندن و ده جالی وان کمیسیونان و بینه شوپاندن تشتیلی هری گرین که و کو چند روزه کن هم شان دادن پارتیا امرالی جی بحث که همجی مدیاجی بحث که کو ریبری پکه که عبدالله جلان جی ده وک اندامه که یک جوان کمیسیونان بیته قبول کردن دی چه به فرمی راست راست وک اندام کمیسیونه و چه کمیسیونک هبه کو تنه هف آهنگی دیگه امرالیه بکه ارکو دسلات و او بله داوی استاتیو جلان جی کاری وید و پروسه دجی دی بدست یک جوان کمیسیونان بیته مشان گلک گرینگه جبر کو نقاش شکل پشتوی مسئله جعفر نقاش استاتیو شواز کارکردن اوجالان یاد پروسه ده به که ادی کارکردن اوجالان یاد پروسه دجی دیگه فرمیاته که دیگه رسمیاته که چه کمیسیون سردان امرالیه بکه و که اندام کمیسیون به یا جینه به ادی جبر کو فرمیات دندک حساسیتن لی با آوای که پراکتیکی اوجالان دیدن وان کمیسیونان دا کار بکه دستلات دوی اون کو چاودریا پروسه بکه راپور آماده بکه اگر پیوز بکه پارلمان توی آگاه دار بکه لسر روشه و حتی اگر پیوز به پارتی سیاسی جا آگاه دار بکه راپور خو پیشکشیوان بکه پیشکشی لجنه گشتیا پارلمان توی بکه هر وها بشوه که گشتی چاودریا و پروسه بکه راپوران آماده بکه بلیار نه قانونی نه وطن نه قانون نه یاسانه لی و که شیرتن و که پیش نیازن داویه راپور دید جالی لجنه اولکاری نشتمانی مگکای و بین پسند کردن و در روزنامه فرمی جی بین بالاو کردن پشتی به قناغ ایدی یاسا به تمامی تبجیه کردن ایدی گری لایم پکه که دست به وگره دکن و او چاکرین و ترفورمین ده یاسا این فاز دهاتی نکردن ایدی به تمامی دکونه مریت با هوایی کی لجنه کدیش دی بیت دامزراند جعفر اوجی دی جهفده کسان پیکت او لجنه که حکومی زیدتر لجنه که سیاسیه لپارلمنت و دیویت دامزراندن اندام پارلمنت و پارتی سیاسی دی اندام خوب دن وی لجنه حتی نه کارج بو وی لجنه دست پی نکریه لی قاسی که هم دزانن یکی ماه پیشیامه که دی پارلمنت و دست به کار بکه یک سروک پارلمنت و نومان کرتولمش که دی سروکاتیا وی لجنه جی بکه دی بانک الپارتی سیاسی آلین سیاسی بکه که اندام خود دست نشان بکه جبلی ای پارتی و پارتی اجنو رفاه حتی نه پارتی دی دیاره که آماده نه
یک یعنی اندام خوب دنه وی لجنه دیده لگوری کرسی هر پارتی چند اندام بر بکون دی چند کیجان پارتی بناو ندیاره حتی ها لی لجنه که دیجی دیل پارلمان توی بیته درست کردن صحت سیه یکم جوینه و که ما گفت زیاده تر دی نقشاره و ارکو دستلات و شواز کار کردن و لجنه و هر وا کمیسیون وی دی بینه دیار کردن عالیه کی حکومیه و تا بروکراسی دناف ده یا وزارت داده وزارت کار نافخوی و سکرتری سرکماریه عالیه کی دی سربازیه یه و کمیسیون اجبار که هم دستگاه استخبارات هم وزارت باروانی هم جی بروکراسی اول کاری ادوی کمیسیون ده جی دیگرش بروی چنده گلک گرینگه راپورن و گلک گرینگه ندی حکومت دی بریار خود درباره و پروسه دل گوریوان راپوران بده راست و که مگو نابنه یاسا دی ببینه نقشاره یک جبود جی کردن و یاسا عمل بنده بن جعفر ساعت سه دماکو جوین دست بکر رنگ زیاده تر آگاهیش بگهنه بردسته من کم زیاده و که قناغه پراکتیزه کردن و یاسایه دیم بحثاویه که کنه او یاسایه دی چاوا بکوه مریت دی چاوا بیت پراکتیزه کردن چاوا دی کار پی بکردن او جی همو آماده کارین وی کنه درست کردن وان لجنیان وان کمیسیونات دی چارچوبه و یاسایه دی تینه کردن هجمار 7595 هجمار وی یاسایه کو وکه یاسایه آشتی یا یاسایه خورد کردن هف گرتنا جواکی یان وکه یاسا چارچوبه گلک نو وجود هنه دنا مدیه دلی یاسا هجمار 7595 د چارچوبه یا وی یاسا د جی دی ام دی روز کمیسیون لجنه نو بین هم پارلمان هم در وی پارلمان تو جان قریبت مربوس پاس بو زانیاریند دم پارتی داخوانی که فرمی بلاف کرده داد بیجه او دقین وکیا ناوروکا آخافتنا هجمارا کسر کردین پککی و عبدالله اوجالان امرالی هاتیا بلاف کرن دقو گرتنامه راستنین و هاتنا دستکاری کرن افداخوانی جی پشتی وی که هاتا بلاف کرن که دقا که نویسکی یا 44 روپل ده تو رنجواکی دا بلاف بونه ده گوتن که ناوروکا آخافتنا که ده ناوبرا عبدالله اوجالان و شانده که بلند یا پککی که امرالی هاتیا کرن لگوری وان نوتن که هاتنا بلاف کرن مها شباتا ایسال شانده که پککی جقندیلی و برنه بو گراوا امرالیه شوکه جلجم عبدالله اوجالان مانه دیالوگه که دور و دریج دناوبر وان اوجالان ده هاتیه کرن لگوری و ادعایه شانده پککی کوچوی امرالیه اف کسن دوران کالکان صبری اوک هلین امید راپرین و بشار او به ساعتان به اوجالان را رون نشتنه به آماده بونا برپرسکی ترکیه بحثا گلگ مجاران کرنه دقاوی دیالوگیج 44 روپلن اوجالان پینگا و 15 تباخه به شاش ددزانین و دبیجه جستادی نوحت شیوازا چالاکی 15 تباخه نه او شیواز بو کووی دانی بو جستادی نوحت و 5 و چالاکی جی لدر وی کنترولاوی بو جدوران کالکان را گوتیه دبکو 15 طباخه نهات باکرن چه نبویا و روشه ری لبر شکست و ونداهیان وکر دری لبر تکچونا به تواهی وکر ری لبر چیبونا شوازه که گریلا گرت اوجالان ده همان دمیداد بیجه که دوران کالکان خودی فداکاریه که وکر درویشانه لی نکاری بو شوازه من یا سیاست ناس بکه و شروع بکه یانجی فهم بکه عبدالله اوجالان هر وحاج صبری اوکرا جی گوتیه تو ندزانی چوا بجی نه چوا شر بکی اوجالان جوان عاجز دبه چما چالاکیا توسا شکرنه او چالاکی و ایریشا که پشتی راگهاندنا پیواجوها چارسریه لسر سازیا پیشا سازیا سربازیا ترکیه لانقری هاتا کرن که به دمه پکه که به فرمی برپرساتیا و ایریش گرتا سرخوا ده درباره پیواجو اداجی عبدالله اوجالان دبیجه تنه از دکارم پیواجو انتگراسیون بریوه ببن گلک بحث و گلک سرپیهاتی ین تا که کسی جی دوی دقیقه ده هنه که هاتیه بلاف کرن وکه ادعا که اف دقیقه گوتنا دنافبره اوجالان وان سرکدین پکه کنه و جا دم پارتیه ده درباره و یکی دا داخوین یک دایه شانده دم پارتیه یا امرالی راگهاند بلاف کرنا وان دقان هولین تکدانا پینگاوین اوجالان و پیواجوه نه داخواست کرد که کس گرینگی نده وان زانیاریان جبر که بیبنگه هن لرات نکر که شانده پکه که سردانا امرالیه کریه
به اوجالان را رونشتیه. چافکانیک دیپلماتیک لوزارت درباره سوریه ج آژانس فرمیابی ولاتی را اشکرا کریا کو شاندک بلندیا سوریه به سروکاتیا وزیر درباره اسعد شیبانی روزا یکشنبه و تا دو لاردن دیگه شاندک بلندیا اسرائیل جویایا او جوین به ناوانکاری آمریکا هاتیا کرن و که به چافکانیا سوریه گوتیا به آرمانجا کم کردن آلوزیان و پشتگیری آرامی لسوریه و نافچه هاتیا لدار خستن. در به هفدیتنی دا سروکین استخبارات گشتی و سربازی سوریه جی آماده بونه. گفتگو لسر دانینا مکانیزم راوستاندنا ایریشن اسرائیل و گرتن و بسردا گرتنا ولاتیان دناوا سوریه دا هاتیا کرن. بریاره کو مظلوم عبدی و الهام احمد سردانا شامه بکن و نوچه که کو بلازن نوچه که نویا کام بزانه بن زانیاری هرگلی چه ندوی درباره ده هفکار ما سولید محمد بیج شامه و به من رابع سولیندن باش کامندک زیادتر بحثا به نوچه جمع رابکه کو مظلوم عبدی و الهام احمد دکنگی بچنه شامه جبو چما بسته که بچن سولین دم باش ج شامه و تو مرای بزانه بن درباره وی نوچه کو دی بیجه مظلوم عبدی و الهام احمد سردان شامه بکن اگر زانیاریات جمع را بیج کشه انترنتی هیا دنگ ناگه هفکار مالی ویداری پاشه میزانیاریان بدن شغل پیهف شاندن سربازی و دیپلماتیک دشنه تهران پایتخت ایرانیه یا ایران جبروان آلوزیل کل نافچه هنه جبر کو ایرو مجارک گرین که یافجر راگهاندنا شر آبوری آمریکای لگل ایران یکو ایرو دی دست به بکه فرمانده ارتش پاکستان کو سروگ ارکان ولاتی جی جنرال عاصم منیر به مبستا هفدیتنا لگل رایدارن پلا بلندین ایران گشت پایتخت ایران تهرانه ده چاوره کرن کو او دیگل برپسند بلندین ایران بجوه هوا هنگین دواری اولهی و سربازی دا و درباره سینور دناوبر پاکستان و ایران اجرا بدنخینه لی جعالی دن او ناوبنکار سرکی دناوبر آمریکا و ایران دایج بردف که وزارت در و یا ایران اسماعیل بقایی اشکرا کرد که وزیر در و یا عمان بدر البوسعیدی جی دست به سشم سردان تهران بکه بریاره که البوسعیدی لگل وزیر درویه ایران عباس عراقچی بجوه داکو لسر مجارن دعالی و هر وها پیشهات نافچه باخون. بقایی دست نشانگیری کو اف سردان وزیر درویه عمان در چارچوبه خودکردن پیوندی ناوبر تهران و مسقط دانه و بردوامی مشاورین سیاسی درباره پیوندی ناوبروان دو ولاتان و روشا نافچه ده هیا بتایبتی ده درباره تنگا و هرمز ده کو گفتگو یک ده ناوبر ایران و عمان ده هیا جبو چوانیا بر و برنا تنگا و هرمز تبی کو دگوتن رکافتن جهاتیا کرن تنی مایا را بگهینن ل در دورا 2 هفته در باز بون و رکافتن هر نهات راگهاندن ایرو آمریکا ده شر خوی آبوری دیگر ایران را بگهینه و دست به بکه وزیر خزینه آمریکای اسکات بسنت او کمپینا نو بکه دی دای یا آبوری و تا روژا ایرش برن مازن ده ایرشا لدجی نیاره که دای زانین وزیر خزینه آمریکای بالکشانده سر مجاره که یکم جاره وها به آشکرا برپرسک بلندی آمریکای بیجه بسنت گوت اگر ایران ده برسا و وان گواشن آبوری دا چه ایریشی هزن آمریکا بکه چه ایریشی ولاتین کنداوه بکه او ده یکسر برسا و که سربازی بدن ده بجه دونالد ترامپ جبو برسا و که وها تنجی قد دو دل نابه بریاره که وزیر خزینه آمریکا اسکات بسنت سر سبا ایرو بدما واشنطن که دبا پشتینی ورو بدما حولیره در کنفرانس اگر روزنامه‌وانی دا کمپینا تندترین جزاین آبوری در دیرو که دا لدج ایران راب گهینه بسن لسرناو اداره دونالد ترامپ داخل همو ولاتن هفت پیمان و ولاتن دنیان جهانی کرد که پیوندین خواهین بازرگانی دگل ایران ببرن
نخواده راستی سزاین گرانین آمریکای ببن. سکات بسنت ده گوتارکی دا جبو روزنامه فاینانشال تایمز دیار کریا کو آرمان جوان هلوشاندن آبوریا ایرانیه دا کو دا قادا ناو دولتی دا ایران بتنه بمینه و ایزوله ببه. هر وها سروک آمریکا دونالد ترامپ جی بری بی دتورا جواکیا تروس سوشیال دا هشیاری دا بو هر ولاتکی کو آلیکاریا ایرانی بکه. دبیجه هر ولادک آلیکار ایرانی بکه که ایران خواهد دور پیچن وان وردزه در روبروی سزای دارایی گران آمریکای ببن. دونالد ترامپ افغانا خانوشی و که شر آبوری بیوینه بنافکریه. جالیدن سوپای پاسدار ایران دبیجه که ایران خودی ازمونو خودی رین تایبته داکو لهمبری شر آبوری راوسته پیوندین خواهد دگل ولاتان بردوام بکه. بردف که سوپای پاسدار ایران دبیجه که داخویانین دونالد ترامپ ین لسر شر آبوری دان پیدا نکن راست راست یا شکست آمریکای د میدان شر دایه. دوی نوبره دا پسپورین آبوری و سیاسی جبالی دکشینن سر شیان ایران ین جبو تکدان آرامی نافچه. سروک استراتژیا کلوپلین جهانی لبانکا شاهانه کانادای RBC حلیم کروفت دبیجه که هینا نزلاله که اف گواشن زیده در رفتار تهران بگوهرن یا نه ایران حتی نهاج دکاره ایریش کشتیان لطنگا و هرمز بکه ضرر بگهینه جیرخانه انرژی لروشالات ناوین. لسلیمانی کمپینه کمپینا نشتیمانی جبو پاراستنا آلا کردستانی و نوکرنا آلاین کردستانی که افجه آلیه کردستان فاندیشن و هاتیار ریک خستن نها کوما چالاکیان بریوده چل سلیمانی هم دبینن نها برگه که موزیک و سرودان تی پیشکش کرن. اوجی او استرانا کردم جالی و گروپی و کوتا پیشکش کردن استرانش خو بناودنگه کو جالی دو هنرمند دیارین کرد و هاتیا کردن اوجی گارو ایوب علی نشخار کس دزانه استران لبی درجه را کردن هاتا گوتن جبو کو آلا کردستانی پاراستی با و آلین کردستانی کل سر حجه کاتنه هلدان بین نوکرن. اما چند بغداد لپایتخت عراقی خوب پیشاندانا در شو زانینگه هان و پیمانگه ها خودی باورنامه بلند در باس روژا دویم بو. خوب پیشانداران ایرو حولدان کو به زوره در باس نوا آواهی وزارت دارایی عراقی ببن داکو داخوازا مافین خوا ین دامزراندنه بکن. لیدن افبرا وان و هزین امنی دا آلوزیک درکت. نوشگان روداوی زیاد اسماعیل لجه بویری بو بی راگهاند کو دن افبرا خوب پیشاندار و هزین اولهیه دا آلوزی درکت. هزین اولهیه جبور ریگرتنا لدرچوین که دخواستن بچنن نوابه وزارت دا ری بگیره تدبیرین خوین تند برگرته بون. افخو پیشاندان پشتی به کته که داخوازین وان کسان جبو به دست خستنا درفت این کار ده نواسازین دولت دا حتی نهات جیب جی کرد. وزیر چاندنی هریما کردستانی نها داخبه امی بشکه و اخافتنا بیگر طالبانیش برابر کنست. چونیتی پرورده کردنی زیتون و لچونیتی برمهنان و بپیش سازی کردن و خصنا سر سفر و خوانکانی لهرمی کردستان و بتوانین لآینده بیکینه براندێک کە بتوانێت ڕکابەری هەموو ئەو بەرهەمە هاوردانە بکات کە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا هەن. بەڕێزان، ئەمڕۆ خۆشحاڵم کە لەم ئیڤێنتە کۆتاییە گرنگەی پرۆژەی کۆریزدا لە خزمەتتان داین. پرۆژەیە کە بە ئامانجی بەهێزکردنی ناوچە گوونشینەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی پەرەپێدانی بەردەوامی زنجیرە بەهای زەیتی زەیتون کە لەلایەن وەزارەتی دەرەوە و هاوکاری نێودەوڵەتی ئیتالیا لە ڕێگای دەستگای هاوکاری گەشەپێدانی ئیتالیاوە فەند کراوە.
و لەلایەن پەیمانگای سیهامباری بە هاوکاری لەگەڵ وەزارەتی کشت و کاڵ و سەرچاوەکانی ئاو لە حکوومەتی هەرێمی کوردستان جێبەجێ کراوە. ئامادەبوونی هەمووتان لەگەڵ ئێمە ئیمڕۆ گەواهیدەری ئەو ڕاستیە کە ئێمە هەمومان بەیەکەوە لە بەرەو پێشبردننی کردی کشت و کاڵی هەرێمەکەماندا هاوبەشی یەکتری دەکەین. بێگومان ئێمە لەم پرۆژەیەدا کۆمەڵێک گرنگی و تایبەتمەندی و ئاڵنگاریشمان هاتە پێشەوە کە دەکرێت بیکەینە نەخشە ڕێگەی چۆنیەتی کارکردنی ئایندە لە بەرەو پێشبردننی سێکتەری باغداری و بە تایبەتی بواری زەیتوندا کە من دەمەوێت خاڵ بە خاڵ ئاماژەیان پێ بکەم. خاڵی یەکەم گرنگی مێژووی و ژینگەیی کەرتی زەیتون لە هەرێمی کوردستان. لەوانەیە لە لای زۆربەمان ڕاستیەک شاراوە بێ کە چاندنی زەیتون لە هەرێمی کوردستان و ناوچەی میزۆپۆتامیا ڕەگ و ڕیشەیەکی مێژووی قوڵی هەیە. دەگەڕێتەوە بۆ سەردەمە دێرینەکان هەر لە دارە دێرینەکانی پەرستگای لالش و ناوچەی بەعشیقەوە کە بە یەکێک لە ناوەندە گەورەکانی چاندنی زەیتون دادەندرێت، هەروەها ئەو مێژوە دێرینەی کە لە چاندنی زەیتون و بەرهەمهێنانی زەیت لە قەزای کۆیە لە دێرزەمانەوە بوونی هەیە. ڕاستیەک لە ئەنجامی ئەم پرۆژەیەدا بۆ ئێمە دەرکەوت کە دارێکی خۆڕسکی زەیتون لەسەر شاخێک لە گوندی حاجی قەڵای دەشتی کۆیە دۆزراوەتەوە تەمەنی سەرووی 1000 ساڵە بە کوالتیەک کە جیاوازە لە کوالتی زۆربەی ئەو دارانەی کە لە ئێستا لە دنیادا بەرهەم دەدەن. تاوەکو دەگاتە خاڵی وەرچەرخانی ساڵی 2007 کە تێیدا وەزارەتی کشت و کاڵی حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەیەکی سەرەتایی دەست پێ کردووە بۆ بەرفراوانکردن و دابەشکردنی نەمان بەسەر جوتیاراندا بە مەبەستی پەرەپێدانی کەرتی زەیتون. لەبەر ئەوە ڕای دەگەێنین کە زەیتون هەمیشە بەشێک بووە لە کلتور و ئابووری هەرێمی کوردستان و ناوچە گوندنشینەکانمان. لە ڕوانگەی ژینگەییەوە داری زەیتون وەک دارێکی هەمیشە سەوز ڕۆڵێکی کارا دەجێڕێت لە خۆگونجاندن لەگەڵ کەشوهەوای نیمچە وشک، پاراستنی خاک لە داماڵین و گلدانەوەی کاربۆن و هێشتنەوەی هەمە جۆری زیندەوەری بە تایبەتی لە دۆخی ئێستادا کە گۆڕانکاریەکانی کەشوهەوا کاریگەری گەورەی لەسەر عێراق و هەرێمی کوردستان دروست کردووە و مەترسی کەوتۆتە سەر ئاسایشی خۆراک لە هەموو جیهان. وەزارەتی کشت و کاڵ لە کەرتی باغداریدا لەم کابینەیە هەنگاوی گەورە و استراتیجی دەست پێ کردووە. ئەم پرۆژەیە بە شێوەیەکی پێشکەوتوو ئەو هەنگاوانەی کە دەستمان پێ کردووە لە باغداری زەیتوندا بە دامەزراوەی و بە شێوەیەکی پێشکەوتوو دادەڕێژرێتەوە. هاوشێوەی وڵاتانی پێشکەوتووی دنیا کە تیایدا ئیتالیا لە گەورەترین و بەناوبانگترین وڵاتانی بەرهەمهێنەری زەیتون و زەیتی زەیتونە. خاڵێکی تر کە ئێمە لەم پرۆژەیەدا توانیمان تەرکیزی لەسەر بکەین داتای بەرهەمهێنان و قۆناغی ئێستای کەرتی زەیتونە لە هەرێمی کوردستان کە لە ڕابردوودا ئێمە نەمانتوانیوە خاوەنی ئەم داتایە بین. وزیر چاندنی و چافکاری ناوی هەرێما کوردستان بێگەر تاالبانیە کۆ بەحسا بە تایبەتی سامانە زەیتونێ دیگە کۆ دەبێ ئێڤێنتێدا گرنگی پێهاتیە داین و کۆنسۆلێ ئیتالیاژ لەوێ دەرەیە پرۆژێکی هەڵبەشێک و ji بۆ پێشخستنا سامانە زەیتون لە هەرێما کوردستانی. بەردەفکە وەزارەتە دەرڤەیە ئیرانê ئیسماعیل بەقایی کنفرانسا ڕۆژنەماوانیە هەفتیانە هەیە بەشەکەوێ کۆ بەریانە ئاخیوی بووە ئەمێژە فەرەڤە گوێزن. سڵاو جەنابێ دکتۆر ئەم کاتت باش پرسیارەکەی من لەسەر بابەتی سەردانی دکتۆر قالیبافە بۆ عێراق بابەتی بەتایبەتی ئەو ڕووداوانەی کە لە کاتی سەردانەکەدا ڕوویدا و بەتایبەتی ناوی کەنداوی فارس من دەمێ بزان هەڵویستی ئێوە چییە لەسەر ئەو دەستەواژە چاواشەکارانە کە بەکارهێنران لە کاتی سەردانەکە و چۆن پەیوەندیەکان دەگۆڕێت. هەمووتان دەزانن کەنداوی فارس زۆر گەورەتر و بەخشەندەترە لەوەی کە بەهۆی هەندێک شەپۆلۆ یا هەندێک کەسانێک کە هەوڵەدەن لەسەر شەپۆلەکە بکەون ناوی کەنداوی فارس تووشی گۆڕانکاری بێت لە کاتێکدایە کە کەنداوی فارس ڕوبەڕووی هێرشی دەسرێژکارانەی وڵاتانی بێگانە بووەتەوە. هاوڵاتانی عێراقی
گەورەتر و ئاقڵتر لەوەی کە کاریگەری ئەو چاواشەکاریە و ئەو ناوە جوگرافیانە بکەوێتە سەریان. ئەو ناوانە بەڕاستی ناوی هاوبەشی ئێمەن و دەبێت ئەم دەسەواژانە بۆ بەهێزکردنی پەیوەندەکان بکات بێت نەوەک ئەوەی کە ببێتە هۆی جیاوازی و دوورکەوتنەوە. لەبەرەوە سیاسەتی ئێمە لەم ئاراستایە و پێم وایە پێویستە ئێمە کاری لە پیشێنەی خۆمان کە هەم بۆ ئێمە گرنگە و هەم بۆ عێراق گرنگە بەتابەتی لەم هەل و مەرجەدا کە بۆ ئێمە گرنگە دەبێت خۆمان بپارێزین لە قسە و قسەڵۆکانەی کە هەبووە لەم سەردانەدا. هەندێک ڕوونکردنەوە لەسەر تۆندکردنەوەی گەماڕەکاندا، بەڵام وەزیری گەنجینەی ئەمریکا ئەمڕۆ دەڵێت ئیدعای کردووە کە ئەم گەمارۆنانە کە بریارە بسەپێنێت زۆر تونترن و کنگرێسی ئەمریکاش لایەکی دیکەوە سەرۆکی کنگرس ڕایگەاندووە کە بە زوویی دەڕۆینە ناو قۆناغێکی گرنگەوە کە ئەویش کۆتای پێێنان بە جەنگی ئێرانە. هەڵویستی ئێوە چییە؟ چەند جار گوتم ئەگەر چاو لە مێژووی ئەم 5 دەیە بکەن سەر دێڕەکان نابێت ئێوە فریو بدات و بمان ترسێنێ. بۆ نمونە ماکسیموم فشار و ئەو پەڕی فشار یا ئەوەی کە دەڵێن گەمارۆی کەمەرشکێن، ئەمانە بەڕاستی هەموویان یەکشتن و خەڵکی ئێران و حکوومەتی ئێران دەزانێت پاشەکشە لە مافی خۆی ناکات لە هەر هەرجوو مەرجێکجا بێت چ گەمارۆ بێت چ گوشاری ئابووری بێت و هەموو سیاستانە شکستیان هێناوە و خەڵکی ئێران بەبەردەوام پێشانی داوە کە پێداگرە لە پاراستنی مافەکانی خۆی و ئەم قسە و لێدوانانە بەڕاستی ئەو چەواشە بیرکردنەوەیە کە بەرپرسانی ئەمریکا بەڕاستی و بەدەستیەوە ئەناڵن و بەکاری دەهێنن. ئەوان وایان دەزانی کە لە ڕێگەی سەربازیەوە دەیانتوانی ئێرانیەکان بە چۆکتا بێنن. بەڵام ئەبژا خەفتنا بەردەف کە وەزارەتە دەرەوەی ئیرانی ئیسماعیل باقایی بوو کۆ دەربارەی تایبەتی دو مژێران داخەوی یەک ئەف دۆر پێچێن کۆ ئیرۆ بڕیارە ئەمریکا ڕابگەینە کۆ بەسەری ئیرانیدا دەساپینە و هەروە مژارە کۆدنە بەغدای ڕوودا بوو ji بۆ سەرۆکێن پارلەمانین ئیران و عێراقێ لەسەر ناوێکیان داوێ. لە هەرێما کوردستانê ji bo xulên bihêzkirinê بۆ xwandinê pirtûkên Wezareta Perwerdeyê û pirtûkên fermî êdî bi awayekê hatine ji bîrkirin madeyên din cihêwangirtina madeyên xwendinê ku ji aliyê mamosteyan û hûndek kesan ve têne çêkirin vê yekê barê aborî ji bo malbatan giran kiriye ji ber ku nirxêwan giran e. Aylîn ku xwendekareke dibêje ku ev pirtûkên fermî yên xwandinê bikar nayîne ji bo xulên havînî û xulên bihêzkirinê ji xwe melzemeyan bikartîne bi neçarî diçe wan dikira pareyeke zor jî dide. Ji aliyê din sektora perwerdeyê bi vî awayî tûşi bazirganiyekê bûye ji ber ku parê wê zêdetir e yanî parê wan madeyên xwandinê tê diyarkirin ku hindek mamosta mafê çapkirina PDFên xwe bi $30,000 difrûşin çapxaneyan. Mamosta Gilpe behsa kêmasiyên de pirtûkan da dike pirtûkên fermî dibêje ku xwendekar ji bo famkirina mijaran zêdetir têgehiştin ji xwandinê diçin wan madeyên taybet bikartînin. هاوینێکی پڕکۆشش و وانە خوێندن بووە بۆ ئایلین. ئەو ئەمساڵ دەبێتە پۆلی 12 زانستی. ئایلین کەوانەکانی دەخوێنێت هیچ کتێبێکی لە بەردەم نابینیت. مەلزەمە شوێنی بە کتێب چۆڵ کردووە و بووە بە بارگرانیەکی دیکە. اسم قرتاسي ناڵە مەلزەمە کووە ئێستا مەزەی ئەو مامۆستایان بدێ. مەلزەمەکەی مامۆستایەکەش ئەوە نیێت و لەم قرتاسێکی بەدەستکەی دەبی ئیلا بچێ ئەو قرتاسی کە مامۆستای داینای لە بۆت. هیچی لە 6 کەمتر نەبووە
مەرزەمەی فیزیام 8 بوو مەرزەمەی کیمیام هەردوو کۆرسەکە ئەوە بە 5 بوو ئەوە بە 6 بوو کۆرسی یەکەم ئەوم ئەحیای کۆرسی دوم بە 5 کڕی ئەحیای کۆرسی یەکەمم بە 6 کڕی بیرکاریم بەدەی کرد ئەمە ئۆردەرێکە بۆ قوتابیەکی پۆلی 12 زانستی کە لە کەلار دەژیت داوای کردووە بە ئۆنلاین بۆی بەگەیاندن لێرە مەلزەمەی هەر حەوت وانەکەی بۆ بچێت هەڵبەت ئەمە مەلزەمەی هەر حەوتوانەکەی بۆی پێچراوەتەوە نرخی هەر یەکێکیان بە نزیکەی 8,000 حساب کراوە وە کۆی گشتی بەگەیاندنەوە 6,000 لەسەر ئەم قوتابیە دەکەوێت. ئێرە جیهانی مەلزەمەکانە لە زەوی تا بنمیچ لە هەر خانەیەک چاوت دەچێتە سەر ناوی دەیان مامۆستا بۆ یەک بابەت مەلزەمەی جیاوازیان چاپ کردووە. لەسەر ناونیشانی مەلزەمەکان هەر یەکە بە جۆرێک بەخۆیدا هەڵدەدا. بۆ نمونە مەلزەمەی فیزیا لە فیزیای سادە دەبینی بۆ پوختەی فیزیا تا دەگاتە ئیمپراتۆری فیزیا. ئەو ساڵ 170,000 تەڵەبەی پۆلی 12مان هەبوو بە وێژەی بە زانستی هەر 170,000 تەڵەبەکەی مەلزەمەی بەکاردێنی هەموو مامۆستایەک ئێستا مەلزەمەی دادنی وەکو مەلزەمە چکە بەڕاستی تەڵەبە ئێستا کە زیاتر پشت بە مەلزەمەی دەبەست لەبەر ئەوی مەلزەمە هەم کار ئاسانیە هەم پرسیارەکان شیکار کرایە. ئێستالی ئێوە چەند مەلزەمە هەیە؟ بەخۆی زۆر هەیە بۆ نمونە لە زیندەزانی 150-200 مەلزەمە هەیە لە کوردی زیاتر. بەشێک لە مامۆستاکان PDFی مەلزەمەکانیان بە پارەی زۆر دەفرۆشنە چاپخانەکان. بۆ بەدواداچوونانی ڕوودا و کردوویە مامۆستا هەیە 30,000 دۆلاری وەرگرتووە لە بەرامبەر فرۆشتنی PDFێک و تەواوی مافی PDFەکە بە چاپخانەیەک. مامۆستا گڵپا 10 ساڵە مامۆستای فیزیای پۆلی 12ەیە. ئەم خانمە 6 ساڵ دەبێت مەلزەمەی خۆی چاپ کردووە. پێم وایە لەبەرەوەی مەرزەمە زمانی مامۆستایە با بڵێن تێگەیشتن لە بۆ قوتابیەکە ئاسانتر بکاتن و کتێب ڕاستە سەرچاوی زانیاریە ئەمە لەگەڵ ئەوە کۆکین بەڵێ کتێب سەرچاوی زانیاریە بەڵام نەخشەی خوێندنی تێدانە باشترین شت ئەوەیە کە وەزارەتی پەروەردە پێداچنەوە بە منهەجەکەی بکاتن. نرخی مەلزەمە لە شوێنە جیاوازەکان لە 5,000ەوە هەن تاوەکو 12 و 15,000یش. مەلزەمەی وانەکانی سیستەم ئینگلیزیەکان گرانتریشن. ئەوان دەگەن بە 20,000 و 25,000 و بگرە زیاتریش. پێم سەربەس ڕوودا و هەولێر. ئەمێ بچنە شاما پایتەختە سووریە و ئافکارەمە سۆلین محەممەد بێجارێ بە مەڕایە پەیوەندی چێبوویە سۆلیندەم باش نوچەکەیە کۆ مەزلوم عەبدی و ئیلام ئەحمەد سەردانا شامێ دەکەن دەبێت دەربارەی داهێرگیری و زانیاری لە جامتەنە کەرەمکە. بەلێ جعفەر دەماتە باش پێشخۆف سەردانا ددوایە دوێ مەهێدا سەردانایەکی ئەوە بیستێ مەهێ بوو و نەهاژی 24 مەهێ ئەف سەردانا ددوایە دوێ مەهێدا و فەرمەندارە گشتی هێدن سووریا دیموکرات مەزلوم عەبدێ و بەرپرساتی لێن دەرڤەیە دەستەیە ڕێبەبەریە خۆسەر ئیلهام ئەحمەد و بەر بە شامێ vena ئەوژیش بۆ لەسکردنا بجهکردنا دۆسیایên ئینتەگراسیۆنە پەیوەندی نەباشە ji ber ku ئینتەرنێت خراپە لە شامێ ev çend cara jî me hewl da lê paşiya me zêdetir zanyariyan di boltinên da belav bikin di derbarê wê serdanê da. Me behsa rewşexwandinê li Başûrê Kurdistanê dikir û behsa ziman em her li Başûrê Kurdistanê lê li xanaqînê jî bikin ji ber ku rewşa Kurd li xanaqînê baş nîne. Di çend waran da baş nîne. Mamostayekî xanaqînê dibêje ku xelek ji bajarê wan koç dike û diçe. Gotiya ku beriya çend salan 2500 xwendekarên wan hebûn lê niha ev hejmar daketiye bû 5 xwendekaran. Kêşeya xanaqînê dibêje yek û du nîne gelek kêşe hene. Xelkê bajar dibêjin ku tenê ta xawan li vir heye ku ew li vê taxê bi tenê hiştiye xelek çûye li taxê bar kirine. Ziman û nastama û axawan jî dibin metirsiyê da ye. Welatiyekê xanaqînê eşkera kiriye ku ji sedî şêstî xelkê niha bi erebî de axivin. Her wiha xurtekî din ji her li xanaqînê dibêje eger tabloya nanxaneyekê jî bi erebî nebe sotemeniyê nadinê. Eva birgeyeke ji bernameya li gel ranca tora medya Rûdawê ku vê carî li ser xanaqînê bû.
خانقین بەس سنتەری قەزاکە بە کوردی ماوەتەوە هەر ئەوەیە نامێنێ ئەمەش نامێ هەمە کۆچەکە یاڕۆ بۆ هەولێر یاڕۆ زۆربەی زۆری خۆم مامەسام لە مەکتەبی کوردیە و مامەسانیا دەزانێ خوا ئەگەدارە کاتی کە ئێمە هاتینەوە ئەم مەدرسەی گەلمەسێرە مەدرسەی ئێمە بوو ئەم پیاوە ئەزانێت 2500 تالبمان بوو خوا ئاگادارە وەرە بە ئەمڕۆ یەکشەمەیە مدیرەکە دانیشە بڵێ چەند تەلەبەی بە 2500 بووە بە چەند خوا ئاگادارە 50 تەلەبەی تایە 2500 والله خۆ مامۆستا خۆم مامۆستام لە مەکتەبە بوو لەگەڵ 2500 مناڵی کورد بووە بە 500 ئێستا بێ بۆ بە 50 گەش کەمە لە پۆلینۆ بەس پۆلینۆی تایە لە یەک و دووەگان هەر پۆلەکان چۆڵە کەس کوردایەتی ئەم شارە بەشی کرا تەنیا ئەم شارە خاکپەرەس ئەو بەس تەوە بەس خاکە ئێمە یەکێرە ئەو دوو کەلیمە لاتنان بەس خاکەکە لە بەردەمە ڕەشانیە هەیە من مەقاومەی من بە تەنیایی لە بشارم ئەهلم لە کەلارە لەسەر ئەم خاکە ڕام کردووە لەسەر ئەم خاکەش دەرناش کوێرەمە بنم پێ یعنی سەر ڕای هەموو فشارەکان ئامادەنیت خاکی خانقین بەجێبێڵ ناڵم ئێمە تورابین ئێوە بیمام علی ئێمە خاکپەرەسین عربەکان لە دەهاتەکانەوە هاتن حتا نیوەڕوو عرب دەبینی دوای نیوەڕۆ یەک عرب لە ناو شانە خانەقینە نایێت ئێستا خانەقی لە 160 عربی قساکات ئێستا خانەکان وکالی نەوتیان هەیە ئەڵێ تاپلۆی دوکانەکانت بە زمانی عربی نەبێ من بۆم نییە سەرفی بەشی نەوتەکەت بۆت بکەم ئەمەش هەیە خانەقین بۆ تۆ چییە؟ بۆ خانەقی من باشێکە لەسەر ئەم ئەرزە دڵ و ڕوحم و هەناسمە هەندێک کەس ئەڵێ خانەقین گەرمە بەڵام من ئەڵێم خانەقین پێشوازی و خوڵقەکەیان گەرمە ئێمەش هەمیشە کوردبوومان لەسەرەوەی هەموو شتێکە هەر لە خانەقینێ ژبلی مەترسیە گۆرتنا دەموگرافیە کێمبوونا کورد مەترسی لەسەر زمانی کوردیژی هەیە تەنێ چەند تابلوویان دکاناندنەوە بازارێدا بۆ کوردینەیەندن هەموو بە عەربی هاتنە نویساندن هەر دە پرۆگراما دیگەر ڕەنجە ڕوودا بێدا کۆ ڕەنسەنگاوی سەرداناوی باژاری کردبوو ئەمێ ببینن کۆ پڕانیاوان تابلوێن کۆلیڤێ دەرینە بە عەربینە خەڵک ژی ژڤێکێ ناڕازیە دەبێژە و بەڕاستی مەترسیە لەسەر زمانش ئەمەینە خۆریە چەند بەر چایەمەیە چی هەیە؟ چای هەی بۆ نووسیوتە شایی ئیسردی کورد دەڵێ شایی یا کورد دەڵێ چای ها؟ ئەڵێ چای ئەی خانەقینە خۆشەوانی چای بۆ خۆی دیوانی چای وەڵاو خۆی حەجەکەی من بەس زۆربەی تابلۆکان هەستەکی شارێکی کوردی ئێستەیە ها؟ زۆربەی بۆسە کتابی عەربی پێو ناخۆش نییە؟ ئەی چۆن خانەقینی هەمووی ئێژن خانەقین دڵمانە ڕۆحمانە ئەی چۆن ئەی خانەقین زمانە هەرە بەخۆ وانە؟ هەرە وەڵە مریشکی برژاوتان هەیە؟ ئەی مریشک برشاوە یان دجاج مەشویتان هەیە بەس مەشویەوە لە ماڵەوە کورد دەڵێ چی لە خانەقین بە دجاج مەشوی ئەی مریشکە مامرە ئەڵێ مامری برژاو مامر برشایە ئەی بۆچی تۆ نووسیتە دجاج مەشوی آخر لێرە هەمووی عەرەبەتیان لەمان ئەی خۆ کورد کوردەکە کەمە کوردێکیان لێرە کەمە کوردی ناو خانەقین کەمە هەمووی تا عەرەبن ئەسڵ و باوک و باپیرم عشیرەتی ئەرکەوازیم خەڵکی ئەم شارم خەڵکەکەم بنەبینی ئەو بن بە غەریبە زانێت ینی بێزارتانەکەن بە هەموو جۆرە بێزارەکە زین چۆنە بێزارەکە قسەکەی خۆتە تعریبکردنە خانەقین لە دوای 16 ئۆکتۆبر بێزار بن و بەجێ بێڵن جێ بێڵن بەڵامی مەجێ نایڵێن سی و چۆنە ڕێزی ئافرین بە کوردی نووسیوتە نانەوەخانەی گەن طبعا نانەوەک شارێکەمان کوردە هەمووی کورد زۆربەی نانەوەخانەکان نووسیوانە مەخبەس والله ما حزمان ليه حزمان ليه بناوس آماده نیت بنووسی بە عەرەبی بەتەنیا بە عەرەبی بە عەرەبیش بنووسی قەینا بەڵام کوردی نانووسە کوردی و عەرەبی نووسێ من کێشەی نییە لەم شارە ئەرهاب و بەدبەختی و تەرهیل کوردستان ئاگریاندا چەند ساڵ ئەوە لە بیدان چی لەسەر زمانی کوردی بوو لەسەر جلی کوردی بوو ئێستا ئەمانە هەمووی دوکانی کوردن ئەویان نووسرا و فرۆژگای برادەران بەڵام ئەوانی ترەمووی بە عەربی نووسیوەتی لەو ناخۆش نییە زۆر پێم ناخۆش بەس زمان زۆر گرنگەوە نیە زۆر گرنگە تۆزی خەڵخانەکە لە زمانی چیەڵێ بە خانەقینی بە خانەقینەکان تا گرنگی بە زمانەکە بن حەزەکەم بگەڕن بۆ زمانی خۆمان بانەوەرای زوانەکەی خۆمان بانەوەرای کەلتور خۆمان هەروەک خانەقی چۆن ئەو قوتوانە نووسنەی لە قانەقی بنووسنەوە عەربی و نەنووسنەوە کوردی بنووسنەی باوە عەربیشەوە بنووسنەی بەس بۆ شتێ بچووکتر لە خوارەوە ئێستا ئەوە نووسیوەتی میوە و
خرما فرۆشی لە تەنیشتەوە نووسەتی فواكه تمور ئەوە نووسەتی هەڤاڵ ئەوەی تەنیشتی نووسەتی عالم العطور للعطور الفرنسية والسويسرية المركزة جملة ومفرد يبو شيكي كردي تانية خرابنيا أخو جاران نسايا لا قطع عقل بيشاب كاتي جناب خمان يلتون بالريوة أو ناوانا سراوة لباجار سليمانية ببريارة لجنة راكنا زيدگاويان همو كرسيين كو لسر جادية سهولكا هاتبون دانين هاتنا راكرد اف جاده جه هری قربالغ ناف باجار سليمانية بتايبتي دمن شويدا خلقك زور بتايبتي گنج دچن لوي جاده روز دنين و دمن خوا درباز دکن لسر وی جاده گل کاسبکار هنه ین کو دکانین وان هنه خوارنگه وان هنه چایخانه هنه او جهن وها کاسبیلی هنه ها جهن نرازیتیا وان کاسبکارن و جهن نرازیتیا خلقی اشی جبر کود بیشن اف کرسی هاتن راکرن جهنینه کو خلق لی برونت اف یکا دبا سادم کو خلق کمتر سردان اوی جاده بکه و یانجی رونه لکو داره حتی کو نانه که بخوا اول دبا سادم کو کاسبکارن لوی داره ضرری بکن و خلق جی بخوا نراحت دبا هر بیان راوسته جهد بی هبا جبر رو نشترین داخوازه دکن کو جاره کدن کرسیان لجاده ساولکه بهتن دانین والله زور ما بينا قوش يعني حزقين كوسكان دانته وبراسيم خلقه وتا هميوتا هرمي ببيو يعني نتا خوري لفا خوري بكلنا بخو هذا بيا ما خوشه كوسكان دانته او باشتري رأيته شو والله من البركاس بقام بيا مخوشتري بازارين باشتري بو يعني روجا باي صاص اللي بفروش تاع سلام باي بسمن زافروش امي عربانا قال دبرو بيم ناقش يجان خو ما كشماني شو اسمه شو نيزر بحكم ويكي اساس ولا كبو بشونيكي شعبي وهمو جورا كسيك بدولمن وبهجار وبخلقي بلدار وبخلقي بيبلو بهمو هاولاتيان بفرمانبران رؤى كان يرا يعني لابرني كرسيكان ولابرني او فوزاي كليره هبو شتكي باشا بلام اگر ريخري باشتريكا بنمنا اگر چایخانه 100 كرسي دانا بي ويكري ب 20 كرسي اما باشتريكا چونکە بمانێ و نەمانەوێت لە هەموو شوێنێکە شوێنی شعبی هەیە بە نمونێسا لە پایتەختی هەرێمی کوردستان لە هەولێر ئیسکانمان هەیە لەگەڵ لابردنی کورسەکانە نۆژەنکردنەوەیکی بۆ بکرێت جادەکە بۆ نمونە شەقامێکی جوان بێ هەر بۆ پیادەڕەوی بێ قەینا بەڵام تۆ کە کورسەکانە لابردووە سەدان گەنج هەیە لێرە ڕستقی تەنها لەسەر ئەو بۆ نمونە ئەو چاخانەیان ئەو لە فەخانەیە کە لێرە دایناوە یان ئەتوانی چۆنەڵی ڕێڕێک بۆ ڕۆشتنەکەدا دیاری بکەیت و بڵێ لێرە دانیشن یان هەر بەجارێک هەمووی لابەری چونکە ئەمە ئێستا من خۆم بێم بۆ سەوڵەکە بە پێوە نەچاخورێ نە لە فاخورێ ناتوانی ساحەتی خۆ وەرگری کاتێک زیحەمە بێ کە کاتێک کورسەکان زۆر دەبێ هەم مەسافی دووە سارەکەمە وەسێت و ئیزدیحەمێکی زۆر بێ پێشیشەوە ئەی ئێستا ئەم چەند ڕۆژەکە لابراوە خۆت وەزە چۆنە ئێستا بەم بۆ شوازە خراب نییە بە دڵمە بەڵام لێرە بەشی کورسیی کەم دانرێ نەک زۆر بێ زادێ ڕەوی کرێ بەڵام بەشی کەم دادرێ زۆر باش خۆم دانیشتوی کەرکووکەم ئاوا جومعان و کاتب بۆنەوە شتەکان دین بۆ سلێمانی بەڕاستیم مێز و کورسیانەی لێرەیە سیمەیە جوانی بەخشیوە بە شارەکە لەگەڵەوەشا چینی هەژاری سوادەی لێکە ئەوانی کە لەسەر ئەوانی مێزدانیان و خەریکە و ئیشانن بۆنە لەسەر مێز و شت سەداسەد داهاتەوەیان نییە بڕۆن دوکان بگرن بە بکرێکی خەیاڵی هەم سیمەیەکی جوان بە شارەکە بەخشێ و هەموو کوردەکان لە یەک شوێن خڕەکاتەوە لەوەی بەس شوێن ڕاقی هەبێ بەڕاستی جا تێتی چینی ئەوەیە کولی تاو کردووە تێتی مەکتەبی تاو کردووە تێتی چین هەژارە لباجار قامشلو روجاوای کردستان جبو روبروبونا و گمارو و گلیش کودنا و باجار نا بلاف دبا و زیده دبا کمپینه که دست بکریه کمپین ناوه و قامشلو باجار باقجیه دوه کمپینه دا لحمو تاخان همو تاخ و جاده ان لخوا دگرم خلک باجار دشت دیگر سازی جنگ دوست و جنگ پاریس و هر وها دیگر خلک خواجهی همو به هفرا دچن به دلخوازی و به خوابخشی کار دکن سرپرشت به کمپینه جی لیندا سلیمانه دبیجه کو حجمارا خلکی رونشبان باجار قامشلو زیده بویه جبر به که گمارا که زیده تر جی کم دبه جبو به که وانداز به کمپینه خواکریه و کار دکن کو قامشلو باجارا که خوشک و باقش به لباجار قامشلوی روجاوای کردستانی لجیر دروشما قامشلو باجار پاقجیه کامپینه که پاقجیه دست بکریه
بباشداربوونا خەلکێ سازی و دەستگەهێن خۆجیهی ئەف کامپانیا هەموو تاخوجادەیان لە خۆ دەگرە. للأسف بالفترة الأخيرة مخابن داما داويدا قليش وزبل باما پربويا ام نظانن قالو افكي ماسي جشارة داريه يان جبر خلقه كي زيدا يكو باجر بجهبونا ما دست بكامبانيا خواكريا و دست حتى باجر ببا باقشترين و بدوترين باجر لنافچيه الگۆری سەرپرشتیاران ئەف کامپانیا لەسەر سێ قۆناغان تێکردن. قۆناغا یەکەم باقشکردنا تاخوجادەیان سێ هەفتەیان بەردەوام دکە. شفنا على وسائل التواصل الاجتماعي ما لسر سايت الميديا جواكي بهيسكو كامبانيا كا باقجي يا گشتي هيا من پیوندی به گروه قامشلو بازار اوین و آشتی کر دا کد کامپانیای دا بشتار ببین. گروه ما بخوا هر دم به چالاکی مروی کامپانیای آلیکاری و واکسین کردن راد به. آرمان جامعه بخوا گهراندن و باش کردن رفتار جواکیه. ئەف کامپانیا جعالیە ڕێڤەبەریان ناوچەیە جرۆژە سێزدێ تەباخێڤە بە ئالیکاریە تیما گۆهەراندنا ڕەفتارە جڤاکی یا سەر بسازیە شامل خێرڤە گۆهەڤبەشە یۆنسێڤەیە لەگەل پلاتفۆرمە قامشتۆ باژارێ ئاشتیە وە لە هەفکردنێ برێڤە دچە لۆڵۆخان ڕووداو ببینم عمري من نحصل بو أتشو جندي وأسباب بيرا خب تنبون قلت من أزنة ديكاتما تجارة أو روش أجبرناك ئەمفالی بادینان پرسە و کۆستی هاوبەشی بۆ ئاین و نەتەوە جیاوازەکانی کوردستان دروست کرد. أنفال عام بو هەمی ئەدیانە و توێ بوو خوینێمە ئەم وەکی ئاشووری مەسیحی وەکی کورد تێکەل بوو ئیبراهیم مدرسة قلت كده قبابنينا أزدابتني رابو قالك أبو من يانا خشبو بو بهليني بيشمري شورش وقولوني زاروك شش هفي هش الشيخ وملي دايكيا تقل دايكي هاتا الفرق كنت تقول لكم دا بساخي شهيد كده بوتشي من دقوة بخونا ديتي بوتشي من براد خونا ديتي سڵاوتان لێبێ من سەنگەر عەبدوڕەحمانم ڕاستی لە زانیاری وردەوە دەست پێەکات کاژێر 12 لەگەڵ سەنگەر عەبدوڕەحمان بووکەخان لەکوێیە؟ با بیبینین دەزانێ خواردن دروست بکات؟ برنجی جیهان خواردنی ئەمڕۆی عزیز و خۆشەویستان لە تامەکەی بێخەم بە بەخۆشی خزم و دۆستان في بولتنان وشان جوارا بيش كشتك لتركيا إيريشا كدن دجي كاركرين كرد هاتا كرين هجمارا كاركران جمردين وچوبونا باجار دوزجاي تركيا لور گفا کشتن و درخستن الوان هاتا کرن دم پارتی راگهاند او دقا به ناو آخافتنا ناوبرا عبدالله اوجالان و شانده که سرکردین پککل امرالی هاتیا بلاف کرن هاتیا دستکاری کرن جبو تکدانا پیواجویه لیرد ناکه که شانده که بلند جقندی لیوچوی امرالیه ل پایتخت عراق لبغداد خوپیشاندان در چوین زانینگه و پیمانگه و خودی باورنامه بلند در باسی روژا دویم بو ایرو پفچون دناوبرا وانو هیزن امنی دادر کد
سروکارکان ارتش پاکستان عاصم منیر چو تهران او دیارترین ناوبنکار دانستاندرین ده ناوبرا ایران و آمریکا دایه وزیر دروی عمان جی سبه ده سردان تهران بکه وزارت دروی سوریه پشتراس کرد که شاندک وانیا بلند به سروکاتی وزیر درو اسعد شیبانی روژا یک شمل اردنه میگه شاندک بلند اسرائیل جویایه هجمارک کارکرین کرد جه مردین باکوری کردستان و با کارکریه 13 ساعتان ری چوبون حتی که گشتن باجار دوزجای ترکیه لوی داره راستی ایریشی هاتنه پشتی ایریشا زنگل داگه ایریشا کدنجی به همان آوایی لنافچه جمایر گمشووا یلن سر به نافچه دوزجه سر به پارێزگا دۆزەیە ترکیە قەومیە لە گوری زانیاریان دەماکۆ ماڵباتێکە کورد چۆیە لە حەوشێ ڕونشتنە ماڵێکە بشخۆرە ماڵێک گرتنە بکرێ کارکەرن لە حەوشێ ڕونشت بوون گرۆپێکە خەلکێ وێ ناوچەیە ماڵەوان دۆرپێچ کردبوون کەسێکی وان وەکە دەدیمەنەشدا خویا بکە کێرکێک دەدەستە ویدایە گەفێ لەوێ ماڵباتە کورد دخوا وێ کۆمە ji malbata Kurd xwastina ku ji vir derkevin. Weke Zungul dagê. Dozce jî bajareke ku salane hejmareke zêde ya karkerên Kurd ji Bakurê Kurdistanê ve ji bo derbazkirina debara jiyana xwe bi destxistina pereyekê diçine vî bajarî ji bo karkeriya werzane. Di derbarê vê bûyerê da parêzgariya Dozceyê daxuyaniyek belav kiriye. Di daxuyaniyê da dibêje. Ev bûyer ne li dijî tin nasnameyan e. Lê bûyereke takekesiye. Her wiha lê gorî daxuyaniyê ev kesê ku kêrik di destê wî da bûye û gev xwarine piştî dadgekirinê hatiye girtin. Parlamenterê Dem Partiyê yê Koca Eliyê Omer Faruk Gergerîoglu di derbarê bûyerê da ji rûdawê re ragihand. Ev divê bûyerê ji nizîk ve bişopînin. Dê ji bo rêgirtina li êrişên dijî karkerên Kurd nameyekî bidin Parlemana Tirkiye. Wezîrê Dadeyê Tirkiye Akin Gürlek ragihand ku li ser êrişa li dijî karkerên Kurd li parêzgeha Zungul dagê lê pirsîna dadweriyê dest pê kiriye. Wezîrê Dadeyê Tirkiye dibêje ku ji bo tespîtkirina hûrgiliyên êrişa li ser karkerên Şernixî lê pirsîna wan dest pê kiriye. Van karkeran ku ji bo komkirina findiqan çûbûne bajarê Alaplî yê parêzgeha Zungul dagê ji aliyê grûpekê ve rastî êrişa bikeviran hatibûn. Gürlek dest nîşan kiriye ku dozgeriya giştî bi hûrgilî ve lêkolînan dike. Rêkarên pêwîst ji wan girtine berxwe. Hişyarî da welatiyan ku li ser torên civakî bi peyamên xirab nebin sedema provogasyonan û alozkirinan. Dibêje ku giring e bûyereke wiha ku bi takekesî bi nav dike nebe sedema têkdana aramiya civakê. Wezîrê Dadeyê Tirkiye tekez kir ku parastina maf û ewlehiya hemû welatiyan dibin garantiya dewletê da ye. Tawanbar dê li gorî yasayê bêne sizadan. Lêjneya çavderî û destnîşankirinê ya Tirkiye ku di çarçoveya yasaya pêvajoya çareseriyê de hatiye damezrandin dê îro civîna xwe ya yekim saz bike. Berpirsê nivîsîngeha Rûdawê li Enqerê Şewket Herkî dê dawîn zanyariyan li ser vê civînê bide. Me Şewket dem baş em bizanibin ev civîne saet çandê dest pê dike û bi qasî tu bizanî dê yekim civîna wan behsa çi bê dekirin? بله دنباش جعفر سعاسي يا جيفينا في لجنة كوافا يكم لجنة بشتي ياسات يا بسنت كرن تي دامزراندن دو لجنة دي بينا درست كرن يك جوان لجنة كا حكومية دولتية كواتية دامزراندن بيك هاتية جي زيدتر وزارتان وزارة كارنوخو وزارة دادي وزارة برواني سكرتاريا دستيا نشتماني لجنة دستيا نشتماني سكرتاريا سركوماري جخوالي سركاتيا ويجي علي كاري سرکومار ترکیه جودت یلماز دکه یکم لجنهات دامزاندن رو یکم جیوینا خو صحسی
انجام داده دی یکم جوین ده زیدتر ده نقشاره یا وی کمیسیونه وی لجنه و هر وا کمیسیونین وی دی بینه دست نشان کرن جبر کو لجنه و که سیوانه که لجیر وی لجنه هنده کمیسیون دی بینه درست کرن هر یک جوانجی دی خودی ارکو ده سلاتک به پامو پروسه چاودری نرخاندن وی دی جالی وان کمیسیونان و بینه شوپاندن تشتیلی را هری گرینگ و کو چند روزه کن هم شان دادن پارتیا امرالی جی بحث که همجی مدیا جی بحث که کو ریبری پکه که عبدالله جلان جی دی وک اندام که یک جوان کمیسیونان بیته قبول کردن دی چه به فرمی راست راست وک اندام کمیسیونه به چه کمیسیونه که به کو تنه هف آهنگی دیگه امرالیه که هر کو دستلات و او بله داوی استاتیو جلان جی کاری وی دو پروسه دی دی بدست یک جوان کمیسیونان بیت مشان گلک گرینگه جبر کو نقاش شکل پشتوی مسئله یا جعفر نقاش هم استاتیو شواز کارکردن اوجالان یاد پروسه ده به که ایدی کارکردن اوجالان یاد پروسه ده جی دیگه فرمیاته که دیگه رسمیاته که چه کمیسیون سردان امرالیه بکه و که اندام کمیسیون به یا جی نبه ایدی جبر کو فرمیات دندک حساسیتن لی با آوایی که پراکتیکی اوجالان دیدن وان کمیسیونان ده کار بکه دستلات دوی اون کو چاودریا پروسه بکه راپور آماده بکه اگر پیویز بکه پارلمنت توی آگاه دار بکه لسر روشه و حتی اگر پیویز به پارتی سیاسی جا آگاه دار بکه راپور خو پیشکشیوان بکه پیشکشی لجنه گشتیا پارلمنت توی بکه هر وها بشوه که گشتی چاودریا وی پروسه بکه راپوران آماده بکه بلیارن نه قانونی نه و نه قانون نه یاسانه لی و که شیرتن و که پیش نیازن داویه راپور دید جالی لجنه اولکاری نشتمانی مگکای و بین پسند کردن و در روزنامه فرمید جی بین بلاو کردن پشتی به قناق ایدی یاسا به تمامی تبجیه کردن ایدی گری لایم پکی که دست به وگر دکن و او چاکرین و ترفورمین ده یاسا این فاز دهاتی نکردن ایدی به تمامی دکونه مریت با هوایی کی لجنه کدیش دی بیت دامزرانده جعفر اوجی دی جهفده کسان پیکت او لجنه که حکومی زیدتر لجنه که یاسا وات سیاسیه لپارلمنت و دیویت دامزاندن اندام پارلمنت و پارتی سیاسی دی اندام خوب دن وی لجنه حتی نه کارج بو وی لجنه دست پینه کریه لی قاسی که هم دزانن یکی ماه پیشیامه که دی پارلمنت و دست بکار بکه یک سروک پارلمنت و نومان کرتولمش که دی سروکاتیا وی لجنه جی بکه دی بانک الپارتی سیاسی آلین سیاسی بکه که اندام خود دست نشان بکه جبلی ای پارتی اجنو رفاه حتی نه پارتی دی دیاره که آمادن یک یعنی اندام خوب دنه وی لجنه دیده لگوری کرسی هر پارتی چند اندام بر بکون دی چند کیجان پارتی بنا ندیاره حتی نه لجنه که دیجی دل پارلمنت توی بیته درست کردن صحت سیه یکم جوینه و که ما گفت زیادتر دی نقشاره و ارکو دستلات و شواز کار کردن و لجنه و هر وا کمیسیون وی دی بینه دیار کردن عالیه کی آلیه که حکومیه و تا بروکراسی دنافده هیا وزارت داده وزارت کار نافخوی و سکرتری سرکماریه آلیه که دی سربازیه یه وی کمیسیونش برکو هم دزگه استخبارات هم وزارت باروانی همجی بروکراسی اولکاریه دوی کمیسیون ده جی دیگرش بروی چنده گلک گرینگه راپورن وی گلک گرینگه دی حکومت دی بریار خود درباره وی پروسه دل گوریوان راپوران بده راست و که مگو نابنه یاسا دی ببینه نقشاره یک جبود جی کردن وی یاسا عمل بنده بن جعفر ساعت سه دماکو جوین دست بکر رنگ زیده تر آگاهی بگهنه بردسته من کم زیده و که قناغ پراکتیزه کردن وی یاساییه دی هم بحثا وی کتکن کانه او یاسایه دی چوا بکوه مریت دی چوا بیت پراکتیزه کردن چوا دی کار پی بیکردن او جی همو آماده کارین وی کنه درست کردن وان لجنه وان کمیسیونات دی چارچوه وی یاسایه دی تینه کردن هجمار 7595 هجمار وی یاسایه که وکه یاسایه آشتی یعنی یاسایه خورد کردن هف گرتنا جواکی یعنی وکه یاسایه چارچوه گلک نوین جوده هنه دنا مدیه دلی یاسایه هجمار 7595 دی چارچوه وی یاسایه دی جیدی هم دی روز کمیسیون و لجنه نو بینن هم دی پارلمنت هم در وی پارلمنتوی جان قریبت مرموز پاس بو زانیاریند دم پارتی داخوانی که فرمی بلاف کرده داده بیجه
او دقن وکا ناوروکا آخافتنا حجمارا کسر کردین پکاکی و عبدالله اوجالان لإمرالی هاتیا بلاف کرن دقو گرتنامه راستنین و هاتنا دستکاری کرن. افداخوانی جی پشتی وی که هاتا بلاف کرن که دقا که نویسکی یا 44 روپل ده تو رنجواکی دا بلاف بونه. تی گوتن که ناوروکا آخافتنا که ده ناورا عبدالله اوجالان و شانده که بلند یا پکاکی که لإمرالی هاتیا کرن. لگوری وان نوتن که هاتنا بلاف کرن. مها شباتا ای سال شانده که پکاکی جه قندیلی و برنه بو گراوا امرالیه. شوکه جه لجم عبدالله اوجالان مانه. دیالوگه که دور و دریج دناوبر وان اوجالان ده هاتیه کرن. لگوری و ایدئایه شانده پکاکی کوچوی امرالیه اف کسن. دوران کالکان، صبری اوک، هلین امید، راپرین و بشار. او به ساعتان به اوجالان را رون نشتنه به آمادابونا برپرسکی ترکیه بحثا گلگ مجاران کرنه. دقاوی دیالوگی جه 44 روپلن. اوجالان پینگا و 15 تباخه به شاش ددزانین و دبیجه. جسادی نوحت شوازا چالاکی 15 تباخه نه او شواز بو کووی دانی بو. جسادی نوحت و 5 و چالاکی جی لدر وی کنترول آوی بو. جدوران کالکان را گوتیه. دبکو 15 تباخه نهات باکرن چه نبویا. و روشه ری لبر شکست و وندهیان وکر. دری لبر تکچونا به تواهی وکر. ری لبر چیبونا شوازه که گریلا گرت. اوجالان ده همان دمیداد بیجه که دوران کالکان خودی فداکاریه که وکه درویشانه. لی نکاری بو شوازه من یا سیاست ناس بکه و شروع بکه یانجی فهم بکه. عبدالله اوجالان هر وحاج صبری اوکرا جی گوتیه تو ندزانی چوا بجی نه چوا شر بکی. اوجالان جوان عاجز دبه. چما چالاکیا تو ساشه کرنه. او چالاکی و ایریشا که پشتی راگهاندنا پیواجوها چارسریه لسر سازیا پیشا سازیا سربازیا ترکیه لانقری هاتا کرن که به دمه پکه که به فرمی برپرساتیا و ایریش گرفته سرخواه. ده درباره پیواجو اداجی عبدالله اوجالان دبیجه تنه از دکارم پیواجو انتگراسیون بریوه ببن. گلک بحث و گلک سرپیهاتی ین تا که کسی جی دوی دقیق ده هنه که هاتیه بلاف کرن وکه ایدعا که اف دقیق گوتنا دنافبر اوجالان وان سرکدین پکه کنه. و جا دم پارتیه ده درباره و یکی دا داخوین یک دایه. شانده دم پارتیه یا امرالی راگهاند بلاف کرنا وان دقان هولین تگدانا پینگاوین اوجالان و پیواجوه نه. دا خواست کرد که کس گرینگی نده وان زانیاریان جبر که بیبنگه هن. لرات نکر که شانده پکه که سردانا امرالی کریه به اوجالان را رونشتیه. چافکانیا که دیپلماتیک لوزارت درباره سوریه ج آژانس فرمی آبی ولاتی را اشکرا کریه که شانده که بلند یا سوریه به سروکاتیا وزیر درباره از الشیبانی روژا یک شمه و تا دو لأردن دیگه شانده که بلند یا اسرائیل جویایه. او جوین به ناوانکاری آمریکا هاتیه کرن و که به چافکانیا سوریه گوتیه به آرمانجا کم کرن آلوزیان و پشتگیری آرامی لسوریه و نافچه هاتیه لدار خستن. ده وی هفدیتنی دا سروکین استخبارات گشتی و سربازی سوریه جی آماده بونه. گفتگو لسر دانینا مکانیزمین راوستاندنا ایریشن اسرائیل و گرتن و به سردا گرتنا ولاتیان ده ناوا سوریه دا هاتیه کرن. بریاره که مظلوم عبدی و الهام احمد سردانا شامه بکن و نوچه که بلازن نوچه که نویه کام بزانه بن زانیاری هرگلی چه ندوی درباره ده هفکارم از سولید محمد بیج شامه و به من رابه سولیندن باش کامندک زیادتر بحثا به نوچه جمع رابه که مظلوم عبدی و الهام احمد دیکنگی بچنه شامه جبو چما بسته که بچن سولین دم باش ج شامه و تو مرای هم بزانه بن درباره به نوچه که بیجه مظلوم عبدی و الهام احمد سردان شامه بکن اگر زانیاریاتش مرا بیش کشه انترنتی هیا دنگ
ناگه هفکارا مالوی داری پاشه میزانیاریان بدن. شغل پی هف شاندن سربازی و دیپلماتیک دشنه تهران پایتخت ایرانیه یا ایران جبروان آلوزین کل نافچه هنه جبرکو ایرو مجارکه گرین که یافجر راگهاندنا شر آبوری آمریکای لگل ایران اکو ایرو دی دست بکه. فرمانده ارتش پاکستان کو سروگ ارکان ولاتی جی جنرال عاصم منیر به مبستا هفدیتنا لگل رایدارن پلا بلندین ایران گشت پایتخت ایران تهرانه. ده چاوره کرن کو او دیگل برپرسن بلندین ایران بجوه. هوا هنگین دواری اولهی و سربازی دا و دربار سینور دناوبر پاکستان و ایران اجرا بدنخینه لی جعالی دن او ناوبنکار سرکی دناوبر آمریکا و ایران دایج. بردف که وزارت در و یا ایران اسماعیل بقایی اشکرا کرد که وزیر در و یا عمان بدر البوسعیدی جی دست به سشم سردان تهران بکه. بریاره که البوسعیدی لگل وزیر در و یا ایران عباس عراقچی بجوه داکو لسر مجارن دوالی و هر وها پیشهات نافچه باخوند. بقایی دست نشانگیری کو اف سردان وزیر در و یا عمان در چارچوبه خودکردن پیوندی ناوبر تهران و مسقط دانه و بردوامی مشاورین سیاسی درباره پیوندی ناوبر واند و ولاتان و روشا نافچه ده به تایبتی درباره تنگا و هرمز ده که گفتگو یک در ناوبر ایران و عمان ده هیا جبو چوانیا بر برنا تنگا و هرمز تبی که دگوتن رکفتن جهاتیا کردن تنی مایا را بگهینن لی در دورا 2 هفته در باز بون و رکفتن هر نهات راگهاندن. ایرو امریکا ده شر خوی آبوری دیگر ایران را بگهینه و دست بکه وزیر خزینه امریکای سکوت بسنت اف کمپینا نو بکه دی دای یا آبوری و تا روژا ایرش برن مازن ده ایرشا لدجی نیاره که دای زانین. وزیر خزینه امریکای بالکشانده سر مجارکی که یکم جاره وها به اشکرا برپرسه که بلندی امریکای بیجه. بسنت گوت اگر ایران ده برسا و وان گواشن آبوری دا چه ایریشی هزن امریکا بکه چه ایریشی ولاتین کنداوی بکه او ده یکسر برسا و که سربازی بدن. ده بجه دونالد ترامپ جبو برسا و که وها تنجی قد دو دل نابه. بریاره که وزیر خزینه امریکای سکوت بسنت سر سبا ایرو بدما واشنطن که دبا پشتی نیورو بدما حولیره در کنفرانس اگر روزنامه‌وانی دا کمپینا تندترین جزاین آبوری در دیرو که دا لدجه ایران را بگهینه. بسن لسرناو اداره دونالد ترامپ داخل همو ولاتن هفت پیمان و ولاتن دنیان جهانه کرد که پیوندین خواهین بازرگانی دگل ایران ببرن نخواده راستی سزاین گرانین آمریکای ببن. سکوت بسنت ده گوتاره که دا جبو روزنامه فاینانشل تایمز دیارکریه که آرمان جوان هلوشاندن آبوریا ایرانیه دا که دا قادا ناو دولتی دا ایران بتنه بمینه و ایزوله ببه. هر وحه سرو که امریکا دونالد ترامپ جی بری بی دا تو راجواکی ترس سوشیال دا هشیاری دا بو هر ولاته که آلیکاریا ایرانی بکه. ده بیجه هر ولاته آلیکار ایرانی بکه که ایران خواهج دور پیچن وان وردزه ده روبروی سزاین دارایی گران آمریکای ببن. دونالد ترامپ افغانا خانوشی و که شر آبوری بیوینه بنافکریه. جالیدن سپای پاسدارن ایران دبیجه که ایران خودی ازمون و خودی رین تایبته دا که لهمبری شر آبوری راوسته پیوندین خواهد دگل ولاتان بردوام بکه. بردف که سپای پاسدارن ایران دبیجه که داخویانین دونالد ترامپ ین لسر شر آبوری دان پیدا نکن راست راست یا شکست آمریکای ده میدان شر دایه. دوی نافبری دا پسپورین آبوری و سیاسی جبالی دکشینن سر شیانین ایرانه ین جبو تکدان آرامی نافچه. سروک استراتژیا کلوپلین جهانی لبانکا شاهانه کانادای RBC حلیم کروفت دبیجه که هینا نزلاله که اف گواشن زیده در رفتار تهران بگوهرن یا نه ایران حتی نهاج دکاره ایریش کشتیان تنگا و هرمز بکه ضرر بگهینه جیرخانه انرژی لروشالات ناوین.
لە سلێمانیە کەمپینەکەیە کەمپینە نیشتیمانی ji بۆ پاراستنا ئاڵا کوردستانی و نوکردنا ئاڵایên کوردستانê ku ev jê ji aliyê Kurdistan Foundation ve hatiye rêkxistin niha koma çalakiyan birêve diçe li Silêmaniyê em dibînin niha birgeyekiya mûzîkê û strodan tê pêşkêşkirin. Ava jî ew strana Kurdim ji aliyê vê grupê ve kota pêşkêşkirin ev strana xwe bi navûdeng e ku ji aliyê du hunermendê diyariyên Kurd ve hatiye kirin ev jî Gara û Eyûb Elî ne ji xwe her kes dizane ev stran li vê derê careke din hate gotin ji bo ku ala Kurdistanê parastî be û alên Kurdistanê ku li ser her cihekê hatine heldan bêne nûkirin. Em biçin Bexdayê li paytexta Iraqê xwepêşandana derçûyên zanîngehan û peymangeha Xwedî bawernameyên bilind derbasê roja duyem bû. Xwepêşanderan îro hewildan ku bi zorê derbasî nava avahiya Wezareta Darayî ya Iraqê bibin da ku daxwaza mafên xwe yên damezrandinê bikin. Lê di navbera wan û hêzên emnî de aloziyek derket. Nûşeganê Rûdawê Ziyad İsmaîl li cihê Bûyerê bû vê ragihand ku di navbera xwepêşander û hêzên ewlehiyê de alozî derket. Hêzên ewlehiyê ji bo rêgirtina li derçûyên ku dixwastin biçine navabê wezaretê de rêbigire tedbîrên xwe yên tund bergirtibûn. Ev xwepêşandan piştî vê yekîtê ku daxwazên wan kesan ji bo bi destxistina derfetên kar di nava saziyên dewletê de heta niha nehatiye cêbicî kirin. Wezîra Çandiniya Herêma Kurdistanê niha daxive em ê beşeke vê ئەخافتنا بێگەر تاالبانیش بەڕەبەتی پەروەردەکردنی زەیتون و لە چۆنیەتی بەرەمهێنان و بە پیشەسازیکردن و خستنە سەر سفرە و خوانەکانی لە هەرێمی کوردستان و بتوانین لە ئایندە بیکەینە بڕاندێک کە بتوانێت ڕکابەری هەموو ئەو بەرهەمە هاوردانە بکات کە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا هەن. بەڕێزان ئەمڕۆ خۆشحاڵم کە لەم ئیڤێنتە کۆتاییە گرنگەی پرۆژەی کۆریزدا لە خزمەتتان دایم. پرۆژەیە کە بە ئامانجی بەهێزکردنی ناوچە گوونشینەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی پەرەپێدانی بەردەوامی زنجیرە بەهای زەیتی زەیتون کە لەلایەن وەزارەتی دەرەوە و هاوکاری نێودەوڵەتی ئیتالیا لە ڕێگای دەستگای هاوکاری گەشەپێدانی ئیتالیاوە فەند کراوە و لەلایەن پەیمانگای سیهامباری بە هاوکاری لەگەڵ وەزارەتی کشت و کاڵ و سەرچاوەکانی ئاو لە حکوومەتی هەرێمی کوردستان جێبەجێ کراوە. ئامادەبوونی هەمووتان لەگەڵ ئێمە ئیمڕۆ گەواهیدەری ئەو ڕاستیە کە ئێمە هەمومان بەیەکەوە لە بەرەو پێشبردننی کردی کشت و کاڵی هەرێمەکەماندا هاوبەشی یەکتری دەکەین. بێگومان ئێمە لەم پرۆژەیەدا کۆمەڵێک گرنگی و تایبەتمەندی و ئاڵنگاریشمان هاتە پێشەوە کە دەکرێت بیکەینە نەخشە ڕێگەی چۆنیەتی کارکردنی ئایندە لە بەرەو پێشبردننی سێکتەری باغداری و بە تایبەتی بواری زەیتوندا کە من دەمەوێت خاڵ بە خاڵ ئاماژەیان پێ بکەم. خاڵی یەکەم گرنگی مێژووی و ژینگەی کەرتی زەیتون لە هەرێمی کوردستان. لەوانەیە لە لای زۆربەمان ڕاستیەک شاراوە بێ کە چاندنی زەیتون لە هەرێمی کوردستان و ناوچەی میزۆپۆتامیا ڕەگ و ڕیشەیەکی مێژووی قوڵی هەیە. دەگەڕێتەوە بۆ سەردەمە دێرینەکان هەر لە دارە دێرینەکانی پەرستگای لالش و ناوچەی بەعشیقەوە کە بە یەکێک لە ناوەندە گەورەکانی چاندنی زەیتوندا دەندرێت هەروەها ئەو مێژوە دێرینەی کە لە چاندنی زەیتون و بەرهەمهێنانی زەیت لە قەزای کۆیە لە دێرزەمانەوە بوونی هەیە. ڕاستیەک لە ئەنجامی ئەم پرۆژەیەدا بۆ ئێمە دەرکەوت کە دارێکی خۆڕسکی زەیتون لەسەر شاخێک لە گوندی حاجی قەڵای دەشتی کۆیە دۆزراوەتەوە تەمەنی سەرووی 1000 ساڵە بە کوالتیەک کە جیاوازە لە کوالتی زۆربەی ئەو دارانەی کە لە ئێستا لە دنیادا بەرهەم دەدەن. تاوەکو دەگاتە خاڵی وەرچەرخانی ساڵی 2007 کە تێیدا وەزارەتی کشت و کاڵی حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەیەکی سەرەتایی دەست پێ کردووە بۆ بەرفراوانکردن و دابەشکردنی نەمان بەسەر جوتیاراندا بە مەبەستی پەرەپێدانی کەرتی زەیتون. لەبەر ئەوە ڕای دەگەێنین کە زەیتون هەمیشە بەشێک بووە لە کلتور و ئابووری هەرێمی کوردستان و
ناوچە گونشینەکانمان. لە ڕوانگەی ژینگەییەوە داری زەیتون وەک دارێکی هەمیشە سەوز ڕۆڵێکی کارا دەجێڕێت لە خۆگونجاندن لەگەڵ کەشوهەوای نیمچە وشک، پاراستنی خاک لە داماڵین و گلدانەوەی کاربۆن و هێشتنەوەی هەمە جۆری زیندەوەری، بە تایبەتی لە دۆخی ئێستادا کە گۆڕانکاریەکانی کەشوهەوا کاریگەری گەورەی لەسەر عێراق و هەرێمی کوردستان دروست کردووە و مەترسی کەوتۆتە سەر ئاسایشی خۆراک لە هەموو جیهان. وەزارەتی کشت و کاڵ لە کەرتی باغداریدا لەم کابینەیە هەنگاوی گەورە و استراتیجی دەست پێ کردووە. ئەم پرۆژەیە بە شێوەیەکی پێشکەوتوو ئەو هەنگاوانەی کە دەستمان پێکردووە لە باغداری زەیتوندا بە دامەزرایەوەی و بە شێوەیەکی پێشکەوتوو دادەڕێژرێتەوە. هاوشێوەی وڵاتانی پێشکەوتووی دنیا کە تیایدا ئیتالیا لە گەورەترین و بەناوبانگترین وڵاتانی بەرهەمهێنەری زەیتون و زەیتی زەیتونە. خاڵێکی تر کە ئێمە لەم پرۆژەیەدا توانیمان تەرکیزی لەسەر بکەین داتای بەرهەمهێنان و قۆناغی ئێستای کەرتی زەیتونە لە هەرێمی کوردستان کە لە ڕابردوودا ئێمە نەمانتوانی خاوەنی ئەم داتایە بین. وزیر چاندنی و چافکاری ناوی هەرێما کوردستان بێگەر تاالبانیە کۆ بەحسا بە تایبەتی سامانە زەیتونێ دیگە کۆ دەبێ ئێڤێنتێدا گرنگی پێهاتیە داین و کۆنسۆلێ ئیتالیا ji li vê derê projeyeke hevbeşek û ji bo pêşxistina samana zeytûn li Herêma Kurdistanê. Berdevke Wezareta Derveya Îranê İsmail Beqayî konferansa rojnamavaniya heftiyane heye beşeke vê ku beriya niha xivî bû em ê ji vera veguhezin. سڵاو جەنابێ دکتۆر ئەم کاتت باش پرسیارەکەی من لەسەر بابەتی سەردانی دکتۆر قالیبافە بۆ عێراق بابەتی بەتایبەتی ئەو ڕووداوانەی کە لە کاتی سەردانەکەدا ڕوویدا و بەتایبەتی ناوی کەنداوی فارس من دەمێ بزان هەڵویستی ئێوە چییە لەسەر ئەو دەستەواژە چاواشەکارانە کە بەکارهێنران لە کاتی سەردانەکە و چۆن پەیوەندیەکان دەگۆڕێت. هەمووتان دەزانن کەنداوی فارس زۆر گەورەتر و بەخشەندەترە لەوەی کە بەهۆی هەندێک شەپۆلۆ یا هەندێک و کەسانێک کە هەوڵەدەن لەسەر شەپۆلەکە بکەون ناوی کەنداوی فارس تووشی گۆڕانکاری بێت لە کاتێکدایە کە کەنداوی فارس ڕوبەڕووی هێرشی دەسرێژکارانەی وڵاتانی بێگانە بووەتەوە. هاوڵاتانی عێراقی گەورەتر و ئاقڵتر لەوەی کە کاریگەری ئەو چاواشەکاریە و ئەو ناوە جوگرافیانە بکەوێتە سەریان. ئەو ناوانە بەڕاستی ناوی هاوبەشی ئێمەن و دەبێت ئەم دەسەواژانە بۆ بەهێزکردنی پەیوەندەکان بەکاربێت نەوەک ئەوەی کە ببێتە هۆی جیاوازی و دوورکەوتنەوە. لەبەرەوە سیاسەتی ئێمە لەم ئاراستایە و پێم وایە پێویستە ئێمە کاری لە پیشێنەی خۆمان کە هەم بۆ ئێمە گرنگە و هەم بۆ عێراق گرنگە بەتایبەتی لەم هەل و مەرجەدا کە بۆ ئێمە گرنگە دەبێت خۆمان بپارێزین لە قسە و قسەڵۆکانەی کە هەبووە لەم سەردانەدا. هەندێک ڕوونکردنەوە لەسەر تۆندکردنەوەی گەماڕەکاندا بەڵام وەزیری گەنجینەی ئەمریکا ئەمڕۆ دەڵێت ئیدعای کردووە کە ئەم گەمارۆنانە کە بریارە بسەپێنێت زۆر تونترن و کۆنگرێسی ئەمریکاش لایەکی دیکەوە سەرۆکی کۆنگرس ڕایگەاندووە کە بە زوویی دەڕۆینە ناو قۆناغێکی گرنگەوە کە ئەویش کۆتای پێێنان بە جەنگی ئێرانە. هەڵویستی ئێوە چییە؟ چەند جار گوتم ئەگە چاو لە مێژووی ئەم 5 دەیە بکەن سەر دێڕەکان نابێت ئێوە فریو بدات و بمان ترسێنێ بۆ نمونە ماکسیموم فشار و ئەو پەڕی فشار یا ئەوەی کە دەڵێن گەمارۆی کەمەرشکێن
ئەمانە بەڕاستی هەمویان یەکشتن و خەڵکی ئێران و حکوومەتی ئێران دەزانێت پاشەکشە لە مافی خۆی ناکات لە هەر هەرجوو مەرجێکجا بێت چ گەمارۆ بێت چ گوشاری ئابووری بێت و هەموو ئەم سیاستانە شکستیان هێناوە و خەڵکی ئێران بە بەردەوام پێشانی داوە کە پێداگرە لە پاراستنی مافەکانی خۆی و ئەم قسە و لێدوانانە بەڕاستی ئەو چەواشە بیرکردنەوەیە کە بەرپرسانی ئەمریکا بەڕاستی و بەردەستی و ئەناڵن و بەکاری دەهێنن ئەوان وایان دەزانی کە لە ڕێگەی سەربازیەوە دەیانتوانی ئێرانیەکان بە چۆکدا بێنن بەڵام ئەفجا خافتنا بەردەف کە وەزارەتە دەرەوەی ئیرانی ئیسماعیل باقایی بوو کۆ دەربارەی تایبەتی دو مژێراندا خەوی یەک ئەف دۆر پێچێن کۆ ئیرۆ بڕیارە ئەمریکا ڕابگەینە کۆ بەسەری ئیرانیدا دەساپینە و هەروە مژارە کۆدنە بەغدای ڕوودا بوو ji بۆ سەرۆکێن پارلەمانین ئیران و عێراقی لەسەر ناوێکیان داوێ. لە هەرێما کوردستانê ji bo xulên bihêzkirinê bo xwandinê pirtûkên Wezareta Perwerdeyê pirtûkên fermî êdî bi awayekê hatine ji bîrkirin madeyên din cihêwangirtina madeyên xwendinê ku ji aliyê mamosteyan û hûn de kesan ve têne çêkirin vê yekê barê aborî ji bo malbatan giran kiriye ji ber ku nirxêwan giran e. Aylîn ku xwendekarek dibêje ku ev pirtûkên fermî yên xwandinê bikar nayîne ji bo xulên havînî û xulên bihêzkirinê ji xwe melzemeyan bikartîne bi neçarî diçe wan dikire pareyeke zor jî dide. Ji aliyê din sektora perwerdeyê bi vî awayî tûşi bazirganiyekî bûye ji ber ku parê wê zêdetir e yanî parê wan madeyên xwandinê tê diyarkirin ku hindek mamosta mafê çapkirina PDFên xwe bi $30,000 difrûşin çapxaneyan. Mamosta Gilpe behsa kêmasiyên de pirtûkan da dike pirtûkên fermî dibêje ku xwendekar ji bo famkirina mijaran zêdetir têgehiştin ji xwandinê diçin wan madeyên taybet bikartînin. هاوینێکی پڕکۆشش و وانە خوێندن بووە بۆ ئایلین ئەو ئەمساڵ دەبێتە پۆلی 12 زانستی ئایلین کەوانەکانی دەخوێنێت هیچ کتێبێکی لە بەردەم نابینیت مەلزەمە شوێنی بە کتێب چۆڵ کردووە و بووە بە بارگرانیەکی دیکە اسمه قرطاسي نعلم ملزمة كوا كونيا يصير مزاي أو ماموسين بديه ملزمة كي ماموسين كش أوني تقولهم قرطاسي شو بدرس كي دبي إلا بتسوي قرطاسي كماموسين داينا لبوت هيتي لا شش كم ترنبوا ملزمة فيزياء هش بيان نوبو ملزمة كيمياء هردو كورسك أو ببنجي بو أو بششي بو كورسية كم أو أحياء كورسي دوم ببنجي كري أحياء كورسية كم بششي كري بالكارين بديكري ئۆردەرێکە بۆ قوتابیەکی پۆلی 12 زانستی کە لە کەلار دەژیت داوای کردووە بە ئۆنلاین بۆی بەگەیاندن لێرە مەلزەمەی هەر حەوتوانەکەی بۆ بچێت هەڵبەت ئەمە مەلزەمەی هەر حەوتوانەکەی بۆی پێچراوەتەوە نرخی هەر یەکێکیان بە نزیکەی 8,000 حسابکراوە بە کۆی گشتی بەگەیاندنەوە 6,000 لەسەر ئەم قوتابیە دەکەوێت ئێرە جیهانی مەلزەمەکانە لە زەوی تا بنمیچ لە هەر خانەیەک چاوت دەچێتە سەر ناوی دەیان مامۆستا بۆ یەک بابەت مەلزەمەی جیاوازیان چاپ کردووە لەسەر ناونیشانی مەلزەمەکان هەر یەکە بە جۆرێک بەخۆیدا هەڵدەدا بۆ نمونە مەلزەمەی فیزیا لە فیزیای سادە دەبینی بۆ پوختەی فیزیا تا دەگاتە ئیمپراتۆری فیزیا ئەو ساڵ 170,000 تەڵەبەی پۆلی 12مان هەبوو بە وێژەی بە زانستی هەر 170,000 تەڵەبەکەی مەلزەمەی بەکاردێنی هەموو مامۆستایەک ئێستا مەلزەمەی دادنی وەکو مەلزەمە چکە بەڕاستی تەڵەبە ئێستا کە زیاتر پشت بە مەلزەمەی دەبەست لەبەر ئەوی مەلزەمە هەم کار ئاسانیە هەم پرسیارەکان شیکار کرایە بەخۆی زۆر هەیە بۆ نمونە لە زیندەزانی 150-200 مەلزەمە هەیە لە کوردی زیاتر بەشێک لە مامۆستاکان PDFی مەلزەمەکانیان بە پارەی زۆر دەفرۆشنە چاپخانەکان بۆ بەدواداچوونانی ڕوودا و کردوویە مامۆستا هەیە $30,000 وەرگرتووە لە بەرامبەر فرۆشتنی PDFێک و تەواوی مافی PDFەکە
بە چاپخانەیەک. مامۆستا گڵپە 10 ساڵە مامۆستای فیزیای پۆلی 12. ئەم خانمە 6 ساڵ دەبێت مەلزەمەی خۆی چاپ کردووە. پێم وایە لەبەرەوەی مەرزەمە زمانی مامۆستایە با بڵێن تێگەیشتن لە بۆ قوتابیەکە ئاسانتر بکاتن و کتێب ڕاستە سەرچاوی زانیاریە ئەمە لەگەڵ ئەوە کۆکین بەڵێ کتێب سەرچاوی زانیاریە بەڵام نەخشەی خوێندنی تێدانە باشترین شت ئەوەیە کە وەزارەتی پەروەردە پێداچنەوە بە منهەجەکەی بکاتن. نرخی مەلزەمە لە شوێنە جیاوازەکان لە 5,000ەوە هەن تاوەکو 12 و 15,000یش. مەلزەمەی وانەکانی سیستەم ئینگلیزیەکان گرانتریشن. ئەوان دەگەن بە 20,000 و 25,000 و بگرە زیاتریش. پێم سەربەس ڕوودا و هەولێر. ئەمێ بچنە شامە پایتەختە سووریە و ئافکارەمان سۆلین محەممەد بێجارێ بە مەڕایە پەیوەندی چێبوویە سۆلیندەم باش لوچەکەیە کۆ مەزلوم عەبدی و ئیلام ئەحمەد سەردانا شامێ دەکەن دەبێت دەربارەی داهێرگیری و زانیاری لە جامتەنە کەرەمکە. بەلێ جعفەر دەماتە باش بێشخۆف سەردانا ددوایە دوێ مەهێدا سەردانایەکی ئەوە 20 مەهێ بوو و نەهاژی 24 مەهێ ئەف سەردانا ددوایە دوێ مەهێدا و فەرمەندارە گشتی هێدن سووریا دیموکرات مەزلوم عەبدێ و بەرپرساتی کلێن دەرڤەیە دەستەیە ڕێڤەبەریە خۆسەر ئیلهام ئەحمەد و بەر بە شامێ ڤەنە ئەوژیش بۆ لەسکردنا بجهکردنا دۆسیایên ئینتەگراسیۆنە پەیوەندی نەباش ژبەر و ئینتەرنێت خراپە لە شامێ ئەف چەند جارە ژمە هەوڵدا لێ پاشیە مێ زێدەتر زانیاریان دەبۆڵترێن دەندا بەڵاو بکەن دەربارەی وێ سەردانێدا. ما بەسە ڕەوشە خواردن لە باشووری کوردستانی دەکرد و بەسە زمان ئەم هەر لە باشووری کوردستانی لێ لە خاناقینێژی بکەن ژبەر و ڕەوشە کورد لە خاناقینی باش نینە دەچەند واراندا باش نینە مامۆستایەکی خاناقینێ دەبێژە و خەڵک ji bajarê کۆچ دەکە و دەچە گوتیە کۆ بەریە چەند ساڵان 2500 خوێندەکارên wan هەبوون لێ نەها ئەف هەژمار داکەتیە بوو 5 خوێندەکاران کێشەیە خاناقینێ دەبێژە یەک و دونینە گەلە کێشە هەنە خەڵکی باژار دەبێژن کۆ تەنێ تا خاوان لەبەر هەیە کۆ ئەو لەوێ تاقی بە تەنێ هەشتیە خەڵک چوویە لە تاقی بارکردنە زمان و ناسنامە و ئاخەوانجی دەبن مەترسیەدایە وڵاتیەکی خاناقینی ئەشکرا کردیا کۆ سەدی شێستی خەڵکی نەها بە عەرەبی داخبن هەروەها خورتێکی دنج هەر لە خاناقینێ دەبێژە ئەگەر تابلوویە نانخانەیەکیژی بە عەرەبی نەبە سۆتەمەنیە نادنێ ئەوە بڕگەیەکە ji بەرنامەیە لەگەڵ ڕەنجە تۆڕە مێدیا ڕوودەبێت کۆ بێ جارێ لەسەر خاناقینێ بوو. خانقین بەس سنتەری قەزاکە بە کوردی ماوەتەوە هەر ئەوەیە ئەو نامێن ئەمەش نامێن هەموو کۆچەکەدارەوە بۆ هەولێر یاڕۆ زۆربەی زۆری خۆم مامەسام لە مەکتەبی کوردیە و مامەسانیا دەزانێ خوا ئەگەدارە کاتی کە ئێمە هاتینەوە ئەم مەدرسەی گەلمەسێ لە مەدرسەی ئێمە بوو هەر پیاوە ئەزانێ 2500 تالبمان بوو خوا ئەگەدارە وەرە ئەمڕۆ یەکشەمەیە مدیرەکە دانیشە بڵێ چەند تەلەبەی بە 2500 بووە بە چەند خوا ئەگەدارە 50 تەلەبەی تایە 2500 والله خۆ مامۆستا خۆم مامۆستام لە مەکتەبە بوو لەگەڵ 2500 مناڵی کورد بووە بە 500 ئێستا بێ بۆ بە 50 گەش کەمە لە پۆلینۆ بەس پۆلینۆی تایە لە یەک و دووەگان هەر پۆلەکان چۆڵە کەس کوردایەتی ئەم شارە بەشی کرا تەنیا ئەم شارە خاکپەرەس و بەس تەوە بە خاکەیەمەی یەکەرە ئەو دوو کەلیمە زیاتر بەس خاکەکە لە بەردەمە ڕەشانیە هەیە من مەقاومەی دڵم بە تەنیایی لە بشارم ئەهلم لە کەلارە لەسەر ئەم خاکە ڕام کردووە لەسەر ئەم خاکەش دەرناشکارمە بنوتیە یعنی سەرڕای هەموو فشارەکان ئامادەنیت خاکی خانەقین بەجێبێڵ ناڵم ئێمە تورابین ئێوە بیمام عەلی ئێمە خاکپەرەسین عەرەبەکان لە دێهاتەکانەوە هاتن حتا نیوەڕۆ عەرەب دەبینی دوای نیوەڕۆ یەک عەرەب لەناو شانە خانەقینە نابێت ئێستا خانەقی لە 100 شەخسی عەرەبی قساکات ئێستا نانەوە خانەکان وکالی نەوتیان هەیە ئەڵێ تاپلۆی دوکانەکانت بە زمانی عەرەبی نەبێ من بۆم نییە سەرفی بەشی نەوتەکەت بۆت بکەم ئەمەش هەیە خانەقین بۆ تۆ چییە؟ بۆ خانەقین من باشێکە لەسەر ئەم ئەرزە دڵ و ڕوحم و هەناسمە هەندێک کەس ئەڵێ خانەقین گەرمە بەڵام من ئەڵێم خانەقین پێشوازی و خوڵقەکەیان گەرمە ئێمەش هەمیشە کوردبوونمان لەسەرەوەی هەموو شتێکە
هذا خانقين جبلي مترسيا قرطنا ديموغرافية كيمبونا كرد مترسي لسر زمان كردي جي هيا تنه چند تابلو يندكانان دنوابه بازار ده بو كردينه يندن همو بعربي هاتنا نویساندن هر ده پروگراما دیگر رانچیا رودا بيدا که رانچ سنگاوی سرداناوی باجاری کربو امی ببینن که پرانیا وان تابلوین کلیوی درینه به عربی نه خلق جی جوی که نرازیه ده بیجه که براستی مترسیه لسر زمانش اما اینا خوریه چند بر چای میه چی ها؟ چای های بو نوسیو تا شای ایسر دی كردالي شاي يا كردالي شاي ها؟ عليه شاي اي خانقينا خوش واني شاي وخويدي واني شاي والله خوي ما حاجه كيما بس زوربي تابلو كان هستكي شاركي كردي هستيرا لا ها؟ زوربي بوس كتابي عربي بيونا خوشنيا اي شلون خانقيني هموي اجن خانقين ضلمانا روح معنا اي شلون اي خانقين زمانا هلا بخو وانيا هلا والله مريشكي برجاوتان هيا اي مريش برشاوه يان دزاز مشويتان هيا بس مشويه بقى لما الله كرد الله شي لخانقين بدزاز مشوي اي مريشكا ما عمره الله ما عمري برجاو ما عمر برشايه اي بوسي تو نسيت دزاز مشوي اي اخر ليله هم يا عربتي انا لا ما اي خو كرد كردي كما كردي كان ليله كما كردي ناو خانقين كما اي هم كان عربا أصل باوكو بابيرم عشيرتي أركوازيم خلقي أم شارم خلق كم من بيني أو من مغرب زانيت يعني بيزارت أنا كان بهم جوريا بيزارك زين شونا بيزارك قصكي خوت التعريب كرتنا خانقين دوا شانس اكتوبر وي بيزار بنو بجيب يلان جيب يلان بلا ما جينا يلي السيوتنا سرچا برازي آفرين بكردين السيوتنا أنا خانيكن طيب طبعا انا وهيك شارقه ما كرد ابوي كرد طبعا انا زربين انا خانكان نسيانا مخبص والله يبقى حزمه ليه ها حزمه ليه بناوس معدنية بنسي بعربي بطنيا بعربي بنسي قينا بنام كردينا نسي كردي وعربي يعني يسمون كيشينيه لمشارع ارهاب وبدبختي وترهيل كردستان اجريان دا چند سال اول بدان شو لسر زماني كردي بو اري والله لسر جلي كردي بو بري والله هسه امانه هموي دوكاني كردن اوان نسرا وفروشقاي برادران والله اواني تنمي بعربي نسيوتي لا وناخوجنيها بناخذ زور بناخذ بس زمان زور قرنقا ونيا زور قرنقا تزي خلقانك لازم زمان شي الله يبقى خانقيني كان تا رنجي بزمانه كبن حزكم بقرن بو زماني خمان بان وراي زواني خمان بان وراي كالتور خمان حلو خانقي شلون او قطعنا نسني لا قانقين بنسني عربي ونسني وكل بنسني باو عربي شو بنسني بس وتشتي بيشكت الاخواري استا اول نسيتي ميوه خرما فروشي لا تنشتي نسيتي فواكه تمور اول نسيتي هافال او تنشتي نسيتي عالم العطور للعطور الفرنسيه والسويسريه المركزه جمله ومفرد يبو شيكي كردي تانيا خرابنيا اخي جاران نسايا لا قطعه قد بيشاب كاسي جناب قمان يركون بالريوه او ناوانا سراوه لباجار سليمانيه ببريارا لجنه راكنا زيدگاويان همو كرسيين كو لسر جاديا سهولكه هاتبون دانين هاتنا راكرد اف جاده جه هری قربالغ ناف باجار سليمانيه بتايبتي دمن شويدا خلکه زور بتایبتی گنج دشن لوی جاده رو دنین و دمن خواه در باز دکن لسر وی جاده گل کاسبکار هنه ین کو دکانین وان هنه خوارنگه وان هنه چایخانه هنه او جهن وها کاسبیلی هنه ها جهن نرازیتی وان کاسبکارن و جهن نرازیتی خلکی اشی جبر کود بیشن اف کرسی هاتن راکرن جهنینه کو خلق لی بروینت اف یکه دبست هدم کو خلق کمتر سردان وی جاده بکه و یانجی روینه لکودری حتی کنانه که بخواه اول دبا صدم کو کاسب کارن لوی داره ضرری بکن و خلق جی بخواه نراحت دبا هر به پیان راوسته جهد بی هبا جبور رو نشترین داخواز دکن کو جاره کدن کرسین لجاده سهوله که بیتن دانین والله زور ما بينا قوش يعني حزقين كل سكان دانرته وبلاستيم خلقه وتا هميوتا هرمي بابيو يعني نتا خوري انا لفا خوري بكلنا بخو هذا بيما خوشه كل سكان دانرته او باشتري رايتو شو والله من بركه اسبقان بيم خوشترا بازار ام باشتر بو يعني روجا باي صازر بفروش تاع سلام باي 25 فروش
ئەمی عربانەکان لەبەرەوە پێم ناخۆش جان خۆمان کێشەمانێ شوێ دەچین بۆ شوێنی تر بە حکمیەوەی کە ئێستا سۆڵەکە بۆ بە شوێنێکی شعبی و هەموو جۆرە کەسێک بە دەوڵەمەند و بە هەژار و بە خەڵکی پلەدار و بە خەڵکی بێپلە و بە هەموو هاوڵاتیان بە فەرمانبەران ڕوئەکەنە ئێرە ینی لابرنی کورسەکان و لابرنی ئەو فەوزای کە لێرە هەبوو شتێکی باشە بەڵام ئەگەر ڕێکخرێت باشترێکە بە نمونە ئەگەر چایخانەیەک 100 کورسیدا نابێ بووی کرێ بە 20 کورسی ئەمە باشترێکە چونکە بمانێ و نەمانوێت لە هەموو شوێنێکە شوێنی شعبی هەیە بە نمونە ئێستا لە پایتەختی هەرێمی کوردستان لە هەولێر ئیسکانمان هەیە لەگەڵ لابردنی کورسەکانە نۆژانکردنەوەیکی بۆ بکرێت جادەگە بۆ نمونە شەقامێکی جوان بێ هەر بۆ پیادەڕەوی بێ قەینا بەڵام تۆ کە کورسەکانە لابردووە سەدان گەنج هەیە لێرە ڕستقی تەنها لەسەر ئەو بۆ نمونە ئەو چاخانەیان ئەو لەفەخانەیە کە لێرە دایناوە یان ئەتوانی چۆنەڵی ڕێڕێک بۆ ڕۆشتنەکەدا دیاری بکەیت و بڵێ لێرە دانیشن یان هەر بەجارێک هەمووی لابەری چونکە ئەمە ئێستا من خۆم بێم بۆ سەوڵەکە بە پێوە نەچاخورێ نە لەفاخورێ نا ئەتوانی ساحەتی خۆ وەرگری کاتێکە زیحەمە بێ کە کاتێک کورسەکان زۆر بێ هەمە سافی دووە سارەکەمە وەسێت و ئیزدیحەمێکی زۆربیان پێشیشەوە ئێستا ئەم چەند ڕۆژەکە لابراوە خۆت وەسە چۆنە ئێستا بم بۆ شوازە خراب نییە بە دڵمە بەڵام لێرە بەشی کورسیی کەم دانرێ نەک زۆر بێ زادێ ڕەوی کرێ بەڵام بەشی کەم دادرێ زۆر باش خۆم دانیشتوی کەرکووکم ئاوا جومعان و کات بۆنەوە شتەکان دین بۆ سلێمانی بەڕاستیم مێز و کورسیانەی لێرەیە سیمەیە جوانی بەخشیوە بە شارەکە لەگەڵەوەشا چینی هەژاری سوادەی لێکە ئەوانی کە لەسەر ئەوانی مێزدانیان و خەریکە و ئیشانن بۆنە لەسەر مێز وشت سەداسەد داهاتەوەیان نیە بڕۆن دوکان بگرن بە بکرێکی خەیاڵی هەم سیمەیەکی جوان بە شارەکە بەخشێ و هەموو کوردەکان لە یەک شوێن خڕەکاتەوە لەوەی بەس شوێن ڕاقی هەبێ بەڕاستین جا تێتی چینی ئەوەیە کولی تاو کردووە تێتی مەکتەبی تاو کردووە تێتی چین هەژارە لە باژارێ قامشلۆ ڕۆژهەوای کوردستانی ji bo rûbirûbûna vê gemar û vê gilêşê ku di nava bajar da belav dibe û zêde dibe kempînekê dest pê kiriye kempîn navê vê Qamişlo bajarê Paqijiyê ye. Di vê kempînê da li hemû taxan hemû tax û cadeyan li xwe digire xelkê bajar diçe digel saziyên jîngedost û jîngeparêz û her wiha digel xelkê xwecihî hemû bi hev re diçin bi dilxwazî û bi xwebexşî kar dikin. Serpereşta vê kempînê jî Lînda Silêman e dibêje ku hejmara xelkê rûnişbanê bajarê Qamişlo zêde bûye ji ber vêkê gemareke zêdetir jî kom dibe ji bo vêkê wan dest bi kempîna xwe kiriye û kar dikin ku Qamişlo bajareke xweşik û paqij be. Li bajarê Qamişloyê Rojavayê Kurdistanê li jêr duruşma Qamişlo bajarê Paqijiyê kampeynek Paqijiyê dest pê kiriye. Bi bejdarbûna xelkê, sazî û dezgehên xwe cihî ev kampanya hemû tax û cadeyan li xwe digire. مخابن د داماداوی د گلیش و زب لبامه پر بویه ام نزانن گل و افکی ماسی جشاره داریه یان جوی بر خلکه کی زیده یک کل باجر بجهبونه و دست به کمپانیا خواکریه و دست ده حتی باجر به پاقشترین و بدوترین باجر لنافچهیه Li serpiriştyaran ev kampanya li ser sê qonaxan tê kirin. Qonaxa yekem paqijkirina tax û cadeyan sê hefteyan berdewam dike. شفنا على وسائل التواصل الاجتماعي ما لسر سایت مدیا جواکی بهیس کو کمپانیا که پاقجی یا گشتی هیا من پیوندی به گروه قامشلو بازار اوین و آشتی کر دا کد کمپانیا دا بشتار ببین گروه ما بخوا هر دم به چالاکی مروی کمپانیا نالیکاری و واکسین کردن راد به آرمان جامعه بخوا گهراندن و باشکردن رفتار جواکیه Ev kampanya ji aliyê rêveberiya navçeyê ji roja sêzdê tebaxê ve bi alîkariya tîma guherandina reftara civakî ya serbisaziya şamil xêr ve guhevbeşa UNICEF ye. Li gel platforma Qamişlo bajarê aştiyê we li hevkirinê birêve diçe. Loloxan Rûdaw ببینم
عمري من نحصل بو أتشو ما قندي وأسبدا بيرا خب تنبون قلت من أزنا ديكا تما تجارة أو روش أجبرناك ئەمفالی بادینان پرسە و کۆستی هاوبەشی بۆ ئاین و نەتەوە جیاوازەکانی کوردستان دروستکرد. أنفال عام بو بهمي أديانا وتشبو خوينما أم وكي آشوري مسيحي وكي كرد تيكل بو إبراهيم مدرسة قلت كده بابنينا أزدابتني رابو قالك أبو من يانا خوشبو بو بهليني بيشمري شورش وقراني زاروك شش هفي هش الشيء خب ملي دايكيا تقلب دايكي هاتا الفرق تقول لكم دا بساخي شهيد كده بوتشي من دق باب خونا ديتين بوتشي من براد خونا ديتين سڵاوتان لێبێت من سەنگەر عەبدوڕەحمانم ڕاستی لە زانیاری وردەوە دەست پێەکات کاژێر 12 لەگەڵ سەنگەر عەبدوڕەحمان بووکەخان لەکوێیە؟ بابی بینین دەزانێت خواردن دروست بکات؟ برنجی جیهان خواردنی ئەمڕۆی عزیز و خۆشەویستان لە تامەکەی بێخەم بە بەخۆشی خزم و دۆستان. وی بۆڵتەنان و چیان ژوەڕە پێشکەش دەکەن. لە ترکیە عێریشێکە دن دژی کارکەرên کورد هاتەکردن هەژمارێکە کارکەران ji Mêrdînê veçû bûna bajarê Dozcayê Tirkiyê li vir gefa kuştin û derxistinên wan hatekirin. Dem Partiye ragihand ew deqa bi navê axaftina navbera Abdullah Öcalan û şandeke serkirdeyên PKK li İmralî hatiye belavkirin hatiye destkarîkirin ji bo têkdana pêvajûyê ye. Lê red nake ku şandeke bilind ji qendîlê veçûye İmraliyê. Li paytexta Iraqê li Bexdayê xwepêşandanên derçûyên zanîngeh û peymangeh û xwedî bawernameyên bilind derbasî roja dûyîm bû îro pevçûn di navbera wan û hêzên emnî da derket. Serokgerkanê Artêşa Pakistanê Asim Monîr çû Tehranê ew diyartirîn navbenkarê danûstandirên de navbera İran û Amerîkayê da ye. Wezîrê Derveyê Omanê jî sibeh dê serdana Tehranê bike. Wezareta Derveya Sûriye piştrast kir ku şandeke wanya bilind bê serokatiya Wezîrê Derve Esed Şeybanî roja yekşemê li Ordunê Vêgel şandeke bilind ya İsraîlê civiyaye. Hejmareke karkerên Kurd ji Mêrdîna Bakurê Kurdistanê ve bo karkeriyê. 13 saetan rêçûbûn heta ku geştin bajarê Dozcayê Tirkiye li vê derê rastî êrişê hatine. Piştî êrişa Zonguldakê êrişeke din jî bi heman awayî li navçeya Cumayer Gumşuva yên ser bi navçeya Dozce ser bi parêzgeha Dozceya Tirkiye qewmiye. Li gorî zanyariyan dema ku malbateke Kurd çûye li hewşê rûniştine maleke xwara malek girtine bikirê karkerin li hewşê rûniştibûn gropeke xelkê wê navçeyê mala wan dorpêç kiribûn. Kesekî wan veke di dîmenên ji xuya dike kêrikek di destê wî daye gefê li vê malbata Kurd dixwe. Vê komê ji malbata Kurd xwastine ku ji vir derkevin. Weke Zonguldakê Dozce jî bajareke ku salane hejmareke zêde ya karkerên Kurd ji Bakurê Kurdistanê ve ji bo derbaskirina debara jiyana xwe bi destxistina pereyekê diçine vî bajarî ji bo karkeriya werzane. Di derbarê vê bûyerê de parêzgariya Dozceyê daxuyaniyek belav kiriye di daxuyaniyê da dibêje. Ev bûyer ne li dijî tin nasnameyan e lê bûyereke takekesî ye. Her wiha lê gorî daxuyaniyê ev kesê ku
کێرک li destê wî dabûye û gev xwarine piştî dadgekirinê hatiye girtin. Parlamenterê Dem Partiyê yê Koca Eliyê Omer Farok Gergerî Oglu di derbarê bûyerê de ji rûdawê re ragihand. Ev divê bûyerê ji nizîk ve bişopînin. Dê ji bo rêgirtina li êrişên dijî karkerên Kurd nameyekî bidin Parlemana Tirkiye. Wezîrê Dadê Tirkiye Akin Gürlek ragihand ku li ser êrişa li dijî karkerên Kurd li parêzgeha Zonguldagê lêpirsîna dadweriyê dest pê kiriye. Wezîrê Dadê Tirkiye dibêje ku ji bo tespîtkirina hûrgiliyên êrişa li ser karkerên Şernixî lêpirsîna wan dest pê kiriye. Van karkeran ku ji bo komkirina findiqan çûbûne bajarê Alaplî yê parêzgeha Zonguldagê ji aliyê grûpekê ve rastî êrişa bikeviran hatibûn. Gürlek destnîşan kiriye ku dozgeriya giştî bi hûrgilî ve lêkolînan dike. Rêkarên pêwîst ji wan girtine berxwe. Hişyarî da welatiyan ku li ser torên civakî bi peyamên xirab nebin sedema provogasyonan û alozkirinan. Dibêje ku giring e bûyereke wiha ku bi takekesî bi nav dike nebe sedema têkdana aramiya civakê. Wezîrê Dadê Tirkiye tekez kir ku parastina maf û ewlehiya hemû welatiyan dibin garantiya dewletê de ye. Tawanbar dê li gûrî yasayê bêne sizadan. Lêjneya çavderî û destnîşankirinê ya Tirkiye ku di çarçoveya yasaya pêvajoya çareseriyê de hatiye damezrandin dê îro civîna xwe ya yekim saz bike. Berpirsê nivîsîngeha Rûdawê li Enqerê Şewket Herkî dê dawîn zanyariyan li ser vê civînê bide. Me Şewket dem baş em bizanibin ev civîne saet çendê dest pê dike û bi qasî tu bizanî dê yekim civîna wan behsa çi bê dekirin? بله دم باش جعفر ساعت سه جوینا وی لجنه کو و یکم لجنه پشتی یا ساعت یا پسند کردن تی دامزراندن دو لجنه دی بینه درست کردن یک جوان لجنه که حکومت دولتی کو هاتی دامزراندن پیکاتی ج زیدتر وزارتان وزارت کار نوخو وزارت داده وزارت بروانی سکرتریا دسته نشتمانی لجنه دسته نشتمانی سکرتریا سرکوماری جخوالی سرکاتی ویجی علی کاری سرکوماری ترکیه جودت یلماز دکه یکم لجنهات دامزراندن رو یکم جوینا خو صحسی انجام داده دی یکم جوین د زیدتر د نقشه‌ریا و کمیسیونی و لجنه و هر وا کمیسیون و دی بنا دست نشان کردن جبر کو لجنه و کسیوانه که لجر و لجنه اند کمیسیون دی بنا درست کردن هر یک جوان جد خودی هر کو د صلاتک به پمو پروسه چاودری نرخاندن و دی جالی وان کمیسیونان و بین شوپاندن تشتیلی هری گرینگ و کو چند روزه کن هم شانده دم پارتیا امرالی جی بحث که همجی مدیاجی بحث که کو ریبری پکه که عبدالله اوجلان جی دی وک اندامه که یک جوان کمیسیونان بیته قبول کردن دی چه به فرمی راست راست وک اندام کمیسیونه و چه کمیسیونک هبه کو تنه هف آهنگی دیگل امرالیه بکه ارکو دستلاتی و او بله داوی استاتیو اوجلان جی کاری وید و پروسه دی دی بدست یک جوان کمیسیونان بیته مشان گلک گرینگه جبر کو نقاش شکل پشتوی مسئله یا جعفر نقاش هم استاتیو شواز کارکردن اوجلان یاد پروسه ده به که ایدی کارکردن اوجلان یاد پروسه ده جی دیگه فرمیاته که دیگه رسمیاته که چه کمیسیون سردان امرالیه بکه و که اندام کمیسیون به یا جی نبه ایدی جبر کو فرمیات دندک حساسیتن لی با آوایی که پراکتیکی اوجلان دیدن وان کمیسیونان ده کار بکه دستلات دوی اون کو چاودریا پروسه بکه راپور آماده بکه اگر پیویز بکه پارلمان توی آگاه دار بکه لسر روشه و حتی اگر پیویز به پارتی سیاسی جا آگاه دار بکه راپور خو پیشکشیوان بکه پیشکشی لجنه گشتیا پارلمان توی بکه هر وها بشوه که گشتی چاودریا وی پروسه بکه راپوران آماده بکه بلیار نه قانونی نه وطن نه قانون نه یاسانه لی و که شیرتن و که پیش نیازن داویه راپور دید جالی لجنه اولکاری نشتمانی مگکای و بین پسند کردن و در روزنامه فرمیده جی بین بلاو کردن پشتی به قناغ ایدی یاسا به تمامی تبجیه کردن ایدی
گری لایم پکی که دست به وگره دکن و او چاکرین و ترفورمین ده یاسای این فاز دهات نکردن دی تمامی دی کونه مریت با هوایی کی لجنه کدیش دی بیت دامزراند جعفر او دی جهفده کسان پیکت او لجنه که حکومی زیده تر لجنه که وات سیاسیه لپارلمنت و دیویت دامزاندن اندام پارلمنت و پارتی سیاسی دی اندام خوب دن وی لجنه حتی نه کارج بو وی لجنه دست پینه کریه لی قاسی که هم دزانن یکی ماه پیشیامه که دی پارلمنت و دست به کار بکه یک سروک پارلمنت و نومان کرتولمش که دی سروکاتیا وی لجنه جی بکه دی بانک الپارتی سیاسی عالی سیاسی بکه که اندام خود دست نشان بکه جبلی ای پارتی اجنو رفاه حتی نه پارتی دی دیاره که آماده نه یک یعنی اندام خوب دنه وی لجنه دیده لگوری کرسی هر پارتی چند اندام بر بکون دی چند کیجان پارتی بناو ندیاره حتی نه لی لجنه که دیجی دیل پارلمنت و بیته درست کردن صحت سیه یکم جوینه و که ما گفت زیاده تر دی نقشاره و ارکو دستلات و شواز کار کردن و لجنه و هر وا کمیسیون وی دی بینه دیار کردن عالیه کیوه عالیه که حکومیه و تا بروکراسی دنافده هیا وزارت داده وزارت کار نافخوی و سکرتری سرکماریه عالیه که دی سربازیه یه وی کمیسیون اجبر که هم دستگاه استخبارات هم وزارت باروانی همجی بروکراسی اول کاریه ادوی کمیسیون د جی دیگرش بروی چنده گله گرینگه راپورن وی گله گرینگه ندی حکومت دی بریار خود درباره وی پروسه دل گوریوان راپوران بده راست و که مگو نابنه یاسا دی ببینه نقشاره یک جبو جی بجی کردن وی یاسا عمل بنده بن جعفر سه دماکو جوین دست بکر رنگ زیده تر آگاهیش بگهنه بردسته من کم زیده و که قناغه پراکتیزه کردن وی یاسایه دیم بحثا وی کتکن کانه او یاسایه دی چوا بکوه مریت دی چوا بیت پراکتیزه کردن چوا دی کار پی بکردن اوجی همو آماده کارین وی کردن درست کردن وان لجنیان وان کمیسیونات دی چارچوبه وی یاسایه دی تینه کردن هجمار 7595 هجمار وی یاسایه که وکه یاسایه آشتی یعنی یاسایه خورد کردن هف گرتنا جواکی یعنی وکه یاسایه چارچوبه گلک نوین جوده هندنا مدیه دلی یاسایه هجمار 7595 دی چارچوبه وی یاسایه دی جی ایدی هم دی روز کمیسیون و لجنه نو بین هم پارلمنت هم در وی پارلمنتو جان قریبت مرموز پاس بو زانیاریند دم پارتی داخوانی که فرمی بلاف کرده داده بیجه او دقین وکیا ناوروکا آخافتنا هجمار کسر کردین پککی و عبدالله اوجالان لی امرالی هاتیا بلاف کرن دقو گرتنامه راستنین و هاتنا دستکاری کرن افداخوانی جی پشتی وی که هاتا بلاف کرن که دقه که نویسکی یا 44 روپل ده تو رنجواکی دا بلاف بونه ده گوتن که ناوروکا آخافتنا که ده نوبرا عبدالله اوجالان و شانده که بلند یا پککی که لی امرالی هاتیا کرن لگوری وان نوتن که هاتنا بلاف کرن مها شباتا ای سال شانده که پککی جه قندیلی و برنه بو گراوا امرالیه شبکه جی لجم عبدالله اوجالان مانه دیالوگه که دور و دریج دنافبرا وان اوجالان ده هاتیه کرن لگوری و ادعایه شانده پککی کوچوی امرالیه اف کسن دوران کالکان صبری اوک هلین امید راپرین و بشار او به ساعتان به اوجالان را رون نشتنه به آمادابونا برپرسکی ترکیه بحثا گلگ مجاران کرنه دقاوی دیالوگی جه 44 روپلن اوجالان پینگا و 15 طباخه به شاش ددزانین و دبیجه جسادی نوحت شوازا چالاکی 15 طباخه نه او شواز بو کووی دانی بو جسادی نوحت و 5 و چالاکی جی لدر وی کنترول بو جدوران کالکان را گوتیه دبکو 15 طباخه نهات باکرن چه نبویا و روشه ری لبر شکست و ونداهیان وکر دری لبر تکچونا به تواهی وکر ری لبر چیبونا شوازه که گریلا گرت اوجالان ده همان دمیداد بیجه که دوران کالکان خودی فداکاریه که وکر درویشانه لی نکاری بو شوازه من یا سیاست ناس بکه و شروع بکه یانجی فهم بکه عبدالله اوجالان هر واجه صبری اوکرا جی گوتیه تو ندزانی چوا بجی نه چوا شر بکی اوجالان جوان عاجز دبه چما چالاکیا توسا شکرنه او چالاکی و ایریشا که پشتی راگهاندنا پیواجوه چارسریه
لسر سازیا پیشا سازیا سربازیا ترکیه لانقره هاتا کرن کو به دمه پکک به فرمی برپرساتیا و ایریش گرتا سرخوا ده درباره پیواژو اداجی عبدالله اوجالان دبیجه تنه از دکارم پیواژو انتگراسیون بریوه ببن گلک بحث و گلک سرپیهاتیین تاکه کسی جی دوی دقیقه ده هنه کو هاتیا بلاف کرن وکه ادعا که اف دقیقه گوتنا دنافبره اوجالان وان سرکدین پککینه و جا دم پارتیه ده درباره و یکی دا داخوین یک دایا شاندا دم پارتیه یا امرالی راگهاند بلاف کرنا وان دقان هولین تگدانا پینگاوین اوجالان و پیواژوه نه داخواست کرد که کس گرینگی نده وان زانیاریان جبر کو بیبنگه هن لرات نکر که شاندا پکه که سردانا امرالی کریه به اوجالان را رونشتیه چافکانیک دیپلماتیک لوزارت درویا سوریه جا آژانسا فرمیابی ولاتی را اشکرا کریا کو شاندک بلندیا سوریه به سروکاتیا وزیر درو اسعد شیبانی روژا یک شمه و تا دو لأردن دیگه شاندک بلندیا اسرائیل جویایا او جوین به ناوانکاری آمریکا هاتیا کرن و که به چافکانیا سوریه گوتیا به آرمانجا کم کرن آلوزیان و پشتگیری آرامی لسوریه و نافچه هاتیا لدار خستن دوی هفدیتنی دا سروکین استخبارات گشتی و سربازی سوریه جی آماده بونه. گفتگو لسر دانینا مکانیزمین راوستاندنا ایریشن اسرائیل و گرتنو به سردا گرتنا ولاتیان دناوا سوریه دا هاتیه کرن. بریاره کو مظلوم عبدی و الهام احمد سردانا شامه بکن و نوچه که بلازن نوچه که نویه کام بزانه بن زانیاری هرگلی چه ندوی درباره ده هفکارما سولید محمد بیج شامه و به مرابه سولیندن باش کامندک زیادتر بحثا به نوچه مرابه که کو مظلوم عبدی و الهام احمد دکنگی بچنه شامه جبو چما بسته که بچن سولین دم باش ج شامه و تو مرای بزانه بن درباره وی نوچه کو دی بیج مظلوم عبدی و الهام احمد سردان شامه بکن اگر زانیاریاتش مرا بیش کشه انترنتی هیا دنگ ناگه هفکارا مالی داری پاشه میزانیاریان بدن شغل پیهف شاندن سربازی و دیپلماتیک دشنه تهران پایتخت ایرانیه یا ایران جبروان آلوزیل کل نافچه هنه جبر کو ایرو مجارکه گرین که یافجر راگهاندنا شر آبوری آمریکای لگل ایران یکو ایرو دی دست بکه فرمانده ارتش پاکستان کو سروک ارکان ولاتی جی جنرال عاصم منیر به مبستا هفدیتنا دیگر رایدارن پلا بلندین ایران گشت پایتخت ایران تهرانه ده چاوره کرن کو او دیگل برپرسن بلندین ایران بجوه هوا هنگین دواری اولهی و سربازی دا و درباره سینور دناوبر پاکستان و ایران اجرا بدن خینه لی جعالی دن او ناوبنکار سرکی دناوبر آمریکا و ایران دایج بردف که وزارت در و یا ایران اسماعیل بقایی اشکرا کرد که وزیر در و یا عمان بدر البوسعیدی جی دست به سشم سردان تهران بکه بریاره که البوسعیدی لگل وزیر درویه ایران عباس عراقچی بجوه داکو لسر مجارن دوالی و هر وها پیشهات نافچه باخون. بقایی دست نشانگیری کو اف سردان وزیر درویه عمان ده چارچوبه خودکردن پیوندی ناوبر تهران و مسقط دانه و بردوامی مشاورین سیاسی درباره پیوندی ناوبروان دو ولاتان و روشا نافچه ده هیا بتایبتی ده درباره تنگا و هرمز ده که گفتگو یک ده ناوبر ایران و عمان ده هیا جبو چوانیا بر برنا تنگا و هرمز تبی که دگوتن رکفتن جهاتیا کرن تنی مایا را بگهینن لی در دورا 2 هفته در باز بون و رکفتن هر نهات راگهاندن ایرو آمریکا ده شر خوی آبوری دیگر ایران را بگهینه و دست بکه وزیر خزینه آمریکای سکوت بسنت اف کمپینا نو بکه دی دای یا آبوری و تا روژا ایرش برن مازن ده ایرشا لدجی
نیارکی دای زانین وزیر خزینه آمریکای بالکشانده سر مجارکی که یکم جرا وها به آشکرا برپرسکی بلند آمریکای بیجه بسند گوت اگر ایران ده برسا و وان گواشن آبوری دا چه ایریشی هزن آمریکا بکه چه ایریشی ولاتین کنداوی بکه او ده یکسر برسا که سربازی بدن ده بجه دونالد ترامپ جبو برسا که وها تنجی قد دو دل نابه بریارکو وزیر خزینه آمریکای سکوت بسند سر سبا ایرو بدما واشنطن که دبا پشتینی ورو بدما حولیره ده کنفرانسا که روزنامه‌وانی دا کمپینا تندترین جزاین آبوری ده دیرو که دا لدج ایران رابگهینه بسن لسرناو اداره دونالد ترامپ داخل همو ولاتن هفت پیمان و ولاتن دنیا جهانی کرد که پیوندین خواهین بازرگانی دگل ایران ببرن نخواده راستی سزاین گرانین آمریکای ببن سکوت بسنت ده گوتاره که دا جبو روزنامه فاینانشال تایمز دیار کریه که آرمان جوان هلوشاندن آبوریا ایرانیه دا که دا قادا ناو دولتی دا ایران بتنه بمینه و ایزوله ببه هر وها سرو که آمریکا دونالد ترامپ جی بری بی ده تو راجواکی ترس سوشیال دا هشیاری دا بو هر ولاتکی که آلیکاریا ایرانی بکه ده بیجه هر ولاتک آلیکار ایرانی بکه که ایران خواهج دور پیچن وان وردزه ده روبروی سزاین دارایین گرانین آمریکای ببن دونالد ترامپ افغانا خانوشی وکه شر آبوری بیوینه بنافکریه جالیدن سوپای پاسدارین ایران دبیجه که ایران خودی ازمون و خودی رین تایبته دا که لهمبری شر آبوری راوسته پیوندین خواهد دگل ولاتان بردوام بکه بردف که سوپای پاسدارین ایران دبیجه که داخویانین دونالد ترامپ ین لسر شر آبوری دان پیدا نکن راست راست یا شکست آمریکای ده میدان شر دایه دوی نافبری دا پسپورین آبوری و سیاسی جبالی دکشینن سر شیانین ایرانه ین جبو تکدان آرامیا نافچه. سروکا استراتژیا کلوپلین جهانی لبانکا شاهانه کانادای RBC حلیم کروفت دبیجه کو هینا نزلاله که اف گواشن زیده در رفتار تهران بگوهرن یا نه ایران حتی نهاج دکاره ایریش کشتیان لطنگا و هرمزه بکه ضرر بگهینه جیرخانه انرژی لروشهلاتا ناوین. لسلیمانی کمپینه که یک کمپینا نشتیمانی جبو پاراستنا آلا کردستانی و نوکرنا آلاین کردستانی که افجه آلیه کردستان فاندیشن و هاتیار ریک خستن نها کومک چالاکیان بریوده چل سلیمانی هم دبینن نها برگه که موزیک و سرودان تی پیشکش کرن اوجی او استرانا کردم جالی و گروپی و کوتا پیشکش کردن استرانش خو بناودنگه کو جالی دو هنرمند دیارین کرد و هاتیا کردن اوجی گارا و ایوب علی نشخار کس دزانه استران لوی درجه را کردن هاتا گوتن جبو کو آلا کردستانی پاراستی با و آلین کردستانی کل سر هر جای کاتنه هلدان بین نو کردن امبچن بغداد لپایتخت عراقی خو پیشاندانا در شوین زانینگهان و پیمانگه خودی باورنامه‌ین بلند در باس روژا دویم بو. خو پیشانداران ایرو هولدان کو به زوره در باس نوا آواهی وزارت دارایی عراقی ببن دا کو داخوازا مافین خو ین دامزراندنه بکن. لیدن افبرا وان و هزین امنی دا آلوزیک درکت. نوشگان روداوی زیاد اسماعیل لجه بویری بو بی راگهاند کو دن افبرا خو پیشاندار و هزین اولهیه دا آلوزی درکت. هزین اولهیه جبور ریگرتنا درچوین که دخواستن بچنن نوابه وزارت دا ری بگیره تدبیرین خوین تند برگرته بون. افخو پیشاندان پشتی وی کته که داخوازین وان کسان جبو به دست خستنا درفت این کار در نواسازین دولت دا حتی نهات جیب جی کرن. وزیر چاندنی هریما کردستانی نها داخبه امی بشکه و
ئەخافتنە بێگەر تاالبانیش بەڕەبەر چۆنیەتی پەروەردەکردنی زەیتون و لە چۆنیەتی بەرەمهێنان و بە پیشەسازیکردن و خستنە سەر سفرە و خوانەکانی لە هەرێمی کوردستان و بتوانین لە ئایندە بیکەینە براندێک کە بتوانێت ڕکابەری هەموو ئەو بەرهەمە هاوردانە بکات کە ئێستا لە بازاڕەکانی هەرێمی کوردستاندا هەن. بەڕێزان، ئەمڕۆ خۆشحاڵم کە لەم ئیڤێنتە کۆتاییە گرنگەی پرۆژەی کۆریزدا لە خزمەتتان دایم. پرۆژەیە کە بە ئامانجی بەهێزکردنی ناوچە گوونشینەکانی هەرێمی کوردستان لە ڕێگەی پەرەپێدانی بەردەوامی زنجیرە بەهای زەیتی زەیتون کە لەلایەن وەزارەتی دەرەوە و هاوکاری نێودەوڵەتی ئیتالیا لە ڕێگای دەستگای هاوکاری گەشەپێدانی ئیتالیاوە فەند کراوە و لەلایەن پەیمانگای سیهامباری بە هاوکاری لەگەڵ وەزارەتی کشت و کاڵ و سەرچاوەکانی ئاو لە حکوومەتی هەرێمی کوردستان جێبەجێ کراوە. ئامادەبوونی هەمووتان لەگەڵ ئێمە ئیمڕۆ گەواهیدەری ئەو ڕاستیە کە ئێمە هەمومان بەیەکەوە لە بەرەو پێشبردننی کردی کشت و کاڵی هەرێمەکەماندا هاوبەشی یەکتری دەکەین. بێگومان ئێمە لەم پرۆژەیەدا کۆمەڵێک گرنگی و تایبەتمەندی و ئاڵنگاریشمان هاتە پێشەوە کە دەکرێت بیکەینە نەخشە ڕێگەی چۆنیەتی کارکردنی ئایندە لە بەرەو پێشبردننی سێکتەری باغداری و بە تایبەتی بواری زەیتوندا کە من دەمەوێت خاڵ بە خاڵ ئاماژەیان پێ بکەم. خاڵی یەکەم گرنگی مێژووی و ژینگەیی کەرتی زەیتون لە هەرێمی کوردستان. لەوانەیە لە لای زۆربەمان ڕاستیەک شاراوە بێ کە چاندنی زەیتون لە هەرێمی کوردستان و ناوچەی میزۆپۆتامیا ڕەگ و ڕیشەیەکی مێژووی قوڵی هەیە. دەگەڕێتەوە بۆ سەردەمە دێرینەکان هەر لە دارە دێرینەکانی پەرستگای لالش و ناوچەی بەعشیقەوە کە بە یەکێک لە ناوەندە گەورەکانی چاندنی زەیتون دادەندرێت، هەروەها ئەو مێژوە دێرینەی کە لە چاندنی زەیتون و بەرهەمهێنانی زەیت لە قەزای کۆیە لە دێرزەمانەوە بوونی هەیە. ڕاستیەک لە ئەنجامی ئەم پرۆژەیەدا بۆ ئێمە دەرکەوت کە دارێکی خۆڕسکی زەیتون لەسەر شاخێک لە گوندی حاجی قەڵای دەشتی کۆیە دۆزراوەتەوە تەمەنی سەرووی 1000 ساڵە بە کوالتیەک کە جیاوازە لە کوالتی زۆربەی ئەو دارانەی کە لە ئێستا لە دنیادا بەرهەم دەدەن. تاوەکو دەگاتە خاڵی وەرچەرخانی ساڵی 2007 کە تێیدا وەزارەتی کشت و کاڵی حکوومەتی هەرێمی کوردستان پرۆژەیەکی سەرەتایی دەست پێ کردووە بۆ بەرفراوانکردن و دابەشکردنی نەمان بەسەر جوتیاراندا بە مەبەستی پەرەپێدانی کەرتی زەیتون. لەبەر ئەوە ڕای دەگەێنین کە زەیتون هەمیشە بەشێک بووە لە کلتور و ئابووری هەرێمی کوردستان و ناوچە گوونشینەکانمان. لە ڕوانگەی ژینگەییەوە داری زەیتون وەک دارێکی هەمیشە سەوز ڕۆڵێکی کارا دەجێڕێت لە خۆگونجاندن لەگەڵ کەشوهەوای نیمچە وشک، پاراستنی خاک لە داماڵین و گلدانەوەی کاربۆن و هێشتنەوەی هەمە جۆری زیندەوەری بە تایبەتی لە دۆخی ئێستادا کە گۆڕانکاریەکانی کەشوهەوا کاریگەری گەورەی لەسەر عێراق و هەرێمی کوردستان دروست کردووە و مەترسی کەوتۆتە سەر ئاسایشی خۆراک لە هەموو جیهان. وەزارەتی کشت و کاڵ لە کەرتی باغداریدا لەم کابینەیە هەنگاوی گەورە و استراتیجی دەست پێ کردووە. ئەم پرۆژەیە بە شێوەیەکی پێشکەوتوو ئەو هەنگاوانەی کە دەستمان پێ کردووە لە باغداری زەیتوندا بە دامەزراوەیی و بە شێوەیەکی پێشکەوتوو دادەڕێژرێتەوە. هاوشێوەی وڵاتانی پێشکەوتووی دنیا کە تیایدا ئیتالیا لە گەورەترین و بەناوبانگترین وڵاتانی بەرهەمهێنەری زەیتون و زەیتی زەیتونە. خاڵێکی تر کە ئێمە لەم پرۆژەیەدا توانیمان تەرکیزی لەسەر بکەین داتای بەرهەمهێنان و قۆناغی ئێستای کەرتی زەیتونە لە هەرێمی کوردستان کە لە ڕابردوودا ئێمە نەمانتوانیوە خاوەنی ئەم داتایە بین. وەزیرە چاندنی و چاوکاری ناوێ هەرێما کوردستانی بێگەر تاالبانیە کۆ بەحسا بە تایبەتی سامانە زەیتونێ دەگە کۆ دەبێ ئێڤێنتێدا گرنگی پێهاتیە داین و کۆنسۆلێ ئیتالیاش لەوێ دەرەیە پرۆژێکی هاوبەشێک و ji بۆ پێشخستنا سامانە زەیتون لە هەرێما کوردستانی. بەردەفکە وەزارەتە دەرڤەیە ئیرانê ئیسماعیل بەقایی کۆنفرانسا ڕۆژنەماوانیە هەفتیانە هەیە بەشەکەوێ کۆبەریان هاخوی بوو ئەمێژە فەرەڤە گوێزن. سڵاو جەنابێ دکتۆر ئەم کاتت باش پرسیارەکەی من لەسەر بابەتی سەردانی دکتۆر قالیبافە بۆ عێراق بابەتی بەتایبەتی ئەو ڕووداوانەی کە لە کاتی سەردانەکەدا ڕوویدا و بەتایبەتی ناوی کەنداوی فارس من دەمێ بزان هەڵویستی ئێوە چییە لەسەر ئەو دەستەواژە چاواشەکارانە کە
بەکارهێنران لە کاتی سەردانەکە و چۆن پەیوەندیەکان دەگۆڕێت. هەمووتان دەزانن کەنداوی فارس زۆر گەورەتر و بەخشەندەترە لەوەی کە بەهۆی هەندێک شەپۆلۆ یا هەندێک کەسانێکی هەوڵەدەن لەسەر شەپۆلەکە بکەون ناوی کەنداوی فارس تووشی گۆڕانکاری بێت لە کاتێکدایە کە کەنداوی فارس ڕوبەڕووی هێرشی دەسرێژکارانەی وڵاتانی بێگانە بووەتەوە. هاوڵاتانی عێراقی گەورەتر و ئاقڵتر لەوەی کە کاریگەری ئەو چاواشەکاریە و ئەو ناوە جوگرافیانە بکەوێتە سەریان. ئەو ناوانە بەڕاستی ناوی هاوبەشی ئێمەن و دەبێت ئەم دەسەواژانە بۆ بەهێزکردنی پەیوەندەکان بەکاربێت نەوەک ئەوەی کە ببێتە هۆی جیاوازی و دوورکەوتنەوە. لەبەرەوە سیاسەتی ئێمە لەم ئاراستایە و پێم وایە پێویستە ئێمە کاری لە پیشێنەی خۆمان کە هەم بۆ ئێمە گرنگە و هەم بۆ عێراق گرنگە بەتابەتی لەم هەل و مەرجەدا کە بۆ ئێمە گرنگە دەبێت خۆمان بپارێزین لە قسە و قسەڵۆکانەی کە هەبووە لەم سەردانەدا. هەندێک ڕوونکردنەوە لەسەر تۆندکردنەوەی گەماڕەکاندا، بەڵام وەزیری گەنجینەی ئەمریکا ئەمڕۆ دەڵێت ئیدعای کردووە کە ئەم گەمارۆنانە کە بریارە بسەپێنێت زۆر تونترن و کۆنگرێسی ئەمریکاش لایەکی دیکەوە سەرۆکی کۆنگرس ڕایگەاندووە کە بە زوویی دەڕۆینە ناو قۆناغێکی گرنگەوە کە ئەویش کۆتای پێێنان بە جەنگی ئێرانە. هەڵوێستی ئێوە چییە؟ چەند جار گوتم ئەگەر چاو لە مێژووی ئەم 5 دەیە بکەن سەر دێڕەکان نابێت ئێوە فریو بدات و بمان ترسێنێ. بۆ نمونە ماکسیموم فشار و ئەو پەڕی فشار یا ئەوەی کە دەڵێن گەمارۆی کەمەرشکێن، ئەمانە بەڕاستی هەموویان یەکشتن و خەڵکی ئێران و حکوومەتی ئێران دەزانێت پاشەکشە لە مافی خۆی ناکات لە هەر هەرجوو مەرجێکجا بێت چ گەمارۆ بێت چ گوشاری ئابووری بێت و هەموو سیاستانە شکستیان هێناوە و خەڵکی ئێران بە بەردەوام پێشانی داوە کە پێداگرە لە پاراستنی مافەکانی خۆی و ئەم قسە و لێدوانانە بەڕاستی ئەو چەواشە بیرکردنەوەیە کە بەرپرسانی ئەمریکا بەڕاستی و بەدەستی و ئەناڵن و بەکاری دەهێنن. ئەوان وایان دەزانی کە لە ڕێگەی سەربازیەوە دەتوانیان دەیانتوانی ئێرانیەکان بە چۆکتا بێنن. بەڵام ئەبژا خەفتنا بەردەف کە وەزارەتە دەرەوەی ئیرانی ئیسماعیل بەقایی بوو کۆ دەربارەی تایبەتی دو مژێراندا خەوی یەک ئەف دۆر پێچێن کۆ ئیرۆ بڕیارە ئەمریکا ڕابگەینە کۆ بەسەری ئیرانیدا دەساپینە و هەروە مژارە کۆدنە بەغدای ڕوودا بوو ji بۆ سەرۆکێن پارلەمانین ئیران و عێراقێ لەسەر ناوێکیان داوێ. لە هەرێما کوردستانê ji bo xulên bihêzkirinê بۆ xwandinê pirtûkên Wezareta Perwerdeyê û pirtûkên fermî êdî bi awayekê hatine ji bîrkirin madeyên din cihêwangirtina madeyên xwendinê ku ji aliyê mamosteyan û hûndek kesan ve têne çêkirin vê yekê barê aborî ji bo malbatan giran kiriye ji ber ku nirxê wan giran e. Aylîn ku xwendekareke dibêje ku ev pirtûkên fermî yên xwandinê bi kar nayîne ji bo xulên havînî û xulên bihêzkirinê ji xwe melzemayan bikartîne bi neçarî diçe wan dikira pareyeke zor jî dide. Ji aliyê din sektora perwerdeyê bi vî awayî tûşi bazirganiyekê bûye ji ber ku parê wê zêdetir e yanî parê wan madeyên xwandinê tê diyarkirin ku hindek mamosta mafê çapkirina PDFên xwe bi $30,000 difrûşin çapxaneyan. Mamosta Gilpe
بحثا کێماسیên de pirtûkan da dike pirtûkên ferbî dibêje ku xwendekar ji bo famkirina mijaran zêdetir têgehiştin ji xwendinê diçin wan madeyên taybet bikartînin. هاوینێکی پڕکۆشش و وانە خوێندن بووە بۆ ئایلین. ئەو ئەمساڵ دەبێتە پۆلی 12 زانستی. ئایلین کەوانەکانی دەخوێنێت هیچ کتێبێکی لە بەردەم نابینیت. مەلزەمە شوێنی بە کتێب چۆڵ کردووە و بووە بە بارگرانیەکی دیکە. اسمه قرطاسي نعلى ملزمة كوا كونيا يصير مزي أو ماموستان بديه ملزمة كي ماموستاكش أوني تقول لهم قرطاسي شو بدرس كي تبي إلا بتسوي قرطاسي كماموستا داينا لبوت هيتي لا شش كم ترنبوا ملزمة فيزياء هش بيان نوبو ملزمة كيمياء هردو كورسكا أو ببنزي بو أو بششي بو كورسيا كم أو أحيا كورسي دوم ببنزي كري أحيا كورسيا كم بششي كري بالكارين بديكري ئۆردەرێکە بۆ قوتابیەکی پۆلی 12 زانستی کە لە کەلار دەژیت داوای کردووە بە ئۆنلاین بۆی بەگەیاندن لێرە مەلزەمەی هەر حەوت وانەکەی بۆ بچێت هەڵبەت ئەمە مەلزەمەی هەر حەوت وانەکەی بۆی پێچراوەتەوە نرخی هەر یەکێکیان بە نزیکەی 8,000 حساب کراوە بە کۆی گشتی بەگەیاندنەوە 6,000 لەسەر ئەم قوتابیە دەکەوێت. ئێرە جیهانی مەلزەمەکانە. لە زەوی تا بنمیچ لە هەر خانەیەک چاوت دەچێتە سەر ناوی دەیان مامۆستا بۆ یەک بابەت مەلزەمەی جیاوازیان چاپ کردووە. لەسەر ناونیشانی مەلزەمەکان هەر یەکە بە جۆرێک بەخۆیدا هەڵدەدا. بۆ نمونە مەلزەمەی فیزیا لە فیزیای سادە دەبینی بۆ پوختەی فیزیا تا دەگاتە ئیمپراتۆری فیزیا. ئەو ساڵ 170,000 تەڵەبەی پۆلی 12مان هەبوو. بە وێژەی بەزانستی هەر 170,000 تەڵەبەکەی مەلزەمەی بەکاردێنی هەموو مامۆستایەک ئێستا مەلزەمەی دادنی وەکو مەلزەمە چکە بەڕاستی تەڵەبە ئێستا کە زیاتر پشت بە مەلزەمەی دەبەست لەبەر ئەوی مەلزەمە هەم کار ئاسانیە هەم پرسیارەکان شیکار کرایە. ئێستا چەند مەلزەمە هەیە؟ بەخۆی زۆر هەیە بۆ نمونە لە زیندەزانی 150-200 مەلزەمە هەیە لە کوردی زیاتر. بەشێک لە مامۆستاکان PDFی مەلزەمەکانیان بە پارەی زۆر دەفرۆشنە چاپخانەکان. بۆ بە دوواداچوونانی ڕوودا و کردوویە مامۆستا هەیە 30,000 دۆلاری وەرگرتووە لە بەرامبەر فرۆشتنی PDFێک و تەواوی مافی PDFەکە بە چاپخانەیەک. مامۆستا گڵپا 10 ساڵە مامۆستای فیزیای پۆلی 12ەیە. ئەم خانمە 6 ساڵ دەبێت مەلزەمەی خۆی چاپ کردووە. پێم وایە لەبەرەوەی مەلزەمە زمانی مامۆستایە با بڵێن تێگەیشتن لە بۆ قوتابیەکە ئاسانتر بکاتن و کتێب ڕاستە سەرچاوی زانیاریە ئەمە لەگەڵ ئەوە کۆکین بەڵێ کتێب سەرچاوی زانیاریە بەڵام نەخشەی خوێندنی تێدانە باشترین شت ئەوەیە کە وەزارەتی پەروەردە پێداچنەوە بە منهەجەکەی بکاتن. نرخی مەلزەمە لە شوێنە جیاوازەکان لە 5,000ەوە هەن تاوەکو 12 و 15,000یش. مەلزەمەی وانەکانی سیستەم ئینگلیزیەکان گرانتریشن. ئەوان دەگەن بە 20,000 و 25,000 و بگرە زیاتریش. پێم سەربەست ڕوودا و هەولێر. ئەمێ بچنە شاما پایتەختە سووریە و ئافکارەمە سۆلین محەممەد بێجارێ بە مەڕایە پەیوەندی چێبوویە سۆلیندەم باش لوچەکەیە کۆ مەزلوم عەبدی و ئیلام ئەحمەد سەردانا شامێ دەکەن دەبێت دەربارەی داهێرگیری و زانیاری لە جەمتەنە کەرەمکە. بەلێ جعفەر دەماتە باش پێشخۆف سەردانا ددوایە دوێ مەهێدا سەردانایەکی ئەوە بیستێ مەهێ بوو و نەهاژی 24 مەهێ ئەف سەردانا ددوایە دوێ مەهێدا و فەرمەندارە گشتی هێدن سووریا دیموکرات مەزلوم عەبدێ و بەرپرساتی لێن دەرڤەیە دەستەیە ڕێبەبەریە خۆسەر ئیلهام ئەحمەد و بەر بە شامێ vena ئەوژیش بۆ لەسکردنا بجهکردنا دۆسیایên ئینتەگراسیۆنە پەیوەندی نەباشە ji ber ku ئینتەرنێت خراپە لە شامێ ev çend cara jî me hewl da lê paşiya me zêdetir zanyariyan di boltinên din da belav bikin di derbarê wê serdanê da. Me behsa rewşa xwandinê li Başûrê Kurdistanê dikir û behsa ziman em her li Başûrê Kurdistanê lê li xanaqînê jî bikin ji ber ku rewşa Kurd li xanaqînê baş nîne. Di çend waran da baş nîne. Mamostayekî xanaqînê dibêje ku xelek ji bajarê wan koç dike û diçe.
گوتیا کو بریا چند سالان 2500 خوندکارین وان هبون لنها اف هجمار دا کتیبو 5 خوندکاران کشه خانقینی دبیجه یک و دونینه گله کشه هنه خلک باجار دبیجن کو تنه تا خوان لور هیا کو او لوید تقریبا تنه هشتیا خلک چویا لتاقی بار کرنه زمان و ناسلما و آخوانجی دبن مترسیه دایا ولاتیه که خانقینی اشکرا کریا که صدی شستی خلکی نها با عربی دا آخوان هر وها خورتا که دنج هر خانقینی دی بیجه اگر تابلویا نانخانه که جی با عربی نبا صوتمنی نادنه اما برگه که جی برنامه یا لگر رنج تورا میدیا رودا به کوبه جاری لسر خانقینی بو خانقين بس سنتري قزاكه بكردي معوتوا هر أول نعم يعني مش نعم هم كوتشك يا رب تهولير يا رب زور بي زوري هم مسام لما تبي كردية وما مثلا هذا زانية خوا قدارة كاتي كإمات نوع مدرسة قال مسيرة مدرسة إمام بو أبيا وأزانية 2500 طالب مان بو خوا قدارة ورا أمرويك شميها مدير قدارة شبلا كان تربي 2500 بو بچن خوا قدارة 50 تربي تاعها 2500 أري والله خو مع مصام أخو مع مصام لما تسببوا لقى 2500 من علي كرد بو ب 500 السبب بو 50 قش كما لبولينو بس بولينو تاعها لا يكودو كان هاي بولغان شولك كرداتي أم شارع بشي كده تانيا أم شارع خاك برس أو بس توا بس خاك يمي يجبله أو دو كلمة لا تنال بس خاك كلا بردم الرشانية هي من مقاومي هم بتانيا هاي لبشارم أهل من الكلارة لا تر أم خاك الرام كردوها لا تر أم خاكش حدرنا يشكر من نبتيا يعني سر الراي همو في شاركان آمادني تخاكي خانقين بجيبيل نعلم إما ترابين يا بإمام علي إما خاك برسين عرب قام بديات كان وهات حتاني ورو عرب دبيني دواني وريك عرب دنا شان خانقنا نائب هي استا خانقي لصت الشخصي عربي قشاك كسان انا وخانقان وكالي نوتين هي عليه تابلوي دكانه كانت بزماني عربي نبي من بومنيه صرفي باش نوتكت بكم امش هي خانقين بوتوتشيا وخانقين من باشيك لسر ام عرزه دولو روح مو هنا سما عندك صلاه خانقين قرمه والله من لم خانقين بيشوازي وخلقكان قرمه يا ماشي هميشه كردون ما لسر ويها مشتيكه هذا خانقين جبلي مترسيا قرطنا ديموغرافيه كيمبونا كرد مترسي لسر زمان كرديجي هيا تنه چند تابلوین دکاناندن و بازار ده بو کردینه یندن همو به عربی هاتن نویساندن هر ده پروگرام دیگر رانچ رودا بدا که رانچ سنگاوی سردانوی بازاری کرده بو امی ببینن که پرانیا وان تابلوین کلیوی درینه به عربی نه خلق جیج وی که ناراضیه ده بیجه که براستی مترسیه لسر زمانش همینه خوریه چند بر چای میه چی ها؟ چای های بو نسیو تا شای ایسر دی كرد الله شاي يا كرد الله شاي ها الله شاي اي خانقين خوش واني شاي وخويدي واني شاي والله خوي ما حاجه كمان بس زوربي تابلو كان هستكي شاركي كردي هستي لا ها زوربي بس كتابه عربي بيونا خوشنيا اي شلون خانقيني همي اجن خانقين ضلمانه روح معنا اي شلون اي خانقين زمانه على بفو وانيا على والله بريشكي برجاوتان هيا أي مريش برشاوة يان دزاز مشوي تان هيا بس مشوية بقى لما الله كرد الله شي لخانقين بدزاز مشوي أي مريش ما عمره الله ما عمري برجاو ما عمر برشاوة أي بوشي تونسي تدزاز مشوي أي آخر ليلة هم يا عربتي أنا لا ما أي خو كرد كردي كما كردي كان ليلة كما كردي ناو خانقين كما أي هم يتا عربا أصل باوكو بابيرم عشيرتي أركوازيم خلقي أم شارم خلق كم من بيني أو بن مغرب زانيت يعني بيزار تانا كان بهم وجوريا بيزارك زين شونا بيزارك قصكي خوت التعريب كردنا خانقين لدوا شانس اكتوبر وي بيزار بنو بجيب يلان جيب يلا بلا ما جينا يلي السيوتنا سرشاف رازي آفرين بكردين السيوتنا أنا خاني كان اي بالك طبعا انا واحد شارقه ما كرد ما يكون طبعا انا كنت زربين انا خانا كان نسيو انا مخبص والله يبقى حزمه ليه ها حزمه ليه بناوس تمام معدنية بنسي بعربي بطنيا بعربي بنسي قينا طبعا كردينا نسي كردي وعربي يعني يسمونه كيشينيه لمشارة ارهاب وبدبختي
تەرهێ کوردستان ئاگریاندا چەند ساڵ ئەوە لە بیران چ لەسەر زمانی کوردی بوو لەسەر جلی کوردی بوو ئێستا ئەمانە هەمووی دوکانی کوردن ئەویان نووسرا و فرۆژگای برادەران بەڵام ئەوانی ترەمووی بە عەربی نووسیوەتی لەو ناخۆش نییە ناخۆش زۆر پێم ناخۆش بەس زمان زۆر گرنگەوە نییە زۆر گرنگە تۆزی خەڵخانەکە لە زمانی چیەڵێ بە خانەقینی بە خانەقینەکان تا گرنگی بە زمانەکە بن حەزەکەم بگەڕن بۆ زمانی خۆمان بانەوەرای زوانەکەی خۆمان بانەرای کەلتور خۆمان هەروک خانەقی چۆن ئەو قوتوانە نووسنەی لە قانەقی بنووسنەوە عەربی و نەنووسنەوە کوردی بنووسنەی باوە عەربیشەوە بنووسنەی بەس بۆ کتێبی چوکتر لە خوارەوە ئێستا ئەوە نووسیوەتی میوە و خورما فرۆشی لە تەنیشتەوە نووسیەتی فەواکە تمور ئەوە نووسیەتی هەڤاڵ ئەوەی تەنیشتی نووسیەتی عالم العطور للعطور الفرنسية والسويسرية المركزة جملة ومفرد يبو شيكي كردي تانية خرابنيا أخي جاران نسايا لا قطع قدر فيها شاب كاتي جناب خمان يرچون بريوة أو ناوانا سراوة لباجار سليمانية ببريارة لجنة راكنا زيادة قاويان همو كرسيين كو لسر جادية سهولكا هاتبون دانين هاتنا راكرد اف جاده جه هری قربالغ ناف باجار سلیمانیه به تایبەتی دمن شویدا خلک زور به تایبەتی گنج دچن لوی جاده رودنن و دمن خوا در باز دکن لسر وی جاده گل کاسبکار هنه ین کو دکان وان هنه خوارنگه وان هنه چایخانه هنه او جهن وها کاسبیه لی هنه ها جهن نرازیتی وان کاسبکارن و جهن نرازیتی خلکی اشی جبر کد بیشن اف کرسی هاتنا راکرن جهنینه کو خلک لی برونت اف یکه دبا سردم کو خالی کمتر سردانا به جاده بکه و یانجی روینا لکودری حتی کو نانه که بخوا اول دبا سردم کو کاسبکارن لوی دری ضرری بکن و خالق جی بخوا نراحت دبا هر به پیان راوسته جهد به هبا جبر رو نشترین داخواز دکن کو جاره کدن کرسین لجاده سهولکه بهتن دانین والله زور ما بينا قوش يعني حزقين كل سكان دانته وبراسيم خلقه تا هميوته هرمي ببيو يعني تنشا خوري لفا خوري بكلنا بخو هذا بيا ما خوش كل سكان دانته هو باشتري رأيته شو والله من البركة أسبقان بيا مخوشتري بازارين باشتري يعني روجا باي صاص اللي بفروش تايسل أنا باي بسمين زافروش أمي عرب أنا قال دبروا بيا مناقش يجان خو ما كيشماني شو اسمه شو ينزل بحكم يوي كأساس ولا كبو بشوني شعبي وهمو جورا كسيك بدولمن وبهجار وبخلقي بلدار وبخلقي بيبلو بهمو هاولاتيان بفرمانبران رؤى كان يرى يعني لابرني كرسيكان ولابرني او فوزاي كليرها بو شتكي باشا بلام اگر ريخري باشتريكا بنمنا اگر چایخانه 100 كرسي دانا بي ويكري ب 20 كرسي اما باشتريكا چونکە بمانێ و نەمانەوێت لە هەموو شوێنێکە شوێنی شعبی هەیە بە نمونێسا لە پایتەختی هەرێمی کوردستان لە هەولێر ئیسکانمان هەیە لەگەڵ لابردنی کورسەکانە نۆژەنکردنەوەیکی بۆ بکرێت جادەکە بۆ نمونە شەقامێکی جوان بێ هەر بۆ پیادەڕەوی بێ قەینا بەڵام تۆ کە کورسەکانە لابردووە سەدان گەنج هەیە لێرە ڕستقی تەنها لەسەر ئەو بۆ نمونە ئەو چاخانەیان ئەو لە فەخانەیە کە لێرە دایناوە یان ئەتوانی چۆنەڵی ڕێڕێک بۆ ڕۆشتنەکەدا دیاری بکەیت و بڵێ لێرە دانیشن یان هەر بەجارێک هەمووی لابەری چونکە ئەمە ئێستا من خۆم بێم بۆ سەوڵەکە بە پێوە نەچاخورێ نە لە فاخورێ نا ئەتوانی ساحەتی خۆ وەرگری کاتێک زیحەمە بێ کە کاتێک کورسەکان زۆرە بێ هەمە سافی دووە سارەکەمە وەسێت و ئیزدیحەمێکی زۆربیان پێشیشەوە ئێستا ئەم شەڕ ڕۆژەکە لابراوە خۆت وەسە چۆنە ئێستا بەم بۆ شوازە خراب نییە بە دڵمە بەڵام لێرە بەشی کورسێکی کەم دانرێ نەک زۆر بێ زادێ ڕەوی کرێ بەڵێمە بەشی کەم دادرێ زۆر باش خۆم دانیشتوی کەرکووکم ئاوا جومعان و کاتی بۆنەوە شتەکان دین بۆ سلێمانی بەڕاستیم مێز و کورسیانەی لێرەیە سیمەیە جوانی بەخشیوە بە شارەکە لەگەڵەوەشا چینی هەژاری سوادەی لێکە ئەوانی کە لەسەر ئەوانی مێزدانیان و خەریکە و ئیشانن بۆنە لەسەر مێز و شت سەداسەد داهاتەوە یان نییە بڕۆن دوکان بگرن بە کرێکی خەیاڵی هەم سیمەیەکی جوان بە شارەکە بەخشێ و هەموو کوردەکان لە یەک شوێن خڕەکاتەوە لەوەی بەس شوێن ڕاقی هەبێ بەڕاستین جا تێتی چینی ئەوەیە کولی تاو کردووە تێتی مەکتەبی تاو کردووە تێتی چین هەژارە لباجار قامشلو روجاوی کردستان جبور روبروبونا و گمارو و گلیش کودنا و باجار نا بلاف دبا و زیده دبا کمپینه که دست بکریه کمپین ناوی
قامشلو باجار باقجیه دوی کمپینه دا لحمو تاخ و جاده ان خود دگرم خلک باجار دشا دیگر سازین جنگا دوست و جنگا پاریس و هر وها دیگر خلک خواجهی همو به هفراد چن به دلخوازی و به خوابخشی کار دکن سرپرست به کمپینه جی لیندا سلیمانه دبیجه کو حجمارا خلکی رونشبان باجار قامشلو زیده بویه جبر به که گمارا که زیده تر جی کم دبه جبو به که وانداز به کمپینه خواکریه و کار دکن کو قامشلو باجارا که خوشک و باقش به لباجار قامشلوی روجاوای کردستانی لجیر دروشما قامشلو باجار پاقجیه کامپینک پاقجیه دست بکریه به باجداربونا خلکی سازی و دزگهن خوجهی اف کامپانیا همو تاخو جاده یان خود گره للأسف بالفترة الأخيرة مخابن داما داويدا قليش وزبل باما بربويا عم نظن قالوا أفكي ماسي جشارة دارية ينجي برخلك كي زيدا يكل باجر بجهبونا ما دست بكامبانيا خواكرية ودست حتى باجر ببا باقشترين وبداوترين باجر لنافچايه الگوری سرپرستیاران اف کامپانیا سر سه قناغان تکرین قناغا یکم باقش کرین تاخو جادیان سه هفتهان بردوام دکه شفنا على وسائل التواصل الاجتماعي ما لسر سایت مدیا جواکی بهیسکو کمپانیا که پاکجی یا گشتی هیا من پیوندی به گروه قامشلو باجار اوین و آشتی کرد دا کد کمپانیا دا بشتار ببین گروه ما بخوا هر دم به چالاکی مروی کمپانیا آلیکاری و واکسین کردن راد به آرمان جامعه بخوا گهراندن و باشکردن رفتار جواکیه اف کامپانیا جعالیه رهبریان افچه جروجا سیزده تباخه و با آلیکاریا تیما گوهراندنا رفتار جواکی یا سر بسازیا شامل خیر و گوهف بشا یون سیویه لگل پلاتفورما قامشلو باجار آشتیه و الهف کرینه بریو دچه لولو خان روداو ببینم عمري من نحصل بو أتشو جندي وأسبدا بيرا خب تنبون قلت من أزنا ديكا تمام تجارة أو روش أجبرناك ئەمفاری بادینان پرسە و کۆستی هاوبەشی بۆ ئاین و نەتەوە جیاوازەکانی کوردستان دروست کرد. أنفال عام بو هەمووی ئەدیانە و توێ بوو. خوینێمە ئەم وەکی ئاشووری مەسیحی وەکی کورد تێکەل بوو ئێبراهیم. مدرسة قلت كده قبابنينا أزدابتني رابط قالك أبو من يانا خشبو بو بهليني بيشماري شورش وقراني زاروك شش هفي هش الشيء خب ملي دايكيا تقلب دايكي هاتا الفرق تقول لكم دا بساخي شهيد كده قلتش من دقوا بخونا ديتين قلتش من براد خونا ديتين سڵاوتان لێبێت من سەنگەر عەبدوڕەحمانم ڕاستی لە زانیاری وردەوە دەست پێەکات کاژێر 12 لەگەڵ سەنگەر عەبدوڕەحمان
تماشاوان نیجا سر صبح دما مروفش خور ریو شوپاندنا یاسایا پیواژوی و دمجمیر جوینا خویا یکی ساز دکه بریاره 3 حتی 4 دسته دن دیار بکه. وزیر داده ترکیه کنگرلک را گهاند که اولی پرسینک دارازی لسر ایریشا لدجی کارکرین کردین فندقان لباجار زونگلداکه دکن ریکارین پیویستچی هاتنه ورگرتن. لپارێزگا ئیدرێل باکوورê Kurdistanê firneyên nan di encama rikeberiya navxweyî de nirxê nanekî her nanî ji sedî 25 erzan kirin. Hem welatî razî ne lê firnecî dibêjin zirarê dikin. Arkadaşlar, ragabetinden dolayı ekmek fiyatlarını 10 TL'ye çekmişti. Bu da vatandaşların menfaatine. وزارت نافخویا ترکیه را گهاند کل 23 پارێزگەهان ئۆپەراسیۆن پێکانینە و 48 ڕێکخەرێن قاچاقجیتیە کۆچبەران گرتنە 31 جوان هاتنە زندانکردن 17 jî dibin çavdêriya dadî de hatine berdan. Tamaşevanê nêja Komîsyona Çavdêrî û Şopandina Yasaya Pêvajoyê biryare vê demjimêrê civîna xwe ya yekê saz bike. Piştî ku yasaya bihêzkirina hevgirtina neteweyî û yekbûna civakî ji bo çekdanîna PKK
لپارلمنتویا ترکیه پسند بو جبو شوپاندن و چاودیریا پیواجویا چکدانین کمیسیونک به سروکاتیا آلیکار سروکومار ترکیه جودت یلماز هاته دامزراندن او کمیسیون ایرو و دمجمیره لکوشکا سروکوماریا ترکیه البیش تپه جوینا خویا یکی سازدکه و آلیکار سروکومار جودت یلماز سرپرشتی بکه وزیر درو حاکام فیدان، وزیر نافخواه مصطفی چیفچی، وزیر داده آکن گرلک و وزیر بروانی یاشار گلر، هر وها سروک میته ابراهیم کالن و سکرتر گشتی دسته اولهی اجتماعی مگه که اکتای ممیش دیده بشتار ببن. دی چاوره کرن که دی جوینه ده 3 حتی 4 کمیسیون خوارجی ورندام ازراندن و روشا داوی وره نرخاندن. اندام شاندا امرالیه بری راگهاند بو که عبدالله اوجالانجی دی یک جوان کمیسیون خواره ده د کمیسیونا بیچکرین و siyasi bune de cibigre. Oluşumunu engellemek amacıyla diplomasi لجنه چاودێری و تەسبیتکردنەیە پێواژۆیە چارەسەریە کۆڕایدارن ترکیە وەک ترکیە بێ تۆرۆر بناو دکن یەکەمین جوینە خۆ پێکتینە. ئارمانجا ترکیایە بێ تەرۆر ئاواکردنا بربەستەکە نەتەوەیی یاش پۆلایەیە لە هەمبەری پلانên دابەشکردن و پەرچەکردنا ترکیە. تەکانە ئارمانج دەرخستنا بە تەمامی یا تەرۆر تەرۆریزم و جهێکاریە ji rojeva welatê me û ji bîra netewaya me ye. Tê çavarêkirin ku di civînê de çend komîte dibin sîwana vê lîjneyê de werin avakirin. Yek ji wan dê taybet be bidanîna çekan a PKK û mekanîzmaya piştrastkirinê. İşbirliğimizi tahkim edecek او یاسا کو پشگریا ما اجبو هفدو خورتر دکه براتی یکیتی و به هفربونا ما بهستر دکه و براتیا کو بری به سالان لسر و آخیه بویا خورتر دکه انداما شاندا امرالیه دم پارتیه پروین بولدان دبیجه دی لجنهکا تایبت جبو دانینا چکان و وگره گریلان ورا آوا کرن و دی رولا عبدالله اوجلانجی تیده هبه. Sayın Cumhurbaşkanımızın به پیشنگی سروکومار ما و به ویناوی ده انجام ده اف مجار بوی سیاست که دولته. لجنه چاودێری و تەسبیتکردنەیە پێواژۆیە چارەسەریەش 8 ئەندامان پێکتێ و ژ ئالیە ئالیکارێ سەرۆک کۆمار و تێبڕێوە برن. سەرۆکێ سازیە ئیستخباراتە نەتەوەیی سەکرەتێرێ گشتیە سەرۆک کۆماریە سەکرەتێرێ گشتیە ئەنجومەنە ئەولەهیە نەتەوەیی وەزیرێن دەرڤە نافخوا بەرەوانی و دادێ ئەندامێن وێنە. بله تماشاوان نجا بریار دمجمیر 3 انگو نها ایدی اف کمیسیون هدی
siyaset ma wazen bi brayber wazen bi siyaset medar ma Kurdon gerek ziwan ma bizon hatta ni tenya zazaki bizon kurmancı ziwa bizon eğer kurmancı mezon benge he ziwan Kurdi weşni bizon ki uni eşken bi zani Kurdon da yo siyaset bir başlar to gere bu vazı bi siyasete Kurdon to gere kurmancı bizane zazaki bizane Kurdan başnasne ziwan Kurdan başnasne ki berjevendiyo menfaat و مصلحت کردان تو به اشکالی که یو خباتک بکره مثلا انا والله توضا واش قالوا كارت ساعات واش لا لا توضا زين قاسم پرتکتو چطور ویجینو زازایتو ثاني موا کتابی شما چطور ویجینو طب ما يستي طب ما قرآن الكريم کتابی توی زازای يو كتاب اي انباز ما نشته به ये मालूम हो चीज داره هناك زازاكي دارستانو milli eğitimde malumu tabii nome çu piropsing maya animasyonu var smore kitted vlaka o ye çand ten sponsor dip travat ma ana kitabi to vlakeni ben basım yayın wera o dema dem nevendarte soz khod nevendarte az ona bak ay kitabi ona mendi ma asıl wera piropsing ma vrashta yani kitap PDF ye heme çi resim mesela heme çi ma vrashto heru verk piropsing o ehiriyeniz masi sür man hire hay çi istanako kitap ma in hire haybe la çi çino sene bas yo temede yo fon çino temed ma di temed simure kitsi millet zaf soz da ama em alikari derdike ben ma vayir to vezini falan filan çok destek ne da ona med ama devam bik inşallah devam ya bir yeri. چولوک جی استو belki to kitabı de vendo mam kitabı şalulo bulbul şanik diyare işte heti çolukra heti kigra heti gengimra yani kitabı dünya tay kalındı yani hem pelxo hem kemik nizdi respel şanik dare mo şanik edek vendi yani yani zaçıyorun kerdo nu derek zon evi şanika vrazio ya fatın ya yani Goşkar şanika biraz seni o problem ustazone en zaf moral mı kharap na ana mesele yo problem en semed alfabe niye yemno peneyn yani yo problem usto fikir yen aynı no iminde eğitim yo alfabe rona em bin alfabe bin ronay ezazaki kora kom darstono ahandayan propaganda ken ya şevra hatta namaş sabay halo ken propaganda keni çiyekine keni وقت سمت گدو و گدی ما دومان ما نسل نوه زون ما و بندر و چه لازمو yani zon devam ona devam kona nek bin bunu SM'de kom hatta ki vaş faaliyet kana milli eğitim faaliyet kana Türkiye Cumhuriyeti Devleti Milli Eğitim Bakanlığı bir faaliyet kana ay seçmeli ders istiyor bunu wera ders yenduni malum milli eğitim duni kom alfabe reduni alfabe Türkiye devlet seni o alfabe ona ya alfabe reduni en kitap mavraştı mava bit basım semedi problem beja en sponsor ho kaç kart vakay şuma alfabe milli eğitim ve çekin ne kitap mi İspanya yo alakay mı sadece şu resim yuvraştı ay kitap ekpe alfabe bin virazi mektebot nişin vuladı ki gade zazaki eğitim çı bonder beni milli eğitim ve bonder ve problem no yok çözüm için uğraştı. Maka soy çi peski yani toya seçmeli ders yani piyavku vazanu zon khusera uanu alfabe z alfabe Türkiye'na ya daydı ki g v esta Ve esta g esta te g x este x w tamam in este problem este şu problem estorava şu i este i harfi i he ya kit i şevkini ya şapkalinia
شپلیا نقطلیا او aybiniz ispa normal sayı Türkiye. Fark eno. Ya da fark da istizaf mühim ni yani. Asıl farkın o sadece olarak farkın kurmancı o zazaki ya no rakatnen alfabeser na devlet Türkiye ona weş yew çinkar weş ünlem işaret istevila. Tamam çino kon tasdik ne kano. Propaganda ko vrajta u üniversite bingol ser. Yani çiye müfredat ye yen vrajta. Ver Mardin vrajta. Mardin Üniversitesi kurmancı o zazaki aynı alfabeyi eğitim, kitap, müfredat aynı. Çı lazım olsa semediye. Edima ino yemnur akatna. O en malum güney Suriye çino seko. Trazaf çıkar, tada kar trazaf kalo mula çoğu tra çine vajo. Desmadın ki en uspe. Me işte ber yo na çibe, çi degiş be. Çivo es çizono mavacı tuyna imkan da kod Ez ve desma ma gudari dikim. alfabet tada önkünar. Çine bon enge desmadan imkan olsun. Gadeyma sadece mektebod ancak zazaki ona bon derbi eğitim yani milli eğitimid. Başka üç için o kurs murs bu da İstanbul'da ismi kurstan Mutlucam kurstan eşu Onsteyni ba. Nome hanım ekuz nicht ya ispa band materet şey ya kurmanca ya ispa me tuy dars vazan az zaki bunlar ba il A1 seviye viyarna. La sebe tamam onay çoğunino yani çoğu İstanbul'da ismi ki çoğunino zazaki bir kurs ben online da kut ders online Ay semed en dars gramer mıramer gade bonder ya gade yani nesil neve. Peki ezha yo persek bir ketura. Ma tuzon ki hem siyaset ma kuvveti sosyal medya şari zaf lagar venene zaf zayıf venene. La bela sosyal medya şari zaf ceki muhim o gring est. Ma gera beşker ki sosyal medya ki menfaat şarkı bas şolnayış. Yani ma niye işkin ser sosyal medyara zamanı xubu musnar şarkı? Ya peygamber ma Keke venk tuşe. Keke Kasımov venk tuşe. Denk basın çi. Marın cır mikrofon bişav. Goşkar bira to çi fikir kene? Yani derek zonda. Yani sosyal medya ma seni eşkin zon xubu musnar şarkı. Yani çıkarşma rayonu bınıvısını para bir kere. Yani. Hatta mesela miyo strateji geçti. Meva ki ay kese ki derhak siyaset kurdandan üstüne vaddihi hesabını x esti yo hesabı xuda be Türkiye qe hişyari be Türkiye bünüse ser siyaset kurdanra yo hesab xuda tenya bezwan xo çi zazaki ben kurmancı bunu fark nekeno ve bünüse en ruaj yo muhayile kurdi erzamonta o yoze nitenya x mesela Instagram mesela Facebook WhatsApp grup YouTube gera her cadı şarma videon vla bir kere zaman xora tarih xora ferhen xora çimyan bunu se vla bir kere en muhayile ko gut kezan roje jane velatma dano vrashtish Raştiyor no fikri tok raştiyor ama ne keni mesela ne keni ama çığa o kon mesela ka bir yapay zeka klama vecen mesela zonuma sera. Hatta ju çizgi film aracıma klama zonuma kirbi pare mujara kuret parke yani ne çive bir zafrında ne zaman tu gösteriya diye kerdi Şeni mir berşawi demet. Hı? Demet şena ya mir berşawi to ya çizgi film. Saza goş kartay demeser mesaj mir berşaw zaza to inki to yo mesele baya. Ana mesele ana ez apey yona çi vajo doma ezin ser fikir xuvajo az tuy وتا یو چی یو سنه واچ شکوا کنم مثلا روز رید ما سپیس آکارت سپیس سنی دست بکار ما حساب کردانه سر
و مولد زازاکی ماونینه سی نورجیو رونشتی her roz توی مولد وان لاش ما سکینه برا لا والله و neyse Ya vallahi تمام ez perişan bir ez وتايو perişan bir خبات hen İrani vatid. neyse bu خبات است از الان میکروفون خود بند yankı کنم هم وتايو خبات است از چینه باش لا ön taklit reden iş ne beni sanki tıvaki internette story to kaş problemi kart abla da Instagram'da valla kart diyor video kaş kart ne zon çizon to zazaki hesap kod nişt ancak ez tuma diri teniyem no Evan Jeter Kevin. beğen yani ön ona nu ez in ra bahs kana ma space haken babun ya Bel gıcık mı bel ve to خمگین çim to ve درکت şey کرد. bu to çu ez nişt ön ona ne شوا mesela yo خوباش acaba بنرن basit شو ez خوش من. örnek ona Derviş ve baş nome içi mereş Resul ve Batı baş شو beş خوش Doğu devbaş. görün Yavaş memleket yavaş. Net falat kırsa velat net görün sırsa ez video dolmam kaş olma konu gıştık deraçe Aneko dıkı. konu kurmancı Atı koya can can. Ya Pesi Esihan abla kurmancı normal aşire insan aşir. pancı ya millet rahat ne adal kaya Gava Derviş ben benim ve yine niye yemeklerimi ma Kürt veşmişsin ya da aşir değil. hatta inki Derviş. zazaki ya da Derviş kurmancı benim ma yaptığım zazaki Geledi yemekler kurmancı ceketi ve tatlıların zazaki içi de büyüdü. resmini esmadı sen ki Tike bir müzik görmedin. saç değil duruşu da. değil Adar mavuncu müzik sana yaptığım yemeklerin müzik resmini değil falan ve atmıştım hatta değil mi? inki zazaki Görmüşsün olmaya sen. hay Yok insan abla bana herkes atmamış. vurdelek la pil Kuro ben sana Bana atma. öncesinde attım Esteka. ya. Şini in çime Yok Esteka. abla kullanacak Ay o atmamışsın. Niye zaman bizi ben ona tamam Nebaşo'yla nesil bir Şinge'yle nesil karıştırdım şunu tamam. en Esteka bana mesele Allah atma. aşk içi olsun. kemu Tamam Başkasına mı? ma atıyorsun era Adar hadi. sanki ben ma fikri ama en sene ki içi bir ki bir ari vıraştış yani ya müzik animasyon ya da hanek menek çi mi biraz mesela ay yo mizahi çi vıraştı Trump o aynome içip Zelenski o Trump dava keni zazaki yo ten çıkardı Travansa peyveng zazaki kalokardo to kargon matravati kayıt ne şermayeni falan filan. Herkes yine vela kon. Mesela ma ya uçi vıraşt mı ne pavatina ay basit çi örnek yani. Roşan şman barikem. Ona yo video zaf basit mi vıraşt mi WhatsApp story rona herkes mi ravaşta per şovme zazay ma ko maşinasni. Ona ay biray me memur o ay nezon çu mühim no herkes plaka. Kayı herkes novela kon. Ön kültür herkes de ki uçi kon. Kodları uçi veynuno. Yo alaka veynuno. Enge mavaji mavzadaki tarih kozadaki rednişt. Mavzadaki mava tarih ma ona pilip mavutar o me kok ma ono ne zon çimano. La niri çerte nare yemno kadokin sadece. Mesela yo az yon örnek izvaç. Ana mühim mesela yo embazma Avrupa خبرتینو زاف ان هیچو برشته میون زاف یتکی میوتنو ayık mı fam kar mı zafi red kalo kar mı de kom firma yo red xabetin mi stüdyoya da ma video konferans red kalo kar va برای mı va yo fikir most ez bunu ez yo kanala ko kurmancı YouTube en teknik gelişme falan bun ya heşo uğraşlar işte video biraz yani ne zon çı biraz yani çı mesele ise teknik teknoloji çı vejense ama oraya alakalı ama çı biraz video biraz meva mevras meva ne yani vazın va kesinlikle medokunçi vakayım va kurmancı tu kim ne kana semedin va ne kurmancı muvaja bu kitap vendi va tu çı kitap vendi kitabı ne bunun iş inke تو ویدیو کاش کرد هنزار hep teknik terim است توی teknik terimi orayı video kaş kart vela kart kom ser kon 2 saniye millet agara 5 saniye 10 saniye bunlar çıra bas kon kom zoret kalo kon ayo deme kurmancı akademik ve biya şin devo millet ret hanek kardin alon dini çi hati çıksa ki fam nakın kijan zaman ta da khafi ne kurmancı şuma bir ne okuyun meseleydi ay semed en la hukuku yemnu un gaz ona ne bunun ancak tiyatro sanat zaf basit bir şey. Ona sanat istonik inomiyon değil en zaf değil. Travunçı Türkiye sözlü kültür yazılı kültür. Ona farkı. Değil mavun kalambra. Keke mesela sana yo çikek ilave bir kere. Ezran naşna siyaset İran en pehlevi vaktaki molayan raknekene bnatino yo zetova münakaşe değeri vaktana yeni vraştış. Yani befek vakta yo bin nikaş kene raknekene pehlevi Lamborghini, BMW, Mercedes
araban onu şimdi ver villayan da molayon raknekene Farsi helbest şiir vonene o klaman xo deyran xo vonene aka mesela wat hanekene yo imajeki devlemendi yo imajeki servetmendizi dane nişan kerdiş serzi Farsi ay keseki vazine bu muse yani ay keseki hende xo Farsi dur kedi aha vanu ki itiyat perez yani itiyat perez şahu gradayı Farsi kene o ser'an siyasetin anzi yo zindibiyaiş yo cumhuriyaiş yan vraştış mazı eşki hana çemem kere aynı ser zon mar haber etken hem fon sponsor maçını şikayet kene biremen Türkçe şikayet kene hande egzi yo arabe toyasa yo hatta arabe var verdi seyyare zaf mühim niyo yani şu ver deri yo ver deri yo sandalye bir ser kursi xura ruş kışta xud yo çay ki xuran وقتا ما تو سر کرد ما باش که چجکو مرفه یعنی وحنا بوی آرامی بوی آسانی بدوما ما باش که بون زازکی در راحتی است ما باش که ما کردکی در راحتی است وحنا یو نشان کرده شه بکر یعنی ما کردان ده رکلام ما کردان ده mesele billboardi mesele reklami انا تيك توك تبينين الدوج ماو انكي ماچینی yani هنرمند ماچینی آی سمد یو میکائیل آستان و یو کومو هیر چیرتین ماش دستین ben zaten o nomeyin ustu kay çünkü Çin talep Çin arz Çin Mesela hani tarih hani devlemen demek yani mavam ya işte reşaziz mesela yani hani insan goşnan dinaser yani ka çi madest için bu tuvana ola madest çi zafesu ay mesela ju yazına uguna verimla vana pe puke koyur onca bezaru peşev misera muzu dumanu ergenci hetra nıtıskenu cay neşonu heti sevdir zerre de fitilino pineno ke ez ke cira vecino me euro ez tebero ho şero anka bukero vano tekri sona icat rova mava meterse ez meste sona vana va kaitiyo yani çevirici navısını ya ki navısını çeviriciana yani. Yani zavçı esti ama manuane mi? yani estoneki mazafı hikaye mazafı efsane mazafı mazaf zaf eşkine ser abi anandra şima şiir bu mı ya ez bunu esteni on Çin'i bunu esti on ino yav tavır insan in çivik talep peki نشته همه جد ما نشت کتاب زازاکی استی شی ما استما گروت بن قید گروت بن قید ده en kayı vela neveni çünkü nezun seni o vela ki yav en eydiyeniz vaktin çekart vakit khoda gune yav çi bu madde karşı çino ay semet Ama acemi kayıt insan şunu nasıl yani kayıt şunu sızana kesne cenu karşı mesela tına kitap ve to ezger kitap to bu cibani tamam mı? Madde no şunu yani zazay kitap ve to ezi bu cibani sabri sobyari kitap ve to ezi bu cibani ama yak meceri o vakit seben ha to kitap ve to pons kitap to hazar kitap amor rotene yani çarşı kitap desti to dero. Peki sonra nehir neyano yani.
Eknya bunu ben yani. No het gel kamanya şarkı ha şarkıcı kemi yani. Vacim bici bu hani bana basni. برای تراش تونی از چی دون تو حق دون تو لا از بونه که و تا کنی توی اینا پرسپکتیو هراب مثلا زازاکی براشتی تیاترو یو ekip bin çi olarak hani tiyatrocu ekip maisti. Yo zazaki ziyo tiyatro bıraştın. Seyin mesela tovaya kumba zazay var mesela ver çidma be. Kültür maddi zostu vakti deten doşani yamno çi buni. Saz khojene ayo kalbanın ben karşılık yavan. Seyin inova çi mi insonot yo çi bun yo pratik cayı bunu. Mesela Zaza Red maçı red kalo kardin ma roz zakir red kalo kardin vakti ki vatin ma kreş mreş verazi veyra Zaza ki gade ma kalo bi ki lan sey çi katolik mesela çu kumen o gene az kesinlikle tasvip ne gano Ferit Demir Azat yine isteyen vejin hareketi. Ez kesinlikle tasvip ne gano kesinlikle model ma inni bu ahura verazi. Bu ahur sekeni vabi ki seven o klas kapalı cemaat red en iş ne bin. Ha زون ما حتی کورا ضعف مهمو حتی ما استیایش ما دوام کنو زون ما مهمو اک توی تشی مثلا امریکا کانادا نیزون شو کورا گدی تو زون تو بندر بو نی فرض نو لا وقتك مملكت و ولات خود حياة خود دوام کنی ویرا فرضو ای بین زیر یا ای بین boş kalacağım والله بوشون Avrupa Belçika و تا ویرا کتابون سینی چی پار بکن گدین زون Geden Türkiye kalacağını. Pire. Geden ya Türkiye ya Almanki ya seni var. Zombin kalacağını yeni kitabın kod ya da space od bunu ki la gadeyim o zazaki bonder ve semed gado semed inon kitap ne kurpe tatmin keni. Aynı pratik harbiden manayı uçi vazeni ma biraz ya karşılık ya pratik karşılıklı vay en zaf diyor kitap birisi mesela var az kur kitap konuştum ve an istonik ma bindi mesela ma Mustafa İsmail şib ma bahsediyor ya dare henet malumu şib ponç ser devo geyrap pek teyp kayıt girotu bay kayıt cihazı iste pek kayıt girotu çan hayt istonik arada hatta sov ponca istonik o terin çıkardı se mukayese kardı ardı nizdi عدالت به پی تز خو اشتباهی تز خو آی استونکو آرده قید خو وسایر انضاف مهم مسئله mesela ay kayıt video kaydı bibin her yıl tek ay استونکو رید alakalı keş yani yo acayip başka çimi birazı velhasıl en mesele donma Davut tanımında Davut herkese telefonu ver televizyon bir telefonu sto o ko çoğu zaten zazaki kalonik Ezazaki vaç ذهن يوتيوب واجه ما ارنشنا سياست مازال ترچمیان اشکن بموس یو پهلوی مگوشتری که وانو که چورا سرتیرا برها وقتا که رضا پهلوی ایران را راماش امریکا و وقتون ایدر اکادمیسyen ایدر general menalar همه رامه çünkü aynı uzamed nimozaf ome kıştış yani İran'da med ome kıştış مگوشتری akademisyen ki Pehleviist yani seküler şah yo Pehlevist ilk sekerdin. İbatin ki hatta hemen medyayı İran'da ir Instagram'da, Facebook'ta, YouTube'da, X'te her cada videoyu başta. Videoyu yeni vereme. Umer bu ki von ruaj biero İran'da o kesek vajı ez Müslümana yani o tecavüzger. Yani o katil. Yani o dızd. Mesela hana kısekeno ama beyo literatürü ki akademik kısekeno. Beyo literatürü ki ferhendi, önermendi, elbesti kısekeno. O kısekeno ki hamadı videoyu buladı. Mesela bazı var ki o kesek dozvana makmadı kısenikeno, o kes hayno. O kesek dozvana kısenikeno, o kes ihanetçi yok. O kes dozvana kısenikeno, o kes vazonu ki millete maaş bir kere. Mesela milyon madı hana yok kesek kısa bir keldin be hunermendi ama niyazi tutunu beno tızana çim kayne beno ne kadar zonuma şansıyor yani hani ha nizdi serse
نوردان ما زون خو قصه بکمه دومان ما که ببینی بکی ما قصه کنی دومان دینا بک قصه کنی اما تبینا که نیا خرابون بومس وانی ادعا زون را کنی دیوری مثل قاسم هونه چی با ان یو نمونه yani en yo numune یعنی yani نمونه قرنیو چون قرنیو تا خو رفینا دیوری نزدم مستنه نجم مثل قاسم هونه چی باید مثل قاسم جو کتاب بنویسنو tamamdır. Zaza tik beçarna zoni Almanki, zoni Fransa, İngilizki yani piyayman yani nik babi. Zoni masera beçarni zona piyay hujay bici buani. Nok zon raver beno. Tamam hiç ramazan zazaki bu musik ama zan nuz da zaki navasiyo zazaki ra çağırıyor İngilizki Almanki. گوش کار برای هنا یوتی واژه یو داخل برای تویشی میکروفون بخبر یا خو ونگ میان کنو هنا واژه برا مزون ما واژه که مخاطب مخالد و yani ما واژه که او که زون ما خسکن مثلا زون نیاوا ما واژه که او کرده که ارد ماده جویان کنو حکمداری ارد خو yani iktidar ارد خو نیوازنو او کرد خاینو ha mesela en yo literatür ha en literatür yo kesek bezwan ma yo helbesti be sanatı vajo yani akademik literatürü bedvaştış ser medyara vla bikero roj hişari çto yo hişari zona de hişari iktidar biyayışa hükümdar biyayışa tuvane ki خود حکمدار بیایش وازن ها تو وقت ان واژه برا وقتون تو هم زبان خودانه مصنعش هم زی تو سر عد خود هشیاری حکمدار بیایش دانه نشان کردش هدی siyaset kategorize beno kategorize çi yani o kese ki bezwane Türkiye hükümdarı vazano o kese ki bezwane Kürdi hükümdar vazano hedi kategori beno ve ta kategori be bizi enerji ma خبات ما سینرژی ما همه مادر موین کس نیش کنه که او انرژی ما ولا بکر اما تشیر بزوان تو از مسلمان قرآن از سوسیالیستا سنی پرسا از شیعه پرسا ما هنا parça bene ma her yo şunu hetek ha ma ver en çıkada eşkin bigere ideoloji ra ver baveri ra ver mezhebiye ra ver ma bazwan xo al xuda hükümdarı vazene en zaf yo mesele ki o fikir bir kere ki bilmedi lambını yo arabe kesta eşna ver arabe kısa kana esasen evza zaman xuzi reklam zaman xuzi devlemendi servetmendi zaman xuzi nişan kana en çimiz zaf mıyım mesele me vatış ana bi yo bin afu kere zaf zaman şuma gulet kurdan ma coğrafya xudu doğru bere xudu siyaset kana uğraştış temaşe nikene ser nikene mesela bonipa şuma banatı şahçıyan pehle molaciyan rayının cenginin şuma vakta ser bir kere şuma vine ki kene şuma Osmanlı Perestan o Cumhuriyet Perestan Kemalistan o şeriatçıyan şuma temaşe kere ser bir kere şuma vine ki vurdizi vakta yoben rahne kene Türk biyayiş girt kene ama ما کردان ده وقت ما بناته خود یو نقاش کنه ما همه کردی را رامنه yani problem چرا هنا çünkü etiya diyor muhayyile niyo mevraştış eğer yo muhayyile bu mevraştış çepkero raştgere kırdan vaqta bناته خود yo münakaşa kerdine inon kurdiye girt kerdine akamazı ana muhima ma bezvan xo vaqta ma yo akne kenzi ma çünkü zaman ma هشیاری چپگرایی هشیاری بسرمانی قرآن هشیاری سنیان و شیعان و بزوان همه ben devlemendi ma ma ama eğer ma bزوان خو meker همه ben çırayı parça biyayışıma lete biyayışıma afı bir kere şuma göre şuma bonese برای من مثلا من باز ما روز زاکره مترابا یا یوتیوب اک میکروفون خود بگیر اکوتات اشنایی همای تو نگر مترابا با بگیر کنی تا ادبیات sanat رید علاقه لی تشی کاشکی ویدیو کاشکی شو ان زازاکی کم
Şanlı özgün mezun her neyse. Hiçbir şeyden Yine orayı korkmaz ve minneti de doğrudan olmaz. bıkı Asla. edebiyat Ama Dostoyevski'yle bir gel bunu mezun beri küçümsemek aydın için ser. Fark ne söylemiyorum konu? asla. Yine orada alakalı çözümleme yok. Film kritiği ve fark ne konu? Ama zazaki. Ona en mesela çiyon pratik ediyor. Alakayı olsa mesela akeno çi serkeno te film red alakalı ya da yo çired alakalı te zazaki kalo keni. Weş mişono. Te siyaset ne geni? Siyaset saray maşı. Siyaset ne o devleti ma baba ona baba gene bono kay. Yo hazırlığı uçayık to çino ki. To sekardo hatangi kültür to çino sanat to çin edebiyat çin yo kalam değil intena desma deste. از من یا زون ما دو جارم و حتی مارسا یو مای پی ما مارد زازاکی قالو کردو ایدیه نیست هم ویوه ده تعذیه ده زازاکی دیر استی و زازاکی چه استو ay bunse travun ağıt Türkiye. Ben muhabir kanalım. Neyse. En ya bu sanat desmat antena mu? Ay beni Çin'e montu desmat. Ay semet ona en asıl mesele ne yani? Mesela yo kaynak çi akardı yo YouTube kanal akardı. Teknoloji ser alaka çi vrazena. Video vrazena kurmancı vrazena. Uzaf tesir ne kena anova. O devam kana. Wash ay devam yay onu devam yay bunu o ay yo sarafay de sarafay zaf deniz yay takipken takdirken kay çünkü kalite ustuğuyla. Başta yo amaç şey ustu. Yani ne bana mağazadaki kanal biki ve gadi mağazadaki kanal biki ne zon ma yo kreş ay ki seyen Yahudi çeist ya vakti şıp sürgün et hutbadayıp kapalı cemaat gün. Seyin çi ama boş kalone gene. La durum ma farklı yo. Zaf farklı. Teknoloji desmadı o masekeni en zaf sey zazan eva madde hesap ma bi yo hesabı normal ma Türkiye kalokense hesap benet maşini zazaki kalobik. Yani en iz bunu ma aynı hesap ko tuy zazaki kalobik. Aiz bunu. Enke mana space akard mana kalokard en iz yo çiyo. Ma bun ma zon ko vin ne ki ma sebikeri ma en ser kalokeni boşkar bunu la ay Davut daro bero مثلا اینکه هیچ وراجته و ستر کسی هیچ وراجته دیر ورازون یا از لحظه که دیر وین